نهێنییەکانی شەڕی دووهەمی جیهانی لە ژیاننامەی بەناوبانگترین سەرکردەی ئاڵمانیدا. نووسینی سوپاسالار کۆنسەر بلومێنترت، وەرگێڕانی یاسین هێژا لە بڵاوکراوەکانی چاپخانەی ڕۆژهەڵات. ئەم کتێبەتان بە زنجیرە لە ڕادیۆی خاکەوە پێشکەشەکەین. پێشەکی بە پێنووسی مارشاڵ فۆن ڕۆنشتن. لەو سێ ساڵەی کە لە ئینگلتەرە زیندانی بووم، زۆر کەس هانیانەدام چیرۆکی ژیانم بنووسمەوە، هەمیشە ئەوەم ڕەتەکردەوە، چونکە ئەترسام خەڵک بە هەڵە وا تێبگا کە من ئەمەوێ خۆم بێ تاوان پیشان بدەم یاخود ڕووداوەکان لە بەرژەوەندی خۆم شی بکەمەوە. هەروەها من نامەوێ بەرگێکی دیکە بخەمە بازاڕەوە، چونکە ئەوەندە شوێنە نەماوە بۆ کتێبێکی دیکە. لێرەشدا پێویستە ئەوەش بڵێم کە من هەرگیز هیچ شتێکی ژیانی خۆم نەنووسیوەتەوە، هەروەها هیچ بەڵگەنامە و شتی وام کۆنەکردۆتەوە. ئێستاش بۆ یەکەمجار تکا و داوای کۆمپانیای ئۆدهەم بۆ چاپکردن ڕازی بووم بە لە چاپدانی ئەو کتێبە کە دانەرەکەی ئەفسەری ڕوکنی حەرەکات لە بارەگای من بوو بۆ ماوەی چەند ساڵێک کە ڕابورد. دواتریش بووە سەرۆکی دەستەی ئەرکانی لای من و هەمیشە وەک سەرباز و هاوڕێیەک لە نزیکمەوە بوو. من هاوڕام لەگەڵ هەموو ئەوانەی کە لە نێو ئەم کتێبەدا هاتووە، بەڵام بێگومان باسی سیفاتی کەسایەتی خۆم بۆ ئەو لێگەڕاوە تاوەکو چۆنی بوێ ئاوا بکا. لێرەدا حەزەکەم ئەوە بڵێم کە لە کاتی زیندانیمدا لە ئینگلتەرا لەلایەن بریتانی و ئامریکاییەکان مامەڵەیەکی گونجاوم لەگەڵ کراوە. هەروەها زۆر لە ئینگلتەرایی و ئامریکایی و نەتەوەکانی دیکە ڕێزی منیان گرتووە و سەرپەرشتیان کردوومە لەو کاتەدا کە ناتوانم لێرەدا پاداشتیان نەدەمەوە و سوپاسیان نەکەم. دواڕۆژ وا پێویستەکا لەسەر نەتەوەکان ئاراستەیەکی هاوبەش بۆ یەکگرتنی ئامانجەکان هەڵبژێرن. خۆزگە خوای گەورە پاڵپشتی مرۆڤایەتیەکا لە هەڵبژاردنی کارە دروستەکان. بەڕاستی ئێمە هەموومان تاوان و گوناهمان ئەنجام داوە کەوا پێویستەکا بەڵکو ئەبێ لەبیر خۆمانی ببەینەوە. لەبەر ئەو هۆیە ئەوەی لەو کتێبەدایە یەکانگیرە لەگەڵ ئارەزووەکانی من و دانەریش. ئەو کتێبە بە هیچ شێوەیەک شورەیی و نەنگی بۆ هیچ نەتەوە و کەسێکی تایبەتی تێدا نییە. پێویستە شارەزایی و خیبرەی ژیان فێرمان بکا کەوا قەزا و قەدەر لە هەوڵی مرۆڤ بەهێزترە. پێشەکی دانەر بە پێنووسی لیوا کۆنسەر بلۆمێنترێت. زۆر خۆشحاڵ بووم کاتێ مارشاڵ فۆن ڕۆنشتد ڕێگای دام دەربارەی ژیانی تایبەتی خۆی وەکو مرۆڤێک و سەربازێکی ئەڵمانیا بنووسم. هەروەها ئەو کارانەی کە کردوویەتی وەک سەرکردەیەکی هەرە مەزنی ئەڵمانیایی. لەگەڵ ڕۆنشتد وەکو دوو هاوڕێی خۆشەویست بە یەکەوە ژیاین و بە گیانی سەربازی و ڕاستگۆیی لە خۆشی و ناخۆشی، لە ڕۆژانی ئاسایی و توندوتیژی بە یەکەوە بووین. جاری یەکەم لە ساڵی 1926 بوو کە مارشاڵ فۆن ڕۆنشتدم ناسی. ئەوکات فەرماندەی کەتیبەی پیادەی هەژدەی هەڵوەشاوە بوو لە شاری بادرنبۆرن. بەڵام لە ساڵی 1932 1933 کە پەیوەندیم کرد بە دەستەی ئەرکان کە بارەگاکەی لە بەرلین بوو، ناسیاوەتیم لەگەڵی بەهێزتر بوو. بەڵام لەوەش زیاتر ئەو کاتە بە تەواوەتی ناسیم کە لە شەڕی دووەمی جیهانی بە یەکەوە بووین و لەو کاتەش کە هەردووکمان دیل بووین لە دوای جەنگەکە. هەر لەو کاتەی لە ساڵی 1939 جەنگ دەستی پێکرد تاکو تشرینی یەکەم واتە ئۆکتۆبەری ساڵی 1940 پلەی ئەفسەری یەکەمی ڕوکنی حەرەکاتم هەبوو لە بارەگای مارشاڵ فۆن. ئەو کاتەش پرۆسەی شەڕی پۆڵۆنیا و شەڕی بەرەی ڕۆژاواش لە گۆڕێدا بوو. لە کۆتایی ئەیلولی ساڵی 1942 بوومە سەرۆکی دەستەی ئەرکانی بارەگاکەی، هەر لەو پلە و پایەمدا مامەوە. تا سەرەتاکانی ئەیلوولی ساڵی 1944. دواجاریش لە ژێر سەرکردایەتی ئەو بوومە فەرماندەی یەکێک لەو تەشکیلاتانەی بەرەی ڕۆژاوا، پاشانیش بەشداری چارەنووسیم کرد لە کاتی دیلیەتی لە ئینگلتەرا. ئەو پیاو بوو، وەک پیاوانی دیکە نەبوو، پیاوێکی مەزن بوو، خاوەن ڕەوشتێکی بەرز بوو. ئەو کتێبە ژیاننامەی مارشاڵ فۆن و بە کورتی لایەنی مرۆڤایەتی ژیانی مارشاڵ فۆن پیشانەدا، لەگەڵ ئەو پرۆسە سەربازیانەی کە لە شەڕی دووەمی جیهانی ئەنجامی داون. بە گشتی مارشاڵ هەموو شتێکی لە کردەوەکانی ڕابردووی لە یاد ماوە کە گۆڕەپانەکەی و ئەوەی لە ئەستۆی ئەودا بووە بێتاوانییە سەلمێنێ، بەڵام چاوپۆشیش لەوە ئەکا کە شەخسی خۆی ڕووبەڕووی زوڵم و شەڕانگێزی بووبۆوە. ئەو، واتە مارشاڵ فۆن، هیچ کەسێک تاوانبار ناکا، چونکە لە دواڕۆژ ئەڕوانێ نەک لە ڕابردوو. بۆیە کتێبەکەم یەکانگیرە لەگەڵ حەز و ئارەزووەکانی ئەو و خۆشم. هیوادارم ئەم کتێبە ڕێگای ئاشتی ڕووناک بکاتەوە بۆ دواڕۆژ. بەشی یەکەم. خێزانەکەی و ڕۆژانی یەکەمی. زانیارییەکانی ئەم بەشە لە ڕائید پێشەوای یەکەمی خانەنشین ئۆدۆ فۆن ڕۆنشتەد، برای مارشاڵ فۆن ڕۆنشتەد وەرگیراوە کە ئێستا تەمەنی 74 ساڵە و لە ئەڵمانیا نیشتەجێیە و ساڵانێکی زۆرە خانەنشین کراوە. ئەو برایە بەشداری کردووە لەگەڵ تاکە کوڕی مارشاڵ ڕۆنشتد، دکتۆر و مێژوونووس خوالێخۆشبوو فۆن ڕۆنشتد کە لە ساڵی 1948 کۆچی دوایی کردووە، لە نووسینەوەی کورتەیەکی ژیانی مارشاڵ فۆن ڕۆنشتد. ڕەنگە زۆر کەم ببیندرێ مارشاڵ فۆن ڕۆنشتد باسی مێژووی کۆنی خێزانەکەیان بکا، هەتاوەکو لە بازنەی هاوڕێ هەڵبژاردەکانیش. چونکە لە سروشتەوە ڕقی لە قسەکردنە دەربارەی خۆی. ئەوانەی پەیوەندیشیان لەگەڵی هەیە ئەزانن ئەو هەرگیز ئاماژە بە خۆی ناکا، تەنها بە ڕەخنە لە خۆگرتن نەبێ. بۆیە ئەستەمە لەو کتێبەدا بە وردی وەسفی نەریتی خێزانەکەی بکەین کە بۆ نزیکەی 850 ساڵ لەمەوبەر ئەگەڕێتەوە. لە کوێ و کەی یەکەم فۆن ڕۆنشتد ژیاوە؟ چی بەسەر هاتووە؟ هەموو ئەوانە بۆ ئەمڕۆ نەزاندراوە. بۆ یەکەمجار ناوی خێزانی ڕۆنشتدی یەکەم لە دۆکۆمێنتێکی دەستنووسدا هاتووە کە برینکازی سەرۆکی تەشریفاتی مەترانی ناوچەی هەڵبەرشتاد کە ئەکەوێتە ڕۆژاوای ئەڵپ لە ڕۆخی باکووری ڕۆژاوای چیای هارز کە ئەو کات بەشێک بووە لە دەوڵەتی کۆنی ئەڵمانیا دایناوە. ئەو برینکازە ناوی لە تۆمارە فەرمییەکانی ساڵی 1109 ی زاینی هاتووە. بەشێکی ئەو بنەماڵەیە لە بەهێزکردنی کۆڵەکەکانی نەتەوەی ئەڵمانی لە هەرێمی براندنبەرگی ڕۆژهەڵاتی ئەلپ بەشداریان کردووە. هەروەها لە ساڵی 1331 لقێکی ئەو خێزانە سیستەمێکی دەرەبەگایەتیان لە نزیک ستێنداڵی ڕۆژاوای ئەلپ دامەزراندووە کە تا ساڵی 1945 ناوی بنەماڵەی ڕۆنشتدی بنچینەیی لە هەرێمی هارس دۆزرایەوە. ناوی ئەو بنەماڵەیە لە پاشماوەی قەڵای کۆنی نزیک هاڵمشتاد بە جێگیری مایەوە کە لە کاتی ئێستادا ڕووسەکان خاڵێکی کۆنترۆڵیان لەوێ هەیە. ئەوەی پێویستە لێرەدا بیڵێین ئەوەیە کە نێرینەکانی بەرەبابی ڕۆنشتەد هەمیشە و بە درێژایی سەدەکانی ڕابردوو پیاوی سوپا بوون. ئەوروپا لە سەدەکانی ناوەڕاستدا هەروەها لە سەرەتاکانی چەرخی نوێدا تا ڕادەیەکی زۆر لە لایەنی ڕۆحی و فیکرییەوە ڕۆژاوایی بوون، هەرچەندە سنوورێکی سیاسی لە نێوان حکومەتەکانیاندا هەبووە، بەڵام ئاراستەی ئەوروپایەکی یەکگرتوو بۆ هەمیشە لەبەرچاوان بووە بە شێوەیەک کە شایەنی گرنگیپێدانە. دواجاریش لە کاتی بەدەرکەوتنی وڵاتانی نەتەوەیی لە ئەوروپا، دووبارە داب و نەریت و کەلەپووری ڕۆمانی و پاشماوەی سەدەکانی ناوەڕاست بەرەو نەمان چوون. بەرەبابی ڕۆنشتیدیش لەمە بەدەر نەبوو، بەڵکو لەگەڵ زۆربەی بنەماڵە ئەڵمانییە کۆنەکان لەمەدا بەشدار بوو. لە ماوەی نزیکبوونەوەی نێوان وڵاتانی ئەوروپایی لە سەردەمی ئیمپراتۆر شارلی پێنجەم، ئەبینین لەو کاتەدا پیاوانی ئەو بەرەبابە چوونە ناو سوپای ڕایخی ئەڵمانی. هەروەها لە سلکی سوپای زۆربەی وڵاتانی ڕۆژاوایی بەشداریان کردووە. بۆ نموونە مارشاڵ هانی فۆن ڕۆنشتد لە ژێر سەرکردایەتی ولیەم ئۆرانج لەگەڵ هۆڵەندیەکان دژی ئیسپانیەکان جەنگاوە. هەروەها کاتێ سوپای ڕووسیا لە سەدەکانی 17 و 18 دا دروست بوو شتێکی ئاسایی بوو کە زۆربەی پیاوانی ئەو بەرەبابە بخزێنە ناوی. هەروەها جارێکی دیکە عەقید جواخین فۆن ڕۆنشتد لە ساڵی 1746 ئەچێتە خزمەتی هیسییەکان و لە ئۆسکۆتلەندا ئەچێتە پاڵ بنەماڵەی ستیوارت کە خەباتیان ئەکرد بۆ ئەوەی دەست بەسەر سوپای حکوومەتی ئینگلیزیدا بگرن. هەروەها بەرەبابی ڕۆنشتد لە گشت شەڕەکانی پروسیای شانبەشانی سوپای پروسیا بەشداریان کردووە، تەنها لە شەڕی سەربەخۆیی ئەڵمانیا نەبێ کە لە ساڵی 1813، 1815 هەڵگیرسا. لە سەرەتاکانی سەدەی نۆزدەهەمدا لەو بەرەبابەدا هیچ نێرینەیەک نەبووە کە پێک گەیشتبێ و بەشداری لە شەڕی 1813، 1815 شەڕی سەربەخۆیی ئەڵمانیا کردبێ. بەم شێوەیە ئەبینین نەوەکانی ئەم بەرەبابە کە ڕیشەکەیان بۆ ساڵی 1109 ئەگەڕێتەوە، بە زۆری پیشەی سەربازییان لە سوپای وڵاتانی ڕۆژاوا کردۆتە پیشەی خۆیان. بۆیە دواجاریش ئەبینین چۆن مارشاڵ فۆن ڕونشتد دەستی گرت بەسەر داب و نەریتی سەربازی بەرەبابەکەیان. هەموو کەسێک سیفاتەکانی لە مناڵی بۆ بە میرات ئەمێنێتەوە. ئەوەی بیەوێ لێکۆڵینەوە لە کەسایەتی هەر کەسێ بکا ئەبێ لە ڕۆژگاری مناڵی و ئەو ژینگەیەی لێی ژیاوە بکۆڵێتەوە. کرێد ڤۆن ڕۆنشتد لە دوانزەی کانوونی دووهەم واتە دێسەمبەری ساڵی 1875 لە ئاسکێرس لێبنی ڕۆژاوای کۆیدڵبرگ لەدایک بووە. لە نێوان چوار برادا ئەو نۆبەرە بووە. ئەو کاتە باوکی مولازم بووە لە کەتیبەی سوارچاکی پاشای پروسیا. بەڵام دایکی نی فیشەر کە کچی عومدەی هەرێمەکە بووە لە نزیک ماکدبێرگ لەو کاتەی کە دایکی ڕۆنشتدی کوڕە گەورەی بوو تەمەنی بچووک بوو. بۆیە هانای وەبەر بەخێوکەرێکی ئینگلیزی برد بۆ ئەوەی هاوکاری بکا لە بەخێوکردنی مناڵەکەیدا. بەمەش ڕۆنشتد هەر لە خۆوە و بەبێ ئەوەی هەست پێ بکا زانیاری لەسەر زمانی ئینگلیزی پەیدا کرد. هەروەها زۆر داب و نەرێتی ئینگلیزەکانیشی وەرگرت. بەرەبابی فیشەر کە دایکی فۆن ڕۆنشتد وەچەکەی ئەچێتەوە سەرەوان لە هیکنۆتەکانە کە لە فرەنساوە بۆ ئەڵمانیا ڕایان کرد بەهۆی چەوساندنەوەی ئاینی. ڕۆنشتد زۆربەی سیفەتەکانی لە دایکی وەرگرت وەک ئەوەی زۆربەی جار مناڵ سیفەتەکانی دایکی هەڵەگرێ. لەو سیفەتانەش کە لە دایکی وەریگرت ئازایەتی و بوێرییەکی ڕاستگۆیانە بوو کە لە خوێنی هیکنۆتەکانی باپیرانی دایکیەوە هەڵقوڵابوو. براکەی ئاوای لەسەر نووسیبوو. ڕۆنشتد زیرەکییەکی لە دایکی و گیانی سەربازییەکەشی لە باوکی وەرگرتبوو، هەروەکو باوە و ئاساییە لە پەروەردەکردنی مناڵی نۆبەرەدا، ئەوەی بتوانرێ لە زیرەکی و بلیمەتی و زرینگی پێیەدرێ، بەم جۆرە گەیشتە ئاستێکی بەرز لە ڕەسم و مۆسیقا، بەڵام دەربارەی توانستی لە تەقلید کردن، ئەوا لە ڕامان لە قسەی خەڵکانی دیکە سوودی وەرگرت. ڕۆنشتد ڕەوشتە ژیربێژییەکەی تا دوا ساتی ژیانی پاراست. ئەو کاتانەی کە لە بارێکی باش بێت و بە ڕەوشتە بەرزەکانی لەگەڵ خۆشەویستانی ئەبێ کە ئارەزووی تێکەڵ بوونیان ئەکا. تەنها بە زمانی ئەڵمانی باو قسەی نەدەکرد، بەڵکو بە زمانی هەموو گەلانی دیکە قسەی لەگەڵ ئەکردن. نە ئەڵمانیەکان بە خۆیان و نە بێگانەکانیش نەیانەتوانی کۆنترۆڵی پێکەنینیان بکەن. بە تایبەت لەو کاتانەی کە ڕۆنشتد ئەیویست بە پێکەنینیان بهێنێ بە شێواز و لۆژیکە تایبەتیەکەی. ڕۆنشتد خۆی زۆر بە کەمی پێیەکەنی. بەڵام بێ لێکدانەوە بە خێرایی نوکتەی خۆشی ئەگێڕایەوە. تا ئەو کاتەی لە کۆلێژی سەربازیش بوو، وەکو براکەی ئەیگێڕێتەوە، لاسایی هەڵسوکەوت و جووڵەی سەرکردەکانی ئەکردەوە. لە کۆتاییش ئەو توانستەی لاساییکردنەوە لەسەر جووڵە و هەڵسوکەوتی هیندنبورگ و هێتلەریشی جێبەجێ کرد و لاسایی کردنەوە. ئەو کاتەی باوکی ڕۆنشتد بۆ کەتیبەی سوارچاکی 13 لە شاری مینز گواسترایەوە، چووە قوتابخانەی دواناوەندیی ئەو شارەوە، دوای دەرچوونیشی لەوێ پەیوەندیی بە زانکۆوە کرد. هەروەها لە مەلەوانگەی سەربازی لەسەر زێی ڕاین نزیک مینز، ڕۆژێک جێنشینی پاشا، شازادە فریدریک لەوێ بوو، کە زۆری پێ نەچوو بوو بە ئیمپراتۆری فریدریکی زاوای مەلیکە فیکتۆریا. ئەو کاتە فریدریک لە مینز بوو بە مەبەستی پشکنینی بەشەکانی سەربازی. لە حەوزەکە یاری لەگەڵ ئێمەی مناڵە کرد بێ ئەوەی ئێمە ئەو کەسە بناسین. لەو کاتەدا ئەو تەمەنی لە ئێمە گەورەتر بوو. لەو کاتەدا تەنیا پردی بۆنتۆن هەبوو لەسەر زێی ڕاین کە پێویستی ئەکرد جارجارە بەرز بکرێتەوە تاکوو بەلەم و پاپۆڕەکان بتوانن بە ژێریدا بڕۆن. ئەمەش هەستی ئێمەی بزواند و خەیاڵی دواڕۆژمان بۆ هات. براکەم وای بە بیردا هات کە بۆتە مارشاڵ لە سوپا و سەرکردایەتی سوپایەک ئەکا کە بەرەو باکوور بۆ پێشەوە ئەڕوا. منیش برای ڕۆنشتدم وام بە بیرا هات کە بوومەتە ئەدمیراڵ لە دەریاوانی و کەشتیگەلێکی سەربازی بەڕێوە ئەبەم. لە ڕۆخی ڕووباریش برای سێیەممان ئایبرهارد بە کڵاوە فراوانەکەی خۆی وەکوو فاڵگرەوەیەک خۆی ئەنواند. بەڕێز هاربنکنتۆن موڵکێکی لە نزیک مینز کڕی. دۆگڵاسی کوڕیشی لە خوێندندا لەگەڵ فۆن ڕۆنشتد بوون بە هاوڕێی یەکتر. چونکە ئەیانتوانی بە ئینگلیزی قسە لەگەڵ یەکتر بکەن. ڕۆژێک لە ڕۆژان دۆگڵاس ویستی شەڕ بە یەکێکی قوتابخانەکەیان بفرۆشێ چونکە حەزی بە هاوڕێیەتی ئەو نەئەکرد. بۆیە بڕیاری دا لە ڕۆژی لە دایکبوونی ناحەزەکەی بە یارییەک کە لە شێوەی مەدفەع بوو تۆپبارانی مێزەکەی بکا. بۆیە دۆگڵاس و ڕۆنشتدی برام داوایان لێکردم منیش بەشداریان بکەم لەم کارەدا. بەڵام ڕەشەبایەکی توند لەناکاو هەڵی کرد و ئاستەنگەکەی تێکدا و بە ناچاری ئەوانەی داوەت کرابوون چوونە ژوورەوە، بەم شێوەیە پیلانەکەمان سەری نەگرت. هەندێ مناڵی بچووکیش ویستیان سوود لە بارووت وەربگرن بۆ ئەوەی پردێکی بچووکی سەر یەکێک لە زێیەکانی ڕاین بتەقێننەوە، بەڵام ئەمەشیان فەشەلی هێنا بەهۆی نوقمبوونی ئەو بەلەمەی کە پیلانگێڕان بڕیار بوو سوودی لێ وەربگرن بۆ جێبەجێکردنی ئەو پیلانە. ئەم یادگاریانە، ئەو یادەوەریانەی مناڵی ڕۆنشتد بەڵگەیە لەسەر ئەوەی دوور لە کۆت و بە ئازادی ژیاوە. هەر لەو ماوەیەشدا ڕۆنشتد بڕیاریدا ببێتە سەرباز وەک ملکەچکردنێک بۆ نەریتە کۆنەکان کە وەکو نمونەیەکی بەرز لە مێشکی جێگیر بووبوو. هەر لە مینز باوکی مارشاڵ بۆ فرانکفۆرت گواسترایەوە وەک یاریدەدەری پیادەی 22 کە ساڵی 1886 بارەگاکەی لە سەربازگەی فرانکفۆرت بوو. لە وڵاتی میسر لە جیاتی یاریدەدەر ئەرکانی شەڕ بەکاردێت. هەروەها لە ساڵی 1888 فۆن ڕۆنشتد هەر لە مینز باوکی مارشاڵ بۆ فرانکفۆرت گواسترایەوە وەک یاریدەدەری پیادەی 22 کە ساڵی 1886 بارەگاکەی لە سەربازگەی فرانکفۆرت بوو. هەروەها لە ساڵی 1888 فۆن ڕۆنشتد و براکەی پەیوەندیان بە فێرگەی قوتابیە سەربازیە نوێیەکان کرد لە ئۆرانینشتاین. ئەو مناڵە کە هێشتا تەمەنی نەگەیشتبووە سیانزە ساڵی، بەرگەی مەشقێکی سەربازی دژواری گرت، کە لەو کاتەی سوپای پروسیا ئەم جۆرە مەشقە دژوارەی لەسەر قوتابیانی فێرگەکە جێبەجێ کرد. هەر لەو ڕەوشەدا بوو کە ڕۆنشتدی بچووک سەرەتا هەستی بەوە کرد کە زۆر پەرۆشی کەسوکارەکەیەتی. لەو ماوەیەدا و بەتایبەتیش لەو فێرگە ئەسپارتیەدا و وا باو نەبوو کە براکان بە نێوی شەخسی بانگی یەکتر بکەن، بەڵکو وا باو بوو بە نێوی خێزانەکان بانگی یەکتر بکەن. بەڵام لەگەڵ ئەوەشدا هەردوو برا کوڕەکانی ڕۆنشتدی باوک بەم نەریتە پەیوەست نەبوون و هەر بە نێوی کەسێتی خۆیان بانگی یەکتریان ئەکرد. لە ساڵی 1889 ڕۆمانی کلشت نێوبراو بە هێرمان شڵاخت لەسەر شانۆی فێرگەی سەربازی نمایش کرا. لەو نمایشەدا فۆن ڕۆنشتد ڕۆڵی مارشاڵ فارۆسی ڕۆمانی بینی. لە کاتی زۆرانبازی بە شمشێر دژی نوێنەری شازادەی ئەڵمانی کە شمشێرێکی ڕاستەقینەی یابانی لە جۆری سامۆرای پێبوو، شمشێرێک بە کڵاوی کاغەزیی ڕۆنشتد کەوت و سەری بە شێوەیەکی خراپ زامدار بوو. لە ساڵی 1890 فۆن ڕۆنشتد بۆ کۆلێژی سەربازیی قوتابیە دێرینەکان لە لیختەرفیڵد گواسترایەوە و لەوێ مەشقێکی زۆر دژوارتری بینی. هەر لەوێ لەگەڵ هاوڕێکانی بەشداری لە ڕێوڕەسمی گۆڕینی ئێشکگر واتە پاسەوانی کرد. هەروەها کاتێ قەیسەر داوای هێزی یەدەکی کرد بۆ خزمەتی سەربازی، قوتابیانی کۆلێژی سەربازی لەگەڵ هێزی یەدەک بەشدارییان لە مەشقی سەربازی لەو کاتەدا کرد. کاتێکیش مارشاڵ فۆن مۆڵتکەی بەتەمەن لە ساڵی 1891 کۆچی دوایی کرد، قوتابیانی کۆلێژی سەربازی لە هەردوو لای شەقامەکە بە ڕێکی وەستان و تابووتەکە بە نێوانیاندا تێپەڕی. ساڵێک پێشتریش واتە ساڵی 1890 نمایشێکیان لە بەردەم بینایەی دەستەی ئەرکانی گشتی کردبوو بە بۆنەی 90 ساڵەی لەدایکبوونی مارشاڵ مۆڵتکە. دەربارەی ڕاستینەی مناڵێتی ڕۆنشتد ئەوا براکەی لە کۆلێژی سەربازی لەگەڵیدا بووە ئاوا باسیەکا. چاودێریکردن لە کۆلێژ بە شێوەیەکی باش نەبوو، هەروەها پێداویستیەکانی یاساش لە لایەن هەندێ مامۆستاوە فەشەلی هێنابوو. ڕۆنشتد بەشداری قوتابیانی دیکەی ئەکرد لە یاریکردن لە پۆل. ڕۆژێک لە ڕۆژان مامۆستایەک لە دەرگای پۆل کەوت، ڕۆنشتدیش بە ناوی خۆی بانگی کرد و پێی گوت، ئێستا دێیتە پۆل یان لە کۆڵمان ئەبیتەوە؟ ئینجا مامۆستاکە کە دکتۆر ڕایخ بوو، ناوی ڕۆنشتدی وەک سزایەک لە تۆماری تاوانباران نووسی و ئەم تێبینییەشی بەرامبەر ناوەکەی نووسی، ڕۆنشتد چەقاوەسوو، سەخت و توندوتیژە. کاتێکیش ئەو تۆمارە درایە چاودێری سەربازی کە پلەکەی پێشەوا بوو، ئەو تێبینییەی بە پیاهەڵدانی ڕۆنشتد حساب کرد و مۆڵەتێکی تایبەتی پێدا تاوەکو لە بەرلین بەسەری بەرێ. وەک باو بوو پشووی هەفتانە پاش نوێژی یەکشەممە لە کەنیسە دەست پێیەکا، لە یەکێک لەو پشووانە ڕۆنشتد هەوڵی دا زووتر پشووەکەی وەربگرێ، بۆیە وای نیشان دا کە ئەیەوێ یاوەری داپیرەی بکا لە سواری ئەسپ بوون لە دارستاندا. ئەمە لە کاتێکدا بوو کە داپیرەی لە نەخۆشخانە کەوتبوو. ئەم جۆرە نوکتانە لە نێو هاوەڵانی ڕۆنشتددا زۆر بڵاو بوون. ساڵی 1892 ڕۆنشتد لە تاقیکردنەوەکان سەرکەوتوو بوو، پلەی نایب زابتی جەنگی پیادەی پێبەخشرا. لەو سەردەمەدا بڕیاری هەڵبژاردنی جۆری خزمەت و وەکو پیادە، سوارچاکی، مەدفەعی، بە ئارەزووی ئەفسەرە نوێیە خۆبەخشەکانی دەرچووی کۆلێژی سەربازی بوو. ڕۆنشتد ئارەزووی لەوە بوو پەیوەندی بە بەشی سوارچاکی بکا، چونکە باوکیشی ئەفسەری خەیالە بوو لە تیپی هۆسار. هەروەها سیفەتی عەقڵی ڕۆنشتد پێکهاتبوو لە خێرایی خەیاڵ و ئەندێشە و خۆڕاگری و هەروەها توانای هەبوو بە ئاسانی و بە خێرایی لە ئەرکێکەوە بۆ ئەرکێکی دیکە بچێت. ئەمانە هەمووی شیاوی ئەوەی ئەسەلمان بۆ ئەوەی پەیوەندی بە سنفی خەیالەوە بکا. بەڵام بەهۆی کەمی داهاتی خێزانیان کە لە چوار کوڕ پێکهاتووە، ناتوانێ بچێتە ئەم بەشە بەهۆی پێویستبوونی توانایەکی زۆری مادی لەم بەشەدا. بۆیە ڕۆنشتد ویستی بچێتە سنفی مەدفەعیە. بەڵام ئەم ئارەزووشی نەهاتە دی بەهۆی داواکاری زۆری ئەفسەرە دەرچووەکان و ئارەزووی زۆریان بۆ ئەم سنفە. لە تەمەنی شانزە ساڵیدا نایب زابت فۆن ڕۆنشتد پەیوەندی کرد بە کەتیبەی 83 ی پاشایی بروسیا لە شاری کاسڵ. لەوێش وەک هەر زابت سەفێک یاخود وەک هەر سەربازێک بۆ ماوەی شەش مانگ خزمەتی کرد. ئەمەش نەریتێکی ئەڵمانی بوو بۆ ئەوەی لە پەیوەندی بە تینی ژیانی سەربازی بگا کە دواتر سەرکردایەتیان ئەکا. ساڵی 1892 پەیوەندی کرد بە کۆلێژی سەربازی لە هانۆڤەر و لە تاقیکردنەوەکان سەرکەوتنی بەدەست هێنا. لە حوزەیرانی ساڵی 1893 بووە ئەفسەر بە پلەی مولازمی دووەم. بە کورتی باسی ژیانی ڕۆنشتد لە ماوەی 1893 تا 1914 ئەکەین. سەربازگەی کاسڵ بەهۆی بوونی سنفی جودا جودا دەرفەتێکی کەم وێنەی بە ڕۆنشتد دا بۆ ئەوەی ئاگادار و شارەزای ڕێکخستن و شێوازی خزمەتی سەربازی و کارە سەخت و دژوارە ڕێک و پێکەکانی ببێ. دوای چەند ساڵێک مولازمی دووەم فۆن ڕۆنشتد گواستراوە شاری ئەڕڵسن بۆ ئەوەی پلەی جێگری کەتیبەی 83 وەربگرێت. ئەڕڵسن پایتەختی میرنشینی ویڵدیک بوو کە یەکێک بوو لەو میرنشینانەی کە حکوومەتی بروسیا ئیدارەی ئەکرد و کاروبارەکانی بەڕێوە ئەبرد. بۆیە هیچ کارێک بۆ شازادە نەمابۆوە بیکا، دیوەخانەکەی تەنها بەناو بوو، یاخود وێنەیەکی بچووککراوەی دیوەخانی ڕاستەقینە بوو. لەبەر ئەم هۆیە شازادە کاتێکی زۆری هەبوو، زۆربەی ئەو کاتانەشی وەکو میوانێک لە چێشتخانەی ئەفسەرەکان بەڕێوە ئەبرد و پەیوەندییەکی پتەوی لەگەڵ مولازمی دووەم فۆن ڕۆنشتدا هەبوو. بەڵام شێوازی ژیان لەم شارەدا و ڕادەی لێکچوونی یاساش بە یاسای خێڵەکی ئەتوانین تێبگەین ئەگەر بزانیت دانیشتوانە باشەکەیان بە خۆبەخش لە ڕۆژی باراندا ئەفسەرەکانیان لە پشتی خۆیان هەڵەگرت تاوەکو پێڵاوە پێستە درێژە بریقەدارەکانیان تەڕ نەبن و بە پاکژی بمێنێتەوە بۆ ئەوەی شیاو بێت بۆ ئاهەنگی سەمای دیوەخانی شازادە. جارێکیان وا ڕوویدا، ڕۆنشتد لەسەر پشتی پیاوێک کە هەڵی گرتبوو کەوتە خوارەوە و جل و پێڵاوەکانی هەمووی قوڕاوی بوو. شازادەش بە بەفری نێو شووشەی شامپانیا و دەسەسڕی سەر مێزەکان جلەکانی لە قوڕ بۆ پاک کردەوە. لەو کاتەشدا لە ئەڕڵسن هیچ ئۆتۆمبێلێک یان عارەبانە کە وڵاغێک ڕایبکێشێ نەبوو. لە یەکێک لەو ئاهەنگانە فۆن ڕۆنشتد چاوی کەوت بە خاتوو وڵهێڵمینا شازادە کە لە دیوەخانی کۆشکی شازادە ئەژیا و دواتریش بووە شاژنی هۆڵەندا. ڕۆنشتد زۆر پێی سەرسام بوو. ڕۆنشتد دوای گەڕانەوەی بۆ کاسڵ لە ساڵی 1902 لەگەڵ لویز فۆن کۆتس کچی پێشەوای یەکەمی خانەنشین کە لەوێ ئەژیا پرۆسەی هاوسەری ئەنجامەدا. لە ساڵی 1903 کوڕێکیان ئەبێت، نەشونما ئەکات تاوەکو ببێتە مێژوونووس نەوەک ئەفسەر، بە پێچەوانەی گشت نەریتەکانی خێزانەکەی. چونکە دوای ئەوەی چووە زانکۆ جودا جوداکان و تاقیکردنەوەکانی بە سەرکەوتوویی بڕی و بڕوانامەی دوکتۆرای بەدەستهێنا، لە کارەکەی وەک لێکۆڵەرەوە و مێژوونووس خۆی ماندوو کرد تاوەکو شەڕی دووهەمی جیهانی هەڵگیرسا و هەر لە ساڵی 1943 وە لە گۆڕەپانی جەنگدا یاوەریی باوکی کرد. هەروەها لە زیندانی ئینگلتەراش لەگەڵ باوکی زیندانی کرابوو. پاشان لە ساڵی 1948 لە هانۆڤەر کۆچی دوایی کرد. لە سەری ساڵی 1947 دەسەڵاتدارانی بریتانی بە پشتگیریی مۆنتگومری مۆڵەتی بە ڕۆنشتد دا بە مەبەستی ئەوەی چاوی بە کوڕەکەی بکەوێت و بە فڕۆکە لە ئینگلتەرەوە ڕەوانەی ئەڵمانیایان کردەوە کە دواتر پاش ماوەیەکی کەم کوڕەکەی کۆچی دوایی کرد. لە ساڵی 1903 ئەو کاتەی ڕۆنشتد جێگری کەتیبەی پیادەی 83 بوو لە تاقیکردنەوەی شیاندن دەرچوو بۆ ئەوەی بەشداری لە خولێکی سێ ساڵە لە کۆلێژی ئەرکانی بەرلین بکا. لەو خولەدا خۆشترین وانە لای ڕۆنشتد وانەی تەیارکردن واتە تەعبیە بوو. پاشئەوەی ماوەی خولەکە کۆتایی پێهات، ڕۆنشتد لە دەستەی ئەرکانی گشتی مەزن دامەزرا. پاش ئەوەی ماوەی ساڵ و نیوێک وەکو تاقیکردنەوە لەوێ مایەوە، گواسترایەوە بۆ دەستەی ئەرکانی گشتی بە پلەی پێشەوا. بە گوێرەی یاسای باو لە سوپادا پێویست بوو بگەڕێتەوە بۆ یەکەکان، بۆیە گەڕایەوە و بووە فەرماندەی سریە لە کەتیبەی حەڤدەی پیادە لە شاری کۆڵمار باڵزەرس. ڕۆنشتد لە خزمەتکردن بەردەوام بوو بە گوێرەی بنەماکانی سوپا کە بە دیقەت و بە وردی دانراوە و سوپای ئەڵمانیا هەر لە ساڵی 1871 تاکوو 1914 جێبەجێی کردووە. بەشی دووەم، کۆتایی سوپای کۆن. بێگومان جەنگی یەکەمی جیهانی 1914، 1918 بابەتێکە تا ڕادەیەکی زۆر بە چێژ و تامە بۆ مێژوونووس و پیاوی پیشەوەری جەنگ. بەڵام لە کاتی ئێستادا خوێنەری ئاسایی زۆر چێژی لێ وەرناگرێ، بۆیە لێرەدا تەنها بە کورتی ڕووداوە سەرەکیەکان باسەکەین کە پەیوەندی بە کارەکانی فۆن ڕۆنشتدەوە هەیە. لە ماوەی ئەو جەنگەدا فۆن ڕۆنشتد لە کاتی هەڵایسانی جەنگی یەکەمی جیهانیدا پلەکەی پێشەوا واتە ڕەئیس بوو. سەر بە دەستەی ئەرکانی تیپی یەدەکی 22 بوو کە لە بەرەی ڕۆژاوا ئەرکەکانی جێبەجێ کرد. ئەو پلەیەش یەکسانە بە پلەی ئەفسەری ڕوکنی یەکەمی بەشی حەرەکات لە سوپای بریتانیا. ئەم تیپە ڕۆڵێکی گرنگی لە شەڕی مارن گێڕا، ئەمەش بە لەنێوبردنی ئەو هەوڵەی کە سوپای فرەنسا لە پاریس ئەنجامیدا بۆ ئابڵوقەدانی باڵی ڕاستی سوپای ئەڵمانی. ئەو تیپە بوو کە توانی لە ئەیلولی ساڵی 1914 بچێتە نزیکترین شوێن لە پاریسی پایتەختی فرەنسا بە شێوەیەک ئەیانتوانی بورجی ئایفڵ ببینن. ڕۆنشتد لەو ڕۆژگارەدا زۆر چوست و چالاک بوو، بە گوێرەی زانیاری گشتی شایەتحاڵەکان ئەو داینەمۆی تیپەکە بوو، هەروەها سەرچاوەی وردبینی و ئارامی بوو لە سەرکردایەتیەکەی، ئەم کارانەش ناتوانرێ بە نرخ هەڵبسەنگێندرێ، بە تایبەتیش دوای ئەوەی فەرماندەی تیپەکە بە سەختی بریندار بوو. هەروەها کاتێک شەڕی خەندەکەکان لە ڕۆژاوا هەڵگیرسا، ڕۆنشتد لە لایەن حکوومەتەوە لە ئەنتوێرب دامەزرا. هەروەها لە بەهاری ساڵی 1915 جارێکی دیکە بە پلەی ئەفسەری ڕوکنی تیپ دامەزرایەوە. دواتر لە بەرەی ڕۆژهەڵات لە هێرشکردنە سەر نیرۆ بەشداری کرد. دوای جموجۆڵەکانیش لەوێ فۆن ڕۆنشتد ڕەوانەی لای حکوومەتی گشتی پۆڵەندی کرا کە ئەو کات ژەنڕاڵ فۆن بێسلەر حاکمی گشتی ئەوێ بوو. هەروەها لە ساڵی 1916 وازی لە پلەکەی هێنا لە بەرەی ڕۆژهەڵات و بە سەرۆکی دەستەی ڕوکنی فەیلەق لە کربات لە هەنگاریا دامەزرا. ئەو فەرماندەیەی کە ئەو کاتە سەرۆکایەتی فەیلەقی ناوبراوی ئەکرد خۆشەویست نەبوو. بۆیە ئەو کاتەی ڕۆنشتد بۆ یەکەمجار خۆی بە دەستەی ڕوکن ناساند هەستی بە ساردییەک ئەکرد لەلایەن ئەفسەرە ڕوکنەکانی دیکە. ئێوارەیەکیان یەکێک لە ئەفسەرەکان بە پێکەنینەوە بە ڕۆنشتدی گوت، بەڕاستی تۆ پیاوێکی باشی. ڕۆنشتدیش وەڵامی دایەوە وتی، بۆچی؟ ئایە بە پێچەوانەی ئەوە بیرت کردبۆوە؟ ئەفسەرەکە وەڵامی دایەوە و وتی، وایە فەرماندە زۆر بە تۆی هەڵگوت، ئێمەش ئەترساین ئەوەی ئەو بەم شێوەیە مەدحی بکا وەکوو ئەو بێت و ڕەزا قورس بێت. ڕۆنشتد لەو پلەوپایەدا دەرفەتی بۆ ڕەخسا تاکوو سوپای کۆنی نەمسا و مەجەر، واتە هەنگاریا، لەسەر حەقیقەتی خۆیان بناسێ. هەروەها بەهرە و زیرەکیەکەشی بە شێوەیەکی بەرچاو دەرکەوت، ئەو بەهرەیەی تاکو ئێستا سەرکردەکانی ئەڵمانی لێی بێبەشن. ئەو بەهرەیەش بەرهەمی وەڵامدەرە گیانیەکانی بوو لەگەڵ ئەوانەی لەژێر دەستی ئەو کاریانەکرد. هەروەها ئاکامی حیکمەتەکەی بوو لە سەرکردایەتی کردنی ئەو بەشەی کە لەژێر فەرمانڕەوایی ئەودا بوو. هەر کاتێک دەربارەی جەنگی دووەمی جیهانی بدوێم بە بەردەوامی ئاماژە بەو بەهرەیە ئەکەم. لە پاییزی ساڵی 1917 بە سەرۆکی دەستەی ڕوکنی فەیلەقی 53 لە بەرەی ڕۆژهەڵات دامەزرا. ئەو کاتە ئەو فەیلەقە سەرکەوتنی چاکی بەدەست هێنابوو، لە بەرەو پێشدا بوو تاکو دەریاچەی پیپس، لەو ماوەیەی کە مابۆوەش لە جەنگەکە، سەرۆکی یەکەمی ڕوکن ڕۆنشتد بە پلەی سەرۆکی دەستەی ڕوکنی فەیلەقی پانزە لە بەرەی ڕۆژاوا کاری کرد، تا کۆتایی هاتنی جەنگیش هەر لەو پلەو پایەدا مایەوە. ڕۆنشتد دید و بۆچوونی کەسێتی بە نرخی خۆی هەبوو دەربارەی بەڕێوەبردنی جەنگی ئەڵمانیا لە جەنگی یەکەمی جیهانیدا. یەک لەو دید و بۆچوونانەش ئەوە بوو کە هۆکاری دۆڕاندنی شەڕی مارنی ساڵی 1914 ی ئەگەڕاندەوە بۆ هۆی لاوازکردنی باڵی لای ڕاستی سوپای ئەڵمانی بە پێچەوانەی پلانی شلیفن ڕووبەڕووبوونەوەی یەکەم. هەروەها. دەستەی ڕوکنی سەرکردایەتی سوپای ئەڵمانیا بە ئەرکەکانی خۆی لە سەرکردایەتی کردنی بە خۆڕاگری بەجێ نەگەیاند. ئەمەش بەهۆی ئەوە بوو بارەگاکەیان زۆر دوور بوو لە پشتەوەی بەرەی شەڕ. هەروەک هۆکارێکی دیکەش هەبوو کە ئەویش کەللە ڕەقی سەرکردایەتی باڵی ڕاست فۆن کلۆکە بوو کە بووە هۆی ئەوەی ئەو باڵە بە گشتی لە هەڵوێستێکی ناخۆش و دژواردا بێت و ڕزگارکردنی ئەستەم بێ. پەیماننامەی ڤەرسایلی ساڵی 1919 کۆتایی بە نەریت و تەقالیدی سوپای جەرمانی پروسیای بەناوبانگ هێنا. ئەو تەقالیدانەی کە لەسەر ئەساسی خزمەتی سەربازی گشتی و پەیوەندار بە سوێندی دڵسۆزی بۆ خاکی باوک و باپیران و پاشایەتیی ڕەها بنیاتنرابوو. ئەو سوپایە سوپای پاشایەتی بوو، پاشانیش بووە سوپای ئیمپراتۆری، کە ئەمەش بووە هۆی ئەوەی پەیوەندییەکی ئاسایی لە نێوان ئەفسەرەکان و شەخسی پاشای فەرمانڕەوا دروست ببێ. ساڵی 1871 تاکو ساڵی 1914 واتە ماوەی 34 ساڵ ئەڵمانیا و سوپاکەی بە ئاشتی و دوور لە شەڕ بە یەکەوە ژیان. ڕوون و ئاشکرایە ئەفسەرەکانی سوپا هەمووی لە یەک پێکهاتەی سوپای ناوخۆوە توانەوە. هەروەها لەسەر بیر و بۆچوونی کۆک و تەبا مەشقیان پێدرا. بەهەرحاڵ ئەمەش سلبیاتی خۆی هەبوو. لە هەمان کاتیشدا ئیجابیاتی مەزنی خۆشی هەبوو. ڕەگ و ڕیشەی ئەم یەکێتیەش لە بیر و بۆچوون بۆ نەریتە کۆن و ڕیشە داکوتراوە کۆنەکانی ساڵی 1870، 1871 ئەگەڕێتەوە. ئەوکات پروسیا و باڤاریا و ڕۆتنبێرگ و سەکسۆنیا و بادن و هیس هەموویان دەوڵەتۆکەی سەر بە ئەڵمانیا بوون و سەربەخۆیی و کیانی خۆیان هەبوو کە پاشا حوکمی ئەکردن بەر لە ساڵی 1870، هەروەها سوپاکانیان لەسەر نەریت و بۆچوونە تایبەتیەکانی خۆیان مەشقیان ئەکرد. بە چاو پێداخشاندنەوەیەک بە گەشەکردنی ئەڵمانیا لە بوارەکانی مێژوویی و سیاسی ئەبینین پروسیا هەنگاو بە هەنگاو بەرەو پێش چووە. بەڵام ئەم ڕۆح و سیفاتە تایبەتیانەش دەوڵەتەکانی ئەڵمانیا کە لە ساڵی 1871 هەبوون تا ساڵی 1914 مایەوە و پارێزگاری لێکرا. سوپای ئەڵمانی لە ساڵی 1871 تا ساڵی 1914 ڕەنگدانەوەیەکی ڕژێمی ئەڵمانی ئیمپراتۆری بسمارکی بوو. ئەڵمانیا و سوپاکەی بانگەوازی یەکێتی فیدراڵیان دەکرد بۆ ئەوەی ئەو دەوڵەتۆکانەی ئەڵمانیا لەژێر سایەی یەکێتییەکی هاوبەش کۆبکاتەوە. لەگەڵ پارێزگاریکردنی ئەو دەوڵەتۆکە ئەندامانە لە سیفاتەکانی خۆیان. بەڵام لە واقیعدا ئەو کۆکردنەوەی دەوڵەتۆکانە لە وڵاتێکی یەکگرتوو بۆ کۆکردنەوە و خڕکردنەوەی هێزەکان بوو بۆ جێبەجێکردنی پلانی نەخشەبۆداڕێژراو. هەموو ئەو دەوڵەتۆکە جیاجیایانە بەتایبەتیش باڤاریا خاوەنی مافی تایبەتی خۆیان بوون و دەسەڵاتی سەربەخۆیان هەبوو لە کاروباری ئیداریدا. لەوەش زیاتر سوپای پاشایەتی باڤاری نەکەوێتە ژێر فەرمانی سەرکردایەتی قەیسەری ئەڵمانی تەنها لە تەعبیەی گشتیدا نەبێ بەڵکو وەک سوپایەکی جیاواز لە چوارچێوەی سوپای یەکگرتوو مایەوە. هەرچۆنێ بێت و هەرچەندیش نەریتی سوپاکانی ئەڵمانیا جیاواز بووبێ، بەڵام لە نێوان ئەفسەرانی جودا جودای سوپادا گونجانێک هەبوو بەرامبەر خواستی پاشایەتی و پلانی گشتی. ئەو نەریتە تایبەتیەی سوپا جودا جوداکانی ئەڵمانیا کۆنە بە کۆنی نەریتەکانی سوپای وڵاتە ئەوروپاییەکانی دیکە، بەڵام سەرچاوەکەی ئەگەڕێتەوە بۆ سەدەی هەڤدەهەم، ئەو کاتەی فەرەنسا ئەو نموونەیە بوو کە هەموو گەلانی دیکە لاساییان ئەکردەوە. بۆ نموونە سوپای فەرەنسایی بە سەرکردایەتی لویسی چواردەهەم وڵاتانی ئەڵمانی لاساییان ئەکردەوە. زاراوە هونەریە سەربازیەکانیش بە شێوەیەکی بەرفراوان لە زمانی فەرەنسی وەرگیرابوون. گرنگە ئەو ڕاستیانە بنرخێندرێن، پیشان بدرێن، چونکە ڕۆنشتد لە خێزانێک لەدایک بووبوو کە بۆ چەندین سەدە لە ژینگەیەک ژیابوون کە پەیوەندی بە حوکمی پاشایەتی ڕەها و بێ کۆت و بەند هەبوو. بۆیە ئاسایی بوو ڕۆنشتد بەرهەڵستی و بەربەرەکانی سۆسیالیستی نیشتیمانی نازیەت بکا. لەبەرئەوەی ئەو جیهان و دید و بۆچوونانە زۆر زۆر لەو دوور بوون. پەیماننامەی ڤەرسای ساڵی 1919 کۆتایی بە ڕایخی کۆنی ئەڵمانی هێنا و پێویست بوو لەسەر پاشا واز بێنێ و دەستبەرداری عەرشەکەی بێ. هەروەها لەسەر ئەڵمانیا پێویست بوو. دوای ئەو ماوە دوور و درێژەی ڕژێمی پاشایەتی ڕژێمێکی کۆماری بۆ خۆی پێک بهێنێ. لە ئاکامی ئەمەش ئەو بنەمایانەی کە سوپا لەسەری وەستابوو لەبەر یەک چوون و بەرەو نەمان چوون. بۆیە ئەفسەرێکی زۆر خۆیان خانەنشین کرد. دوای ئەوەی ڕۆژگار ڕووی وەرگێڕا لەوەی ئەوان وەک شیعار و نموونەیەک بۆ خۆیانیان دانابوو. بۆیە ڤێرسای نەک هەر کۆمارێکی نوێی دامەزراند، بەڵکو هێزێکی چەکداری ئەڵمانیشی دروست کرد. ئەو گەلەی کە لە دڵی ئەوروپا ئەژیا و لە 68 ملیۆن کەس پێکهاتبوو، مافی ئەوەی پێدرا کە سوپایەکی پێکهاتوو لە نزیکەی 4000 ئەفسەر و 96 هەزار سەرباز و پلەداری پچووکی هەبێ. ئەمە بێجگە لەوەی بێ بەشیش کرا لە هەموو جۆرە چەکێکی قورس بە تۆپهاوێژی قورسیشەوە. هەروەها بوونی 18 کەتیبەی سوارچاکی لە میلاکی سوپاکە بایەخی شەڕکردنی کەمکرایەوە. چونکە ئەو بەشەی سوپا لە ساڵی 1919 زۆر لە گرنگیەکەی لەدەستدا بەهۆی گەشەکردنی هونەری سەربازی نوێ لەو کات. ئەشێ دروستکردنی چەند یەکەیەکی ناتەواو کەمتر خراپ بێت سەبارەت بەو سوپا بچووکە نوێیە. لە هەڵوەشانەوەی خزمەتی سەربازی بە زۆر، واتە ئیجباری کە سوپای ئەڵمانیا بۆ زیاتر لە سەد ساڵ خووی پێوە گرتبوو. ڤێرسای بنەمای سوپایەکی تۆکمەی دانا، پێویست بوو ئەو ئەفسەرەی خزمەتەکە بەڵێن بدات بۆ ماوەی 25 ساڵ خزمەت بکات. هەروەها ئەو سەرباز و پلەدارانەی دیکە بەڵێن بدەن بۆ ماوەی دوانزە ساڵ خزمەت بکەن. ئەو ڕێسایەش لای ئەڵمانەکان سەیر و نامۆ بوو. بۆیە ئەو سوپا بچووکە پێویستی بە چەند ساڵێک هەبوو بۆ ئەوەی ئەڵمانەکان شتێک ببینن. ئەڵمانیەکان بۆچوونی جیاجیایان هەبوو سەبارەت بە ڕاڤەکردنی کرۆک و ناواخنی ئەو سوپایە، بە شێوەیەک ئەوەی لەو پەڕی ڕاست بوایە ئەیوت ئەوە سوپای سوورە، ئەوەشی ئەو پەڕی چەپ بوایە ئەیگوت ئەو سوپایە بۆ ئەوە دامەزراوە تاکو بەرپەرچی بزووتنەوەکانی گەل بداتەوە. بۆیە لە ساڵانی یەکەمدا کاروبارەکان بۆ هێزی چەکداری ئەڵمانی ئاسان نەبوو، بەڵام سەرکردەی مەزن ڕێتهارد لە وورتمبێرگ شوێن پەنجەی دیار بوو لە ئامادەکردن و ڕێخۆشکردنی ئەو سوپایە لە کات و ساتێکی ناخۆش و دژواری دوای جەنگی یەکەمی جیهانی، لەگەڵ ئەوەش فۆن سێکت لەوەش زیاتر شایەنی پێداهەڵکوتنە، چونکە ئەو توانی هێزە لاواز و نوێیەی کۆماری بە بێدەنگی بەهێز بکات، بە شێوەیەک سوپای ئەڵمانی مەشق پێکرد، ئەتوانین بڵێین بۆ ئەو کات مەشقێکی نمونەیی بوو. ئەو ئاڵۆزی و ناڕێکیەی ناوەخۆ کە دوای ساڵی 1919 لە ئەڵمانیا بڵاو بۆوە، لەگەڵ ئەو ململانێ حیزبی و بیر و بۆچوونە جیاوازەکان بوونە هۆی ئەوەی فۆن سیکت سوپا لە سیاسەت دوور بخاتەوە، وای کرد هیچ لایەنێکی سیاسی نەتوانێ لە سوپاوە بگلێ. ئەفسەرە ئەڵمانیەکان بەناوبانگ بوون بەوەی کە پیاوی سیاسەت نەبوون، هەر لە کۆنەوە و بە درێژایی چەندین نەوە و لە مناڵیەوە وا فێر کرابوون کە لە گشت لایەنەکانی سیاسەت خۆیان بەدوور بگرن. ئەمەش هۆکاری سەرەکیە بۆ ئەوەی کاریگەر نەبن لە چەکەرەکردنی ئاراستە سیاسیە نوێیەکان. دوای کۆتایی هاتنی جەنگی دووهەمی جیهانی ئەڵمانیەکان لە زۆر بۆنەدا ئیدانەی سوپای کۆنیان کرد، چونکە هیچ کاریگەرییەکیان نەبوو لەسەر ئاراستە سیاسیەکان. بەڵام بۆ دواجار پێویست کرا لەسەر ئەفسەرەکانی گرنگی بە ژیانی سیاسی لە وڵات بدەن بە ئیعتیباری ئەوەی کە ئەوان وەک هاووڵاتیەک و ڕێبەر و سەرکردەی سەربازە گەنجەکانن. ئەم کارەش وای پێویست کرد کە حکوومەت سەرپەرشتی گشتی فێربوونی ئەو ئەفسەرانە بکا لە ڕامان و تێڕوانینی سیاسی، چونکە خۆشیان ئەداتێکی ئەو حکوومەتەن. بەڵام بەبێ ئەوەی خۆیان نوقمی کاری ئیجابی بکەن لە حیزبە سیاسیەکان لە دەرەوەی خزمەت، لەبەر ئەوەی ئەگەر لە نزیکەوە و بە ئیجابی خۆیان بخزێننە ناو حیزبە سیاسیەکان ئەوا ئاکامێکی زیان بەخشەبێت و سوپاش بەهۆی ئەمەوە لەت لەتەبێ. ئەمەش ئەبێتە هۆی ئەوەی سوپا بێکاریگەر بێت و دەوڵەت نەتوانێت پشتی پێ ببەستێت و ببێتە دەزگایەکی لاوازی هەڵوەشاوە. ڕۆنشتدیش ڕۆچووبووە ئەو بیر و بۆچوونە کۆنانەی کە کۆتاییان پێ هاتبوو ڕۆژگاریان بەسەر چووبوو. بۆیە لە زگماکەوە بۆچوونی جیای هەبوو لەگەڵ گشت شتێکی سیاسی. بەڵام سیکت لەو کاتدا هەوڵی دا بۆ ئەوەی سوپا لە سیاسەتدا دوور بکاتەوە و کارێکی زۆری کرد بۆ ئەوەی وا لە هێزی چەکداری ئەڵمانیا بکا لە سەرووی حیزبەکانەوە بن. بەڵام پێویستیشە لە کۆماری ئەڵمانیا چەند کەسێک لە سوپا هەبێ لە لوتکە بن و گرنگی بە کاروباری سیاسی بدەن. چونکە چارە نیە و ئەبێ بازنەیەکی پەیوەندی لە نێوان سوپای بچوک و حکوومەتی ڕایخ و پەرلەمانەکەی هەبێ. ئەمەش بووە هۆی ئەوەی چەند ئەفسەرێک لە وەزارەتی هێزە چەکدارەکانی ئەڵمانیا بوونیان هەبێ و خۆیان بە سیاسەت و حیزبەوە خەریک بکەن. بەڵام ئەوانەش چەند کەسێک بوون و ژمارەیان لە پەنجەکانی دەست تێنەدەپەڕی. بە گشتی سوپا و ئەفسەرەکانی دوور لە سیاسەت مانەوە هەتاوەکو لە ماوەی کۆماریش لە نێوان ساڵانی 1919 1933. ئەم شێوازەش خراپ نەبوو، چونکە بووە هۆی ئەوەی کۆمار و سوپایەکی هەبێ بتوانرێ پشتی پێ ببەسترێ. هەر لە ساڵی 1919 تاکو ساڵی 1933 هێزی چەکداری ئەڵمانیا لە زۆربەی کاتەکان تاکە هێزی پاڵپشتی حکوومەتی ڕایخ بوون. لەو ماوەیەدا ئەو ئەفسەرانەی کە مەیلی کۆن و بیر و بۆچوونی حوکمی تاکڕەوانەی ڕەهایان هەبوو بە لایەنگری کۆماری مانەوە. ئەمەشیان زیاد لە جارێک سەلماند لەو کاتانەی کە جیاوازی ناوخۆ ڕوویدا. ڕۆنشتد هەرگیز بۆ ماوەی دوور و درێژ لەو پلە و پایەیە کە بیخاتە نێو کار و باری سیاسی نەمایەوە. هەر لە ساڵی 1919 تاکو ساڵی 1933 چ لە دەستەی ئەرکانی گشتی و چ لە یەکە سەربازییەکان پلەی سەربازی ڕووسی هەبوو و کارەکانی ڕۆنشتد لەو ماوەیەدا لای خوێنەری ئەم کتێبە جێگای گرنگیپێدان نییە. تەنها ویستم بە ساکاری ڕەوشتی ڕۆنشتد و لایەنە فیکریە گشتیەکانی ڕوون بکەمەوە، نەک پۆلینی مێژووی ڕووداوەکان بکەم. ئەوەندە بەسە کە بزانی ڕۆنشتد لە نێوان ساڵانی 1919، 1933 لە گشت یاخود زۆربەی پلە و پایەکانی دەستەی ڕوکنی گشتی کاری کردووە. بە زۆریش پلەکانی سەرۆکایەتی دەستە گشتیەکانی کردووە، نموونەی ئەمانەش تیپی سوارەی سێ لە ناوچەی سەربازی دوو، تیپی پیادەی دوو، فەیلەقی دوو، هەروەها پلەی سەرکردایەتی یەکە کاریگەرەکانی وەرگرتووە، فەرماندەی یەکە، فەرماندەی کەتیبەی پیادەی 18 بووە کە ئەوکات بەشێک بووە لە تیپی سوارەی دووەم. دواتریش بۆتە فەرماندەی تیپی سوارەی دووەم، ئەو تیپەش لە ناوچەی سەربازی سێ، تیپی پیادەی سێ لە بەرلینی پایتەختی ڕایخ بووە. پاشان، واتە لە ڕۆژگاری هێتلەردا بووە فەرماندەی فەیلەقی یەک لە بەرلین، ئەو فەیلەقە لە تیپی پیادەی چوار و تیپی سوارەی دووەم پێکهاتبوو. لە ساڵی 1932 حکوومەتی فۆن باین و فۆن شیخلر باری نائاسایی ڕاگەیاند. ڕۆنشتدیش بە نابەدڵی و بە ناچاری بۆ ماوەی چەند ڕۆژێک دەستی خستە نێو کاروباری ئیداری. بە هۆی پلەکەی کە ڕۆنشتد لەو کاتەدا لە بەرلین هەیبوو، ڕۆنشتد ئەم ئەرکەش بە ڕێکوپێکی ئەنجامەدات و بە زیرەکی و حیکمەتی خۆی کۆنترۆڵی بارودۆخەکەی کرد، هەرچەندە بوارەکە نامۆ بوو بە ڕۆنشتد. شانبەشانی ئەو ماوەیەی لە ساڵی 1919 تاکو ساڵی 1933 بزاڤی نوێ گەشەیەکرد، ئەو بزاڤەش سۆسیالیستی نیشتیمانیی هێتلەر بوو، واتە نازیەت، وا پێویستەکات ئاماژە بە ڕاستییەک بکەین کە ڕۆنشتد نەک لە خزمەتکردنی ئەو سوپایە گونجاو بوو، ڕازیش بوو، بەڵکو مەیلێکی تایبەتیشی هەبوو بەرامبەر ئەو سوپایە کە لەلایەن ژمارە و چەک و تفاقەوە موتەوازع بوو. ئەو سوپایە لە چەند یەکەیەکی هەڵپاچراو پێکهاتبوو، بەڵام لەگەڵ ئەوەش باشیەکەی لەوەدا بوو کە کەسەکانی ئەو سوپایە بۆ ماوەی دوور و درێژ خۆبەخشانە بڕیاری خزمەتی سەربازییان دابوو. هێشتا ئەو سوپایە لە سەرەتای دامەزراندنی بوو یەکگرتوویی پێوە بەدیار کەوت. هەروەها گونجانێکی باش لە نێوان ئەو ژمارە کەمەی ئەفسەرەکاندا هەبوو کە دوای ساڵی 1918 لە نێو باشترین ئەفسەرەکان هەڵبژێردرابوون. هەروەها ورەیەکی بەرز باڵی بەسەر یەکەکانی سوپادا کێشابوو. بەم جۆرە ڕۆنشتد ئاواتەکانی هاتە دی، چونکە ئەم شێوازە لەگەڵ بیر و باوەڕەکەی گونجا کە تەنها وەک سەربازێک بمێنێتەوە و سیاسەتیش بۆ خاوەنەکانی جێبهێڵێ. بەشی سێیەم، سوپای نوێ. گرنگە بەر لەوەی بە لێکۆڵینەوە باسی ئەو سوپا نوێیە بکەین کە خەریک بوو دائەمەزرا، چاو بە هەندێک گرفتدا بخشێنین کە لە ئەنجامی گەشەسەندنی سۆسیالیزمی نیشتیمانی و هاتنی هێتلەر بۆ سەر حوکم دەرکەوت. هێتلەر خودی خۆی کاسۆلیکییەکی نەمساوی بوو، کورتەباڵا بوو، نەناسراو بوو. بۆ یەکەمجار لە ساڵی 1912 لە ڤیەنناوە هاتە میونیخ بەبێ ئەوەی ئەم هاتنەی هیچ دەنگێکی لێ بکەوێتەوە. لە میونیخ ژیانێکی سادە و ساکارە ژیا. کاتێکیش جەنگی یەکەمی جیهانی لە ساڵی 1914 هەڵگیرسا، هێتلەری نەمساوی بە خۆبەخش چووە نێو سوپای باڤاری پاشایەتیی ئەڵمانی، نەوەک بۆ ناو سوپای نەمسا یاخود سوپای مەجەری ئیمپراتۆری کۆن. لە کەتیبەی یەدەکی پیادەی نۆزدەی باڤاری بووە سەرباز، بە درێژایی جەنگەکەش وەکو سەربازێک لە هێڵەکانی پێشەوەی جەنگ خزمەتی کرد. وەک هەندێ لە هاوڕێ دێرینەکانی ئەگێڕنەوە کە هێتلەر سەربازێکی ساکار بوو، بەڵام ئازا بوو، لە هەموو دەورییەیەک خۆی بەخشە کرد. هەروەها زۆر حەزی لە سەربازی بوو، هەرچەندە پیشەی پێشووی خۆی تەلارسازیی هونەری بوو. شتێکی سەرسوڕهێنەرە بەو هەموو ئازایەتیەی کە لە ماوەی چوار ساڵی جەنگ نەیتوانی پلەی زابت سەف بەدەست بێنێ. دواجار بە پلەی سەربازی یەکەم واتە جوندی ئەوەل لەسەر میلاکی دەستەی بارەگای کەتیبەی یەدەکی شانزە دامەزرا. لەگەڵ ئەوەش بە هیچ جۆرێ پلەی زابت سەفی وەرنەگرت. بەڵام میدالیای خاچی ئاسنینی لە جۆری یەکەم و دووەم و شریتی برینداری پێبەخشرا. شتێکی خۆشە ئەوە بزانین کە هاوڕێ سەربازەکانی کە لە جەنگدا لە تەکیا بوون زۆر چیرۆکی خۆشی دەربارەی ئەگێڕنەوە. کە زۆر جار بەرگی شەیتانی سیاسەتی لەبەر کردووە و هاوڕێکانیشی قەشمەریان پێ کردووە، چونکە نەیانتوانیوە هیچ شتێک لە بیر و بۆچوونە سیاسییەکانی هەڵێنجن، کە بە دیدی ئەوان بۆچوونێکی شێتانە و سەراسیمە بوو، یاخود بە هۆی ئەوەوە بوو کە خۆیان حەزیان لە سیاسەت نەکردووە. ڕەنگە هەر بە هۆی ئەو جۆرە قسەکردنە بێ دەربارەی سیاسەت وای لە سەرکردەکەی کردبێ بۆ پلەی گەورەتر نەیپاڵێوێت و نەیکاتە زابت سەف. هەرچەندە ڕێزێکی زۆری لە ئازایەتی و مەردایەتی هێتلەرەنا بەتایبەتیش لە کاتی ڕووبەڕووبوونەوەی مەترسیدا. بۆ دووەمجار لە ساڵانی 1918 1919 لە میونیخ، هێتلەر وەکو سەربازێکی خانەنشین لە سوپا ناوی دێت بەبێ ئەوەی ناسراو بێت یاخود پلە و پایەیەکی هەبێت. ئەمەش لە سەردەمی حوکمی دیکتاتۆری ئایسنەری شیوعی بوو، کە ماوەیەکی کەم بە زەبری هێز لەسەر بەرنامەی بەڵشەفییەکان حوکمی کرد. ئێرەش خاڵی دەستپێکی هێتلەر بوو بۆ هاتنە ناو سیاسەت، کە لەو مێژووەوە بە هەموو هەست و ئارەزووەکانی دژایەتی شیوعیەت و بەلشەفیەکانی ئەکرد لە دڵەوە. مەبەست لەم کتێبە ئەوە نییە باسی چۆنیەتی گەشەسەندنی سۆسیالیزمی نیشتیمانی واتە نازیەت بکەین، بەڵام لە هەمان کاتیشدا پێویست دەکات بە کورتی باسی کرۆکی ئەو پاڵنەرە بکەین کە ئەڵمانیای گرتبۆوە و وای کردبوو ڕۆنشتەد و هاوڕێکانی ڕووبەڕووی زۆر ناخۆشی و باری قورس ببنەوە. هێتلەر لە میونیخ توانی حیزبێکی سیاسی بچووک بەدەست بێنێت و نەتەوایەتی و سۆسیالیست پێکەوە گرێ بدا، ئەوەش بە لەدەستدانی هەندێک ئیمتیازی کۆمەڵایەتی کە لایەنگرانی نەتەوایەتی پێی ناسرابوون و هەوڵدان بۆ دەستەمۆکردنی توێژی کارگەران بۆ ئەوەی لە تەک دەوڵەتدا بن. لە بارودۆخی ڕەوشی ئەو سەردەمەدا زۆر هۆکاری گرنگ هەبوون بۆ سەرکەوتنی ئەو بنەمایانە، چونکە ئەڵمانییەکان بە ئارەزوو و خۆشی خۆیان جیهانێکی پڕ خەیاڵ و ئەندێشەیان بۆ خۆیان هەڵبژاردبوو. بە جۆرێک نوقمی ژێر وەهمی بانگەشەی حوکمی ڕەهای ئیمپراتۆریەتی پێشوو بووبوون بەبێ ئەوەی هیچ زانیارییەکیان لەسەر بنەمای سیاسەتی ڕاست هەبێ. پاش ئەوەی ئەڵمانیا لە جەنگی یەکەمی جیهانی ژێر کەوت ناچار بوو حوکمی ڕەها کە ساڵەهای ساڵ بوو پەیڕەوەکرا بگۆڕێت بە حوکمی کۆماری دیموکراتی کە لەو سەردەم شتێکی نادیار و تێنەگەیشتوو بوو. هەروەها بە هۆی دابەشبوونی ڕایخ بۆ چەند حیزبی دژ بە یەک و بوونی چەند لایەنێکی ناوخۆیی ئامانج جودا جودا بووە هۆی ئەوەی ڕایخ. بکەوێتە بەردەم پارچە پارچەبوون بەهۆی ئەو هۆکارە ناوخۆیی و دەرەکیانە. هەروەها لەگەڵ توندبوون و فشاری ڕۆژ لە دوای ڕۆژ ئەزمەی پیشەسازی و سەرهەڵدانی گرفتی هەڵاوسانی دارایی و داڕمانی باری ئابووری ئەڵمانیا لە ساڵانی 1919 تا 1923. هەموو ئەوانە بوونە هۆی ڕوودانی سەرهەڵدان لە گشت لایەکی ئەڵمانیا کە لەلایەن کەسانی ڕادیکاڵەوە ئاسانکارییان بۆ ئەکرا و ویزەویزی گولەی ڕەشاشیش ڕوخساری ئەڵمانیای ناشیرین کردبوو. لەگەڵ ئەوانەی باسمان کرد گەلی ئەڵمانیاش بە پێی پەیماننامەی ڤەرسای ساڵی 1919 فریویان خواردبوو، چونکە پەیمانیان پێدابوون بە هەندێک مەرجی دیاریکراو بە جۆرەی 14 بەندە بەنێوبانگەکەی وڵسنی سەرۆکی ئەمریکا بڕێکی باش سەربەستی و ئازادییان بۆ دەستەبەر بکەن و حکوومەتی ڕایخیش بانگەشەی بۆ ئەو ئازادییە ئەکرد کە پەیمانیان بە خەڵکەکە دابوو. بەڵام بە شێوەیەکی کتوپڕ دەرکەوت کە وڵسن لە جێبەجێکردنی نیازەکەی لە پەیمانی ڤێرسای سەرکەوتوو نەبوو. لە ئەنجامی ئەمەش لە زۆر شوێن تاڵی و بێ ئومێدی باڵی بەسەر پەیمانی ڤێرسای کێشا. وەک زۆر باش زانراویشە سەرۆکی ڕایخ خودی خۆی تووشی بێ ئومێدی و شۆکێکی یەکجار گەورە بوو. بەم جۆرە بۆ کۆماری ئەڵمانیای نوێ زۆر زەحمەت بوو بتوانێ بە هێزێکی گەورە ڕووبەڕووی ئەو هەڵوێستە ببێتەوە. ئەمەش هۆکار بوو بۆ ئەوەی ملیۆنان کەسی شیوعی و کەسانی دیکەی نەتەوەیی بەرەو ڕادیکالیەت بچن. بەڵام هەڵسوکەوتی هەر کەسێک لەوانە بە گۆرەی شێوازی تایبەتی خۆی بوو. هێتلەریش لە ناو ئەو تەوژم و بۆچوونە کۆمەڵایەتیە نوێیانە بوو، ساڵ بە ساڵ لە ناو خزمەت بە جدی کاری ئەکرد تا شوێن پێی خۆی قایم بکات. لەگەڵ ئەوەی لە چەند هەڵبژاردنێکیش شکستی خواردبوو، ئەتوانین بە شێوازێکی گشتی بڵێین هێتلەر بە بەردەوامی لە سەرکەوتنێک بۆ سەرکەوتنێکی دیکە هەنگاویەنا. سەرەتاش سۆسیالیزمی نیشتیمانی لە میونیخ بڵاو بۆوە، دواتریش بۆ باکوور درێژ بۆوە و نۆرمبێرگ و باکووری باڤاریاش کۆنترۆڵ کرا. بە سەرکەوتنیش بۆ سەر چیای سورنجیان جێپێی خۆی لە سورنجیا کردەوە. پاشان توانرا بە زەحمەتی و بە هێواشی دەست بەسەر باکوور و ڕۆژاوا و ڕۆژهەڵاتدا بگیرێ. ئەڵمانیای باکوور کە بە تێگەیشتنی دروست و واقعی و تایبەتمەندی خۆیەوە بەناوبانگە بۆ ماوەیەکی درێژ بە هەڵوێستێکی سلبی و نادڵنیایی بەم ئاراستەیە مایەوە. هەرچۆنێ بێ هێتلەری نەمساوی بە غەریزەی خۆی باش لەوە گەیشتبوو کە بۆ دەستلەسەرداگرتنی تەواوی ئەڵمانیا پێویستەکات پروسیا بۆ لای خۆی ڕابکێشێ. هەرچۆنێ بێت هێتلەری نەمساوی بە غەریزەی خۆی باش لەوە گەیشتبوو کە بۆ دەستبەسەراگرتنی تەواوی ئەڵمانیا پێویستەکات بروسیا بۆ لای خۆی ڕابکێشێ. لەو کاتیش بەرلین بە سەر و میونیغیش بە دڵ وەسفەکران. هێتلەر بەردەوام بوو لە قایمکردنی زیاتری جێپێی خۆی لە پێناو ئەو دۆزەی کە کاری بۆ ئەکرد. جارێک بە خۆشی و چەند جارێکی تریش بە شەڕ و ناخۆشی. تاکو ساڵی 1933. هەروەها سەرنجی چینی کرێکارانیشی بۆ لای خۆی ڕاکێشا کە گرینگی ئەمەش لەوانی تر کەمتر نەبوو. وا دیارە لە یادکردنیش پەردەی خۆی داپۆشی لەوەی کە هێتلەر لەو کاتەدا چۆن پیاهەڵدانی بە جۆش و خرۆشی بۆوە کرا. ڕەنگە ئەگەر ئەڵمانیا کەمێک ئازادی بڕەخساندایە بۆ گەلەکەی ئەوا دەسەڵاتێکی دیموکراتی سەری هەڵبدایێ و سۆسیالیزمی نیشتیمانیش هەرگیزا و هەرگیز دەرنەکەوتبایێ و هێتلەریش هەر بە نەناسراوی بمایەتەوە هەتاکو ئەگەر لە پێش یان لە دوای سی ساڵیش لە دایک ببوایە. پێویست دەکات لە سەرمان بە جوانی چاو بخشێنین بە تەواوی تەوەرەی لێکۆڵینەوەکەمان. کەسێک نییە بەرگری لە دیاردە خراپ و نازانستیەکانی ڕژێمی هێتلەر بکا، بەڵام کارێکی هەڵەشە گەر وا بزانین ڕژێمی ناوبراو هیچ لایەنێکی باشیشی نەبووە. زۆرینەی زۆری کرێکار و ژمارەیەکی زۆری جووتیاران و قوتابیان و هونەرمەندان بڕوایەکی تەواویان بە هێتلەر هێنابوو. لە ڕاستیشدا ئەڵمانییەکان لە بواری کۆمەڵایەتی بەرهەمێکی زۆریان دەستکەوت. ئەو دەسکەوتەی ئەمڕۆکە جیهانی ئەمڕۆ بەدوایدا وێڵە و ئەیەوێت بیگاتێ. بەم جۆرە ئەبینین ئەو ڕژێمە تەنها خراپە و شەڕ نەبوو. هەروەها لە ساڵی 1933 کاتێ سەرۆک هندنبرگی پایەبەرز و ڕابردوو گەش پاڵپشتی لە هێتلەر کرد. جەماوەری ئەڵمانی خۆشی و شادی خۆیان دەربڕی. ئەو کات بڕوایەکی وا لە ئەڵمانیا بڵاو بووبۆوە کە هەموو شتێک بە باشترین شێوە لەو بارودۆخەدا بەرەو تەواوبوون ئەچێ. گەر لەو سەردەمەدا کۆماری ئەڵمانیا لەلایەن سۆسیالیزمی نیشتیمانییەوە هەستی بە مەترسی بکردایە، ئەوا وا پێویستی ئەکرد بە گوێرەی دەستوور لە کاتێکی گونجاو تەدبیری وەربگرتایە بۆ لەناوبردنی. چونکە بەشی 48 ی دەستووری ڕایخ ئەوەی ڕەخساندبوو، پێداویستی پێویستیش بۆ ئەمە لەبەردەستدا بوو. ئەو پێداویستیانەش بریتی بوون لە بوونی سوپایەکی جێی باوەڕ و هێزی پۆلیسی بەتوانا. بەڵام لەو کاتدا مەفهومی بنەمایەک بڵاو بووبۆوە وای لە دیموکراسیا دەخواست ئازادی بدرێت بە گشت حیزب و لایەنێک. بەم جۆرە بوار بەم بزووتنەوەیە درا بەبێ بەرهەڵستی کردن گەشە بکات و بەردەوام بێ. لە ساڵی 1933 کات زۆر درەنگ بوو بۆ بەرەنگاربوونەوە و بەرهەڵستی کردنی. هیچ گومانیش نەما لەوەی زۆرینەی زۆری ئەڵمانەکان بڕوای تەواویان بە بنەماکانی حیزبی هێتلەر هێنا. ئەو قۆناغەش وای پێویست دەکرد لەسەر حکوومەتی ڕایخ هەرچۆنێ بێ واز لە بەکارهێنانی سوپا و پۆلیس بهێنێ گەر بیەوێ ڕووبەڕووی بەرگرییەکی بەهێز نەبێتەوە لەلایەن گەلەوە. باشترین ڕوونکردنەوە بتوانین بیدەین سەبارەت بەو ئاراستەیەی کە ئەوکات بەربڵاو بوو ئەوەیە کە هیچ هەوڵێک نەدرا بۆ پاراستنی کۆماری ئەڵمانیا چونکە لەو کاتەدا لە توانای سوپایەکی بچووکی 100,000 کەسدا نەبوو ڕووبەڕووی بزووتنەوەیەکی وا بەربڵاوی گەلێک ببێتەوە کە خۆی لە 68 ملیۆن کەسەدا. ئەگەر بهاتایەش حیزبی هێتلەر ڕووبەڕووی سوپا ببوایەوە کە لەلایەن سیاسییەکانەوە سەرپەرشتیئەکرا، لەوانەیە لەلایەن خەڵکەوە هێرش بکرایەتە سەریان و سەرکردەکان تاوانبار بکرانایە بە تاوانی ڕووبەڕووبوونەوەی ئیرادە و ویستی گەل. ئەگەر حکوومەت نەیتوانیبوایە بڕیار بدات و بە کردەنی تەدەخول بکات و هێزی پۆلیس و سوپا بەکاربێنێ، ئەوا بە بێگومان سوپاش لە خۆوە و بەبێ فەرمانێکی حکوومی بەرگری لەو کیانە نەدەکرد. لە ساڵی 1930 1932 ئەو هەست و بڕوایە بەربڵاو بوو کە خەریکە کودەتایەکی سەربازی لە لایەن سوپاوە ئەنجام بدرێ، چونکە سروشتی ئەو کات وای دەرەخست کە سوپا کارێکی چاک ئەنجامەدا، بەڵام حکوومەت هیچ هەستی نەئەکرد کە مەترسی لەسەر هەیە. بەم شێوەیە هێتلەر سەرکەوتوو بوو لە گەیشتن بە حوکم پاش خەباتێکی سیاسی پڕوکێنەر، لە واقعیش سەرکەوتنێک بوو بۆ پیاوێک کە لە ساڵی 1919 لە سفرەوە دەستی پێکردبوو. لیوا ڕوکنی پیادە فۆن ڕۆنشتد لە ساڵی 1932 لە بەرلین بە فەرماندەی گشتی هێزەکانی سوپای یەک دامەزرا کە تیپەکانی پیادەی یەک و دوو، سێ و چوار و هەردوو تیپی خەیالەی یەک و دوویە گرتەوە. ڕۆنشتد تاوەکو ساڵی 1939 لەو پلە و پایەدا مایەوە، واتە بۆ ماوەی زیاتر لە شەش ساڵ. هەرچەندە وەکو پێش ئەو کات وا باو بوو هیچ کەس بۆ ماوەی زیاتر لە دوو ساڵ لەو پلەیەدا نەدەمایەوە. ئەمەش ئەوە بەدیارەخات کە تا ڕادەیەکی زۆر سەرکردەکان ڕێزیان لە ڕۆنشتد ناوە. بەڵام ئەو پلەیە ئەرکێکی تایبەتیشی خستبووە سەرشانی ڕۆنشتد، چونکە بەرلین پایتەخی ڕایخ شوێنی چاوپێکەوتن و بەیەکگەیشتنی کەسایەتی سیاسی و زانستی و پیشەسازی و هونەر بوو. هەروەها باڵوێز و نێردراوە سیاسییەکانیش لەوێ نیشتەجێ بوون. فەرماندەی گشتی سوپاش ئەوکات فەریق بارۆن فۆن فرچش بوو کە ئەفسەرێکی دیار بوو. ژنیشی نەهێنابوو. سەرۆکی ئەرکانی سوپا ژەنڕاڵ بێکی بەتوانا بوو. بەڵام بە حوکمی ئەو پلەوپایەی کە هەیبوو نەیئەتوانی بەرپرسیارەتی فەرماندەی گشتی هەڵبگرێ. لەگەڵ ئەوەش تەنها بۆ ئەرکە سەربازییەکانی ئەژیا و هەروەک چۆن خانەنشین کرابێ و هاوسەری لە دەست دابێ وابوو. هەموو ئەوانەش وای لە ژەنڕاڵ بێک کرد هیچ کاریگەری و هەیمەنەی لەسەر دەزگا سەربازییەکان نەبێ. لەبەرئەم هۆیە پێویست بوو لەسەر فۆن ڕونشتد لە ماوەی ئەم شەش ساڵەدا. پێشوازی لە ماڵەکەی خۆی بکا لە کەسانی دیپلۆماسی و نێردراو و باڵوێزی سیاسی و سەربازی. بۆیە لە زۆر وڵات ناسراو ناوی ئەهات. لە ساڵی 1932 1938 ڕۆنشتد زۆر جار داوای خانەنشینی ئەکرد، بەڵام ئەو ئارەزووەی هەمیشە ڕەتئەکرایەوە. دواجار لە کۆتایی ساڵی 1938 داواکارییەکەی کە ماوەیەکی زۆری خایەند قەبووڵ کرا، پلەکەی بەرز کرایەوە بۆ فەریق و خانەنشین کرا. بەم جۆرە گەڕایەوە ژیانی تایبەتی خۆی لە کاسڵ بەو هیوایەی ئەو تەمەنەی کە ماویەتی لە شوققە یەک نهۆمییە بە کرێیەکەی بژی. بەڵام ئەو ئارەزووەشی بۆ نەچووە سەر. لێرەدا پێم گونجاوە وەسفی بارودۆخی سەربازی لە ساڵی 1933، 1938 بکەم. لەو ساڵانەدا خەریکی بنیاتنانەوەی سوپا بوو. ڕۆنشتد بەو سیفەتەی ئەفسەرێکی بە ئەزموون بوو یەکێک بوو لەو سەرکردانەی کە ئاگاداریان دا لەوەی سوپای نوێ بە شێوازی سیحری لە ماوەی چەند ساڵێکی کەمدا دابمەزرێ. گومانی تێدا نیە کە ئەتوانرا لە ماوەی چوار ساڵدا ژمارەی سوپا لە 100 هەزارەوە بکرێتە 600 هەزار کەس، بەڵام تەنها بە ڕواڵەت و بە ژمارە ئەبوو. دیاریکردنی کۆمەڵێک ئەفسەری بەتوانا و بەهێز، یەکبیر و باوەڕ و دروستکردنی سوپایەکی پێشکەوتوو لە هەموو لایەنێکەوە، نەئەتوانرا لە ماوەی چەند ساڵێکی کەمدا بێتە دی. بۆیە ئەرکی هەر ئەفسەرێک بوو هەرچەند هەستی بە نامورتاحی بکردبایە لە خێرایی دروستکردنی سوپا، بە جۆرەی توانا هەوڵ بدات و کار بکا بۆ بنیاتنانی ئەو سوپایە. پێویست بوو لەسەر فەرماندەی گشتی فۆن ڕۆنشتد، فەرماندەی فەیلەقی یەک کە لە ناوچەیەکی بەرفراوان و بڵاو بووبوو، ساڵ بە ساڵ یەکە سەربازییەکانی بپشکنێ. بە دەرکەوتنی ئەو سوپا نوێیەش کە لە هێزە چەکدارەکانی ئەڵمانیا پەیدا بوو، چوار تیپی پیادە و دوو تیپی ئەسپسواری کە فەیلەقی ڕۆنشتدیان پێکئەهێنا، گەشەیان کرد و بوونە چەند فەیلەقێک. بەمەش بە خێرایی ئەرکەکانی فەرماندەی گشتی زیادی کرد، جگە لە ئەرکە دیارەکانی گەڕان و مانەوە و مەشقیشی بە سەربازان ئەکرد. ئەمەش مێژووی ڕووداوە سەرەکیەکانە. یەک. ساڵی 1935 گەڕانەوەی خزمەتی سەربازی زۆرەملێ بۆ ماوەی یەک ساڵ. دوو. ساڵی 1936 دووبارە کۆنترۆڵکردنی ناوچەی ڕاین و درێژکردنەوەی خزمەتی سەربازی زۆرەملێ لە یەکەکانی سوپا لە ساڵێکەوە بۆ دوو ساڵ. سێ. ساڵی 1938 هاتنی نەمسا بۆ ناو ڕایخ. چوار. ساڵی 1938 جوڵانەوە بۆ خاکی سودێت. پێنج. ساڵی 1939 مەحمیەی بۆهیمیا کرایەوە و مێملیش خرایە سەر ڕایخ کە ئەڵمانیا ساڵی 1919 وازی لێ هێنابوو. ئەم ڕووداوانەش پێشتر چەندین ئاگاداری لەلایەن ئەفسەرە پایەبەرزەکان بە تایبەتیش بێگ بڵاوکرایەوە. ئەمەش بە ڕێکی بەرهەمی پێگەیشتوویەدا بە دیاردە دڵڕفێنەکانی ئەڵمانیا بێ ئەوەی ئاکامی خراپی لێبکەوێتەوە. بەمەش هێتلەر ڕاست بوو. سەرکردە سەربازییەکان هەڵە بوون، چونکە هیچ شتێک لە ئاگادارییەکانیان نەهاتە دی. فەرمانداری گشتی و سەرۆکی ئەرکانی سوپا و سەرکردە کۆنەکان لە هەڵوێستێکی دژواردا بوون، چونکە ڕۆژ دوای ڕۆژ ڕەشبینترە بوون. بەم جۆرە دڵەڕاوکێ لە نێوان سەرکردە سەربازی و سەرکردە نازییەکان زیادیەکرد. ئەو دڵەڕاوکێیەی کە پێشتریش تۆوەکەی بوونی هەبوو لە نێوان هەردوو لایەن. سوپای نوێ ژمارەیەکی بەرچاو ئەفسەری گەنجی تیابوو کە سۆزێکی زۆریان بۆ بیر و بۆچوونەکانی هێتلەر هەبوو. بەم جۆرە ململانێیەکی بەردەوام لە نێوان کۆن و نوێ دروست بوو. ئەو ململانێیەی کە سوپا زاڵ نەئەبوو بەسەریا ئەگەر بە مەشق و کۆنترۆڵی نەریتەکان و ڕێکخستن نەبوایە. بەڵام زیادبوونی خێرای ژمارەی ئەفسەرەکان لە چوار هەزارەوە بۆ چەندین هەزار بووە هۆکاری هاتنەناوەوەی ژمارەیەکی گەورە لە ئەفسەری کەمتوانای یەدەک. لەوانەی کە هاتبوونە ناو سوپا تەنها بۆ پڕکردنەوەی کەمیی ژمارە. ژمارەیەکیش بە درێژایی ماوەی پێشووتر. خانەنشین کرابوون و ژیانی ئاسایی خۆیان ئەژیان. ئاکامی ئەوەش بووە هۆی ئەوەی سوپا بە تەواوی جیاواز بێت لەگەڵ ئەوەی ساڵی 1935. لە ساڵی 1933 تاکو ساڵی 1938 هیچ شتێک ڕووی نەدا ببێتە هۆی سەرهەڵدانی جەنگ. هەر جموجۆڵێک کە بووە هۆی دەستبەسەرداگرتنی چەند شوێنێک زۆربەیان تەنها جموجۆڵ بوون و هیچ خوێنی تیادا نەڕژا. لە ڕاستیشدا ئەو بزووتنەوانە لەلایەن دانیشتوانەوە پێشوازی گەرمی لێکرا، چونکە ڕەوتە نهێنییەکان لە شوێنە دەستبەسەراگیراوەکان هەمیشە کاریگەری مەزنی هەبوو، لەبەر ئەم هۆیە خەڵک ئەم پرۆسانەی ناوزەند کرد بە جەنگی گوڵ، بەهۆی ئەوەی سوپای ئەڵمانیا بە گوڵ و مۆسیقا پێشوازیان لێکرا. جگە لە داگیرکردنی ناوچەی جەگ لە بۆهیمیا نەبێ، گومانیش ناکەین کە هێتلەر وا بیریەکردەوە کە دەستبەسەراگرتنەکانی دیکەش هەمان ئەنجامی ئەبێ. ڕۆنشتد تەنها لە دەستبەسەراگرتنی ناوچەی سودێت لە پاییزی ساڵی 1938 بەشداری کرد، کەوا سوپای دووی ئەڵمانیای لە بەرەی سەرەکی جەگ بەکارهێنا کە خۆی سەرکردایەتی ئەکرد، واتە دژی قەڵابەندی لە ترۆبۆ و جاکرندۆف. سەرۆکی ئەرکانی سوپا لە نێوان ساڵانی 1932 و 1933 کە ژەنڕاڵ فۆن هامرشتن بوو لە پلەکەی وازی هێنا. بەهۆی ئەم وازهێنانەش فۆن ڕۆنشتد داوای لە فۆن هندنبەرگ کرد کە خانەنشینی بکا. بەڵام لە خزمەت مایەوە بەهۆی قبوڵکردنی تکای سەرۆکی شکۆداری ڕایخی بەناوبانگ کە هندنبرگ پێی گوت پێویستە لەو کاتەدا بە تەنیا جێم نەهێڵی. زیاد لەمەش ڕۆنشتد پەیوەندیەکی بەهێزی لەگەڵ ژانڕاڵ فۆن شیخلەر هەبوو لەو کاتەی کە شیخلەر بۆ ماوەیەکی کورت پلەی سەرۆکایەتی وەزارەتی ڕایخی وەرگرت. داوای لە ڕۆنشتد کرد لەو کاتەدا واز لە خزمەتکردن نەهێنێ، چونکە نیشتیمان پێویستی بە تەواوی کەسانی بەتوانا هەیە. هەوڵدانی ڕۆهم لە ساڵی 1934 بۆ کودەتاکردن تاقیکردنەوەیەک بوو بۆ هێزی سەربازی ناوەخۆ. بەڵام ئامانجەکانی وەکو چەندین ئامانجی دیکەی نادیار و پەنهان بوو. ڕۆهم ویستی ڕەوتی نوێی دیکە بخاتە نێو حیزب بە یارمەتی ڕێکخراوی کراس کورتە ئەسمەرەکان، بۆیە وەکو بەرهەڵستکارێکی بەهێز دژی پیاوانی سوپا ڕاوەستا. بەتایبەتیش دژی سەرکردە سەربازیە کۆنەکان کە ڕۆنشتدیش یەکێک بوو لەوان. نیازی ڕۆهم لە ڕێکخستنی ئەم سوپایەدا کە بێلایەن بوو لە خواست و بۆچوونە کودەتاییەکان. ئەمەش بە فراوانکردنی سوپای ئێس ئەی، واتە کراس کورتە ئەسمەرەکان، تاوەکو وا دەرەکەوت کە سوپایەکی دیکەیە و کێبڕکێی سوپای ڕاستەقینە ئەکات. زۆر جار ناکۆکی و ناخۆشی و شەڕکردن لە نێوان کەسانی ئەو ڕێکخستنە نوێیە و کەسانی سەر بە سوپا ڕوویەدا. چونکە سوپا هەستی ئەکرد کە بە بوونی ئەو ڕێکخراوەیە ئابڕووی ئەچێ، چونکە سوپا خۆی وا دائەنا کە تاکە هێزە بۆ سیاسەتکردن و میراتگری سەرەکییە بۆ هەڵگرتنی مەشخەڵی سەربازی لە نێو گەلی ئەڵمانیا. هێتلەریش زۆری هەوڵدا بە تکاکردن ئەم دڵەڕاوکێ و ئاژاوەیە کەم بکاتەوە، بەڵام سەرکەوتوو نەبوو لەم کارەیدا. کاتێک هێتلەر ویستی ڕۆهم بەهێز دابمرکێنێتەوە بۆی دەرکەوت سوپا لایەنگری لێیەکا. هەروەها کاتێک بەڵگەنامەکانی ڕێکخراوی ئێس ئەی دەستی بەسەرا گیرا، لیستێک کە ناوی ئەفسەرە کۆنەکانی تیابوو، وا بڕیار بوو ئەگەر بزووتنەوەکە سەرکەوتوو بوو لە کودەتاکەیان ئەوا ئەو ئەفسەرانە دوورخەنەوە لە سوپا. ئاواتی ڕۆهم ئەوە بوو کە ئەفسەرە لاوەکان لایەنگری بکەن، گومانیشی تێدا نییە کە ژمارەیەکی کەم بڕوایان بەو فەلسەفەیەی حیزب هەبوو، بەڵام زۆربەی زۆری ئەو ئەفسەرە نوێیانە بڕوایان بە ئاراستەکانی سوپای تەقلیدی هەبوو. ساڵی 1934 تاقیکردنەوەیەک بوو بۆ بەهێزی پەیوەستبوونی ناوەخۆی سوپا، ئەو پەیوەستییەی کە دوای ئەو مێژووەش بە پتەوی مایەوە. هەرچەندە دیاردەی دەرەکی لەو ماوەیە نوێیە دەرکەوت، بەڵام لەگەڵ ئەوەش سەلماندرا کە نەریت و مەشق و ڕێکخستن و ئاراستە، واتە دروستکردنی سەرباز لە باشترین شێوازیدایە و هەر بەهێز و پتەوی ماوەتەوە. پێویستە ئەوەش لە یاد نەکەین کە سەرۆکی ئەو کاتی ڕایخ هندنبرگ پیر بوو کە ئەڵمانیەکان پێش ساڵی 1933 بە گوێرەی دەستوری ئەڵمانی دوو جار هەڵیانبژاردبوو. لەو سەردەمەدا هندنبرگ هەرچەندە پیر و بەتەمەن بوو، بەڵام لەگەڵ ئەوەش بووبووە ڕەمزی زۆرێک لە خەڵکەکە. بۆیە جێی سەرسوڕمان نەبوو کە پیاوانی سوپا بە فەرماندەی سەربازی ڕاستەقینەی خۆیانی بزانن. کاتێکیش هێندنبرگ کۆچی دوایی کرد، لەلایەن زۆر کەسەوە وا دانرا کە دوایەمین ڕەمزی سەربازی لەبەر چاوان ون بوو. لەو کاتەدا هێتلەر بووە فەرماندەی هێزە چەکدارەکانی ئەڵمانیای یەکگرتوو. هێزە چەکدارەکانیش سوێندیان خوارد وەلایان بۆ هێتلەر هەبێ. دڵەڕاوکێ لە پەیوەندی نێوان سەرکردەکانی سوپا و پیاوانی حیزب لە ئاکامی جیاوازی بیر و بۆچوونەکان بوو. هەروەها سەرکەوتنە یەک لە دوای یەکەکانی هێتلەر لە دەرەوە بووە هۆی ئەوەی سەرکردە سەربازییەکان ڕۆژ لە دوای ڕۆژ لە هەڵوێستێکی تەنگ و ناخۆشدا بن. چونکە ئەو سەرکەوتنە ڕووکەشانە وای نیشان دا کە هێتلەر هەمیشە لە بڕیارەکانی لە ڕاستی نزیکە و سەرکردە و دەستەی ئەرکانیش هەمیشە لە بڕیاردانەکانیان هەڵەن. هەروەها جەماوەریش ئەو سەرکەوتنە خێرایانەی ئەبینی، بەڵام لە ئاکامەکەی نەئەگەیشت. بە شێوەیەکی گشتی پێکهاتەی ناوەخۆی سوپا لە ساڵی 1935 تا 1939 جیاواز بوو لەو پێکهاتە ناوخۆییەی هێزە چەکدارەکانی ئەڵمانی کە دوای جەنگی یەکەمی جیهانی پێکهات. توانای سوپای ئەڵمانیا بەهۆی گەشەی خێرایەوە تا ڕادەیەکی زۆر کەم بووبووەوە و ئەفسەرەکان وەکو یەکەیەکی هاوچەشن نەمابوونەوە وەک ئەو کاتەی کە سوپای ئەڵمانیا ژمارەی کەم بوو. ماوەی نێوان ساڵانی 1933 1939 ماوەیەکی کودەتایی بوو، هەروەها لە ناوخۆش دڵەڕاوکێ هەبوو لە گشت بوارەکانی سیاسی و ئابووری و جەماوەری. سوپاش بەرەو پیری بنەماکانی نازیەت ملیەنە. ئەمەش جێی سەرسوڕمان نییە، چونکە سوپاش بەشێکە لە گەل. لە ساڵی 1938 یاداشتی لیوا بێگ سەرۆکی ئەرکانی سوپا هاتە کایەوە، چونکە فەرماندەی گشتیی سوپا فەریق فۆن براوچش، لیوا بێگ سەروک ئەرکانی سوپا سیاسەتی هێتلەریان بە دڵەڕاوکێیەکی زۆرەوە قەبووڵ کرد. چونکە ئەترسان ئەو سیاسەتەی هێتلەر بەرەو شەڕیان ببا دژی هاوپەیمانە بەهێزەکان. ئەو دەرفەتەشیان بۆ نەڕەخسا تاوەکو ڕەخنە لەو سیاسەتە بگرن. لەبەرئەوەی ئەوان پیاوی سوپان و وەک پیاوانی سوپای وڵاتانی دیکەش ئەبێ بڕیار و فەرمانەکانی سیاسیەکان لە گشت بارودۆخێک جێبەجێ بکەن و هەروەها لەبەرئەوەی سیاسیەکانن کە جڵەوی سەرکردایەتیان بەدەستە. بەڵام ئەوان لە دڵەوە هەستیان ئەکرد کە مافی ئەوانە و ئەرکی سەرشانیانە لە بۆچوونەکانیان ئاگاداری هێتلەر بکەنەوە. لە هەمان کاتیشدا دوودڵ و بە گومان بوون لە ڕاستی هەندێک ئاراستەی سەربازی. چونکە لە ماوەی سێ ساڵ، 1935 1938، سوپا فراوان کراوە بە شێوەیەک ژمارەی زۆر لە پێشوو زیاتر بوو. بە جۆرێک کە لە توانای هیچ سوپایەکدا نییە بەو خێراییە ژمارەی زۆر بێت بە بێ ئەوەی تۆکمەیی و توانای پێکهاتەی ناوخۆیی لە دەست بدا. هەروەها وەکو پێویست چەکدارکردنی ماددی ڕاست و دروست نەبوو، کەرەسەی یەدەکیش بۆ شەڕێکی مەزن بەس نەبوو. هەموو ئەوانە وای کرد بێگ لە ساڵی 1938 بەو عەقڵیەتە فراوانەی کە هەیبوو یاداشتەکەی پێشکەش بکات. لیوا بێگ ئەم یاداشتەی ئامادە کرد و پێشکەشی فەرمانداری گشتی سوپای کرد. فەرمانداری گشتی سوپاش بانگهێشتنی سەرکردە سەربازیە کۆنەکانی کرد کە بەناوبانگترینیان فۆن ڕۆنشتد بوو بۆ کۆبوونەوە لە کۆنفرانسێکی گشتی. لە کۆنفرانسەکە لیوا بێگ یاداشتەکەی خوێندەوە. هیچ سەرکردەیەک لە ناوەرۆکی یاداشتەکە ناڕەزایی نیشان نەدا. بۆیە براوچش پێشکەشی شەخسی هێتلەری کرد. هێتلەریش لە خراپترین لایەنەکانیەوە سەیری ئەکرد. بۆیە وایزانی کە ئەمە سەلماندنێکی دیکەیە لەسەر دوودڵی سەرکردەکان و دەستەی ئەرکانیان. لەبەرئەوە هێتلەر بە توندی ئەم یاداشتەی ڕەتکردەوە و لیوا بێگی سەرۆکی ئەرکانی خانەنشین کرد. ئەم جۆرە ڕووداوانەش بووە هۆکاری ئەوەی پەیوەندی نێوان سەرۆکی وڵات، هێتلەر و سەرکردە سەربازیە کۆنەکان ساردی تێبکەوێ. ئەو پەیوەندیە ساردیەی نێوانیشیان تاکو پێش دەستپێکردنی جەنگیش هەر بەردەوام ڕوو لە خراپی بوو. وادیارە کەوێ هێتلەر هەمیشە خاوەن گەورەی هەڵوێستەکان نەبوو وەک ئەوەی خۆی بۆ جیهان دەرەخست. چونکە لە زۆر بارودۆخ بە وریاییەوە گوێی لە ئامۆژگاری کەسانێک ئەگرت کە زۆریان لە خۆ کردبوو دەربارەی کاروبارێک کە پسپۆڕی خۆیان نەبوو. زۆر جاریش بیر و بۆچوونی خۆی گۆڕیوە لە ئەنجامی ڕێوشوێنی ئەو جۆرە کەسانە. هێتلەر مکوڕیش نەبوو کە تەنها خۆی یەکلایی کەرەوەی هەڵوێستەکان بێ، تەنها لە بەردەم خەڵک نەبێت. ڕەنگە هێتلەر بە تایبەتیش لەو کێشەیەدا نێچیرێک بێ لەبەردەم کاریگەرییەکانی ئەو کەسانەی کە ئامادەبوون ئەو جۆرە ئامۆژگارییانە بکەن. بۆیە لایەداشتەکەی بێک دەرفەتێکی باشیان بۆ ڕەخسا تاکو تۆوی گومان و بێبڕوایی هێتلەر بە سوپا زیاد بکەن. ئێمە ئەزانین لیوا ڕۆنشتد بۆ ماوەی شەش ساڵ کە سەرکردەی سوپایەک بوو لە بەرلین، دوای ئەو ڕووداوە تکای کرد خانەنشینی بکەن. چەندین هەوڵی دا بۆ ئەم مەبەستە، بەڵام سەرکەوتوو نەبوو. تا دواجار داواکەی قبوڵ کرا و پلەکەی بەرز کرایەوە بۆ فەریق و نازناوی شانازی فەرماندەی کەتیبەی پیادەی هەژدەی پێدرا کە پێشتر لە ساڵانی 1925 1926 ئامیری ئەو کەتیبەیە بوو بە پلەی عەقید. ئینجا خانەنشین کرا. دوای ئەوە و لە کاتی جەنگیش هەرگیز بەرگی لیوا یاخود موشیری لەبەر نەکرد، بەڵکو هەمیشە بەرگی ئامیر کەتیبەی پیادەی لەبەرەکرد کە لەسەر شانی پلەی موشیر هەبوو لەگەڵ ژمارەی کەتیبەی 18. زۆر جار وا ڕوویەدا ئەفسەرە گەنجەکان هەڵەیان ئەکرد وایان دەزانی عەقیدە، نەیان دەزانی ئەوەی لەبەردەمیانەوە ئەوە موشیر فۆن ڕۆنشتدە. موشیر فۆن ڕۆنشتد بە کەیف و خۆشی و پێکەنینەوە ڕووبەڕووی ئەم دۆخانە ئەبۆوە. پاش ماوەیەکی کەم لە بەسەربردنی ماوەی خانەنشینیەکەی لە کاسڵ، دووبارە لە ساڵی 1939 بانگهێشتی خزمەتی سەربازیی کرایەوە، ئەوەش لەو کاتە بوو کە باری نائاسایی ڕاگەیەنرا، ئەم جارە پلەی فەرماندەی گشتی سوپای باشووری پێدرا لە پرۆسەی پۆڵەندا. بەشی چوارەم، جەنگی دووەمی جیهانی. باسی ئەوەمان کرد کە لێپرسراوان لە فەرماندەیی سوپای ئەڵمانی و لە سەرووشیانەوە موشیر براوچس و لیوا بێگی دانا و دووربین یاداشتێکی وریاکردنەوەیان لە ساڵی 1938 دەرکرد کە پاڵپشت کرابوو بە هۆکاری سەربازی و سیاسی. لایەنی سەربازی ئەوە بوو کە ئاگاداری درا لەسەر ئاکامی خێرایی چەکدارکردنی سوپای ئەڵمانی لە ماوەی چەند ساڵێکی کەمدا. بە پێچەوانەی کە باو بوو لە شێوازی مەشق و فێرکردنی ورد و دروست لە سوپای ئەڵمانیای کۆن. بەمەش سوپای ئەڵمانیا بە شێوەیەک فراوان بوو کە لە توانای خۆی زیاتر بوو، هەموو ئەمەش لەسەر حسابی هێز و توانای هێزەکانی بوو. بەڵام لە بواری سیاسییەوە ئەو سەرکردانە تێگەیشتن کە جیهان بۆ ماوەیەکی دوور و درێژ بەرامبەر ئەو سیاسەتەی ئەڵمانیا دەستەوستان نابێت و دواجاریش ئەبێتە هۆی هەڵایسانی جەنگ. لەگەڵ ئەوەش ژمارەیەکی کەمی سەرکردە سەربازییەکان بڕوایان بەو سیاسەتەی هێتلەر هەبوو. هەروەها ئەفسەرە گەنجەکانیش لە دڵەوە پێشوازییان لەو فراوانبوونەی سوپا کرد بەبێ ئەوەی بیر لە ئاکامی ئەو فراوانبوونە لە کاتی جەنگدا بکەنەوە. بڕوایان بەو سیاسەتە هێنا. لەوانەیە شتێکی سەیر بێت کەسانێک لە نێو ئەفسەران هەبن دڵخۆش نەبن بە فراوانبوونی سوپا، لەگەڵ ئەوەش نەوەی کۆن لەوانەش ڕۆنشتد بەمە دڵخۆش نەبوون. بۆیە ئەم نەوە نوێیە لە هەڵوێستێکی دژواردا بوون لە ژێر سایەی ئەو حکوومەتە نوێ کودەتاچییە کە لایەنگری لە سەتا شەستی پێگەیشتووان و جەماوەری بەدەستهێنابوو. هێتلەریش لەلایەن خۆیەوە و لە دواوەشی گەنجەکان نەوەی کۆنیان بە کۆسپەزانی و بە دژی کارکردن و ڕێبازی کۆن ناوزەدیان کردن. هەروەها ڕۆژگاریش هاوکاری کردن لە نیشاندانی یاداشتی وریابوونەوە لەلایەن سەرکردەکانەوە کە پشت بە ڕاستی نابەستێ. هێتلەریش وەکو بەڵگەیەک سەرکەوتنە زۆرەکانی باسەکرد. وەکو داگیرکردنی سودێت کە ئەڵمانیەکانی لێ ئەژیان بەبێ بەرگری. لەوەش گرنگتر کۆنگرەی میونیخ کە هیچ یەک لە بریتانیا و فرەنسا و ئیتالیا ناڕەزاییان پیشان نەدا لەو کۆنگرەیە. ڕۆیشتن بەرەو چیکوسلوفاکیا لە بەهاری ساڵی 1939 کۆتایی ئەم ڕووداوانە بوو. ڕەنگە ئەوە بە مێشکماندا بێ کە بۆچی سوپا هیچی نەکرد بۆ ڕزگاربوون لە دەستی هێتلەر. بەڵام چۆن ئەتوانرا لە دەست هێتلەر ڕزگار بێت کە سوپا سوێندی دڵسۆزی بۆ پیاوێک خواردبوو کە لە لایەن 75% ی خەڵکەکەوە پاڵپشتی لێیەکرا. ئەو پیاوەی لەگەڵ ئەو هەموو پاڵپشتەی کە لێیەکرا بەسەر هێزی ئاسمانی ئەڵمانیش زاڵ بوو کە خۆی لە نەبوونەوە دروستی کردبوو. هەروەها هەردوو ڕێکخراوی ئەی ئێس و ئێس ئێس لەژێر دەسەڵاتی ئەودا بوون. سەرکردە سەربازییەکانی ئەو کات چۆن ئەیانتوانی کودەتا لەسەر هێتلەر بکەن لە کاتێکدا کە هێتلەر دەسەڵاتی بەسەر گشت هێزە جەماوەری و حکوومییەکاندا هەبوو؟ هێتلەر لە کاتێکدا ئەو کارانەی کردبوونی و سەرکەوتنی تێدا بەدەست هێنابوو، بە بیری ئەڵمانییەکانیان ئەهێنایەوە بەبێ ئەوەی دڵۆپە خوێنێک بڕژێ. چۆن سەرکردە سەربازیەکان ئەیانتوانی لە دەست هێتلەر خۆیان ڕزگار بکەن کە گشت فەرمانگە سیاسیە دەرەکیەکانی جیهان دەیانناسی و بە تاکە ئاراستەیان دائەنا بۆ ئەو هەموو دەسکەوتانەی کە ئەڵمانیا لەو سەردەمەدا بەدەستی هێنابوو. لە مێژووشدا جاروبارێک نەبێ ڕووی نەداوە سەرکردەکانی سوپا حکوومەت لەسەر کار لابدا تەنها لەبەر ئەوەی بڕوایان بەو سیاسەتە نەبووە کە حکوومەتەکە پیادەی کردووە. بەتایبەتیش سەرکردەکانی سوپای بروسیای ئەڵمانی کە ماوەیەکی زۆر دوور و درێژ بەوە بەناوبانگ بوون کە ملکەچی تەواوی بڕیارەکانیان ئەکرد بەبێ دوودڵی و بەبێ دەمەقاڵێ. ئاکامی ئەمەش دروستبوونی ناکۆکی لێکەوتەوە لە نێوان پەیوەستبوون بە ئەرکە سەربازییەکان و دڵسۆزییان بۆ دەوڵەت لە لایەک و وازهێنانیش لە ڕژێمی حوکم لە لایەکی دیکەوە. ئەڵمانییەکان بە شێوەیەکی ڕەها و قووڵ بڕوایان بە هێتلەر هێنابوو، لە وڵاتێکدا کە ڕژێمێکی دیکتاتۆری کۆنترۆڵی کردبوو. بە پێی پلانێکی ورد گەلەکەی بە شێوەیەکی تایبەت ئاراستە کردبوو. بە شێوەیەک گەر سەرکردە سەربازییەکان لەو سەردەمەدا لە ڕژێم هەڵگەڕابانەوە، ئەوا لە لایەن گەلەوە بە کۆنەپەرست و دژی پێشکەوتن ناوزە دەکران. لەسەر ڕۆنشتد پێوست بوو لە دوو ئاراستەی دژ بە یەکدا ئاراستەیەکی ڕاست و دروست هەڵبژێرێ کە شیرینتریان تاڵ بوو. ملکەچکردن بۆ ڕژێمی باو لە ئەڵمانیا لەگەڵ هەموو کەموکورتیەکانی یاخود هەوڵدان بۆ ڕووخاندنی ئەو ڕژێمە بە پێچەوانەی نەریتی باوی ڕێکخستن بەهێز و توندوتۆڵ. لەوانەیە وا دابنرێ کە ملکەچکردنی سەرکردە سەربازییەکانی ئەڵمانیا بۆ ڕژێمی هێتلەر بە هەڵە دابنرێت هەر وەک زۆرێک لە خەڵک بڕوای وایە. بەڵام پێویستە بیر لەو سەختی و دژواریەی ئەو سەردەم بکرێتەوە بەرامبەر دەرچووان لە یاسا و دژ بە ڕژێمی حوکمی هێتلەر. لە بەشەکانی داهاتوو لە لێکۆڵینەوەکەمان لە ئاراستەکان و کارەکانی ڕۆنشتد هەوڵ نادەین هونەری جەنگ بە درێژی لێک بدەینەوە، بەڵکو تەنها ڕووداوە سەربازیە سەرەکیەکان بە تەواوی باسەکەین. ئەوەی بیشیەوێ ڕووداوی زیاتر بخوێنێتەوە دەربارەی ستراتیژ و تەعبیە ئەوا بابەت زۆرن لەم بارەیەوە لێکۆڵینەوەی زۆر بەسوود لە لایەن مێژوونووسە سەربازیە بەناوبانگەکان نووسراوە و چاپ و بڵاوکراوەتەوە. ڕۆنشتد نە لە کاتی جەنگ و نە لە دوای جەنگ پلە و پایەیەکی سەرەکی لە هێزەکانی ئەڵمانی نەبوو. لە دەستەی ڕوکنی هێتلەر نەبوو، لە ڕوکنی هێزە چەکدارەکانیش نەبوو، هەروەها لە دەستەی ڕوکنی بارەگای سوپاش نەبوو، بەڵکو لە پلە و پایەی سێیەم بوو، واتە فەرماندەی گشتی جەحفەلی سوپا بوو بۆ جارێک و فەرماندەی گشتی خۆراوا بوو جارێکی دیکە. هەموو فەرمانەکانیشی لە دەسەڵاتی سەرووی خۆی وەرەگرت. ئەو بیر و بۆچوونانە چی بوون کە لە مێشکی ڕۆنشتد ئەخولانەوە؟ ئەم بابەتە لەم کتێبەدا باسەکەین، لە بەخت باشییەوە ڕۆنشتد هەستێکی ستراتیژی دروستی هەبوو، هەرگیز خۆی بە شتی وردی سەربازی خەریک نەئەکرد، نموونەش بۆ ئەمە نەخشەی سەربازی بە پێوەری یەک لە سەر ملیۆن پێ باشتر بوو لە نەخشەیەک کە پێوەرەکەی یەک لە سەر 3 ملیۆن بێت. هەروەها کەمتریش ئارەزووی لە نەخشەیەک بوو کە پێوەرەکەی یەک لەسەر 100,000 بوو. گرنگە لێرەدا ئاماژە بەوە بکەین کە پلانی ستراتیژی مەزنی ڕۆنشتد بە ئەنقەست لەم کتێبەدا بە زمانێکی سادە و ساکار ڕوون کراوەتەوە. چونکە ئەم کتێبەم تەنها بۆ خوێنەرە سادەکان نووسیوە نەک بۆ ئەوانەی شارەزا و پسپۆڕن لە بواری سەربازی. لە پاییزی ساڵی 1939 فەرماندەی هێزە چەکدارەکانی ئەڵمانیا هیچ شتێکیان دەربارەی نهێنیە سیاسیەکان نەئەزانی یاخود ڕەنگە کەمێکیان لەم بارەیەوە زانیبێ چونکە ئەمە لە عادەتی حکوومەت نەبوو ئەو زانیاریانەی هەیەتی پێشکەشی فەرماندە سەربازیەکانی بکا بەتایبەتیش سەبارەت بە ئامانجەکانیان وا بڵاوکرایەوە کە پۆڵەندای نوێ نفرینی لە سیاسەتی بلۆسدسکی کرد چونکە حەزی لە دۆستایەتی ئەڵمانیا ئەکرد. بۆیە پۆڵەندا ئاراستەیەکی وەرگرت کە دژی ئەڵمانیا بوو. هەروەکو باسیش ئەکرا کە پۆڵەندا هیچ ئاماژەیەکی نەکرد کە ئارەزووی چارەسەرێکی مامناوەندی بۆ کێشە و گرفتی ئەو ئەڵمانیانە بکا کە لە ناو سنووری ئەودا ئەژیان. هەروەها لە کۆتاییشدا وا بڵاو بۆوە کە پۆڵەندا بە یەکجاری دەستی بەردا لە هەر چارەسەرێکی قەبووڵکراو بۆ گرفتی ڕێڕەو. ئەو ڕێڕەوەی کە پەیماننامەی ڤەرسای لە ساڵی 1919 دیاری کردبوو کە پێکهاتبوو لە خاکێک پانییەکەی 60 میل بەرەو ڕۆژاوا لە زێی ڤیستۆلای خواروو کە درێژەبێتەوە بەرەو دەریای بەڵتیک. ئەم ڕێڕەوە لە ئەڵمانیا وەرگیرابۆوە و درابۆوە پۆڵەندا. بەم جۆرە ناوچەی بروسیای ڕۆژهەڵات لەگەڵ ناوچەکانی دیکەی ڕایخی ئەڵمانی جوداکرابۆوە. بە جۆرێک نەئەتوانرا لە ئەڵمانیا بۆ ناوچەی بروسیای ڕۆژهەڵات بچن تەنها بە هێڵی ئاسنی شەمەندەفەر نەبێ کە ئەمەش ئەبوایە بە چاکی کۆنترۆڵ کرابێ. پێشتریش زۆر پێشنیار کرابوون بۆ چارەسەرکردن و یەکلایی کردنەوەی ئەم کێشەیە وەکو ئەو پێشنیارەی کە داوای دروستکردنی هێڵێکی تەسکی بێ لایەنییە کرد لە تەنیشت ڕێگاکەوە لە ژێر سەرپەرشتی ئیدارەیەکی هاوبەشدا. هەروەها دروستکردنی ڕێگایەکی ئۆتۆمبێل کە ڕێگای سەرەکی ببڕیبوایە و لە باکووری پۆڵەندا بۆ مینای جینیای پۆڵەندی و لە ڕایخی ئەڵمانیشەوە بۆ بروسیای ڕۆژهەڵات. پیاوانی سوپاش لەوە زیاتر زانیاریان پێ نەدرا و نهێنیە ڕاستەقینەکانی پرۆسەی پۆڵەندیان بە نهێنی لامایەوە. بەڵام لە لایەنی سەربازییەوە هێزەکانی ئەڵمانی هەنگاو بە هەنگاو بەرەو سنووری پۆڵەندا چوون و فەرمانیان پێکرا لەسەر سنوور قەڵابەندی بەهێز دروست بکەن. بڕوای باو لە لایەن گەل و سوپای ئەڵمانیا وابوو کە لە ساڵی 1914 جەنگیان لەسەر فەرز کرابوو بە پێچەوانەی ئەوەی ساڵی 1939 کە نە گەل و نە سوپاش تامەزرۆی ئەم جەنگە نەبوون. زۆر کەس لە چین و توێژە جیاجیاکانی گەلی ئەڵمانیا ئەم مەترسییە چاوەڕوانکراوەیان هەست پێکرد لە کاتی ڕوودانی ئەو جەنگەدا. هەروەها بۆیان ڕوون و ئاشکرا بوو کە پرۆسەی پۆڵەندا ئەبێتە هۆی ڕوودانی جەنگێکی ڕاستەقینە نەک جەنگی گوڵ. بەبێ پێکدادانی ڕاستەقینە وەک ئەوانەی پێشوو. ئەوانەی بە خێرایی چاوێک بە نەخشەی ئەوروپای ساڵی 1939 بخشێننەوە تێئەگەن کە پۆڵەندا پێش ئەوەی ئەڵمانیەکان گوللەیەک بهاوێژن یاخود بەر لەوەی سەربازێکی ئەڵمانیا سنووری ببەزێنێ ستراتیژیەکەی داڕما. ئەو نەخشەکێشانە سنووریەی پۆڵەندا وای کرد لەلایەن ئەڵمانیاوە لە سێ لاوە گەمارۆ بدرێن. وەک ئەوەی دوو دەستی پۆڵایین ورد و خاشی کردبێ. لە لای باکووریەوە برووسیای ڕۆژهەڵات بوو. لە باشووری سنووری برووسیای ڕۆژهەڵاتیش هێزەکانی ئەڵمانیا بەرەو باشوور بۆ وارشۆ و بریست لیتوفسک هەنگاویەنا. لە لایەکی دیکەشەوە سنووری پۆڵەندا چیکوسلۆفاکیا هەڵمەتێکی بەرەو باکوور بە مەبەستی دەستبەسەرداگرتنی کراکاو لمبرگ دەوروژاند. هەروەها پێویستت بە زانیاری سەربازی نییە تاکوو بە یەک چاوپێخشاندن هەڵوێستی بێ ئومێدی پۆڵەندا بزانی. ئەڵمانیا هەمیشە لە توانایدا بوو ئەو تەفەوقە ستراتیژیە بە تەواوی بەکار بەرێ، ئەگەریش ئەو گەمارۆ ستراتیژیە بە تەواوی بەرهەمی نەبووبێ، چونکە شەبەکەی ڕێگاکان لە ڕۆژهەڵاتی سلۆڤاکیا بە تەنها بەس نەبوو، بۆیە بەرەو پێشچوونی هێزە زەبەلاحەکان تەگەرەیان کەوتە پێش. لەمەش زیاتر ناوچەی باشووری ڕۆژهەڵاتی بروسیای ڕۆژهەڵات لەبەر چەند هۆیەکی هونەری ڕێگای بە کۆکردنەوەی هێزی زەبەلاح نەئەدا. هەروەها قەڵابەندی پۆڵەندا لە هێڵی نیرۆ لە باکوورەوە و چیای کەربات لە باشوورەوە دوو بەربەست بوون کە سوودیان هەبوو لە دواخستنی بەرەو پێشچوونی سوپای ئەڵمانیا. پۆڵەندییەکان لە هەڵوێستێکی دژواردا بوون. لە ڕۆژاوای وڵاتەکەیانەوە واتە لە ڕۆژهەڵاتی ڤیستۆلا قووڵایی شوێنە پیشەسازی و تەموینییەکانیان لەوێ بوو. هەروەها زیاتر لەمەش ناوچەی پێشووی ئەڵمانیا، بۆزان، سەرچاوەی سامانی پۆڵەندا بوو. ئەگەر بهاتبایە ئەڵمانییەکان بیانتوانیبایە پۆڵەندییەکان ناچار بکەن لەم ناوچەیە، واتە بۆزان، پاشەکشێ پێ بکەن، ئەوا جەنگ کۆتایی پێ هاتبوو. چونکە هیچ پیشەسازییەکی سەربازی گرنگ لە ڕۆژهەڵاتی ڤیستۆلا نەبوو. لەوەش زیاتر ئەگەر ئەو ژمارە کەمەی بیرە نەوتییەکان لە گالیسیا لە ناوچەی کەربات بکەوتایەتە بەر دەستی ئەڵمانییەکان، ئەوا ئەبووە هۆیەوەی پۆڵەندییەکان پێداویستی نەوتیان کەم بێت و کاریگەری خراپیان لەسەر جێ بهێڵێ. لەبەرئەوە ئەو هۆکارە لۆژیکیانە پۆڵەندییەکان ناچار بوون زۆرینەی سوپاکەیان لە ناوچە گرنگەکانی دەوروپشتی بۆزان دابنێن. ئەو ناوچەیە ئەکەوتە نێوان سنووری ئەڵمانیا بە قووڵاییەکی زۆرەوە. بەم هۆیەش چەند هێزێکی لاوازیان مایەوە بۆ پاراستنی هەردوو باڵی تاکو نیرۆ و کەربات. بەم جۆرە ئەبینین هەڵوێستی سەربازی لە ساڵی 1939 لە بەرژەوەندی ئەڵمانیادا بوو. هەروەها بەهۆی درێژی سنوور و گەمارۆدانی لەلایەن سوپای ئەڵمانیاوە هەڵوێستی سەربازی بەرامبەر چیکۆسلۆفاکیاش لە ساڵی 1938 1939 گونجاو و لەبار بوو. بۆیە چیکیش ناچار بوو بەرگری لە بەشی گرنگی وڵاتەکەی لە دەوروبەری براگ بکات. سەرکردەکانی پۆڵەندا بەم هۆیەوە لە میحنەت و ناخۆشیدا بوون، بۆیە زۆر جار فەریق ڕۆنشتد لەو سەردەمەدا ئاماژەی بەو هەڵوێستە دژوارەی پۆڵەندیەکانە کرد. بەڕاستی ڕۆنشتد زانیاری باشی دەربارەی سوپای پۆڵەندی هەبوو، چونکە پۆڵەندیەکان ئازا و دلێر و زیرەک بوون. سوپایەکی بەهێزیشیان هەبوو کە ئامادەبوون گرانترین و ناخۆشترین پرۆسە ئەنجام بدەن. بەڵام کەرەسە و تفاقی سوپای ئەڵمانیا باش و نوێ نەبوو، تەنها چەند یەکەیەکی زرێپۆشی کۆنیان هەبوو، هێزی ئاسمانیشیان لاواز بوو، فڕۆکەکانیشیان کۆن بوون، لەگەڵ هەموو ئەمانەش سوپای پۆڵەندا گیانێکی مەعنەوی بەرزیان هەبوو. شەڕوانی چاک بوون، هەروەها ئەیانتوانی بە توانایەکی بەرزەوە جموجۆڵ ئەنجام بدەن. بە شێوازی تایبەتی خۆشیان ماوەی گواستنەوەیان ئەبڕی و ئەچوونە سەر شێوازی سوپای ڕووسیایی. ئەفسەرەکانی پۆڵەنداش لە نێو خۆیان گونجاو بوون، لە لایەن سوپای ئەڵمانیاشەوە ڕێزی خۆیان هەبوو. باشترین شتیش لە سوپای پۆڵەندا سوارەکانیان بوون کە بە نەریتە کۆنەکانیان ئەناسرانەوە. ئەو سوارانەی کە لە ساتی پرۆسەی پۆڵەندیدا لە لایەن هەندێ تیپی ئەڵمانییەوە هەزاران حسابیان بۆ ئەکرا. ئەو کات شتێکی زانراو بوو کە پۆڵەندییەکان بە باشی خۆیان ئامادە کردبوو، کەرەسەی بەرگری پێویستیان دژی ڕووسیا دابین کردبوو، بەبێ ئەوەی ئەو ئاراستەیە بشارنەوە. بەڵام قەڵابەندە نوێیەکانیان بەس نەبوو بۆ پاراستنی سنوورە بەرفراوانەکەی پۆڵەندا. بۆیە سەرکردایەتی باڵای پۆڵەندا ناچار بوو ئەو ناوچانە بپارێزێ کە گرنگی زیاتریان هەبوو. ئەمەش بە دروستکردنی قەڵابەندی لە ئاسن و چیمەنتۆی دروستکراو بوو. قەڵابەندیی سیلیزیای سەروو نوێترین و بەهێزترین ئەو قەڵابەندییانە بوو. ئەو قەڵابەندییانە ئەیانتوانی بە سەرکەوتوویی خۆڕاگر بن بەرامبەر بۆردومانی ئاسمانی و تۆپی قورس. هەروەها ئەو قەڵابەندییانەی کە کەوتبوونە باکوور لە نیرۆ لەسەر سنووری باشووری بروسیای ڕۆژهەڵات بە پلە دوو ئەهاتن لە دوای قەڵابەندیی سیلیزیای سەروو. بە تایبەتیش ئەو قەڵابەندییانەی کەوتبوونە نزیک ئۆستا و بە درێژایی سنوورە بەرفراوانەکانی دیکەش جگە لە بەربەستە چیمەنتۆکان هیچی تری لێ نەبوو. ئەم جۆرە بەربەستانەش لە ناوچەی بۆزنان زۆر بوون. شێوەی قەڵابەندی و بەربەستەکانی پۆڵەندا و قەڵا و بەربەستەکانی چیکۆسلوفاکیا لە ساڵانی 1938 1939 وەک یەک بوون. یاخود بە یەکترە چوون و پلانی جموجوڵەکانی سادە و ساکار بوون. سوپای باکوور کە لە هەردوو سوپای سێیەم و چوارەم پێکهاتبوو لەگەڵ هێزەکانی زرێپۆش و تیپی سوارەی یەک شوێنێک لە باکوور داگیرەکەن و پێشڕەوییەکەن بەرەو بۆزنان، وارشۆ، برست لیتوفسک. بە سەرکردایەتی فەریق فۆن بوک بە مەبەستی گەمارۆدانی سوپای پۆڵەندی. لە لایەکی دیکەشەوە سوپای باشوور سنوورە بەزێنێت بەرەو تاترای سەروو، کەربان، بۆشن، برەسلۆ، کلۆکۆ، پاشان پێشڕەوییەکە بەرەو ڕۆژهەڵات و باکووری ڕۆژهەڵات بۆ گەمارۆدانی سوپای پۆڵەندی لە باشوور و لە پێشەوە. بۆ ئەمەش فەرماندەی گشتی سوپا فۆن براچس، سەرۆکی دەستەی ئەرکانی گشتی هێڵدەر توانی هاوکارییەکی تەواو لە نێوان ئەو دوو سوپایە دابین بکا. سوپای باشوور بە سەرۆکایەتی فۆن ڕۆنشتد لەم دوو سوپایە بەهێزترینیان بوو، چونکە لە سێ سوپا و بەشێکی زۆری یەکە زرێپۆشەکان پێکهاتبوو. سوپای چواردەش کە بە فەرماندەیی لیوا لیست بوو کە یەکێک لە هێزەکانی فەیلەقی فۆن کلیستی زرێپۆش بوو لە لاباڵی ڕاستەوە بوو. ئەرکی ئەم سوپایەش بەرەو پێشچوون بوو بۆ سیلیزیای سەروو لە میانەی کانە خەڵوزەکانەوە بە ئاراستەی ڕۆژهەڵات بەرەو کراکاو و برزی مسل و لمبورگ. هەروەها ئەرکی بوو گەمارۆی باڵی باشووری سوپای پۆڵەندا بدات. کە لە هەردوو تەنیشتی چیای ناترای سەروو بوو کە بەرزی لووتکەکانی زیاتر لە 8000 پێ بوو. بە بەزاندنی کەربات بە چەندین مەفرەزەی بەهێز کە دواتریش بە تیپی شاخاوی پاڵپشتی کرا، لە ناوەندیش سوپای دەیەم بە فەرماندەیی فۆن ڕێشناو زۆر بەهێز بوو. ئەو هێزە سەرەکیانەش بەشی هەرە مەزنی هێزەکانی زرێپۆش و تیپە ئالییەکانی تیا بوو. ئەرکەکانیش بریتی بوو لە هێرشکردن بەرەو سیلیزیا لە بەرەی گشتیی ڕاندۆم، لە لای چەپیش سوپای هەشت بوو بە فەرماندەیی لیوا بلاسکۆ ویتس، بێهێزترین ئەو سوپایانە بوو کە پێویست بوو لەسەری لە ناوچەی نزیک کلۆکۆ هێرش بەرێت بە ئاراستەی لۆتس، لە هەموو ئەوانەش گرنگتر پێویست بوو باڵی باکووری سوپای ڕۆنشتد لە وانا و بزۆرا بپارێزێت. چونکە بەشی زۆری سوپای پۆڵەندی لە دەوروبەری بۆزنان و باکووری بە هێزی زۆرەوە کۆببوونەوە. هێزی ئاسمانی ئەڵمانیش کەشتیگەلی چوارەم بە سەرۆکایەتی لۆهەر تەرخان کرابوو بۆ پاڵپشتکردنی هێرشبردن لە بەرەی ڕۆنشتد. ئەوەش زیاد کرا کە تەشکیلاتی بروسکەی ئاسمانی بە فەرماندەیی لیوا فۆن ڕەیختۆڤن لە نزیکەوە پاڵپشتی فەیلەقی زرێپۆش بکا. بەرەکانی شەڕ زۆر فراوان بوون، تاترای سەروو، تروبا، ئۆیڵن، برێسلاو، کلۆکۆیێ گرتەوە، واتە نزیکەی 275 میل ئەگەر بێت بە هێڵێکی ڕاست دایبنێین لە سەرەتاوە تا کۆتایی. ڕۆنشتد فەرماندەی گشتی ئەو بەرەیە بوو کە پاش ئەوەی خانەنشین کرابوو لە ساڵی 1939 گەڕاندبوویانەوە خزمەتی سەربازی. چونکە سوپا وایان ئەڕوانیە ڕۆنشتد کە سەربازێک بوو ڕەوشتێکی بەرز و بەهرەیەکی تایبەتی هەبوو لە جموجوڵە ستراتیژیەکانە گەیشت و ئاراستە ڕاست و دروستەکانی ئەزانی. بەڵام سەرۆکی دەستەی ڕوکنی سەرکردایەتیەکەی لیوای چالاک و بەتوانا و کاریگەر فۆن مانشتاین بوو. بۆیە لە بارەگای سەرکردایەتیەکەی باشترین ئەفسەر و فەرماندە هەبوون. سەرکردەکانی دیکەی دەستەی ڕوکن ئەزموون و توانایان کەم بوو. چونکە ئەو دەستەیەی یەکەم جار کە دامەزرا ئەو کاتە بوو کە باری نائاسایی ڕاگەیەنرا لە سەرەتای جەنگدا. هەروەها زۆر لە ئەفسەر و پلەداری دیکەی یەدەک کە لە ژیانی سڤیلی گەڕانەوە بۆ خزمەتی سەربازی پەیوەندیان پێوە کرد. خزمەتکردنیش لە بارەگای سەرەکی بەو شێوەیە کارێکی ئاسایی نەبوو. بەڵام توانای بارەگاکەی بەرە بەرە باشتر بوو بە ڕۆیشتنی کات و بە مومارەسە. یەکەم جاریش بارەگای سەرکردایەتیەکەی لە ناوەندی مەشقکردن لە سیلیزیا دانرا، دواتر گوێزرایەوە بۆ نیس و دێری کاسۆلیکەکان بۆ خاکی پیرۆز بووە بارەگایان و قەشەکان لە باخچەی دێر و ناوچەکانی دیکەی دێر بەشداریان کرد و یەکتریانە بینی. سەرۆکی دێر چەندین شەو لەگەڵ ڕۆنشتد قسەیە کرد و بەبێ گرفت بیر و بۆچوونەکانیان نەگۆڕیەوە. وا بڕیار بوو ڕۆژی 26 ی ئابی ساڵی 1939 سنوور ببەزێنرێ. هەروەها پێویست بوو مەفرەزەکانی پەی پێ بردن واتە ئیستیتڵاع ببنە پێکهاتەی جەنگ لە شەوی 25 لەسەر 26 ی ئاب. ئەوە بوو لە شەوی 25 ی ئاب گشت فەرمانەکان دەرچوون و سوپاش ئامادە بوو بۆ جموجۆڵ بۆ گەیشتن بە ئامانجەکانیان. گیانی مەعنەوی باو لە نێو ئەم سوپایەدا بەرز نەبوو، هەروەها لای پۆڵەندیەکانیش پشێوی زۆر دروست نەبوو. بەڵام لێرەدا پرسیارێک خۆی قوت کردبۆوە، پاش ئەوە چی ڕووەدا؟ لە سەعاتەکانی یەکەمی شەوی 25 ی ئاب فەرمانێکی سەیرمان بۆ هات لە لایەن هێتلەرەوە کە فەرماندەی گشتیی سوپا بە ئێمەی ڕاگەیاند، ناوەرۆکەکەشی ئەوە بوو کە سوپای ڕۆژهەڵات هەر ئێستا بوەستێت. شتێکی ڕوونە سیاسیەکان بەدوای دەرگایەکەگەڕێن بۆ دوورکەوتنەوە لە جەنگ لە چرکە ساتی کۆتاییدا. ئەم فرمانەش پێویستی بە جێبەجێکردنی خێرا هەبوو، ئەگینا هێزەکانی پێشەوە سنوورە بەزێنێت و جەنگ دەستی پێیەکرد. ڕاگرتنی ئەو بەرەو پێشچوونەی کە خەریک بوو لەلایەن بەشەکانی پێی پێبردنی پێشەوەی هێزەکانمان پێی هەڵبستن لە بەرەیەک کە درێژیەکەی 275 میلە بوو پێش بەزاندنی سنوور کارێک بوو جێگەی سەرسوڕمان بوو. بەڵام لەلایەن سەرکردایەتی گشتی و فەرماندەی تیپەکان بە باشترین شێوە جێبەجێ بوو. شەوێک بوو بەهۆی مانگەشەو دنیا ڕووناک بوو. ڕێگاکانی نێوان تاترای سەروو و کلۆکۆ بە ڕەتڵەکانی سوپای باشوور زۆر قەرەباڵغ بوو. کەتیبەیەکی لەوێ ئالیش جموجۆڵی ئەکرد بەرەو ڕۆژهەڵات لە سەر ڕێگای سیلین لە چیکوسلۆفاکیا لە باشووری تاترای سەروو بە مەبەستی بەزاندنی چیای کەربات بە ئاراستەی ڕۆژهەڵات. بۆیە پەیوەندی کردن بەو کەتیبەیە کارێکی دژوار بوو. بە هۆی دووریەکەی لە بارەگای سەرکردایەتی، هەروەها لەبەر خراپی هۆکانی گواستنەوە، ڕۆنشتد ناچار بوو ئەفسەرێک بە فڕۆکەیەکی بچووکی ئەڵمانیایی کە ئەفسەری ڕوکنی لە پێشینەکان بەکاریان ئەهێنا لە جۆری ستۆرک بنێرێ و دوای بەزاندنی ئەو ناوچەیەی سوپای چواردەی لێ بوو بگاتە ئەم کەتیبەیە. ئەو ئەفسەرە توانی بەهۆی ڕووناکی مانگ کەتیبەکە بناسێتەوە، لەو کاتەشدا کەتیبەکە لە جموجۆڵدا بوو لەسەر ڕێگەی ڕۆژهەڵاتی سیلین و بە فڕۆکەکە لە نزیک بارەگاکەیان نیشتەوە و بڕیاری وەستانی جموجۆڵی پێ ڕاگەیاندن. بەم جۆرە بزوێنەری سوپا لە جوڵە وەستا و هەروەها لێرە و لەوێ دەوریاتی بچووکی ئالی سنووریان بەزاندبوو، بەڵام پێشەوەی لەگەڵ دوژمن بەیەکدا بدەن توانرا پاشەکشێیان پێ بکەن. ڕۆنشتد نەیەزانی هۆکاری فەرمانی وەستاندنی جموجۆڵی سوپا چییە، چونکە هیچ زانیارییەکی دەربارەی هەڵوێستی سیاسی نەگەیشتبوویێ. بەڵام ئەو کات وا بڵاو بوو کە مۆسۆلۆنی یاخود وڵاتە ڕۆژاواییەکانی دیکە پێشنیاریان کردبوو بۆ چارەسەری ئاشتیانەی نێوان هەردوولا. پێشتریش هێتلەر لە ساڵی 1938 فەرمانی دەرکردبوو بە وەستانی بەرەو پێشچوون بەر لە جموجۆڵ بەرەو سودێت. کاتێکیش ئەو جارە فەرمانی وەستانی جموجۆڵ گەیشت، دەستەی ڕوکن هەمووی خۆشحاڵ بوون بەم هەواڵە. هەر بەم بۆنەیەشەوە ڕۆنشتد چەند شووشە شەرابێکی بە هاوبەش لەگەڵ سەرۆکی دێر دەست کەوت کە لە نیس ئامادە کرابوو بەهۆی ئەم بۆنە خۆشەوە. ئەمە ڕاستینەی گیانی مەعنەوی باو بوو لەو کاتەدا، بەڵام فەرمانی وەستانی بەرەو پێش چوون زۆری نەخایەند. جارێکی دیکە فەرمان گەیشت بە دەستپێکردنەوەی پێشڕەوی و بەزاندنی سنوور و دەستپێکردنی شەڕ. لە ڕۆژی یەکی ئەیلوول، سێپتەمبەری ساڵی 1939، هەردوو سوپا سنووری پۆڵەندایان لە باکوور و ڕۆژاوا و باشوورەوە بەزاند و ئاگری جەنگ هەڵگیرسا. سەرەتا بەرگری پۆڵەندیەکان زۆر توند بوو، بە تایبەتی لە ناوچەی پیشەسازی لە سیلیزیای سەروو کە سوودیان لە قەڵابەندیە بەرگریە بەهێزەکان وەرگرت. بە شێوەیەک زیانی سوپای چواردەی ئەڵمانی لەو ناوچەیە گەلێ زۆر بوو. بەڵام لە ناوچەکانی دیکە بە درێژایی سنوورە فراوانەکە پۆڵەندیەکان لە سەرەتادا خۆیان لە شەڕکردن پاراست و لە دوای دوو سێ ڕۆژ لە دەستپێکردنی شەڕ ئینجا بەرگریان بەهێز کرد و زنجیرەیەک شەڕی توند و جار جارەش سووک ڕوویدا. کە ناکرێ لەم کتێبەدا درێژەی ئەو شەڕانە باس بکەم. پۆڵەندیەکان وەک لێیان چاوەڕێیەکرا بە ئازایەتیەکی زۆرەوە جەنگان، لەوەش زیاتر هێزە سوارەکانیان چەندین جار بە شەو هەڵمەتی کوتوپڕیانە بردە سەر هێزەکانمان. وەک بڵێی سوپایەک لە خێو بوون. کاتێ بەشی زۆری هێزەکانیان لە نزیک بۆزنان بۆ دواوە کشانەوە بەرەو باشوور بە بزورا ئەزمەیەکی کاتی ڕوویدا. بەڵام کاتێ سوپای هەشتی سوپای ڕۆنشتد بوو دەستی بە هێرش کردن کرد بۆ ڕۆژهەڵات، پۆڵەندیەکان لە سەر زێی بزورا دەرکەوتن بە ئاراستەی لاباڵی سوپای هەشت. بۆ ماوەی چەند ڕۆژێک ئەو سوپایەیان خستە بەردەم هەڕەشەیەکی جدییەوە. ئەمەش وای کرد هەندێک تیپی سوپای دە کە بە شێوەیەکی کاتی لە ناوچەی ناوەند بوون بنێردرێن بۆ پاڵپشتیکردنی سوپای هەشت. ڕۆنشتد و سەرۆکی دەستەی ڕوکنەکەی ئیجرائاتی کاریگەریان کرد. هەردووکیان بە فڕۆکە چوونە بارەگای سوپای هەشت لە لوتس و فەرمانی پێویستیان دەرکرد. ئەم ئەزمەیەش لە لاباڵی چەپی سوپای هەشت بەهۆی کەمی کردەی پەی پێ بردنەوە بوو کە بۆ ئەم سوپایە دانرابوو. بە ڕاستیش ئەم مەترسیە لە ئەنجامی کەمی ژمارەی کەسانی پەی پێ بردن بوو لەم سوپایەدا، چونکە لە یەک کەتیبەی ئالی زیاتری نەبوو، کە ئەویش لە جیاتی ئەوەی بۆ قوڵترین خاڵی لاباڵی ڕاست تەرخان بکرێ، بۆ لای ڕاست تەرخان کرابوو. لەوەش زیاتر کردەی پەی پێبردنی تەعبەوی زۆر کەم بوو. ئەوانەی کە لە لایەن ئەسپ سوارەکانەوە کران، ئەو بەشەی کە هەمیشە لە ناوچەکانی ڕۆژهەڵات زۆر بە سوود بوون، ڕۆنشتد کە زانیاری زۆر وردی لە سەر ناوچەکانی ڕۆژهەڵات هەبوو، زیاتر لە جارێک پێویستی گواستنەوەی یەکەکانی پەی پێبردنی ڕاگەیاند لە بەرەکانی ڕۆژاوا بۆ بەرەکانی ڕۆژهەڵات. چونکە هێزەکانی ئاڵمانی لە ڕۆژاوا لە هەڵوێستێکی جێگیردا بوون و لە شوێنەکانی خۆیان لە قەڵابەندیەکانی ڕۆژاوا. یەکەکانی پەی پێ بردنیش لەوێ بەکارهێنانیان سوودێکی وای نەبوو، بەڵام پەی پێ بردنی ئاسمانی سەرکەوتوو بوو. ئەمەش بەهۆی زۆری فڕۆکەکانی ئەڵمانیاوە بوو کە کۆنترۆڵی ئاسمانی ئەو ناوچەیەمان کردبوو. بەڵام فڕۆکەوانەکان بۆ هەمیشە نەیانتوانی بە وردی ڕەوشی سەرزەمینمان بۆ دیاری بکەن. چونکە لە مانگی ئەیلولی ساڵی 1939 بارودۆخی ئاووهەوا مامناوەندی بوو. خۆر بە دەرەوە بوو، ئاسمان پرشنگدار بوو. لە ڕێگا قومەکانیشی خەڵکێکی زۆری پەنابەران لە ڕۆیشتندا بوون و هەر وەکو لە گشت شوێنێکی ڕۆژهەڵات باوە، ئەسپ و مەڕ و ماڵات و عەرەبانەشیان لەگەڵ بوو. هەروەها هێزەکانی پۆڵەندیش بە ئاراستەی ڕۆژهەڵات لە پاشەکشێدا بوون، هێزەکانی دیکەی پۆڵەندیش دووبارە خۆیان لە باکوورەوە بەرەو باشوور خۆیان دزییەوە. تێکەڵییەکی زۆری هێز و خەڵک لە ڕێگا بوون، بەڵام بەهۆی تەم و مژێکی زۆر کە لە هەموو لایەکەوە بوو، گشت ڕێگاکانیشی گرتبۆوە، لە ئاسمانەوە نەئەبینران. ئەگەر ئەو تەم و مژە نەبا ئەتوانرا بزانرێت کە چی لەسەر زەوی هەبوو. لە هەموو ئەوانەش گرنگتر پۆڵەندیەکان وەک هەر گەلێکی ڕۆژهەڵاتی دیکە سوودیان لە ڕۆیشتنی شەوانە وەرەگرت بۆ جێگا گۆڕین و شەڕکردن. پۆڵەندیەکان لە جموجۆڵی شەوانەدا لە هێزەکانی ئەڵمانی باڵادەستتر بوون لە ساڵی 1939 دا. ئەوەش ئەڵمانیای ناچار کرد بۆ یەکەم جار بە شەویش جموجۆڵ بکا. فەرماندەی گشتی سوپای باشوور پاشەوە گەیشتە بڕیارێکی ستراتیژی گرنگ، چونکە سوپای پۆڵەندی بەهۆی فشاری سوپای باکوور پێویست بوو لە برۆمبێرگ و بۆزنان پاشەکشێ بکەن تاکوو لە گەمارۆی دوولایەنە ڕزگاریان ببێ. چەند ڕۆژێک بێدەنگی باڵی بەسەر سەرکردایەتی باڵای ئەڵمانیادا کێشا. دوو ئەگەریش هەبوون. یەکەمیان ئەوە بوو کە پۆڵەندییەکان تا ئێستا لە ڕۆژاوای وارشۆن. دووەمیشیان ئەوە بوو کە ئەوان گەیشتوونەتە دواوەوەی ئەو ناوچەیە بە ئاراستەی ڕۆژهەڵات و باکووری ڕۆژهەڵات. ئەمەش بە پاشەکشێ کردن لە ڕێگای زێی یەکەوە. سەرکردایەتی باڵای ئەڵمانی ئەگەری دووەمی پەسند کرد و داوای لە سوپای باشوور کرد لە ڕۆمانیا لە باشووری ڕۆژهەڵاتی لە ڕێگای زێی ڤیستۆلا بە ئاراستەی لۆبلن بەرەو پێش بچن بۆ بڕینی هێڵی پاشەکشەی پۆڵەندیەکان لە نێوان هەردوو زێی بەگ و ڤیستۆلا. بەڵام ڕۆنشتد و سەرۆکی دەستەی ڕوکنەکەی بە شێوەیەکی وا ڕەوشەکەی خوێندەوە کە جیاواز بوو لەگەڵ بۆچوونەکەی سەرکردایەتی باڵای ئەڵمانی و گەیشتنە ئەو ئەنجامەی کە تا ئەو کات بەشی زۆری هێزەکانی پۆڵەندی لە ڕۆژاوای وارشۆ جەنگن. لەسەر ئەم بنەمایەش ئاراستەی سوپای هەشت و بەشی زۆری سوپای دەی ئالی بە خێراییەکی زۆرەوە گۆڕدرا بۆ باکوور بەرەو وارشۆ. بەم بڕیارەش ڕۆنشتد بەرپرسیارێتی جێبەجێکردنی ئەم بڕیارە دروستەی هەڵگرت. هەرچەندە پێچەوانەی بۆچوونی سەرکردایەتی باڵای ئەڵمانیا بوو. هەردوو سوپای دە و 14 و گشت تۆپە قورسەکان بە خێرایی بەرەو ئاراستەی وارشۆ گواسترانەوە. بۆ گەمارۆدانی ئەو شوێنەی کە بە توندی بەرگریان ئەکرد، هەروەها بە قەڵابەندی و شوێنی سەختی پۆڵەندیەکان دەورە درابوو، بۆ ئەوەی پەڕینەوە لە زێی ڤیستۆلا کارێکی قورس و گران بێت، بەڵام بە هاوکاری لەگەڵ سوپای باکوور کە لە لای باکوورەوە پێشڕەوی ئەکرد، توانرا بەشی زۆری سوپای پۆڵەندی ببەزێندرێت کە لە دەوری وارشۆ بوون. بەرگرییەکانی وارشۆ زۆر بە توندی لە ئاسمان و زەمینەوە بە فڕۆکە و تۆپ بۆردومان کرا و دواتریش لەلایەن هێزی پیادە و زرێپۆشەوە هێرشی کرایە سەر. فەرماندەی پۆڵەندی ژیر و دانا ناچار بوو لەگەڵ سوپا و قەڵابەندیەکان خۆی بەدەستەوە بدا. بەم جۆرە شەڕی بروسک ئاسا لە پۆڵەندا ئامانجەکانی بەدەست هات، کە ئەمەش تەنها لە لایەنی بانگەشەوە بوو. هەرچەند بە نیسبەت هێزەکانی ئەڵمانی شەڕ کۆتایی نەهاتبوو، چونکە بانگەشەکان باسی شەڕێکیان ئەکرد کە 18 ڕۆژی خایەند. بەڵام ڕووداوەکان لە بواری کردەنیدا وانەبوون. بێگومانیش بەشی زۆری هێزەکانی پۆڵەندا ڕووخابوون، بەڵام لەگەڵ ئەوەش هێشتا هێزەکانی ئەڵمانی لە لای ڕۆژهەڵاتی زێی ڤیستۆلا ڕووبەڕووی هێزی چالاکی سوپای پۆڵەندا بۆوە. ئەو هێزانەی پۆڵەنداش هەوڵیەدا خۆی بدزێتەوە بە پەڕینەوە لە نێوان هەردوو زێی بەگ و ڤیستۆلا بۆ وڵاتی ڕۆمانیا. دوای ئەوە بارودۆخەکان بە خێراییەکی سەیر گەشەی کرد و هێتلەر لەگەڵ ڕووسیا گەیشتە پەیمانێک دەربارەی دابەشکردنی پۆڵەندا. لە سەرەتاش وا ڕێکخرا گشت ناوچەکانی کە کەوتوونەتە ڕۆژهەڵاتی ڤیستۆلا بۆ ڕووسیا بێ، بۆیە هێزەکان و زرێپۆشەکانی ڕووسیا سنووری پۆڵەندایان لە بەرەیەکی فراوان لە نێوان مینسک و بۆدۆلیسک بەزاند و لەسەرخۆ بەرەو ڕۆژاوا پێشڕەوییان کرد. لە ئەنجامی ئەو پێشڕەویەش سوپای باشوور لەگەڵ هێزەکانی پۆڵەندا گەیشتنە یەکتر و شەڕ و پێکدادان لە نێوانیاندا ڕوویدا. ئەمەش لە کاتێکدا بوو کە ئەو هێزانەی پۆڵەندا لە هەوڵی ئەوەدا بوون بگەنە ڕۆمانیای بێلایەن و لە چنگی هێزەکانی ئاڵمانی و ڕووسەکان ڕزگاریان بێ. هەروەها زۆربەی گەلی پۆڵەنداش لە ڕۆژهەڵاتەوە لە ترسی هێزەکانی ڕووسیا بەرەو ڕۆژاوا ملی ڕێیان گرتبووە بەر. ئەتوانین بێنینە پێش چاومان کە ڕەوشەکە چەندە نادیار و ناڕۆشن بوو ئەو کاتەی گە جەنگ لە ڕۆژهەڵاتی گالیسیا و دەوروبەری لوبلن بەردەوام بوو، بە تایبەتیش لە کاتی شەودا، ئەمەش لە دوای هەژدەهەمین ڕۆژی جەنگ بوو، چونکە پۆڵەندیەکان سوودیان لە تاریکی و جەنگەڵ و دارستانەکانی ڕۆژهەڵاتی پۆڵەندا وەرگرت. لە ناوچەی کرۆدیک لە گالیسیا و دەوروبەری لەمبەرگ شەڕی قورس و دژوار ڕوویدا، بە تایبەتیش لە زەلکاو و دارستانەکانی دەوروبەری ئەو ناوچەیە. پۆڵەندیەکانیش لە بەرەی شەڕ و دواوەی هێزەکانی ئەڵمانی دەرکەوتن و هەوڵیانەدا بەوێدا تێپەڕن. لە ناو ئەو ڕەوشە ئاڵۆزە ڕووبەڕووبوونەوەیەکی سادە ڕوویدا لە نێوان یەکەکانی تفەنگ لە تیپی چیایی یەکەم و یەکەکانی زرێپۆشی ڕووسیایی، چونکە ئەفسەرێکی سوپای ئەڵمانی کە لە ڕەبیەیەکدا بوو دەبابەکانی ڕووسیای نەناسیەوە و فەرمانی دەرکرد تەقەیان لێبکەن. بەهۆی ئەمەش دەبابەیەکی پێشەوەی ڕووسیا پێکرا و هەروەها هەردوو ئەفسەری ئەڵمانی و ڕووسیایی لەم شەڕە کوژران. هەرچەندە لە لایەنی بانگەشەوە پرۆسەی پۆڵەندی کۆتایی پێهاتبوو، بەڵام ڕەوشی هێزەکانی ڕۆنشتد لە گالیسیا ڕۆژ دوای ڕۆژ بە شێوەیەکی سەیر گەشەیەکرد. پێویست بوو لەسەر گشت هێزەکانی ئەڵمانی بۆ ڕۆژاوای ڤیستۆلا و سان پاشەکشە بکەن بە گۆرەی پەیمانی ڕووسیا و ئەڵمانیا بۆ ئەوەی ئەم ناوچەیە بدرێتە دەست یەکێتی سۆڤیەت. بەڵام هێزەکانی ئەڵمانی لە کاتی پاشەکشەیدا لەلایەن هێزەکانی پۆڵەندی ڕووبەڕووی شەڕی بچووکە بوونەوە. هەرچۆنێ بێ ڕووسەکان ئەم بەرخودانایان بۆ هێزەکانی ئەڵمانی جێهێشتبوو. خۆشیان بە هێواشی و لەسەرخۆ بەرەو ڕۆژاوا پێشڕەوییان ئەکرد. بەم جۆرە یەکەکانی سوپای 14 خۆی لە ڕەوشێکی ناخۆش و ئاڵۆزدا لە کاتی پاشەکشەکردندا بە ڕەتبوون لە سان بە ناوچەی تاینۆی بەناوبانگ بە قوم و کەمی ڕێگا و دارستان و زەلکاوەکان بینییەوە. بۆ بەهاناهاتنی ئەو یەکانەش چەندین یەکەی دیکەی ئەڵمانی گەیشتنە ڕۆژهەڵات. پاشان بڕیاری یەکەمی دابەشکردنەکە گۆڕانی بەسەردا هات و هێڵی نوێی دابەشکردن بووە هێڵی سان بەگ. ئەوەش مانای ئەوە بوو هێزەکانی ڕووسیا بە ئاراستەی ڕۆژهەڵات پاشەکشە بکەن و هێزەکانی ئەڵمانیاش دووبارە پێشڕەوی بکەن و لە ڤیستۆلا بپەڕنەوە و بەرەو بێگی خواروو. بەم شێوەیە بەدیارەکەوێ کە بەهۆی دیاریکردنی هێڵی جیاکەرەوە بە شێوازی سیاسی چەندە ناخۆش بوو، چەندە زیانی لە هێزەکان دا. شەڕی پۆڵەندی کۆتایی بە کردەنی پێ نەهات، تەنها لە نیوەی مانگی تشرینی یەکەم واتە ئۆکتۆبەر نەبێ. هەتاکو پاش ئەم کاتەش هێزەکانی ئاڵمانیایی زیانی گیانی گەورەیان بەرکەوت. لەو ماوەیەشدا دەستەی ڕوکنی ڕۆنشتد لە گوندێکی باشووری ڕۆژاوای وارشۆ کە هی خێزانی باتۆکی پۆڵندی بوو. لەم شوێنەشدا ڕۆنشتد فەرمانی دامەزراندنی بە فەرماندەی گشتی بەرەی ڕۆژهەڵات بۆ دەرچوو. لەگەڵ مانەوەشی لە پۆڵەندا بە خۆی و دەستەی ڕوکنی بۆ پاراستنی وڵات بە سیفەتی حاکمی سەربازی لە پۆڵەندا دامەزرا. ئەمەش بە هیچ شێوەیەک لەگەڵ ئارەزووەکانی نەئەگونجا. چونکە بڕیار درا پلە و پایەی حاکمی مەدەنی لە پۆڵەندا دابنرێت و حاکمێکی نازی بۆ وڵات دامەزرا. پێشووتریش ناکۆکی توندی بیر و بۆچوون لە نێوان ڕۆنشتد و پیاوانی حیزبی نازی سەری هەڵدابوو. هەروەها ئەم جۆرە جیاوازی و ناکۆکیانەش لە کاتی جەنگی پۆڵەنداش ڕووی دابوو. بۆیە ڕۆنشتد هەوڵی زۆری دا واز لە پلە و پایەی حاکمی سەربازی بێنێت و لە پۆڵەندا دوور بکەوێتەوە. ئەم ئارەزووەشی لە نیوەی مانگی تشرینی یەکەم، ئۆکتۆبەر هاتە دی و هێتلەر خۆی فەرمانی دەرکرد بە گواستنەوەی ڕۆنشتد و دەستەی ئەرکانەکەی بۆ ڕۆژاوا و وەرگرتنی سەرکردایەتیی سوپای یەک لەوێ و ژانڕاڵ بلاسکۆ وێتسیشی کردە حاکمی سەربازیی نوێی پۆڵەندا. دەستەی ئەرکانی ڕۆنشتدیش حوکمی وڵاتی دایە دەست حاکمی نوێی سەربازی، خۆشی گواسترایەوە بۆ لوتس. لە کۆتایی مانگی تشرینی یەکەمیش دەستەی ئەرکانی ڕۆنشتد گواسترایەوە ڕۆژاوا بۆ کۆبلنز لە سەر زێی ڕاین و ڕۆنشتدیش مەدالیای خاچی ئاسنینی بە پلەی خاچی دلاوەر پێ بەخشرا. ئەزموونی جەنگی پۆڵەندی سەلماندی کە بەشێک لە هێزەکانی پیادەی سوپای ئەڵمانی لە کاتی شەڕدا جێگیر نەبوون. ئاستیشیان نەئەگەیشتە ئاستی ئەو یەکە پیادە بەناوبانگانەی ساڵی 1914. ئەمەش لەلایەن زۆر فەرماندەی یەکەکان گرنگی پێدرا و بێزاری خۆیان لەوە دەرەبڕی کە هێزەکانیان بە دڵێکی بە ترس و لەرزەوە هێرشیان ئەبرد. جێی گومانیش نییە ئاستی هەندێک تیپیش لەمە بەرزتر بوو، بەڵام لەو تیپە پیادانەش ئاستی هەندێکیان زۆر باش نەبوو. هۆی ئەمەش سەربازی پیادەی ئەڵمانی نەبوو، بەڵکو هۆکارەکەی ئەو فراوانبوونە خێرایە بوو کە لە کاتی دروستکردنی هێزەکان پیادە کرا. کە لە ئەنجامیش بۆوە هۆی ئەوەی گونجانێکی باشی ناوەخۆی لە نێو سوپادا لێ نەکەوتەوە. هۆکاری ڕاستەوخۆی کۆتایی هاتنی جەنگیش بە خێرایی و بە سەرکەوتوویی ئەگەڕایەوە توانا و بەهێزی هێزە ئاسمانی و زرێپۆشەکان. لەم بارەیەوەش ڕاپۆرتێک کە کەمتوانایی تیپەکانی ئەڵمانیای تیابوو بۆ هێتلەر نێردرا. ئەمەش هێتلەری بێزار کرد. چونکە ئەو لەو بڕوایەدا بوو کە هێزە پیادەکانیان لە گشت ڕوویەکەوە زۆر چالاکن و هەروەک ئەو هێزە پیادانەن کە لە ساڵی 1914 خۆی وەکو سەربازێک لەوێ خزمەتی کردبوو. بەڵام لە ڕاستیدا بۆچوونەکەی وا دەرنەچوو. لێکۆڵینەوە لە شەڕی پۆڵەندا سەبارەت بە پیاوانی سوپا خۆش و بەسوودە لە لایەنی ڕۆشنبیرییەوە، چونکە جەنگێک بوو بە بەردەوامی هەڵوێست و بارودۆخی گۆڕاوی تیابوو، لە هێرشبردن و گەمارۆدان و خۆدزینەوە. هەروەها هەڵوێست و ڕەوشی نوێ و کتوپڕ و گۆڕانی خێرای ئەنجامی تیابوو. هەروەها لە کاتی شەڕدا هیچ پشوودانێک نەبوو بۆ دەستەی ئەرکان و هێزەکان لە کاتی ڕۆژدا، بێگومان بە شەویش لە ڕۆژ باشتر نەبوو. ئەو پرۆسەیە بە شێوەیەکی تایبەتی لەگەڵ پلانە ستراتیژی و تەیارکردنەکانی ڕۆنشتد یەکانگیر بوو. شەڕێک بوو کە گۆڕانکاری خێرایی تیا بوو، هەروەها لیوا فۆن مانشتاین، سەرۆکی ئەرکانی سوپاکەی وەک بڵێی بۆ پرۆسە و کردەی ئاوا دروست کرابێ. بە شێوەیەک هەردوو سوپا نزیکەی 690 هەزار پۆڵەندییان بە دیل گرت. لە سەرەتای جەنگی پۆڵەندا. ئەفسەرێکی پۆڵەندا بە پلەی لیوا بە دیل گیرا و دوو ڕۆژ وەک میوان لە بارەگای ڕۆنشتد مایەوە. ئەم لیوایە شیوەنی بۆ سیاسەتی وڵاتەکەی کرد و بە گلەییەوە و بە نائومێدییەوە وتی، ژمارەیەکی زۆری ئەفسەرە پۆڵەندییەکان بە هیوا بوون هەردوو سوپای پۆڵەندی و ئەڵمانی بە یەکەوە بەرگری بکەن لە دژی مەترسی ڕووسیا. نەزانینی ئەو ڕووداوانەی کە لە دواڕۆژ ڕووئەدات وای لێکردین ئەو قسانەی ئەم لیوا ژیر و بەڕێزە تەنها بە موجامەلە دابنێین، بەڵام ڕەنگە ئەو وەک پۆڵەندییەک نەزانراوەکانی دواڕۆژی دووری بینیبێ. بەشی پێنجەم. شەڕی بروسک ئاسا لە ڕۆژاوا لە ساڵی 1940. بارەگای نوێی ڕۆنشتد لە شاری کۆبڵنزی کۆنی ئەڵمانی بوو لەسەر زێی ڕاین. بارەگاکانیش لە بینا کۆنەکان بوو کە پێشووتر بارەگای فەیلەقی هەشتی بروسیایی لەوێ نیشتەجێ بوون. لەوێش بە ئاشکرا هەست بە نەریت و تەقالیدی سەدەیەکی تەواوە کرا. زۆربەی ئەفسەرانیش لە هوتێلی ڕیزنڤرستنهۆڤ نیشتەجێ بوون. ڕەوشی سیاسیش لە ڕاستیدا بە نادیاری مابۆوە، چونکە سەرکردەی سوپای فەیلەقەکان ئاگاداری زۆریان لەسەر مەبەست و ئامانجەکان نەبوو. بۆیە بانگەشەیەکی هاکەزایی کاریگەری زۆر مەزنی لێکردن، بە جۆرێک هیچ کەسێک لە نێوان کەنگەشە و ڕاستەقینەدا جیاوازی پێنەدەئەکرا. ئەو زانیارییە کەمانەی دەربارەی ڕەوشی سیاسی هەر وەک چاوەڕوان ئەکرا کاریگەری هەبێ لەسەر سەرکردەکانی سوپای وڵاتانی ڕۆژاوایی، بەو شێوەیە کاریگەری لەسەر ڕۆنشتد و کۆنە فەرماندەکانی سوپا نەبوو. بەهۆی نەریتی دوو سەدەی دوور و درێژ سەربازانی بروسیای ئەڵمانیا فێر بووبوون خۆیان لە قەڵای کاروباری سیاسی نەدەن. بەم هۆیەوە مەیل و ئارەزوویان بۆ زانینی نهێنییەکان نەبوو یاخود لاواز بوو. هۆکاری خۆ دوورە پەرێزگرتنی هێزەکانی ئینگلتەرە و فرەنسا لە بەشداریکردنیان لە شەڕدا ڕوون نەبوو، لە کاتێکدا کە زۆربەی سوپای ئەڵمانیا و زرێپۆشەکانی هێزەکانی ئاسمانی بەرەو ڕۆژهەڵات و بۆ پۆڵەندا لە جموجۆڵدا بوو. تەنگژەی سیاسی هەر لە بەهاری ساڵی 1939 بوونی هەبوو. لە ڕۆژی یەکی ئەیلوول شەڕی پۆڵەندا هەڵگیرسا. لە ڕۆژی دووەمی ئەیلوول مۆسۆلۆنی هەوڵیدا ناوبژی بکا. ئەم ناوبژیەش ئەبوو فرەنسا و ئەڵمانیا لە سەری ڕازی بن. باڵوێزی بریتانیا لە بەرلین بڕیارێکی دەرکرد لەسەر ڕووداوی شەڕ، لە کاتێکدا فرەنسا چارەنووسی خۆی بە بریتانیا گرێ دا. مایەوە ئەو نهێنیەی کە چارەسەرکردنی گران بوو. بۆچی هەردوو دەوڵەتی بریتانیا و فرەنسا بە تەواوی سنوورێکیان بۆ ئەڵمانیا دانەنا بە داگیرکردنی ئەڵمانیای ڕۆژاوا لە ئەیلوولی ساڵی 1939؟ ئایە لەوێدا هۆکاری سیاسی هەبوو؟ ئایە هیچ هیوایەک هەبوو بۆ چارەسەری لە دوای شەڕی پۆڵەندا؟ ئایە ڕێکەوتنی هەردوو دەوڵەتی ڕووسیا و ئەڵمانیا دەربارەی پۆڵەندا ئەبێتە هۆی ترسانی ئەم دوو دەوڵەتە؟ ئەوەی کە ناو نرابوو دیواری ڕۆژاوا تەنها فێڵێک بوو لە فێڵ و بانگەشەی ئەڵمانیا. شتێکی گرانە باوەڕ بەوە بکەین کە ڕاستی نهێنی ئەم دیوارە لە لایەن دەزگا هەواڵگرییەکانی ڕۆژاوا بە شاراوەیی مابووبێتەوە. چونکە ئەستووری کۆنکرێتەکان و قەڵابەندییەکان بەس نەبوو بۆ بەرگریکردن و بۆردومانی قورس. هەر وەکو ئاسان نەبوو بۆ دانانی مۆڵگەی چاک و دروستکردنی لە چیمەنتۆ. هەروەها گۆڕەپانی شەڕیش بەشی ئەو مۆڵگە چاکانەی نەئەکرد. لە سەرەتادا هیچ شتێکی تیا نەبوو، تەنیا کەمێک تێڵدەر نەبێ، پڕچەک کردنی دیوارەکانیشی بە تۆپ و ڕەشاشی گەورەش بێ هێز بوو. چاک کردن و دروست کردنی تۆڕی ڕێگە و هێڵی ئاسن زۆر پێویست و زەروری بوو. هەوڵێکی زۆریش درا لە دروست کردن و چاک کردنی هەندێک لە ڕێگەکان. هەموو سەربازێک ئەوە ئەزانێ کە دروست کردنی ڕێگە و چاک کردنی هێڵە ئاسنینەکان و خانوو شتێکی زەروری و پێویست بوو. هەروەها لە دوای ئەوانەش دروستکردنی مۆڵگەی هەمیشەیی بۆیان. کاتێک ڕۆنشتت بۆ یەکەمجار دیواری ڕۆژاوای پشکنی، پێکەنی. سەرەڕای ئەوەش نەبوونی هۆیەکانی پەیوەندی کەم بوو، هەروەها نەبەسترابوونەوە بە فڕۆکەخانەکان و بە مۆڵگەی چەکەکانی دژە فڕۆکە. بەڵام پرۆپاگەندەکان وا نیشانیانەدا کە دیواری ڕۆژاوا زۆر بەهێزترە لە ماجینۆی کۆن. هەرچۆنێ بێ، کەچی بانگەشەی ئەوەیان ئەکرد کە دیواری ڕۆژاوا وەکو تەختەیەکی شەترەنجە و تواناشی باشە بۆ بەرگری کردن. کەچی هێڵی ماجینۆ لە هێڵێکی گەورە و کۆن زێتر نەبوو. بەڵام ڕاستینەی شێوازی بەرگری کردنی قوڵایی لە دیواری ڕۆژاوا لە ڕاستیدا لە ئامادەباشیدا نەبوو. بە پێچەوانەی هێڵی ماجینۆ کە لەژێر چاودێرییەکی ورد دروست کرا، کە بەهێزتر بوو لە دیواری ڕۆژاوا. شتێکی سەلمێنراویشە کە تیپەکان لە چاو هێزەکانیان زۆر گەورە بوون. شتێکی سروشتیش بوو کە ژمارەیەکی زۆر لە سیخوڕ بەشداری لە دروستکردنی دیواری ڕۆژاوادا بکەن. هەر بۆیەش فەرەنسا و بەریتانیا پرۆپاگەندەکانی ئەم دیوارەیان زانی. کە زیادەڕەویەکان لە پێناسەی هێزەکەیانە، جگە لەوەش هێزەکانی ئەڵمانیا لە ئەیلول و تشرینی دووەم وا ڕەفتاریان کرد کە 75% ی لە سوپای ئەڵمانیا و هێزی ئاسمانی لە ڕۆژهەڵاتە جەنگان و دوور لە ڕووباری بەگ و هیچ هێزێکی ئەڵمانیا لە ڕۆژئاوا نەمایەوە تەنها چارەکێکی نەبێ ئەویش بە بێهێزی زرێپۆش بوو. جگە لەوەش لە فڕۆکەخانەکانی ئەڵمانیاش هیچ هێزێکی وەها نەمایەوە تەنیا چەند یەکەیەک لە هێزی ئاسمانی نەبێ. ئەم تیپە بچووکانەی ئەڵمانیاش تەنیا بۆ پاراستنی سنوورەکانی لەگەڵ هۆڵەندا و بلچیکا و فرەنسا بەکارهێنران. هەر یەکێکیش لەم یەکانە کەرتێکی فراوانی لە ئەستۆدا بوو. لەوێدا هیچ بەرگرییەک نەبوو بە مانای ڕاست. بەڵکو هێزەکانی ناوخۆش بەو شێوەیە نەبوو. لەم ناوچانەشدا هیچ پێکدادانێکی ئاسمانی ڕووی نەدا. کەواتە دوو تیپ سەر و زیادە بۆ چاودێریکردن و بەس. لەوێدا دۆخێکی شەڕ هەبوو بەڵام بەبێ ڕووبەڕووبوونەوە. چونکە تەقەکردنێکی وەها نەبوو تەنیا تەقەکردنێکی هەوایی و وێڵ نەبێت. زۆربەی زەرەر و زیانەکان لە ئەنجامی هێرشەکانی ئاسمانی یان تەقینەوەی مینەکان بوو لە شەودا. لە ڕاستیشدا پەیوەندییەکی خۆشەویستیش لە نێوان کەرتەکانی پێشەوەی هەردوولا دروست بوو. هەردوولا دڵنیا بوون لە یەکدی بۆ کاری چاکە و لە یەکتر نزیکەبوونەوە. وەک بڵێی پەیمانێک لە نێوان پیاوە بە شەرەفەکان مۆر کرابێ، بێ ئەوەی یەکێک لە هەردوولایان ئەم پەیماننامەیە پێشێل بکا. پێش ئەوەی شەڕی پۆڵەندا لە ئەیلوول کۆتایی پێ بێ، تیپەکانی ئەڵمانیا کە زیاد بوون لە پێویست کێشرانەوە بۆ ڕۆژاوا. دوای کۆتاییهاتنی ئەو شەڕەش هێزەکانی ئەڵمانیا بەرەو ڕاین جوڵان. هیچ هێزێکی وا لە ڕۆژهەڵات نەمایەوە تەنیا چەند هێزێکی کەم و لاواز نەبێ، تا ئەم کاتەش هیچ شتێک ڕووی نەدا لە ڕۆژاوا کە باسی بکەین. تا ئێستا شەعبیەتی هێتلەر بەرزە. گەلی دوودڵیش هەمیشە باوەڕی بە هێتلەر هەیە و بڕواشیان وایە کە دەستەی ئەرکانی گشتی بە بەردەوام لە سەر هەڵە ئەڕۆیشت. ئەو کاتە سەرکردەی گشتی سوپا. موشیر براوچ باوەڕی بەوە هەبوو کە هێزێکی لاواز بەسە بۆ چاودێریکردنی سنووری ڕۆژاوا. تاکو لە چرکەساتەکانی کۆتاییدا سیاسییەکان چارەسەرییەکی ئاشتیانە ئەدۆزنەوە بۆ کێشەکە. لەبەرئەوە ڕێوشوێنەکانی سەربازی لەوێدا تەنیا بۆ بەرگریکردن بوو. هەروەکو بەم پێیە سوپای ئەڵمانیا ڕێکی خستبوو، کاتێک هێتلەر پلانی خۆی ڕاگەیان پێکدادان لە نێوان خۆی و بارەگای سوپا ڕوویدا. بۆیە هێتلەر فەرمانێکی دەرکرد کە سوپای ئەڵمانیا لە ڕۆژاوا وا ڕێبخرێ کە بتوانێ هێرش بکا ئەگەر پێویست بوو. بۆیە کاتێک ڕۆنشتد لە پاییزی ساڵی 1939 گەیشتە کۆبڵنز بارودۆخەکەی زۆر بە دژواری بینی. بەرەی ڕۆژاوا دابەش کرابوو بەسەر سێ پێکهاتەی سوپا. پێکهاتەی سوپای با بە سەرکردایەتی فۆن بوک بوو کە پێکهاتبوو لە سوپای هەژدەهەم و شەشەم و چوارەم لەگەڵ بەشێکی زۆری فەیلەقی ئالی. ئەم پێکهاتەیە لە قووڵایی وا دانرا لە ڕاینی خواروو تاکو ڕۆژهەڵات، بە شێوەیەک کە تیپی پێشەوە لەسەر سنووری ڕۆژهەڵاتی هۆڵەندا و بەلچیکا و بەشێکی ناوچەی ئایفڵ بێ. ئەم پێکهاتەیە زۆر بەهێزتر بوو لە پێکهاتەکانی تر کە بوو بە هۆی هیوای پیاوە گەورەکان. پێکهاتەی سوپای ئەلف کە پێکهاتبوو لە سوپای دوانزەهەم بە سەرکردایەتی لیست، سوپای شانزەهەمیش بە سەرکردایەتی بش بوو کە بە بەهێزی ئۆتۆمبێل بوو. ئەم پێکهاتەش لە باشوور نزیک بوو، هەر بۆیە لە مەڵبەندی بەرەی ڕۆژاوا جێنشین بوو. تیپی پێشەوەش کە لەسەر سنووری فەرەنسا و لۆکسمبورگ و بەشێکی لای ڕاستی درێژە بۆوە بۆ باشووری ڕۆژاوا کە لە برۆم نزیک بوو، بەشی لای چەپیشی نزیک نێرزک لە مسار بوو. پێکهاتەی سوپای جیم بە سەرکردایەتیی فۆن لیب لەسەر سنووری ئەڵمانیا جێگیر بوو، کە لە نێرزک درێژەبێتەوە بۆ ساربرۆکن تا ئەگاتە سنووری باشووری. هەروەها لە پلاتینیای باڤاریا دوای بۆ ڕۆژهەڵات لە ڕاینی سەروو لە نێوان کارلس و ڕۆها و بازڵ بۆ باکوور. ئەم پێکهاتەی سوپایەش بوو بە ئەڵقەی پەیوەندی لە نێوان هەردوو پێکهاتەی ئەلف و بێ، پلانی هێرشەکانی ئەڵمانیا لە کاتی پێویستدا و لە کۆتایی ساڵی 1939 پەیڕەو کران کە بەم جۆرە بوو. پێکهاتەی سوپای با بەهێز هێرش دەکات بۆ باشووری هۆڵەندا و بەلچیکا بە ئاراستەی نۆکەندی دۆڤل، ساڵی 914 ڕوون بۆوە کە ئامانجی ئەڵمانیاش هەر لەمە چوو کاتێک سەرۆکی دەستەی ئەرکانی پێشوو کۆنت شلیڤن پلانەکەی دانا، ئەو پلانەی کە بەپێی بیر و بۆچوونەکەی جێبەجێ نەکرا. ڕۆنشتد نەیزانی پلانی ساڵی 1939 بەدوای پلانی ساڵی 1914 دا هات و بە یەک گەیشتن یان لەوێدا هۆکار هەبوون بۆ گەڕانەوەی پلانی شلیڤن بە شێوەیەکی فراوانتر. هەرچۆنێ بێ فەرمانەکە ئەرکی خرایە ئەستۆی پێکهاتەی بێ بۆ جێبەجێکردنی ئەم پلانە. بۆیە ئەرکی دیاریکراوی ڕۆنشتد ئاسانتر بوو. هەروەها لەسەر پێکهاتەی ئەلف هەڵسێت بە ئەرکێکی سەرەکی کە ئەویش هێرشکردن بوو بۆ موزی ناوەڕاست و بەس لە نێوان جفت و سیدان بۆ ئەوەی لای چەپی پێکهاتەی باکوور لەوێدا جێگیر بێ. ئینجا هەموو شتێک لەسەر پێشکەوتنی هەڵوێستەکان ئەوەستێ، بەڵام پێکهاتەی جیم کە پێویستە دواتر بەشداری لە شەڕدا بکا، کەواتە هێڵی ماجینۆ لە باکوور و ڕۆژاوا پێشێل ئەکرێ و ئێلزاس و لۆرین داگیرەکرێن. کاری بارەگای ڕۆنشتد هەر لە کانوونی یەکەمی ساڵی 1939 پشتی بەم بنەمایانەی خوارەوە بەست. گەر هاتوو فەرمانی هێرشکردن دەرچوو بەرەو ڕۆژاوا ئەوا پێویستەکات پلانی داهاتوو بگۆڕدرێ. سەرۆکی دەستەی ئەرکان فۆن ڕۆنشتد جیا ئەکرایەوە لە لیوا فۆن مانشتاین بە گیانێکی داهێنەرانە چونکە ئەو هەمیشە لە بیرکردنەوەدا بوو لە هەموو مەسەلەیەکی چاوەڕوانکراو چونکە چاکە و پیاوەتی لە دیاریکردنی پلانی کارکردن بە شێوەی کۆتایی تەنها هەر بۆ خۆی ئەگەڕێتەوە. ڕۆنشتد بۆچوونی سەرۆکی دەستەی ڕوکنەکەی هەر زوو قەبووڵ کرد. لە دواییدا لەگەڵ سەرۆکی دەستەی ئەرکانی خۆی لەمەڕ ڕوونکردنەوە لەسەر پلانی نوێ بۆ سەرکردایەتی باڵا کەوتنە گفتوگۆ، دوای ئەوەی ماوەی چەند مانگێک ڕابورد بۆ تەواوکردنی. چونکە بەرپرسیارێتی ئەنجامی پلانی پێشنیارکراو بە تەنیا ئەکەوێتە ئەستۆی سەرکردەی باڵا، واتە ئەکەوێتە ئەستۆی فۆن ڕۆنشتد بەگوێرەی داب و نەریتی سەربازی. ڕۆنشتد و سەرۆکی دەستەی ڕوکنەکەی دەیانپرسی کە ئاخۆ. هێرشی پێکهاتەی سوپای باکوور لە هۆڵەندا ئەبێتە هۆی سەرکەوتنێکی یەکلاکەرەوە بە خێراترین کات، هەریەک لە هۆڵەندا و بەلچیکاش هەستان بە دانانی بەربەستی بەهێز لە دژی زرێپۆشەکان. لەو بەربەستە گرنگانەش دروستکردنی نۆکەند و ناوچەی گۆماوەکان بوو لە هۆڵەندا کە ئەبوونە هۆی دروستکردنی گرفتی ترسناک لەبەردەم هێرشکردنی زرێپۆشەکان. هۆڵەندا و بەلچیکا کەمتەرخەم نەبوون لە بەهێزکردنی بەرگرییەکانی سنوور و قەڵابەندییەکانی ناوخۆ، بەڵکو هێڵی قەڵابەندی قووڵ و توندوتۆڵیان هەبوو، چونکە ماوەیەکی درێژە دۆخی شەڕکردن هەیە، بۆیە پێویست بوو هەردوو سوپای هۆڵەندا و بەلچیکا کاتێکی زۆریان دەستەبەر بکردایە بۆ ئەنجامدانی ئامادەباشییەکی تەواو بۆ بەرگریکردن. لێرەدا ڕۆنشتت پێشنیاری کرد بە پشتبەستن بە پێشنیارەکانی مانشتاین، فەیلەقی زرێپۆش لە ژێر فەرمانی پێکهاتەی سوپای ئەلفە بێت. هەروەها دوای ئەوەش پێشنیاری ئەوە کرا ئامانجەکانی پێکهاتەی ئەلف زیاتر لە پێشوو فراوان بکرێن بەرەو ڕۆژاوا. بەڵکو ئەم پێکهاتە هێرشەکەی کورت نەکاتەوە بۆ موزی ناوەڕاست و بەس. بەڵکو ئەبێت لەم زێیە بپەڕێتەوە و لە پێشڕەوی بە ئاراستەی ڕۆژاوا بەردەوام بێ. بەمەش پێکهاتەی سوپای ئەلف یان ئەتوانێ پارێزگاری لە لای باشووری پێکهاتەی بووک بکا یان هەڵەسێت بە پشتگیری کردنی پێکهاتەی سوپای بێ لە ڕۆژاوای موز و بەرەو پێشچوونی بۆ باکوور بە ئاراستەی برۆکسل. بۆ ئەمەش ڕەزامەندی بارەگای دەستەی ئەرکانی سوپا وەرگیرا بۆ ئەم پێشنیارانە. لە مانگی یەکەمی ساڵی 1940 خزمەتگوزاری هەواڵگری ئەڵمانیا زانیاری لەسەر لەسەر گرێدانی کۆنگرەیەک لە نێوان ئەفسەری ئەرکانی فرەنسا و بەلچیکا و هۆڵەندە لە برۆکسل دەستکەوت. وانەبێت ئەمەش شتێکی سەیر بێ، چونکە بریتی بوون لە کۆمەڵێک ڕێوشوێنی چارەسەری. بەڵام ئەوەی سەیر بوو ئەو شتە دیاریکراوانە بوو کە لە نێو کۆنگرەی ناوبراودا باس کران و هەموویان ئاشکرا بوون. بەمەش دەستەی ئەرکانی سەرکردایەتی باڵای ئەڵمانیا زانیاریی هەبوو لەسەر سوپای بریتانیا کە هێزەکانی دائەبەزاند لە ئەوروپا و هێزێکی سوپای فرەنساش پێشڕەوییەکات بە بڕینی سنووری فرەنسای باکوور ڕاستەوخۆ بەرەو برۆکسل. بە مەبەستی لە یەک نزیک بوونەوەی هەڵوێستە بەیەکچووەکانیان هەر وەکو لە ساڵی 1914 ڕوویدا. هەروەها بۆ دڵنیابوون و پشتگیریکردنی کاریگەری سوپای بەلچیکی و هۆڵەندی گەر هاتوو ئەڵمانیا سنووری بەزاند. ئەم زانیاریانە بوونە پشتگیری بۆ پێشنیاری لیوان فۆن مانشتاینی دەربارەی گۆڕینی هەیکەلی گشتی بۆ پلانەکانی جموجوڵکردن کە دابەشکرابوون. ئێستا شتێکی ڕوون و ئاشکرایە کە هێرشی هاوپەیمانانی ڕۆژاوا کە بریتی بوون لە هەر چوار وڵاتی فەرەنسا و هۆڵەندا و بەلچیکا و ئینگلتەرا کە لە ناو سنووری بەلچیکا ئەبێتە هۆی پێکدادانی هێزەکانیان لەگەڵ هێرشی سەرەکی کە پێکهاتەی سوپای بێ یە. ئەوەش ئەبێتە هۆی ئەوەی ئەنجامێکی خێرا لە شەڕەکە بەدەست نەیەت، بەڵکو ئەبێتە هۆی شەڕێکی درێژخایەن لە ناوچەی قەڵابەندی و بەهێزەکانی هۆڵەندا و بەلچیکا. بۆیە ڕاستکردنەوەی پلانی نوێی ڕۆنشتد و مانشتاین بۆ ئەوە بوو چەقی قورسایی سوپا بگوازنەوە بۆ مەڵبەند یان بۆ پێکهاتەی سوپای ئەلف. لەسەر ئەمە خێرایی ڕۆشتنی کتوپڕ بۆ یەکلایی کردنەوەی هێڵی نامور سیدان بۆ ڕۆژاوا ئەبێتە هۆی خێرایی پێشڕەوی بۆ پێشەوە تا ئەگاتە ساحل القەنالی ئینگلیزی نێوان دەنکرک و ئەپفیڵ. دوایەوەش لە کاتی کشانەوەی هێزەکانی فەرەنسی ئینگلیزی بۆ ناوچەکانی دەوروبەری برۆکسل واتە ئەو پێشڕەویە خێرایەی پێکهاتەی سوپای ئەلف کاریگەری ئەبێ بۆ هەردوولا و پشتەوەی ئەو هێزانە بە ئاراستەی ناوبراو. ئەگەر سەرکەوتوو بوو لە بڕینی هێڵی کشانەوەی سوپای بریتانی بۆ بەندەرەکانی کەناڵ و بڕینی هێڵی کشانەوەی هێزەکانی فەرەنسی بۆ فرەنسا. چونکە دۆزەکە هەموو چواردەوری درابوو. وای لە دوژمن کرد وا تێبگا کە هێزە سەرەکیەکانی ئەڵمانی لە باکووردان. دوای جیاوازیەکی زۆر لە بیر و بۆچوونەکان لە نێوان هێتلەر و سەرکردایەتی باڵای ئەڵمانیا، هێتلەر بڕیاریدا لەسەر ئەو پلانەی کە پێشکەشی کرابوو. بەم جۆرە بوونی پلانێکی کۆتایی بەدیار کەوت بۆ جوڵەکردن کە بۆی نووسرابوو ڕۆژی دە ی مایس ئەبێت جێبەجێ بکرێ. لای چەپی بۆ پێکهاتەی سوپای بێ واتە بۆ سوپای چوار، فۆن کلۆکا، لەژێر سەرکردایەتی پێکهاتەی سوپای ڕۆنشت دەبێت. بە بێ ئەوەی ئەو کەرتەی کە بۆی دیاریکراوە بگۆڕدرێ. بەم جۆرە سێ سوپا کەوتە ژێر فەرمانی ڕۆنشتد. سوپای چوار و دوانزەهەم و شانزەهەم. هەروەها بەشێکی گەورەش لە کەرتەکانی فەیلەقی زرێپۆش و ئۆتۆمبێلەکانی ئەڵمانیا لە ژێر فەرمانی ئەودا بوو. لیوا فۆن کلیست سەرکردایەتیی چەکە زرێپۆشە یەکلاییکەرەوەکانی ئەکرد کە ئەو کاتە بە ناوی پێکهاتەی زرێپۆشەکان ناویان ئەبرد. کەچی کۆدریان یەکەکانی پێشەوەی سوپای ئۆتۆمبێلی گرتبووە ئەستۆ. بەم جۆرە نۆ تیپی زرێپۆش و ئۆتۆمبێل کەوتنە ژێر سەرکردایەتی فۆن کلیست و گوازرانەوە بۆ مەڵبەندی ناوچە داگیرکراوەکانی هەردوو سوپای شانزەهەم و دوانزەهەم. ئەم یەکە گەورانەی کەوتبوونە قووڵایی بە پلە یەک کە یەکەکانی پشتەوە مۆڵگەکانی گرتبوو کە ماوەیەکی زۆر دوور بوو لە ڕۆژهەڵاتی ڕاین، جگە لەوەش فەیلەقی پانزەهەمی زرێپۆش لەوێدا هەبوو کە پێکهاتبوو لە تیپی پێنجی زرێپۆش و تیپی حەوتەمی زرێپۆش ڕۆمڵ کە ڕاستەوخۆ لە ژێر فەرمانی سوپای چوارەمدا بوو. بەم جۆرە ئەو هێزانەی کەوتبوونە ژێر دەسەڵاتی سەرکردایەتی ڕۆنشتد پێکهاتبوو لە ژمارەیەکی زۆر لە پیادە و یانزە تیپی زرێپۆش و ئۆتۆمبێل، ئەمەش ئەرکێکی قورس بوو. فەرمانڕەوایی کردنی ژمارەیەکی گەورە لە یەکەکان کە تاڕادەیەک هێزەکان گەورە بوون و لە شوێنێکی بەرتەسکیش بوون لە نێوان ڕاین و سنووری ڕۆژاوا، لەگەڵ دابینکردنی هەموو پێداویستیەکان بۆ کەرتەکان، لەمەش گرانتر فەرمان دەرکردن بوو بە جموجوڵ پێکردنیان بۆ گەیشتن بە ئامانجەکان. ئا ئەمە هەڵوێستی ڕێژەیی بوو لە مایسی ساڵی 1940. هەر لە ڕۆژی نۆی مایس زانیاری لە بارەگای سەرکردایەتی گشتی گەیشتە ڕۆنشتد کە بەم نزیکانە کەرتەکانی بریتانیا دائەبەزن بۆ کەنارەکانی بەلچیکا و هۆڵندا. هێزەکانی ئەڵمانیا لە ماوەی شەش مانگدا لە ماوەی نێوان کۆتایی هاتنی شەڕی پۆڵەندا و نێوان سەرەتای دەستپێکردنی شەڕی ڕۆژاوا توانی تاقیکردنەوەیەکی زۆر لەسەر شەڕی پۆڵەندا بەدەست بێنێ. لە ئەنجامی ئەو مەشقە بەردەوامەی لەژێر ڕووناکی ئەو تاقیکردنەوانە بەدەستی هێنا، هەر لە ماوەی ئەو چەند مانگەدا توانرا ئاستی لێهاتوویی و شەڕی هەندێک لە سوپای ئەڵمانیا بۆ یەکەمجار بە شێوەیەکی بەرچاو بەرز بکرێتەوە. جارێکیان فڕۆکەیەکی ئەڵمانیا لە سەرەتای ساڵی 1940 بوو کە دوو ئەفسەری ئەڵمانی هەڵگرتبوو لە ڕێگای خۆی لایدا و ناچار بوو لە ناوچەی هاوپەیمانان بنیشێتەوە. ئەم دوو ئەفسەرەش هەندێک لە بەشی پلانی جوڵەی ئەڵمانیایان هەڵگرتبوو. دوای ئەوەی نیشتنەوە توانیان هەندێک لە کاغەزەکانیان بدڕێنن. لە بەرامبەر ئەمەش هێزی ئاسمانی ئەڵمانیا گرنگیەکی زۆری بەم کارە دا. بەڵام هێتلەر گرنگی پێدانی لەوە کەمتر بوو. لە هاوپەیمانەکانیش وابێ کە ئەم دابەزینە فێڵێکی نەخشە بۆ کێشراوە بۆ سەرلێشێواندنیان. جگە لەمەش ئەو زانیاریانەی کە لایان بوو کورتکراوەی پلانە کۆنەکە بوو نەک نوێیەکە کە ڕۆنشتد و مانشتاین دایان نابوو، بۆیە ئەم ڕووداوە هیچ زیانێکی بە ئەڵمانیا نەگەیاند. ڕووداوێکی تریش بە نەشارەزایی لە ماوەی نێوان تشرینی دووهەمی ساڵی 1939 و مایسی ساڵی 1940 ڕوویدا، ئەو فەرمانە گۆڕدرا کە بۆ هێرشکردنە سەر سنوور و گەڕانەوە و دەرچوو بوو لە یانزە جار کەمتر نەبوو. هەتاکو ئەو خوێنەرانەی کە زانیاری سەربازیشیان نییە ئەتوانن لە ڕێکخستن و کۆنترۆڵی تەواوی جوڵەی ئەم هێزە گەورانە تێبگەن کە چەند جارێک ئەبوایە هێرش بکەن و بگەڕێنەوە دواوە. ئەم کارەش هێتلەر لە پێشوودا جارێکیان بە ڕێژەیەکی بچووک لە پاییزی ساڵی 1938 پێش ئەوەی هێرش بکرێ بەرەو ئەسودێت ئەم شێوازەی بەکار هێنابوو. جارێکی تریش لە کۆتایی ئابی 1939 بەکاری هێنابوو پێش ئەوەی شەڕی پۆڵەندا دەست پێ بکا. جێبەجێکردنی ئەم کارەش بۆ مەبەستێکی سیاسی بوو. بۆیە زۆر جار هۆکاری گۆڕینی فەرمانەکان لەبەر ئاڵۆزی کەش و هەواوە بووە، چونکە سوپا لە کاتی ئاڵۆزی کەش و هەوا فەرمانی پێگات بۆ ئەوەی واز لە هەموو ڕێوشوێنێکی وەرگیراو بهێنن وەک بەفر و باران لە چیاکانی ڕۆژاوای ڕاین بۆ ئەوەی بەم کارە هەڵنەستن. ئەم ڕۆژانە ڕۆژی ناخۆش بوو بۆ پیاوانی کەش و هەوا. بۆیە ڕۆنشتد و زۆر لە ئەفسەرەکان لەو باوەڕەدا نەبوون کە هەرچۆنێ بێ ئەوان لە هەر کات و ساتێکدا هەڵبسن بە هێرش کردن. هێتلەر لە شەشی تشرینی یەکەمی ساڵی 1939 دەرفەتێکی ئاشتی ڕەخساند، ئەمەش لە ڕایخشتاگ بوو. کە کاتێ وتارێکی پێشکەش بە هەموو جیهان کرد بۆ کۆتایی هێنان بە شەڕ. لەبەرئەوە سوپا داوای کرد لە مانگێکەوە بۆ چەند مانگێکی تر هەڵمەتێک لە لایەن هێزەکانی ئەڵمانیاوە لە دژی هاوپەیمانەکان بدرێ. بۆیە یاریدەدەری هێتلەر لیوا شبێدڵ لە ماوەی زستاندا چەندین جار سەردانی یەک لە دوای یەکی بۆ بارەگاکان و یەکەکان کرد بۆ ئەوەی لە نزیکەوە ئاگاداری کاریگەری بارودۆخ و ئاووهەوا بێ لە سەر ڕێگا و زێیەکان. زستانی ساڵی 1939 1940 زستانێکی سەخت بوو، بۆیە پردە گرنگەکان بە ئاراستەی ڕاین موزڵ جێگای هەڕەشەکردن بوون لەبەر ترسناکی هەستانی ئاوی بەفرەکان. هەروەها ڕێگا خواروخێچەکانی ناوچەی چیاکانی نێوان سنوور و ڕاین بەستەڵەک و ناخۆش بوو. ئۆتۆمبێلە سەربازییەکان هەڵەخلیسکان. کەچی ئەو تۆپانەی کە بە ئەسپ و بارگین ڕائەکێشران ئەیانتوانی زۆر بە هێواشی بەرەو پێشەوە بڕۆن. ڕۆنشتد ئاگاداری کردنەوە لە ئەنجامدانی هەر کردەوەیەک لە کاتی زستاندا، چونکە سەرکەوتنی ئەم جۆرە کردانە لەسەر چەند هۆکارێک بەندە کە لە حسابی مرۆڤدا نییە. لە دواییدا ئەبێ ئاماژە بە گواستنەوەی فۆن مانشتاینی پرشنگدار بکەین لە پلەی سەرۆکی دەستەی ئەرکانی سەرکردایەتی ڕۆنشتد و گۆڕینی بە لیوا فۆن سودنستێرن لە ئەنجامی ناکۆکی و ڕق و قینە لەبەر ئەوەی وا دائەنرێت خاوەنی پلانی جوڵەی نوێیە کە زۆر ڕشت بوو لەسەر جێبەجێکردن و سوودەکانی، بەڵام ڕۆنشتد سەرنەکەوت لە ڕاگرتنی ئەم گواستنەوەیە. پلەی مانشتاین بەرزکرایەوە بۆ پلەی لیوا و سەرکردایەتیکردنی فەیلەقیشی پێ سپێردرا، بەڵام فەیلەقەکە هێزێکی پیادە بوو. ڕەنگە بەهۆی ئەوەی مانشتاین بەناوبانگ بوو بە لێهاتوویی و بیر و بۆچوونەکانی، بۆیە خۆشەویست نەبووبێ. لەگەڵ ئەوەی سەرکردەی گشتی و دەستەی ئەرکانەکەی ئاخیان هەڵەکێشا لە کاتی جیابوونەوەی مانشتاین، بەڵام لەگەڵ ئەوەش توانیان قەناعەت بە سەرۆکی ئەرکانی نوێی لەسەرخۆ و شارەزا فۆن سودنستێرن بێنن. لێرەدا هێڵە دیارەکان بوون بە هێڵی ستراتیژی. ئەرکی پێکهاتەی سوپای ڕۆنشتد و سێ سوپاکەی و هێزی زرێپۆشەکەی بوو بەرەو پێشەوە بچن بە هێڵی نامور سیدان و بگەنە کەناری کەناڵی فرەنسی لە نێوان دانکرک و ئەپیفل. بە خێراییترین کات بە مەبەستی بڕینی گشت هێڵەکانی گەڕانەوەی بریتانی و فەرەنسیەکان بەرەو بەلچیکا پێشڕەویان کردبوو، بێ ئەوەی خۆی خەریک بکات بە بیرکردنەوە لە هەردوولا باڵی پێکهاتەی سوپاکەی. چاوخشاندنێک بە نەخشەی فەرەنسا ئەوە بەدیارەخا کە بڕینی هەر میلێک بەرەو ڕۆژاوا لەلایەن پێکهاتەی سوپا ئەبێتە هۆی ئەوەی باڵی باشووری پێکهاتەی سوپای ڕۆنشتد واتە ئەبێتە هۆی ڕووبەڕووبوونەوەی هەڕەشە و مەترسی. ڕۆنشتد بە بوونی هێزی یەدەکی بەهێزی فرەنسای زانی لە دەوروبەری پاریس و شالۆن و سێر مارن و فێردان. هەروەها بەهرە باشەکەی دەستەی ڕوکنی فرەنساشی لەبەر چاوان بوو. هەروەها ئەوەشی ئەزانی کە تۆڕی ڕێگا و هێڵەکانی شەمەندەفەریش یارمەتیدەر بوون بۆ گواستنەوەی هێزەکان بە خێراییەکی زۆر. ڕۆنشتد بۆچوونێکی هەبوو دەربارەی لیوا غاملیانی فرەنسی. وا ڕاهاتبوو بە پێکەنینەوە دەربارەی بڵێت، بێگومان بچووکەکەم غاملیان ئەزانێ چی دروسەکا. لە ساڵی 1936 لە لەندەن بوار بۆ ڕۆنشتد ڕەخسابوو تاکوو غاملیان بناسێ. ئەمەش لەو کاتە بوو کە بە نوێنەرایەتی سوپای ئەڵمانیا لە ڕێوڕەسمی جەنازەی مەلیک جۆرجی پێنجەم بەشداریی کردبوو. بەشی شەشەم، سەرکەوتن لە فرەنسا. لەوکاتەی شەڕ لە ئارتواز و فلاندەرس کۆتایی پێ هات، لە سەرەتای مانگی حوزەیران کۆکردنەوەی سوپای ئەڵمانی دەستی پێکرد لە ڕۆژاوا بۆ هەڵمەتی دووەمی سوپاکە بە مەبەستی کۆتایی هێنان بە جەنگ لە فرەنسا. بۆ گەیشتنیش بەو ئامانجە پێویست بوو سوپای فرەنسی دابمرکێنێتەوە و فرەنساش داگیر بکا. هێڵێکی بەرگری درێژیش لە باشوور دروست بوو بەم شێوەیە، ئابیڤێل، ئامیانس، سواسۆن، ڕووباری ئایسن، سیدان، سنووری ئەڵمانی کە ناوچەی ئەلزاسی و لۆرینی تا باکووری بازڵ بۆ خۆی ڕاکێشا. ئەم بەرە درێژەش دابەشە بوو بۆ سێ کەرت بەم شێوەیە، سوپای بێ بە فەرماندەیی فۆن بوک و بەشی هەرە گەورەی هێزە زرێپۆشەکان بە فەرماندەیی کلیست لە ئەبیڤێڵ گواسترایەوە بۆ لێواری لاڤیەر. پێکهاتەی سوپای ئەلف بە فەرماندەیی فۆن ڕۆنشتند لەگەڵ بەشێک لە سوپا و فەیلەقی کۆدریانی زرێپۆش ناوچەکانی لای ڕۆژهەڵاتی سوپای بێیان داپۆشی لە لێواری لاڤێر تاوەکو نزیک مۆنتمێدی. پێکهاتەی سوپای جیمیش بە فەرماندەیی فۆن لیب تەرخان کرابوو بۆ ناوچەی مۆنتمیدی و هێڵی ماجینۆ و ڕاین درێژ کرایەوە تاوەکو باکووری بازڵ. بە شێوەیەکی گشتی ئامانج لەم دابەشکردنە هێرش کردن بوو بە هەردوو پێکهاتەی سوپای ئەلف و بێ لە هەمان کاتدا هێرش کردن بوو بە پێکهاتەی سوپای بێ بەرەو باشوور و ڕۆژاوا تاوەکو سنووری باشووری فرەنسا لە برانیس و دەریای سپی ناوەڕاست. جگە لەمەش ئامانجی سەرەکی پێکهاتەی سوپای بێی سوپا گەمارۆدانی پاریس بوو لەگەڵ بەردەوام بوون بەرەو تۆرس و بۆردۆ. لەسەر پێکهاتەی سوپای ڕۆنشتد پێویست بوو پێشڕەوی بکا بە ئاراستەی هێڵی دیگۆن و دۆڵی ڕۆن بەرەو لیۆن و مارسیلیا. ئەرکی پێکهاتەی سوپای جیم بریتی بوو لە داگیرکردنی لۆرین و ئەلزاس لە باکوور و ڕۆژهەڵات. هەمان ڕۆژیش خشین و پێشڕەوی لەم بەرە مەزن و فراوانە ڕۆی نەدا. بەڵکو بڕیار درا پێکهاتەی سوپای بێ ڕۆژی پێنجی حوزەیران و پێکهاتەی سوپای ڕۆنشتد ڕۆژی نۆی حوزەیران و هەروەها پێکهاتەی سوپای جیم ڕۆژی چواردەی حوزەیران هێرشەکانیان دەست پێ بکەن. بەم شێوەیە شەڕ زۆر توند بوو بە درێژایی بەرەکانی جەنگ لە ماوەی ڕۆژانی یەکەمیدا. زۆریش پێویست بوو هێڵی خیگانی بەرگری تێک بشکێنرێ کە لە ناوچەی سووم بۆ نزیک سیدان درێژ بووبۆوە و کە پشتئەستوور بوو بە هەردوو ڕووباری سووم و ئاسین و ئەو قەڵا بەندییە کۆنانەی لەوێ هەبوون. بە هەمان شێوە پێویست بوو بەسەر هەردوو هێڵی ماژینۆ و ڕاینی سەرووی سیران زاڵ بن تاوەکو سنووری سویسرا. بەڵام بێگ نەیەتوانی سەرکەوتن بە دەست بهێنێ لە پەڕینەوەی بە سووم تەنها پاش شەڕێکی زۆر سەخت نەبێ. هەروەها شەڕەکانی سەرەتا کە لیب لە ئەستۆی گرتبوو لە دژی هێڵی ماجینۆ زۆر توند بەڕێوە چوو. هەرچۆنێ بێ پاش 48 سەعات لە جەنگێکی توند و سەخت بە هاوکاری هێزی ئاسمانی توانرا گشت قەڵابەندیە مەیدانیەکانی سوپای فەرەنسا تێک بشکێنرێ. لە لایەکی دیکەوە سوپای ڕۆنشتد ڕووبەڕووی بەرگرییەکی توند بۆوە بە تایبەتی لە ئایسن. بەڵام ڕۆنشتد لە ماوەیەکی کورتدا توانی سەرکەوتن بەدەست بهێنێ لە سەرانسەری بەرەی جەنگدا. لە لایەکی ترەوە بەشی دووەمی هێرشەکان سەرکەوتنی باشی بەدەستهێنا بە تایبەتی پاشئەوەی سوپای ئەڵمانی توانیبووی سەرکەوتن بەدەست بهێنێ لە پرۆسەی باشوور. سوپای فرەنساش لە باشوور هیچ هیوایەکی نەمابوو لە بەرگری و ململانێ کردندا، نەشیەتوانی بەشێک لە سوپاکەی بە هێڵی ماجینۆ بکشێنێتەوە، چونکە ئەبووە هۆی بێهێزبوونی بەرگری کردن لەم هێڵە. هەروەها نەشیەتوانی بەرگری لەم هێڵە بکا، چونکە پێکهاتەی سوپای ڕۆنشتد بە تەواوەتی دەستی گرتبوو بەسەر هێڵی ماجینۆ و پشتەوەی هێڵەکە بە ئاراستەی سیران. ئەتوانین پێشڕەوی هەرسێ پێکهاتەی سوپا بەم شێوەیە کورت بکەینەوە. لە ڕۆژی یانزەی حوزەیران هێزەکانی ڕۆنشتد گەیشتنە ڕیمس، هەروەها لە دوانزەی حوزەران گەیشتنە شالۆن سیەر مارن. بەڵام پێکهاتەی سوپای کۆدریانی زرێپۆش پێشڕەوی کرد بەرەو باشووری ڕۆژاوا. ڕۆنشتد ڕازی بوو سێ وشەی ڕەمزی بەکار بهێنێ کە لە زاراوەکانی تۆپی پێ وەرگیرابوون، بۆ نموونە وشەی نیوەی کات، ئەم وشانەش بە ئامێری بێتەل درایە کۆدریان لەو کاتەی هێزە زرێپۆشەکانی ئەگەیشتنە ناوچەی لانکرس. وشەی ڕەمزی یەکەم ئەو مانایە ئەدا بۆ لای ڕۆژهەڵات بسوڕێوە بەرەو بەلفورت بۆ ڕێگەگرتن لە پاشەکشەی فەرەنسیەکان لە ئەلزاس. هەروەها وشەی ڕەمزی دووەمیش بە مانای بەردەوام بە لە پێشڕەوی لەسەر هێڵێکی ڕاست بە ئاراستەی باشوور بەرەو لیۆن مارسیلیا بۆ وردوخاشکردنی بەرەی ئەلپی فەرەنسی لە دواوە. بە مەبەستی بەرگری دژی ئیتالیا. وشەی ڕەمزی سێیەمیش بەم مانایە ئەهات بەرەو باشووری ڕۆژاوە بسوڕێوە بە ئاراستەی بۆردۆ بۆ لەناو بردنی پاشەکشەی فەرەنسیەکان بەرامبەر پێکهاتەی سوپای بێ. بەم جۆرە ڕۆنشتد توانی هێزەکانی زرێپۆش بە کەمترین بەکارهێنانی بێتەل بە جۆرەی ستراتیژ ئاراستە بکا. کاتێ کۆدریان گەیشتە لانکرس بەم شێوازە فەرمانی پێ گەیشت بە پێشڕەوی کردن بەرەو باشوور بۆ لیۆن، بەڵام بەرەو بیسان کۆن ئەوە تەنها چەند مەفرەزەیەکی سەربەخۆ ئاراستە کران بۆ داخستنی ڕێی بێرکاندی لەبەردەم پاشەکشەی فەرەنسیەکان لە بەلفۆرت. ئەم هێزانە گەیشتنە سنووری سویسرا. هەمان ڕۆژیش فەیلەقی زرێپۆش بە فەرماندەیی فۆن کلیست شاری دیجۆنی داگیر کرد. ئەتوانین بە گێڕانەوەی ئەم چیرۆکە لەو خێرایی ورە بەرزیە بگەین کە ئەم پێشڕەویەی بەخۆوە بینی. شەمەندەفەرێکی خێرای مەزن لەو سەردەمدا بە ئاراستەی لیۆنە ڕۆیشت کە ئەفسەری مۆڵەتپێدراوی فەرەنسی تیابوو لەگەڵ ئافرەتەکانیان. ئەم شەمەندەفەرە وەستا بەهۆی خێرایی پێشڕەویکردنی یەکەی پەی پێبردنەکانی ئەڵمانی بە شێوەیەک کە گەشتیارەکانی سەرسام کرد. پێکهاتەی هەرسێ سوپاکە لە پاڵ یەکتر پێشڕەویان ئەکرد بە درێژایی بەرەکە بۆ ئەوەی بتوانن ڕۆژی نۆی حوزەیران بگەنە ڕوێن و ڕۆژی دوانزەی حوزەیران بگەنە دیب و یانزەی حوزەیران ڕیمس و ڕۆژی دوانزەی حوزەیران شاسۆن سیەر مارن و هەروەها ڕۆژی سیانزەی حوزەیران هاڤەر، هەروەها چواردەی حوزەیران بگەنە پاریس و کۆڵمار و فرۆدن ڕۆژی پانزەی حوزەیران. بەڵام لە بەرامبەردا فرەنسیەکان نەیانتوانی ڕیزەکانیان ڕێکخەنەوە بۆ بەرگریکردن لە لەوار بەهۆی نەبوونی کات. بەم شێوەیە پرۆسەکە بە شێوەیەکی تەدریجی بەڕێوەچوو. بەڵام بە شێوەیەکی پچڕپچڕ لێرە و لەوێ پێکدادانی بچووک ڕوویدا. بەم جۆرە سوپای فرەنسی بەرەبەرە بەرەو کزی ئەچوو، بە شێوەی هێزێکی لێکترازاو ئەهاتە بەرچاو. لە بەرامبەریشیدا یەکە زرێپۆشەکانی سوپای ئەڵمانی بەرەبەرە پێشڕەوی ئەکرد. بەم جۆرە سوپای ئەڵمانی توانی لە لەوار بپەڕێتەوە و لە هەژدەی حوزەیرانیش هەریەکە لە شابۆرغ، لێمانس و نانس داگیر بکا. لە نۆزدەی حوزەیرانیشدا هەریەکە لە برێست و ئابیناڵ و تۆڵ، لۆنەڤێڵ، ستراسبۆرگ، هەروەها لیۆنیش لە بیستی حوزەیران و ئەلزاس و لۆرینیش لە 22 ی حوزەیران. هەروەها هیچ بەرگرییەک نەما لە پاش کاتژمێر 3:05 دوانیوەڕۆی ڕۆژی 25 ی حوزەیران. لە لایەکی دیکەوە ئیتالیەکان هێزەکانیان لە ئەڵپ لە نزیک سنووری فەرەنسی ئیتالی کۆکردەوە بە مەبەستی بەرەو پێشچوون بە ئاراستەی ناوچەی مۆنت بلانک مینتۆن بەرەو ساڤۆی و تاوەکو ڕۆن. بەڵام ئەم هەوڵە شکستی هێنا بەهۆی ئەو بەرگریەی کە لە بەرزاییەکانی ئەڵپ بۆیان دروست بوو. هەروەها بەهۆی ئەو ڕووبەڕووبوونەوە پاڵەوانیەی یەکەکانی ئەڵپی فەرەنسی فەیلەقی هەڵبژاردە بەرامبەر ئیتالیەکان نواندیان. هەر لەبەرئەم هۆیە بوو ئیتالیەکان پێشنیازی دابەزاندنی یەکەی کۆماندۆیان کرد لە ئەلپ بۆ ئاسانکاری کردنی ئەم هێرشە. بەڵام لە ساڵی 1940 ئەبوایە جەنگ سیفەتی سوارەی شەریف لە دەست نەدات، بۆیە ئەم پێشنیارە لەلایەن فەرماندەی گشتی ئەڵمانیایی و ئیتالیایی ڕەتکرایەوە. بە بیانووی ئەوەی جێبەجێکردنی ئەم پێشنیارە ناشەریفانەیە و لەگەڵ جەنگی ئەسپ سواری ناگونجێ. هەرچەندە دواتر ئەم کارە بووە شتێکی ئاسایی لە جەنگدا. لەلایەن خۆیەوە ڕۆنشتد فەرمانی لە سەرۆکایەتی ئەرکانی سوپا پێگەیشت بە دروستکردنی چەند یەکەیەکی چیایی لە ڕۆن بە ئاراستەی شکانی هەیبەتی ئەو بەرگریەی فەرەنسیەکان لە ئەڵپ، بەڵام پێویست بوو لەسەری بە خێرایی زۆر پێشڕەوی نەکات، تا ئەو ساتیش لەوێ بە یەکدادانی بچووک هەر مابوو. بەڵام مەغاویرە ئازاکانی ئەلپ وازیان لەم بەرەیەش هێنا. کلیست و چەند تەشکیلاتی بەهێزی زرێپۆشی دیکە لە پێکهاتەی سوپای بێ گواسترانەوە بۆ پێکهاتەی سوپای ڕۆنشتد کە پێش کۆتایی هاتنی پرۆسەکانی، دووبارە یەکە پیادە و زرێپۆشەکانی هێنایە ژێر ئەستۆی خۆی. هەروەها بارەگای ڕۆنشتد یەکەم جار گواستراوە بۆ شالۆن سیەر مارن، دواتریش لە کۆتایی هەڵمەتەکەدا بۆ ئۆکسیر. بەم جۆرە شەڕ لە دەی مارس دەستی پێکرد، لە 25 ی حوزەیران کۆتایی پێهات. بە شێوەیەک کە لەم ماوەیەدا سوپای فرەنسا بەرەو توانەوە و لەناوچوون هات. چونکە پلانی کۆنی بەکارهێنا لە ئامادەباشی و ڕێکخستنەکانی. سەرباری ئەمانەش ڕۆنشتد و هەموو کەرتەکانی سوپاکەی دانیان بە ئازایی ڕکابەرە کۆنەکەیاندا نا. هەر لەو ماوەیەدا لە بارەگای ڕۆنشتد لە ئۆکسیر کۆمەڵێک ڕووداو ڕوویاندا کە هیوا و ئاواتی کۆتاییهاتنی جەنگی لەلایەن سەربازەکانەوە زیندوو کردەوە. لەوانە خۆنیشاندانێکی گەورەی سەربازی لە شانزلیزێ لە پاریس بەڕێوەچوو. لەسەر ڕۆنشتد پێویست بوو ئەفسەری ڕوکنی بارەگا و چەند کەسێک بنێرێ بۆ ئامادەبوون لەم خۆنیشاندانە سەربازییە. بە هەمان شێوە ژمارەیەک تیمی زرێپۆش لە باشووری فرەنسا فەرمانیان پێکرابوو بۆ ئامادەبوون و کۆبوونەوە لەم ئاهەنگەدا. لەم کاتەدا فەرماندەی سوپای ئەڵمانیا لە بەرلین فەرمانی هەڵوەشاندنەوەی خزمەتی سەربازی ژمارەیەک تیپی پیادەی دا کە لە سەرەتای جەنگەکەدا دروست کرابوون و پاشان ژمارەیەکی زۆر تیپی پیادە و ئالی بانگ کرانەوە بۆ ئەڵمانیا. ئەم ڕاستیانەش وا دەرەخەن کە هێتلەر چارەسەری ئاشتیانەی ئەخواست. وشەی نهێنی شێری دەریا لەلایەن سوپای ئەڵمانیاوە مانای داگیرکردنی بریتانیای گەیاند. بەڵام چۆنەکرا لە نێوان ئەو پلانە و ئاواتی ئاشتی گونجان بکرایە؟ ئەوانەی شارەزای هێتلەر بوون و باشیان ئەناسی ئەیانزانی کە هێتلەر ئەیەویست کاریگەری دەرەکی دروست بکا بۆ ئەم پلانە، چونکە ئەگەر هێتلەر بە ڕاستی بیویستایە ئەم پلانە جێبەجێ بکا ئەوا پێویست بوو خۆ ئامادەکردنی پێویستی ئەنجام دابایە پێش دەستپێکردنی پرۆسەکە لە ڕۆژاوا. هیچ شتێک بۆ پراکتیککردنی ئەم پلانە لە گۆڕێدا نەبوو. هەروەها هێتلەریش لەم بارەیەوە هیچ شتێکی بۆ ڕۆنشتد باس نەکردبوو لە کاتی شەڕی فرەنسا. ئەگەر هێتلەر نیازی هێرشکردنی سەر بریتانیای هەبوایە، ئەوا ڕێگەی خۆ دزینەوەی سوپای بریتانی نەئەدا لە دەنکرک بۆ دورگە بریتانیەکان لە کۆتایی مایس، بۆ ئەوەی دواتر سوپای بریتانیا بەرگری بکا. ئەو کاتیش چەند هێزێک هەبوون لە توانایاندا بوو بپەڕنەوە ئینگلتەرا لە کۆتایی مانگی مایس. هەروەها لە هەمان کاتیش چەندین تیپی دیکەش هەبوون کە ئەتوانرا بەکاربهێنرێن لە بەشی دووەمی پرۆسەی فرەنسا، چونکە دە تاکو دوانزە تیپ لە پێکهاتەی سوپای ئەلف بەشدارییان لە جەنگ نەکردبوو، بەڵکو وەکو یەدەگێک بوون بۆ هێزەکانی دیکەی پێشەوەی بەرەی شەڕ. بۆیە ڕۆنشتد وای ئەزانی کە ئەو فەرمانە نوێی دەرکراوە سەبارەت بە پرۆسەی شێری دەریا لە فێڵێکی سیاسی زیاتر هیچی دیکە نەبوو، دواتر ئەبینین کە چۆن ئەم کێشەیە گەشە ئەکا. فەرمان ئاراستەی ڕۆنشتد و دەستەی ڕوکنی پێکهاتەی سوپای ئەلف کرا بۆ بیرکردنەوە لە جێبەجێکردنی پلانی شێری دەریا. پاشان دەستەی ئەرکان لە ئۆکسیرەوە گواسترایەوە بۆ سان جێرمانی نزیک پاریس. هەروەها لە فەرمانی دەستەی ئەرکانی سوپا براوشتشت و هێڵدەردا هاتبوو کە سوپا دابەزێتە ئینگلتەرا لە ڕووبەرێکی فراوان لە نێوان دۆڤەر تاوەکو کۆتایی دورگەی باشووری بریتانی، لێوارەکانی فەرەنسی بەلجیکی لە ئەنتوێرب بۆ پریست، بە چاک زانرا بۆ دانانی وەکو بنکەیەک بۆ پرۆسەی دابەزینەکە. فەرمانیش درا بە دروستکردنی پردی گەورە بۆ دەستپێکردنی دابەزاندن لە لێواری بریتانیای باشوور. هەروەها بە هەمان شێوە پێشڕەوی بکرێ بەرەو پێشەوە بە ئاراستەی باکوور. هەروەها بڕیاریش درا لەندەنی پایتەخت داگیر بکرێ بە چەند هێزێکی لاوەکی و بچووک، بەڵام لە بەرامبەردا هەڵمەتە سەرەکیەکە بەردەوام بێت بۆ سەر ڕۆژاوای بریتانیا و پایتەختیش فەرامۆش بکرێ. بەڵام لە ڕاستیدا سوپاگەلی ئەڵمانیا لەوە بەهێزتر بوو کە بتوانێت ئەم بارە هەڵبگرێ. هێزە دەریاوانەکانی ئەڵمانی بچووک بوو، بەڵام چوست و چالاک بوون. لەگەڵ ئەمەش لە لایەنی هێزەوە هەرگیز لە توانایاندا نەبوو شان لە شانی دەریاوانی بریتانی بدەن. گەر ئەم پلانە جێبەجێ بکرابا ئەو پێویستی ئەکرد کەناڵی دۆڤەر تاوەکو کالێ دابخرایە و لە ڕۆژاواش لە نێوان کۆتایی زەویەکانی دوورگەی بریتانی لە باشووری ڕۆژاوای و لە نێوان بریست بحەسێتەوە. بۆ ئەوەی بتوانن تەگەرە بخەنە بەردەم کەشتیگەلی بریتانیا بۆ پەڕینەوە لەم دوو لایە، بۆیە پێویست بوو لەم دوو شوێنە لە دەریادا مین بچێنرێ، بەڵام لەم کاتە ئەو ژمارە زۆرە مینە دەست نەئەکەوت. هەروەها ژمارەیەکیش لەو مینانە بە کەڵکی بەکارهێنان نەمابوو. ئینجا نۆرەی پلانی دووەم بوو کە خۆی ئەبینیەوە لە کورتکردنەوەی هێڵی دابەزینی سوپا لە باکووری هێڵی دۆڤەر پۆرتسمۆس بۆ دابینکردنی پارێزگاری توند بۆ ئەو دوو لاباڵە. لە لایەکی ترەوە هەردوو بەندەری نۆتردام و دۆڤەر هەڵبژێردران بۆ ئەوەی وەک بنکەیەک وابن لە کاتی جێبەجێکردنی ئەم پلانە. هەروەها بەندەرەکانی هۆڵەندا و بەلچیکا بە گرنگ دانران بۆ دابەزینی تیمە خێراکانی زرێپۆش. هەروەها لە پێش پەڕینەوە لە نۆتردام و ئەنتوێرپ بۆ دۆڤەر، پێویست بوو کەناری بەلچیکی لە لای ڕاستەوە لە باوەش بگرێ. پاشان بە دەوری دۆڤەر بخولێنەوە. سەرباری هەموو ئەمانە هیچ یەکێک لە ڕۆنشتد و سەرۆک ڕوکنەکەی گرنگیان بەو پرۆسەیەی شێری دەریا نەدا. هەروەها ئەفسەرەکانی دیکەش بە هەمان شێوە. ئەمەش لەوەوە بەدیارەکەوێ کە ڕۆنشتد ڕازی نەبوو ئامادەی ئەو مەشقانە بێ کە هێزەکانی دەریاوانی ئەڵمانیا بە جدییەوە ئەنجامیانەدا، هەتا هێتلەریش لە ڕۆنشتدی نەپرسی لەبارەی ئامادەکارییەکانی بۆ ئەم پلانە. ئەمە لە کاتێکدا هێتلەر هەوڵیەدا کە لە هەموو شتێک تێبگا. بەم جۆرە سەرجەم مەشقەکان بە بەشداری ئەفسەرانی هێزە ئاسمانی و دەریاییەکانی پلانی شێری دەریا بەڕێوە چوو. بەڵام گشتیان باوەڕیان وابوو کە ئەم پلانە جێبەجێ ناکرێت. بۆیە هیچ یەکێک لە دەستەی ئەرکانی سوپا هەوڵ و کۆششی خۆی بە تەواوی بۆ ئەم پلانە نەخستە گەڕ. لە لایەکی دیکەوە لە مانگی تەمووز پلەی ژمارەیەک فەرماندە پێشکەوتووەکان بەرزکرایەوە. لەم نێوەندەدا ڕۆنشتد پلەی بەرزکرایەوە بۆ موشیر. لە ڕۆژی 19 ی تەمووزی 1940 لە وتارێکیدا لە ڕایخشتاغ، ژەنڕاڵ ئادۆلف هێتلەر دووبارە پێشنیاری ئاشتبوونەوەی کردەوە. هەروەها لە پاریس گوێبیستی گفتوگۆی ئاشتبوونەوە بووین لە ڕێگەی وڵاتی سوید و دۆقی ئەلپا. بەڵام هەروەک ئاشکرا بوو ناکۆکیەکی زۆر لە نێوان پیاوانی دەوری هێتلەر هەبوو لەم بارەیەوە. هەرچی هێتلەر بوو نەیەویست شارەکانی بریتانیا بۆردومان بکرێت و بەڵکو بۆردومانکردنی ئامانجە سەربازیە گرنگەکانی وەکو لێوار و بەندەرەکانی تایمز بەس بێ. بەڵام کۆرنک ویستی جەنگێکی ئاسمانی توند بێت بە هەموو مانای وشەوە. کاتێک فەریق ڕۆنشتد لە مانگی تەمووز لە بەرلین گەڕایەوە، پێی ڕاگەیاندین کە هێتلەر لە گفتوگۆیەکی شەخسی پێی گوتووە کە ئەم پلانە شێری دەریا جێبەجێ ناکرێت. لێرەدا ئەوە ڕوون نەبێتەوە کە ڕۆنشتد هەر لە سەرەتاوە خوێندنەوەی بۆ ئەم پلانە ڕاست بوو. ئەنجامی هەموو ئەمانەش ئەوە بوو کە ئەفسەرەکان ئارەزووی کارکردنیان بۆ جێبەجێکردنی ئەم پلانە کەم بووبووەوە. لێرەدا ئەتوانین ڕووداوەکان بەم شێوەیە وەسف بکەین کە پاشان ڕوویان دا. یاری جەنگ جۆرە مەشقێکە بۆ جێبەجێکردنی پلانی سەربازی و لەسەر نەخشەکان لە مانگی ئاب یاخود لە سەرەتای مانگی ئەیلول لە سان جەرمەن دەستی پێکرد، لەگەڵ ئەوەی هیچ یەکێک باوەڕی نەئەکرد پلانی شێری دەریا پەیڕەو بکرێت. لە ڕاستیدا فەرمانەکان بە ئاراستەی وازهێنان لەم پلانە خەیاڵییە ڕۆیشتن. کەشتییەکانیش بەرە ئاراستەی جیاجیا ڕۆیشتەوە. بۆیە کارەکە سەر لەبەری بەتاڵ کرایەوە. لێرەدا پێویستە ئەوە دووپات بکەینەوە کە ڕۆنشتد وەک سەربازێک جێبەجێکردنی ئەم پلانەی بە کارێکی موستەحیل زانی. ئەوانەی لەبارەی توانای هۆیەکانی گواستنەوە شارەزایان هەبوو کە بەتەما بوون هێزەکانی ئەڵمانی بگوازنەوە ئینگلتەرا، ئەوە باشیانەزانی بەشی ئەم ئەرکە ناکات. هەتاوەکو گەر پرۆسەی دابەزاندنیش بە سەرکەوتوویی ئەنجام بدرایە، ئەوا هێزە شەڕکەرەکان و زرێپۆشەکانی ئاڵمانی لە کەناڵەوە لە کێوەر دائەبڕان. ئایا ئەشکرا هێزە دەریاوانی و ئاسمانیەکانی بریتانیا دەستەژنۆ دابنیشن؟ لە ڕاستیدا ڕۆنشتد لەسەر ڕاست بوو کاتێک پلانی شێری دەریای بە موجازەفە دانا. خودی هێتلەریش بە ڕۆنشتدی ڕاگەیاندبوو کە ئەو لە زەمین هەست بە هێز ئەکات و لە دەریاش هەست بە بەهێزی ئەکات. هەروەها گوتی تەنها پردێکیش لەسەر دەریا نییە. پوختەی قسەی هێتلەر ئەمە بوو، من لە زەمین پاڵەوانم، بەڵام لە دەریا ترسنۆکم. مانگەکانی دوای ئاگربەستی 25 ی حوزەیران بووە هۆی خاوبوونەوەی هەموو کەرتەکان و دەستەی ئەرکانەکان. فەرەنسا هیوا و ئاواتی ئاشتی ماوەیەکی ئارامیی دڵخۆشی بۆ هەمووان دەستەبەر کرد، هەتاکوو بۆ بارەگای ڕۆنشتدیش لە سان جێرمان. هەروەک پێشتریش باسمان کرد دەستەی ئەرکانەکان لە هوتێلی هێنری چوارەم لە سان جێرمان بوو. کە شوێنەکەیان ئەکەوتە کۆتایی ڕێگای دوور و درێژی بەناوبانگی سانت جێرمان. لەوێوە شاری پاریس بە جوانی دیار بوو. زۆربەی فەرمانگەکانی دەستەی ڕوکن ئەیانڕوانیە سەر ڕووباری سین و شاری نور. ئەو کات ئێمە هەموومان دڵخۆش بووین بە هودنە و بە بوونمان لە پاریس و هەروەها بە ئاواتی ئەوە بووین کە چارەسەری ئاشتیانە سەر بگرێ. بەڵام ئەم بارە وەک خۆی نەمایەوە لەو کاتەی فەرماندەی گشتی ڕایگەیاند کەوا شوێنی نیشتەجێبوونمان باش نییە و پێویستە شوێنی نیشتەجێبوونی دەستەی ئەرکان بگوازرێتەوە بۆ دارستانەکانی نزیک ئەمیانس بۆ ئەوەی لە کەنار دەریا نزیک بن. لەسەر ڕۆنشتت پێویست بوو ئەم فەرمانە لە ماوەی 24 کاتژمێر جێبەجێ بکا. هەرچۆنێک بوو سەربازگەکە لەسەر شێوەی کوخێک لە دارستانێکی بچووک لە نزیک ئەمیانس دروست کرا و کەرەسەی پێویستی گەیاندنیشی بۆ دابین کرا بۆ ئەوەی ببێتە بارەگای دەستەی ڕوکن لە کاتی بەجێهێشتنی پاریس. بەمەش لەوانە بوو لە هەر شتێک بێت بچینە ئەمیانس. لە مانگی تەمووزیش هیچ ئومێدێک نەمایەوە بۆ جێبەجێکردنی پلانی دەریای شێر، بەم شێوەیە بارەگا لە سان جێرمان مایەوە. هەر لەو ماوەیەدا ڕۆنشتت بە شێوەیەکی کەم سەردانی پاریسی ئەکرد. بە شێوەیەک زۆربەی کاتەکانی لە ڤێللاکەی لە نزیک هوتێلی هێنری چوارەم بوو، ڕۆژانەش لە سەعات چوار و نیوی ئێوارە بۆ خواردنەوەی چایەک لەگەڵ فەرماندەی گشتی و سەرۆکی دەستەی ڕوکنەکەی و سەرۆکی بەشی حەرەکات لە بارەگا دائەنیشت. خاوەنی ڤێللاکە لەوێ نەبوو، بەڵام وەکیلەکەی هەموو پێداویستیە سەرەکیەکانی دابین کردبوو. لەو ڕۆژە خۆشانەی کە هەموومانی بە یەکەوە کۆ کردبۆوە، زۆربەی ئەفسەرە گەنجەکان ئەو فیکرەیەیان پەیڕەوە کرد. دوو نەخشەی فەرەنسا بە دیواری ژووری ئەفسەری ئێشکگرەوە بوو. پێویست بوو هەر کەسێک کە بچووبایە پاریس، ئەزموونەکانی لەسەر ئەم نەخشانە دیاری بکا. نەخشەی یەکەم خاڵی شینی لەسەر بوو، هی دووەمیش خاڵی سوور. هەروەها لەسەر هەردوو نەخشەش خاڵی بە ژمارە هەبوو. خاڵە شینەکان ئاماژە بوون بە شوێنە بەناوبانگەکانی خواردن، خاڵە سوورەکانیش ئاماژە بوون بە شوێنی ڕابواردن. ڕۆژێک ڕۆنشتد سەردانی ئەم ژوورەی کرد و سەیرێکی ئەو دوو نەخشەیەی کرد، لەو کاتەش ئەفسەرەکان لە تەنیشتیەوە وەستابوون. ڕۆنشتد تەنها ئەم قسەیەی کرد. وای نابینن کە نەخشە سوورەکە خەریکە بە تەواوی پڕ ببێتەوە؟ ئەو گەنجانە دووربینێکی گەورەی مەدفەعیان لە سەربان دانابوو کە ئەتوانرا بە دووربینەکە تەواوی پاریس بە 18 جار بە گەورەکراوی ببینن. وایەبینم کە گێڕانەوەی ڕووداوێکی بچووک لە کەنیسەی ڕیمس شتێکی دڵخۆش بێت. دکتۆری مێژوونووس تاکە کوڕی ڕۆنشتد کە جێی داخی هەمووان بوو لە ساڵی 1948 کۆچی دوایی کرد. کە زابت سەف بوو لە سوپای ئەڵمانی و زۆر جار لە کاتی هودنەکە سەردانی باوکی ئەکرد. بە هۆی ئەوەی زۆر حەزی بە گشت جۆرەکانی هونەر ئەکرد، ویستی سەردانی هەردوو کەنیسەی کارترس و ڕێمس بکات. ڕۆنشتدیش بڕوای وابوو کە ئوتومبێلە سەربازییەکان تەنها بۆ کاروباری سەربازییە نەک بۆ سەردانی شوێنی هونەری. بەڵام دکتۆری فەلسەفە و کوڕی ڕۆنشتد ئەیزانی چۆن باوکی ڕازی بکا. بەم شێوەیە ڕۆژێک لە ڕۆژان سواری ئوتومبێل بووین و لە سان جێرمانەوە چووینە ڕیمس. کاتی گەیشتنمان ڕۆنشتد ئەو کیسە قومانەی پشکنی کە لە بەردم دەرگای سەرەکی کەنیسە دانرابوون. چونکە دەسەڵاتی ئەڵمانیەکان گشت شێوازێکی بەرگری بۆ پاراستنی ئەو توحفە هونەریانە دانابوو بۆ پاراستنیان لە هێرشی ئاسمانی. دوای ئەوە چووینە ناو کەنیسەکە کە پەیکەرێکی جاندارکی بەناوبانگی لێبوو. کوڕی ڕۆنشتد بە دەنگێکی کزەوە وەسفی جوانی ئەو پەیکەرەی کرد. هەروەها لە دەرەوەی کەنیسەیش پەیکەرێک هەبوو کە ئافرەتێک بوو بەسەر پشتی ئەسپێکەوە. ڕۆنشتدی باوک پێشەوەی هیچ کەسێک ورتەی لە دەمەوە بێ سەبارەت بە پەیکەرەکەی دەرەوەی کەنیسە وتی، تاکە پەیکەری بە نرخ ئەوەیە کە لە ژووری کەنیسەیە. ئەمەش ئەوە دەرەخات کە ڕۆنشتد بە تیلە چاوێک توانی جیاوازیە زۆرەکانی ئەم دوو پەیکەرە بزانێ. لە نێوان 25 حوزەیران تا مانگی ئاب ئاواتی هەمووان بە ئاراستەی ئاشتی بوو، بەڵام زۆربەی شتەکان نادیار بوو لە لای سەربازەکان. بەڵام ئەمانیش هیوایان بە ئاشتی هەبوو. هەروەها زۆربەی تەدابیرە توندەکان کە سەرەتا لە پاریس جێبەجێ ئەکران خاو بوونەوە. شتێکی ڕوونیش بوو کە سەربازەکان بە پەرۆش بوون بۆ بینینی پاریس لە دوای ڕاگەیاندنی هودنە و ئاگربەست. بۆیە دڵەڕاوکێ باڵی بەسەر سەرکردایەتی کێشابوو سەبارەت بە هەڵسوکەوتی توند لە پاریس. بۆیە فەرماندرا بریسنی بەناوبانگ بە توندوتیژی و ڕەقی بکرێتە فەرماندەی سەربازی لە پاریس. پێشتر ئەو لیوایە لە شەڕی پۆڵەندا برینداریش بووبوو، دوای ئەمە زیاتر بەوە بەناوبانگ بوو کە فەرماندەیەکی تیپی زۆر توندوتیژ و ڕەقە. هەروەها تەدابیری زۆر توندیشی خستە سەر دەستەی ڕوکن و هێزەکانی دیکەش بە مەبەستی گێڕانەوەی یاسا و ڕێکخستن، بە جۆرێک هیچ ئەفسەرێک نەیئەتوانی بەبێ پرس و ڕێگەپێدانی ئەو بچێتە پاریس. ئەگەر یەکێک بیویستایە بۆ کارێک بچێتە پاریس تەنها ئەبوو پێشتر بە تایبەت ڕێی پێ بدرابایە ئینجا ئەیتوانی بچێتە پاریس. هەروەها ئەبوایە بۆ ماوەیەکی کەمیش بێت و پێش تاریک داهاتن بگەڕێتەوە سەربازگەکە. بەڵام ئەم ئیجرائاتانە بەرەو خاوبوونەوە ئەڕۆشت. دوای مانگی تەمووزیش زۆربەی ئەو تەدابیر و فەرمانانە گۆڕانکارییان تێدا کرا، پاشانیش بە خێراییەکی زۆرەوە پەیوەندییەکی توندوتۆڵ لە نێوان دانیشتوانی پاریس و سەربازە ئەڵمانییەکان دروست بووبوو. ئەمەش بە بیری کەسدا نەئەهات کە بەم ماوە کورتە ئەو پەیوەندییە بەتینە لە نێوان دانیشتوانی فرەنسا و هێزەکانی ئاڵمانی دروست ببێ. بە خێراییش عاشقانی وەرزش هاوڕێی فەرەنسییان دۆزییەوە و داوەتکردنی یەکتر دەستی پێکرد. هونەردۆستانیش لەگەڵ ڕۆشنبیرانی فرەنسی لە لۆڤەر و سێڤرس یەکتریان ناسی. هەروەها ئەفسەر و سەربازانیش دۆستی کچیان پەیدا کرد. چەند هەفتەیەکیش دوای ئاگربەست سەردانی کردنی باخچەی ئاژەڵان دەستی پێکرد لە ڤینسن کە تازە هاکنبێگ دروستی کردبوو. ناوی بەڕێوەبەری ئەم باخچەیە لە یادەوەرییەکان ون بووە، بەڵام ئەفسەرێکی مەدفەعی لە بارەگای ڕۆشتد پەیوەندییەکی پتەوی بە خێزانی هاکنبێگ هەبوو. هەر لەگەڵ گەیشتنی ئەو ئەفسەرە بۆ سان جێرمان، دانوستانێکی زۆری لەگەڵ بەڕێوەبەرە فەرەنسییەکە کرد دەربارەی گۆڕینەوەی دوو جۆری دەگمەنی کەرکەدەن. ڕۆنشتد بەم مامەڵەیە زۆر دڵخۆش بوو. هەروەها لە نێوان ئەندامانی دەستەی ڕوکنی ڕۆنشتد بە ئەفسەر و زابت سەف و سەربازەوە گونجانێکی باش هەبوو. ئەم گونجانەش بەڵگەیە لەسەر تێگەیشتنی قووڵی ڕۆنشتد لە باری دەروونی مرۆڤ. مانگ دوای مانگ هەست کردن زیاتر ئەبوو کە ئاشتی دوای ڕۆژگارێکی زۆر ئەگاتە جێ. هەروەها لە مانگی ئابەوە بانگەشە بڵاوکرایەوە کە ئاماژەیان ئەکرد بە ناوبژیوانی سوید و ئیسپانیا بۆ دابینکردنی ئاشتی. لە هەمان کاتیش شەڕی ئاسمانی لە دژی ئامانجە سەربازیەکانی بریتانیا لە برەودا بوو. هەروەها زیانی ئەڵمانیاش لە لایەنی فڕۆکەوە لە زیادیدا بوو. ئەو فڕۆکەوانانەی لە جەنگەوە ئەگەڕانەوە ئاماژەیان بە بەرگرییەکی بەهێزی دژە فڕۆکەکانی سوپای بریتانییە کرد. بە هەمان شێوە تەقەی بەرگری ئاسمانی بریتانیا ڕۆژ بە ڕۆژ زیاترە بوو. هەروەها ئاماژەیان بە شەڕێکی توندی ئاسمانییە کرد لەگەڵ فڕۆکەکانی دوژمن. بەڵام ئەو پلانەی کە هێتلەر ئامادەی کردبوو هیچ یەکێک لە ڕۆنشتد و دەستەی ئەرکانەکانی سوپاش پێیان نەئەزانی. هەروەها وا بڵاوکرایەوە کە قسە گۆڕینەوەیەکی توند لە نێوان هێتلەر و کۆرەنگ دەربارەی شێوازی شەڕی ئاسمانی دروست بوو. کۆرەنگ ئەیەویست بۆردومانی شارەکانی بریتانیا بکرێ، چونکە بریتانیا پێشتر شارەکانی ئەڵمانی بۆردومان کردبوو. بەڵام هێتلەر ئەمەی نەئەویست. ئەمەش مانای وایە نیازی هاوکاری ئینگلتەرە تا ئەو کاتە لە مێشکی هێتلەرە خولایەوە. تا ئەو کاتیش هیچ ڕێوشوێنێک نەگیرابووە بەر بۆ پاراستنی سان جێرمان لە هێرشی ئاسمانی. بۆیە ڕۆنشتد مکوڕ بوو لەسەر جێهێشتنی ڤێللاکە. ئەوە بوو دوو ژووری پاشکۆی لە ئوتێلەکە دابین کرد بە شێوەیەک ئەیتوانی لە شوێنە نوێیەکەیەوە بە پێیان لە دارستانی سان جێرمان بە تەنها و بە بێ پاسەوان بسوڕێتەوە. بەڵام کاریگەری ئیستیتڵاعی دوژمن مانگ دوای مانگ زیاتر ئەبوو. فڕۆکەوانەکانی بریتانی بە بەردەوامی چاودێری سان جێرمانیان ئەکرد. بۆیە دەستەی ڕوکنی ڕۆنشتد بیری لە دابینکردنی پاراستنی زیاتر ئەکردەوە. بە کردەنیش ڕێوشوێنی پاراستن لە باخچەی تەنیشت ئۆتێر وەرگیرا و ڕەبیەی قووڵ لە نزیک بەرزاییەک لێدران. ڕێوشوێنی ڕۆنشتد بۆ پاراستنی خۆی زۆر ئاسایی بوو. هەروەها لە کاتی لێدانی سافیرەی ئاگادارکردنەوە ئارەزووی چوونە ناو ژێرزەمینی نەئەکرد. ئەگەر بریتانیەکان ئارەزوویان بکردایە ئەو کات ئەیانتوانی بارەگاکە بە تەواوی وێران بکەن. هەرچۆنێ بێ دواجار سوودی ئەم ڕێوشوێنانە بەدیار کەوت کاتێک فڕۆکە بەریتانیەکان بە توندی ئوتێلی هێنری چوارەمیان بۆردومان کرد. بە شێوەیەک کە کەم شوێن لەم بینایە بۆ نیشتەجێبوون مابۆوە. بەڵام بەخت و ڕێکەوت بوونە هۆی مانەوەی دەستەی ڕوکن، چونکە لەگەڵ ئەم بۆردومانە وێرانکەرە تەنها زیانێکی کەم هەبوو. ڕۆنشتد لەو کاتەدا پاسەوانێکی کەمی هەبوو دژی ئاژاوە و هەڵمەتی زەمینی. هەروەها دەستەی ڕوکنیش دابەش نەکرابوون و لە یەکتری جودا نەکرابوونەوە. لە بارەگاش هیچ کۆسپ یان تێڵدەر نەبوو. تاوەکو لە دوو سەربازی بەتەمەن زیاتر لە بارەگا نەبوون کە تەنها شەوان بە دەوریە ئەسوڕانەوە. لەم کاتەدا ئەڵمانی و فرەنسیەکان بە ئاشتی ئەژیان. هەروەک پێشتر باس کرا پەیوەندیەکی توندوتۆڵیان لە نێوان هەبوو، بە جۆرێک هەر فەرەنسیەک لە هەر کاتێک نیازی بوایە ئەیتوانی سەردانی ئوتێلی هێنری چوارەم بکا کە دەستەی ئەرکانی سوپای ئەڵمانی لێ بوو. هیچ شتێک گۆڕانی بەسەردا نەهات لە نێوان ساڵانی 1942، 1944 لەگەڵ بوونی ترس و دڵەڕاوکێی زیاتر لە وڵات بە شێوەیەکی تەدریجی بەهۆی گۆڕانی هەڵوێست کە بووە هۆی مەترسی سەبارەت بە ئەڵمانەکان. هەرچەند وەرزی هاوین لە کۆتاییەکەی نزیکەبۆوە، ڕۆنشتدیش زیاتر بڕوای بەوە ئەکرد کەوا هێتلەر ناتوانێت ئاشتی دەستەبەر بکا. ئەمە لە لایەک، لە لایەکی دیکەشەوە سوپای ئەڵمانی لە ڕۆژاوا هەڵوێستی سیاسی لا دیار نەبوو هەتاکوو ئاگاداری پێشهاتە سەربازییەکانیش نەبوو لە ڕۆژهەڵات. پێشتر وازمان هێنابوو لە قسەکردن دەربارەی پۆڵەندا. پاش کۆتایی هاتنی شەڕ لە پۆڵەندا لە کۆتایی تشرینی دووەمی ساڵی 1939، دوای ئەوە کەس نەیئەزانی شێوەی پەیوەندیەکانی ڕووسیا و ئەڵمانیا لە دوای دابەشکردنی پۆڵەندا لە نێوان هەردوولا چۆنە. ئەزموونی شەڕی دووەمی پۆڵەندا فێری کردین کە مامەڵەکردن لەگەڵ ڕووسیا زەحمەتە. چونکە لەسەر کێشە و گرفتی لاوەکی و هیچ و پووچ جیاوازی و بەیەکدادان دروسەبوو. وەک بوونی خاڵێکی سەربازی لەسەر زێی بێگ یاخود بەکارهێنانی پردێک لەسەر زێی ئاسان نزیک برێس نیسڵ. کەسێک لە ڕۆژاوا نازانێ چی ڕوویداوە لەسەر سنووری ڕۆژهەڵات لە تشرینی دووەمی 1939 تاوەکو هاوینی ساڵی 1940. لە بەهاری ساڵی 1940 هەروەها لە سەرەتای شەڕی بروسک ئاسا لە نەرویج لە نۆی نیسان و پێشەو مێژووەش ڕۆنشتد تێبینی دوو تیپی چیایی نەمساوی دوو سێ یەکرد لە ناوچەکەی خۆی. بەڵام نەیئەزانی بۆ چی و بۆ کوێ ئەچن. نە دەستەی ڕوکن و نە هێزەکانیش نەیانەزانی کە هێزەکانی هاوپەیمانان لە دوای داگیرکردنی نەرویج یەکسەر بۆ یارمەتی فنلەندا بەڕێکەوتبوون کە ڕووسیا بۆ جاری دووهەم لەگەڵی گەیشتبووە ڕێکەوتنێک لە ڕۆژی دووی مارتی 1940 تەنها لە ڕۆژنامەکان و گانگەشەکان نەبێ. چەندین جار هێزەکانی ئەڵمانی لەگەڵ هێزەکانی بریتانی لە نەرویج تووشی پێکدادان بووبوون وەک ئەوەی لە ئەنداڵسنسن و هارستان ڕوویان دا. بەڵام هەروەکو پێشتر فەرماندە سەربازییەکان زانیارییەکی ئەوتۆیان لەم بارەیەوە لەلا نەبوو، زانیارییەکانیشیان تەنها بەقەد زانیاری جەنگی نێوان ڕووسیا و فنلەندا بوو، ئەو جەنگەی کە سەربازە ئەڵمانییەکان سۆزیان بەلای فنلەندییەکاندا کەوت. ئەو بارودۆخە شازەی کە بە کورتی باسمان کرد لە وڵاتانی دیموکراتی کەسێک بڕوا ناکا کە چۆن لە وڵاتانی دیکتاتۆری گەورەترین سەرکەردەش ئاگاداری هەڵوێستە سیاسیەکان نیە و لێی بێبەش کراوە. نەبوونی زانیاری تەنانەت فەرماندەی گشتی و سەرۆک ئەرکانی سوپاشی گرتبۆوە کە وای لێکردبوون چەندین پێشنیاری ستراتیژی بدەن. بەڵام زۆربەی پێشنیارەکانیان لەلایەن هێتلەرەوە ڕەتەکرانەوە. چونکە ئەوان لە وەهما ژیان و نیازە سیاسیەکان لایان نامۆ بوو کە هێڵەکانی ستراتیژی تا ڕادەیەکی زۆر پشتی پێ بەستێ. باسی مەسەلەی ڕووسیا لە مانگەکانی هاوینی ساڵی 1940 نەئەکرا مەگەر بە دەگمەن نەبێ. بە هەمان شێوەش هەڵوێستی ڕۆژهەڵاتیشمان نەئەزانی. بۆیە هەر بۆ خۆمان وامان دانابوو کەوا هەموو شتەکان بە گوێرەی سیستەم و ڕێککەوتننامە مۆرکراوەکان ئەڕوات. هەر بۆیەش لەم کاتەدا لە ناو دەستەی ئەرکان و هێزەکانی دیکە کەسێک پێشبینی جەنگی لەگەڵ ڕووسیادا نەئەکرد. ئەو جەنگەی کە ڕەنگە هەر لە زووەوە هێتلەر سوور بووبێ لەسەر ئەنجامدانی. یاخود لەوانەیە ئادوڵف هێتلەر نیەتی ویستی خۆی لەم بارەیەوە بە سەرۆک ئەرکانی سوپا و دەستەی ئەرکانی تایبەت بە خۆی ڕاگەیاندبێ. بەڵام ڕۆنشتد هیچی لەم بارەیەوە نەدرکاند. لەگەڵ هەموو ئەمانەش وا بەدیار کەوت کە شتێک هەیە سەبارەت بە شەڕ دژی ڕووسیا، بەتایبەتیش لای ئەفسەرانی هێزی ئاسمانی و دەریاوانی. هەروەها ڕوونیش بۆوە کە کۆرنگ، فەرماندەی گشتی هێزی ئاسمانی، لە هەموو فەرماندەکانی سوپا زیاتر پەیوەندی پتەوی بە هێتلەرەوە هەبووە. ئەمەش وای کرد هەر ئەفسەرێک لە هێزی ئاسمانی یان دەریایی ئەیتوانی لە مانگی ئاب و ئەیلولی ساڵی 1940 ئاماژە بەو پێشهاتانە بدات کە لە 941 لە ڕۆژهەڵات ڕووەدات. بارەگای سوپای چواری فۆن کلۆکا لە ڕۆژاوا گواستراوە بۆ ڕۆژهەڵات و پاشان بۆ وارشۆ، بە جۆرێک فۆن کلۆکا پێش ڕۆیشتنی سەردانی پێکهاتەی سوپای ئەلفی کرد لە سان جێرمان و لەگەڵ سەرۆک ئەرکانی سوپا ماوەیەکی زۆر گفتوگۆی کرد، ئەمەش دەریەخست کە شتێک ڕووئەدات لە ڕۆژهەڵات. لەم ڕۆژانەدا ژمارەیەک ڕاپۆرت لە ڕۆژنامەکان بڵاو کرانەوە کە ئاماژەیان بە گۆڕانی ئاراستەی ڕووسیا ئەدا دژی ئەڵمانیەکان و گرفتەکان زیادەکەن و هەنگاو بە هەنگاویش ژمارەی هێزەکانیان لە ڕۆژهەڵاتی هێڵی دابەشبوونی پۆڵەندا زیادەکەن. بە هەمان شێوەش ئاماژەیان بە تێکچوونی پەیوەندی لە نێوان ڕووسیا، بریتانیا ئەدا بە هۆی مەسەلەی فنلەندا. هەندێک کەسیش پێشبینی هەڵگیرسانی جەنگیان لە نێوان ڕووسیا و بریتانیا ئەکرد. لە لایەکی دیکەشەوە جگە لە ئەفسەرانی بارەگای تایبەتی هێتلەر هەموو فەرماندە سەربازییەکان لە شک و گومان ئەژیان دەربارەی ئەم پێشهاتانە. هەتا ڕۆنشتد هیچ شتێکی گرنگی لەم بارەیەوە نەئەزانی. چونکە ئەو تەنها سەربازێک بوو ڕووداوە سیاسییەکان کاری ئەو نەبوون. هەروەها ڕۆنشتد هیچ پەیوەندییەکی تەلەفۆنی بە هێتلەرەوە نەئەکرد، وەک هەریەکە لە ڕۆمڵ و کلۆکا و ژمارەیەک فەرماندەی سەربازی کە پەیوەندی تەلەفۆنیان لەگەڵ هێتلەرە کرد و تیایدا زیاتر گفتوگۆی تایبەتیان لەگەڵ هێتلەرە کرد. هەر بۆیە هیچ جار هێتلەر لە تەلەفۆن داوای ڕۆنشتدی نەئەکرد. بێگومان گفتوگۆی شەخسی لە نێوانیان هەبوو، بەڵام ئەم جۆرە گفتوگۆیانەش تەنها ئەو کاتانە بوو کە هێتلەر ئەیویست، بەڵام لە هیچ بارودۆخێکدا ڕۆنشتد پەیوەندی تەلەفۆنی لەگەڵ هێتلەر نەبەست، تەنها پەیوەندیشیان لە ڕێگای هەریەکە لە کایتڵ و جودڵەوە هەبوو. بەشی حەوتەم، شەڕ لە ڕووسیا. هەروەکو پێشتر باسمان کرد سەرکردەی پێکهاتەکانی سوپا و سەرکردەکانی سوپا بە هیچ جۆرێک زانیاری ڕوون و ئاشکرایان دەربارەی ئەرکەکانی داهاتوویان لە بەرەی ڕۆژهەڵات لە هێتلەر وەرنەگرتبوو. ئەم بێدەنگیەش ڕێبازی بنەڕەتیی هەموو دیکتاتۆرێکە. بەڵام هەروەکو زانراوە پیاوانی سیاسی و دەوڵەت لە وڵاتانی دیموکراتیدا هەموو زانیاریەکانیان دەربارەی پلانەکانیان ناگەیەنن بە سەرکردە سەربازیەکان. تەنها لە قۆناغی کۆتاییدا نەبێ. هەتا لەو کاتیشدا مەبەستە شاراوەکانیان دەرنەئەبڕی. یان بە شێوازێکی تر سەربازەکان وەکو ئامێرێک وابوون بە دەستی سیاسیەکانەوە. چونکە هەر ئەوان لایان وایە سەرکردایەتی ئەکەن و زاڵەبن. نەک سەرکردە ژیرەکانی سوپا کە خۆیان بە سەربازێکی کەمتەرخەمەزانن بەرامبەر ئەرکەکانیان لە ڕووی سەربازییەوە. چونکە لە وڵاتی دیموکراتیدا سەرۆکی وەزیران و پارلەمان زۆرتر زانیاری پێشکەش بە سوپا ئەکات و وەک ئەو دۆخە نییە کە لە وڵاتی دیکتاتۆریدا هەیە. چونکە بیر و بۆچوونەکانی سەربازی تایبەتمەندییەکی خۆی هەیە. ئەگەر پێشوو بیر و بۆچوونەکانیان بە وردی سەیر بکرێ، لەبەر ئەوە پەیوەندی نێوان سەرکردە سیاسییەکان و سەرکردە سەربازییەکان لە وڵاتی دیموکراتیدا بەهێزترە. بەم جۆرە ژیان لە ژێر سەرکردایەتی هێتلەر بە تەواوی جیاواز بوو وەک ئەوەی لە وڵاتی دیموکراتدا هەیە. لە ساڵی 1940 ڕاپۆرتەکان زیاتر بوون کە ئاماژەیان بە شەڕێکی بە کۆمەڵە کرد لە دژی ڕووسیا. هەروەکو ئاماژەم بۆ کرد لە پێشەکی ئەو فەرمانانەی کە لە دەستەی ئەرکانی بارەگای سوپا دەرەچوو، ئامادەییەکە بەرگری کردنە لە دژی ڕووسیا. بەهۆی ئەگەری هەستانی ڕووسەکان بە هێرشێک بۆ سەر ئەڵمانەکان. لە سەرەتای ساڵی 1940 چەند تیپێکی دیکە بۆ ڕۆژهەڵات گواسترایەوە، بەتایبەتی بۆ بروسیای ڕۆژهەڵات و پۆڵەندا و کەرتەکانی بوزنان. ئەم یەکانە بە هیچ شێوەیەک ئەوەندە ڕێکوپێک نەبوون کە بۆ هێرشکردن بەکاربهێنرێت، هەروەها بە ماوەیەکی دوور لە ناوچە فراوانەکانی پشتەوە بڵاوکرابوونەوە و خەریکی مەشق و ڕاهێنان بوون. لەوێدا مۆڵەتی سەربازی ئاسایی بوو چونکە دۆخەکەی خزمەتکردنی نیمچە ئاشتی بوو. لەو پەڕی بەرەی شەڕەوە لەسەر هێڵی دابەشبوونی ڕووسیا-ئەڵمانێ، سێ یان چوار تیپ هەبوون جگە لە تیپێکی سوارەی یەکەم کە لە نێوان کەرەبات و بەڵتیقدا بوو. ئەم بەرەیە بە سەرکردایەتی فۆن کلۆکا بوو کە بارەگای سوپای چوارەم لە وارشۆ بوو. زستانی 1940، 1941 هێمنییەکی تەواو باڵی بەسەر سنووردا کێشابوو تا سەرەتای شەڕی لە 22 ی حوزەیرانی ساڵی 1941 خایاند و هێشتا ڕووسیا هاوڕێیەکی ئەڵمانیا بوو. شەمەندەفەرەکان بە شێوەیەکی ئاسایی کەلوپەلەکانیان هەڵگرتبوو بە ڕێکوپێکی بە وێستگەکانی سەر سنووردا تێئەپەڕین، هیچ ئاستەنگێک نەئەهاتە بەردەم فەرمانبەرەکانی هێڵی ئاسنی تەنیا چەند ئاستەنگێکی کەم نەبێت. شەمەندەفەری نێودەوڵەتی بە بەردەوامی لە بەرلینەوە بۆ مۆسکۆ لە هاتوچۆدا بوو بە هیچ شێوەیەک نەوەستا تا چوار کاتژمێر بەر لە دەستپێکردنی جوڵانەوەی دوژمنکاری. لە مانگی کانوونی دووەمی ساڵی 1941 چەند تیپێکی تر لە ڕۆژاواوە هات، بەڵام بە ماوەیەکی دوور لە پشتەوە ئۆقرەیان گرت. وەک بەرگریکەر لەم شوێنەدا مانەوە. هیچ سەرکردەیەکی باڵا لەم شوێنەدا نەبوو جگە لە بارەگای چواری فۆن کاوکا، دوای ئەویش بە پێی فەرمانێک کە بە دەست ڕۆنشتد گەیشت بۆ ڕۆیشتنی بۆ برێسلاو لە سیلیزیا، دەستەیەکی بچووکی تایبەتی لە ئەرکانی خۆی لەگەڵ خۆی برد. ئەم ڕۆشتنەش بە پێی فەرمانێکی نهێنی هێتلەر بوو. ساڵی 1941 هەواڵەکان بڵاو بوونەوە گوایە ڕووسەکان ئەتوانن بە هێرش هەستن نەک هەر بۆ سەر ئەڵمانیا بەڵکو بۆ سەر هەموو ئەوروپا بە تەواوی. هەروەکو هێتلەر ئاماژەی بە ڕووسیا و چاکسازی چەند ژمارەیەک تیپی گەورەی ڕووسیا کرد، هەروەک ئاماژەی بە شەڕی فنلەندا کرد و بەڵگەی هێنایەوە گوایە ئەو ئامادەباشیە گەورەیەیان نیە مەگەر هەستانی هێرشێک نەبێت لە دژی ئەڵمانیا. هێتلەر لە مێشکی خۆیدا گەڕایەوە بۆ پلانێکی لینین و ڕایگەیاند کە ئامانجی بیری شیوعیەت سەرەوژێر بوونی جیهانە. ئەم ئامانجەی نایەتە دی مەگەر بەهێز نەبێت. بۆ ئەم مەبەستە بە شێوەیەکی شێتانە هەستا بە پێکهێنانی سوپای سوور. هێتلەر گوتی ئەو ناتوانێ زۆر چاوەڕوان بکا نەوەک ڕووسەکان لێکۆڵینەوەکانی تەواو بن، بۆیە ئاماژەی بە مەترسییەکی گەورە کرد لە ڕۆژهەڵات و دژی ئاسایشی ئەڵمانیا و ئەوروپا. هەروەها ساڵی 1941 پێشنیاری هێرشی ڕووسیای کرد لە بەهاردا. سوپای چوارەم هەندێک زانیاری نهێنی لە ئەفسەرێکی پێشووی لیتوانی لە کیفنۆ بەدەست گەیشت کە گوایە ڕووسەکان هەڵەسن بە ئەنجامدانی ڕاهێنانێک بە مەبەستی داگیرکردنی بروسیای ڕۆژهەڵات لە دوو لاوە. لەگەڵ ئەوەشدا لە چێشتخانەی ئەفسەرەکانی ڕووسیا بە شێوەیەکی ئاشکرا باسی شەڕ لە نێوان ئەفسەرەکان لە دژی ئەڵمانیا ئەکرا. ڕووسەکان بە ئاشکرا لە دژی ئەڵمانیا سەبر و ئارامیان هەبوو هەروەکو لە فیلمەکانیاندا دیارە. هەروەها ئەم ئارامییەش لە ڕاپۆرتەکانی ئەڵمانیا باسی لێوە کراوە و سەرچاوەکانیش ئەم شتە ئەسەلمێنێ. هەروەها نەخشەی هەڵوێستەکانی سەربازی ئاماژە بە زانیارییەکانی هاتووەکەن. کە ڕووسیا مانگ لە دوای مانگ ژمارەی یەکەکانی خۆی لە گالیسیا زیاد دەکات. هەر لە یەکەم جارەوە ڕۆنشتد دژی شەڕکردن بوو لەگەڵ ڕووسیا، هەرچەند زانیاریشی دەربارەی ڕۆژهەڵات بە تایبەتی وڵاتی ڕووسیا وەرگرتبوو، بەڵام بە سووکی تەماشای ئەو زانیاریانەی کرد وەک، سروشتی وڵات، سەربازی ڕووسی، کێشەی ئاو و هەوا، دووری بێ کۆتایی، خراپی ڕێگا، لەبەرئەوە هێتلەر پرسیاری کرد ئەگەر بێت و هێرش بکاتە سەر ڕووسیا ئەبێت ژیر و جەربەزە بێ. بۆیە براوشتشیک سەرکردەی گشتی و هێتلەری سەرۆکی ئەرکانی سوپا دوودڵی و بێزاری خۆیان لەم کارەی ڕۆنشتد دەربڕی کە ئەنجامی دا. هێتلەر بە هیچ شێوەیەک لە بەرەی ڕۆژهەڵات بەشداری شەڕی یەکەمی جیهانی نەکردبوو. ڕۆنشتد لەو باوەڕەدا بوو ئەگەر ڕووسییەکان مەبەستیان بوایە ڕووبەڕووی ئەڵمانیا ببنەوە ئەم کارەیان ئەو کاتە جێبەجێ کرد کاتێک سوپای ئەڵمانیا بە گشتی لە دژی ڕۆژاوا شەڕیەکرد. لەبەرئەوە ڕۆنشتد لەو باوەڕەدا بوو بۆ زامنکردن و سەلامەتی ئەڵمانیا باشتر وایە هێزەکانی سنوور بەهێز بکرێت و بوار بدرێت بە ڕووسیەکان ئەگەر ویستیان هێرش بکرێت. چونکە زۆربەی ئەفسەرەکان لە شەڕی یەکەمی جیهانی شارەزای ڕابردووی ڕووسیا بوون، بۆیان دەرکەوتبوو هێزی سەرکەش و ئامادەباشیان بۆ قوربانیدان هەیە. هەروەها ئەیانزانی ئەم وڵاتە ئەتوانێ بە ملیۆنان سەرباز ئامادە بکات. هەروەها لە ساڵی 1914 1918 ئاگادار کرانەوە لە سنوورە بەرفراوانەکەی، ماوە بێ پێوانەکەی و سروشتە دژوارەکەی و خاکە لیمیاویەکەی و ڕێگا لیتەیەکەی و دارستانە چڕ و زۆنگاوەکانی. ڕاستە یەک سەربازی ئەڵمانی لە شەڕی جیهانی یەکەم بەرامبەر پێنج تا دە سەربازی ڕووسیا بوو، لەگەڵ ئەوەش سەرکەوتنیان بەدەست هێنابوو. سەرباری مەترسیە گەورەکانی ئەڵمانیەکان ڕووبەڕوویان نەبۆوە کە زۆر چاکیانزانی کەوا پلەی سەرکەوتن هێشتان بەتەواوی نەکەوتۆتە ژێر دەسەڵاتی ڕۆژاواییەکان. دواییش ئەم پرسیارە زۆر گرنگە. ئایە سوپای ڕووسی ئێستا چاکترە یان لە ساڵی 1914 1918 لەو کاتەی کە لەژێر دەستی قەیسەریدا بوو؟ ئاشکراشە کە ڕژێمی ئێستای مۆسکۆ سیاسیی زۆر توند و چەسپاوە، چونکە شتێکی ئاشکرا بوو کە سوپای ڕووسیای نوێ بە تازەترین چەک و تفاقی شەڕ پڕچەک کراوە نەوەک لە سەردەمی قەیسەر. ڕاپۆرتی پاشکۆ سەربازییەکانی ئەڵمانی لە مۆسکۆ ساڵانێکی زۆر بوو دەیانزانی کەوا ڕووس لایەنێکی گەورە و گرنگە، بەڵام هێتلەر لەبەر سستی خۆی زۆر گرنگی بەم ڕاپۆرتە نەئەدا شیاوی باسکردن بێ. بەڵکو هەر باوەڕیان پێ نەبوو، هەروەکو ناپلیۆن لە ڕووسیا گەیشتبوو، بۆیە وێکچوونەوەیەکی زۆر و دیار هەبوو لە نێوان ناپلیۆنی یەکەم و هێتلەر کە هەردووکیان لە نێوان ململانێی هێرشکردندا بوون. هێتلەر لە هێرشی بریتانییە ترسا کە لە یۆنانەوە بە ئاراستەی باکوور و بەرەو دانووب بکرێ، هەروەکو هاوپەیمانەکان لە ساڵی 1918 لە بەڵقان ئەنجامیان دا. چونکە پێشڕەوی ئەو جۆرە هێرشە لە کۆتاییدا ئەبێتە چاو لێ سوورکردنەوە لە بەرەی ڕۆژهەڵاتی ئەڵمانی لە باشوور. لەبەر ئەوە نیازی داگیرکردنی بەڵقان و هەموو یۆنانی هەبوو بۆ دامرکندنەوەی مەبەستی بریتانیەکان. بۆ ئەم مەبەستەش مارشاڵ کلیستی نارد بۆ ئەوێ. هەر لەو کاتیشدا زۆر لە یوگوسلاڤیەکانیش ئاڵای یاخی بوونیان لە دژی هێزەکانی ئەم تەوەرە لە کۆتایی مارتی ساڵی 1941 بەرز کردەوە. ئەم یاخیبوونەش بۆ هێتلەر کارێکی لەناکاو بوو. ئەمەش چەند کورتە شەڕێکی خێرایی بەدوادا هات لە بەڵقان بە سەرکردایەتی لیست و فۆن کلیست، لەم شەڕەشدا تیپی زرێپۆش سەرباری لەشکری پیادە و پێکهاتە چیاییەکان بەشداریان کرد. بەمەش شەڕ پاش چەند هەفتەیەک بە سەرکەوتن کۆتایی هات. ئەو یەکە ئەڵمانیانە و پێکهاتەی فۆن کلیستی زریپۆش کە هەمووی تەرخان کرابوو بۆ شەڕ لە ڕووسیا، بۆیە بە شەمەندەفەر و ئۆتۆمبێل لە باشووری ڕۆژهەڵاتی ئەورووپاوە گوێزرانەوە بۆ باکوور لە دوای سنووری ڕووسیا. ئەم گوێزرانەوەش پێویستی بە کاتێکی زۆر هەبوو. ئەمەش زەرورەتێکی گرنگ بوو سەرباری هەڵسان بە پشکنین و چارەسەری زرێپۆشەکان لە کارگەکان و چاکردنەوەیان بۆ ئەوەی دووبارە بخرێنەوە خزمەت. هێتلەر لە ناوەندی مایسی ساڵی 1941 بڕیاری دا شەڕ لە دژی ڕووسیا بکا. لە دواییدا ئەم کاتە مانگێکی تەواو دواخرا و شەڕی بەڵقانیش هۆیەکی سەرەکی نەبوو بۆ ئەم دواخستنە. بەڵکو هۆیەکەی لە لای هێتلەر ئەو کودەتایە بوو کەوا لە بێلگراد دژی حکوومەت ڕوویدا. چونکە هاتوچۆی لەگەڵ ڕۆمانیای هاوپەیمان کەوا لە یوگوسلاڤیاوە ڕەت دەبوو، هاتوچۆی زیندوو بوون بۆ دابینکردن و تێپەڕینەکانی ئەڵمانیا و بنکەکانی تر بۆ باشووری بەرەی ڕۆژهەڵات. هەرچۆنێ بوو لەوێ هۆکارێک هەبوو کە کاریگەریەکەی کەمتر نەبوو کە باسمان کرد کە ئەویش باری خراپی کەش و هەوای ساڵی 1941 بوو. ئەو هۆکارەش وای کرد شەڕی ڕووسیا دوابخرێ. هەروەک شتێکی ئاشکرایە جوڵەی سەربازی گەورە و خێرا بەربەستی زۆری ڕووبەڕوو ئەبۆوە لە ڕۆژهەڵاتی هێڵی سانبێک تا کۆتایی مایز. ئەم خاکەش بە پانایی لافاو دایپۆشیبوو. فڕۆکەکانی زانیاری توانیان دوورگە گەورە و پڕ لە ئاوەکان لە ڕۆژهەڵاتی وڵات ببینن. زەویە شلەکان پڕ ببوون لە زۆنگاو و هەروەها ڕێگاکانیش داپۆشرابوون بە قوڕ و لیتە. لە مانگی مایس وا باوە کەوا گۆڕانکاری لە سروشتدا ڕووئەدات، واش باوە کە هاتوچۆ سەختترەبێت. ساڵی 1941 ساڵێکی ناهەموار بوو. لە کۆتایی حوزەیران ڕووباری بێک کە ڕووبارێکی پۆڵەندییە لە نزیک برێست لوتڤسک لە باری لافاودا لە بەرزی و نزمیدا بوو. دواتر هێتلەر بڕیاریدا پێش هێرشەکەی ڕووسیا بکەوین، کە هەروەکو خۆی لێکی ئەدایەوە بە هێرشکردن دژی ڕووسیا، سەرباری ئاگەدارکردنەوەی ڕۆنشتد و سەرکردە سەربازیە کۆنەکان و کەسانی تر، لەو کاتەدا سەرکردایەتی ئەڵمانیا بیری لە هەندێک ڕاستی و تیشک خستنە سەریان کردەوە، هەروەکو دڵەڕاوکێ بە شێوەیەکی سەرەکی لەسەر بوونی هێزی گەورەی هەردوو لایەنی ڕووسیا و ئەڵمانیا بوو. ئەڵمانیا نزیکەی 120 تیپی هەمەجۆرەی لە هەموو بەشەکان هەبوو، ڕووسیاش نزیکەی 150 تیپی هەبوو، گەرچی ئەو زانیاریانەی کە پەیوەست بوون بە ڕووس زۆر دیاریکراو و کەم بوون، چونکە هیچ بەسەرکردنەوەیەکی ئاسمانی نەکرا و نەشیانەتوانی بڕی یەکەی هێزەکانی ڕووسیا دیاری بکەن. بە بەراوردکردنی هەڵوێستی ئەڵمانیا لە بەرەی ڕووسیا بەرامبەر هەڵوێستی ئەڵمانیا لە ڕۆژاوا لە ساڵی 1940 بۆمان ڕوونەبێتەوە کەوا ئەڵمانیا و هێزی تەوەر لە ڕۆژهەڵات وەکو لە ڕۆژاوای نێوان دەریای باکوور و سنووری سویسرا باڵادەست نەبوون. چونکە لە ڕۆژاوا چەند تیپێکی چڕی لە پشتەوە هەبوو کە هێزێکی یەدەگ و تا بڵێی بەهێز بوو کە لە قووڵایی بەرەیەکی فراواندا دابەش کرابوون. بەڵام لە ڕۆژهەڵات ئەم بەرەیە لە ساڵی 1941 لە ڕۆژهەڵاتی دەریای ڕەشەوە درێژ دەبۆوە تاکوو دەریای بەڵتیق. بە چاوخشاندنێک لە نەخشەی ئەوروپا بەدیارەکەوێت کە بەرەی ئەڵمانیا پانیەکەی زیادەبوو بە زیاتر بوونی هێرشەکانی بەرەو ڕۆژهەڵات. ئەمەش شتێکی ئاشکرا بوو کە جوڵەکانی پێویستە نەخشەیان بۆ بکێشرێ لەسەر شێوەی پلانەکانی ناپلیۆنی یەکەم لە ساڵی 1812. ئەو کات ڕووسەکان بەردەوام بوون لە پاشەکشەکردن، بۆیە ناپلیۆن زۆری هەوڵدا لە شەڕێکی یەکلاکەرەوە ڕووبەڕوویان ببێتەوە. ناپلیۆن لە سەرەتادا لە شەڕەکانی سمۆلێنک و بۆردینۆ سەرکەوتوو بوو، بەڵام سەرکەوتنێکی یەکجارەکی نەبوو. کە زستانیش داهات سوپاکەی چوونە شوێنە بزر و نادیارەکانی ڕووسیا و لە زستاندا سوپاکەی تەخت و وێران بوو. هەموو سەرکردە ئەڵمانیەکان باسی ئەو دۆڕاندنەی فەرەنسا ئەکەن لە ساڵی 1941. بۆ هەڵسان بە پێکان و دانانی پلانێک بۆ لەناوبردنی تواناکانی ڕووسیا بە یەکجارەکی لە ڕۆژاوای دنیبەر و دڤینا بۆ کۆتایی هێنانی ئەو شەڕە بە خێرایی. هەروەها باش تێگەیشتن کەوا ئەم شەڕە ئەبێتە شەرمەزارییەکی بێ کۆتایی گەر هاتوو ڕووسیا لە هێڵی ڕۆژاوا بمێنێتەوە. لەبەرئەوەی ئەوان هەڵەسن بە کشانەوە بەرەو ڕۆژهەڵات. سەرباری ئەوانە دوورترین هێڵ کەوا ئازوقەی پێ بگات ئەوا هێڵی دنیبەر و دڤینایە. بە شێوەیەکی بەردەوام ئەتوانرا کەرەسەیان بۆ دابین بکرێ، بەڵام پاش گەیشتن بەم هێڵە ئەبێت هەڵسیت بە وەستانی سەربازی بە مەبەستی چاککردنی هێڵەکانی بەیەکگەیشتن. بۆیە پلانی تیپی زرێپۆش ئەبوایە زۆر بە خێرایی بەری ڕۆژهەڵاتی ببڕیایە و هێزی پیادەش بە دوایەوە بەرەو پێش هەنگاویان بنایە. ئەمەش وای کرد کە پەیوەندیەکی پتەو دروست بێ لە نێوان تیپی زرێپۆش و پیادە. بۆ ئەوەی هێزی ڕووسیا گەمارۆ بدەن لە هەر شوێنێک کەوا پێیان بگەن، هەروەها بۆ ئەوەی هێڵی گەڕانەوەیان بەرەو ڕۆژهەڵات لێ ببڕن. هەرچەندە نەشیانەتوانی ئەم پلانە بە شێوەیەکی سەرکەوتوو ئەنجام بدەن. بەڵام ڕووسەکان هەر لە مۆڵگەکانی ڕۆژاوای دنیبەر مانەوە کە پێویست بوو بەشی هەرە زۆری سوپای ڕووسیا لە نێوان دنیبەر و دنیڤیا بێ. بەڵام چۆن سەرکەوتن لەم پلانە بەدەست دێ کە سوپای ڕووسیا سەرژمێری هێزەکەی چەند ملیۆنێکە بوو. تا ئەو کاتەش هیچ بڕیارێکی شەڕیشی نەدابوو. سنووری ڕووسیای ڕۆژاوا مەگەر بەشێکی کەمی نەبێ بۆی هەیە بتوانێ بەسەر ئەو بەشە کەمەی سوپای سووردا زاڵ بێت کەوا لەشکرکێشیان لە ڕۆژاوای دنیبەر کردبوو، بەڵام هێندە ئاسان نییە بۆ لەناوبردنی بەشی هەرە گەورەی سوپای سوور پاش لەشکرکێشیەکە. بەڵام لە دواتر بە ناچاری پلانێکی ستراتیژی بۆ شەڕی ڕووسیا لە بەرەیەکی بەرفراوان داڕێژرا کەوا لە دەریای سوورەوە درێژەبێتەوە تاکوو دەریای بەڵتیق. ئایە بۆچوونی ئابووری سیاسی چییە؟ هێتلەر وای ئەبینی کە مۆسکۆ گەورەترین دوژمنی جیهانە، هەروەها وای دائەنا کە ئەو شارە بنکەیەکە بۆ سیاسەت و فەلسەفە و بازرگانی و هونەری هێزی شیوعیەتە. هەروەکو مۆسکۆ کە بنکەیەکی سیاسییە، بەرژەوەندی ئابووریش لەبەر چەند هۆیەکی دیار سەری خستبووە سەر بەشە بەپیتەکەی ڕووسیا کە کەوتبووە باشووری ڕووسیاوە. ئەمیش کەرتی ئۆکراینە کە دەوڵەمەندە بە ناوچەیەکی بەپیت بۆ دانەوێڵە. هەروەها ناوچەیەکی زەوی ڕەشیش لەوێدا هەیە. لە باشووریشی چاڵی دۆنیتز پیشەسازی دروستکردنی چەکە قورسەکانی ڕووسیا کەوتبوونە ئەو ناوچەیە. لەمەش زیاتر لە باشووریشی بەرزاییەکانی قەفقاس و بیرە نەوتەکانی لێبوو. گومانی تێدا نیە کەوا پسپۆڕە ئابووریەکانی ئەڵمانیا هێتلەریان ئاگادار کردەوە لەو سامانە زۆرەی لە باشووری ڕووسیادا هەیە. ئەمەش بوو بە ناوچەیەکی نیشانکراو، هەروەها پێشیان گوت کە ناتوانێ لەم شەڕەدا بەردەوام بێ تاکوو ئۆکراین و چاڵی دونیتەر و نەوتی قەوقاز دەست بە سەران نەگرێ. ئێمە ئەزانین کەوا سیاسەتی ئابووری کاریگەریەکی لەسەر پلانی وڵات هەیە، ئەمەش لە سەدەی ئێستادا ڕوو ئەدات. ئەی تێڕوانینی سەربازی ئەبێ چی بێ؟ چەندان بیروبۆچوون بەدیار کەوتن، هەریەکە چاکە و خراپی خۆی هەبوو. لەو کتێبەشدا گرنگی ئەدەین بە تێڕوانینی ڕۆنشتد. ئەو هیچ کاتێک وای بۆ نەئەچوو کەوا بنکەی قورسایی لە پێکهاتەی سوپاکەی لە باشووردا بێ، هەروەکو کەسانێک وای بۆ چووبوون. بەڵکو ئەو وای بۆ ئەچوو کەوا بنکەی قورسایی ئەبێ لە باکوور بێ، واتە لە پێکهاتەی سوپای باکووری فۆن لیبدا بێ. هەروەها ئەو وای دائەنا ناوچەی لینینگراد ئامانجی یەکەمە، چونکە پێشڕەوی کردن بەو ئاراستەیە ئەبێتە هۆی پەیوەندی کردن بە فنلەندیە ئازاکان لە لایەنی سیاسی و ئابوری و سەربازیەوە، هەروەها ئەم پێشڕەویەش ئەبێتە هۆی بێبەش بوونی ڕوسیا لە دەریای بەڵتیق. ڕۆنشتد لەو باوەڕەدا بوو پەڕەی دووەمی پێشوەچوونەکەی ئەبێ هێرشێکی سەرەکی بێ لە باشووری ڕۆژهەڵات بەرەو مۆسکۆ. لێرەدا پرسیارەکەین، سوودی ئەم لێکۆڵینەوە سەربازییە چییە؟ ئەمانە هەندێک ڕاوبۆچوونی سەربازی ئەخەنە ڕوو کە دوورن لە کاریگەری ئابووری و سیاسی. ئەم هۆکارانەش بوون لە زۆربەی کاتدا وایان کرد کە پیاوانی سوپا نەتوانن ئەو شتانەی کە ئەیانتوانی جێبەجێی بکەن بیکەن. چونکە ناچاری کردوون ببن بە ئامێرێک لە دەستی سیاسییەکان و ئابووری ناسەکان. ڕۆنشتد بەوە ناسرا کە توندترین دوژمنی هێرشە بۆ سەر ڕووسیا و پاڵپشتی لە بێرۆکەی مانەوەی باری بەرگری کردن لە مۆڵگەکاندا ئەکرد. بەڵام خۆی یەکلایی کردەوە بە دڵسۆزی کاتێک کەوا سیاسەتی باڵا بڕیاری خۆی دەرکرد. دیاریش بوو کەوا شەڕی دژی ڕووسیا شەڕێکی درێژخایەنە و ململانێیەکی وا کۆتایی نایە تەنها بە شەڕی بروسک ئاسا لە چەند مانگێکی کەمدا. بەڵکو بە پێی کات بۆی هەیە چەند ساڵێک بخایەنێ. ڕۆنشتد زانیارییەکی چاکی هەبوو لەسەر ڕۆژهەڵات، بۆیە دڵنیا بوو لەوەی ئەم ئەرکانە ناتوانرێ جێبەجێ بکرێ تەنها لە باکوورەوە بۆ باشوور نەبێ، واتە لە لینینگرادەوە بۆ مۆسکۆ، دواتریش بۆ باشوور. ئەم پلانەش هیچ کەڵکێکی نەئەبوو ئەگەر قۆناغی یەکەم بە سەرکەوتوویی جێبەجێ نەکرایە. ئەگەر هەر لە ساڵی یەکەم بە دەرکەوت کەوا جەربەزەکان زیاد لە پێویست چووبوونە قووڵایی و لەشکرکێشیان کردبوو. ئەوا ڕۆنشتە دوای ئەبینی لەو کاتەدا کەوا دەست هەڵگیرێ و پاشەکشێ بکرێ بۆ گەڕانەوە بۆ مۆڵگە ئامادەکراوەکان دوور لە ڕۆژاوا. ڕێکخستنی یەکەکانیش بەم شێوازەی خوارەوە بوو کەوا سەرکردایەتی باڵا نەخشەی کێشابوو. سێ پێکهاتەی سوپا پێکهێنرابوو، یەکەم، پێکهاتەی سوپای باشوور. بە سەرکردایەتی فۆن ڕۆنشتد و سەرۆکی دەستەی ئەرکانی لیوای پیادە فۆن سودنستێرن کە پێکهاتبوو لە نزیکەی پێنج تیپی زرێپۆش و سێ تیپی ئالی و 35 تیپی پیادە و کۆی گشتی زرێپۆشی ئەو هێزە گەیشتە نزیکەی 600 ئۆتۆمبێل. دوژمن لە ڕووی زرێپۆشەوە زۆر سەرکەوتووتر بوو، هەروەکو ئۆتۆمبێلە زرێپۆشەکانی ئەگەیشتە نزیکەی 2000 ئۆتۆمبێل بە گۆرەی مەزەندەکانی ئەڵمانیا. بەڵام ئەم زرێپۆشانە لە مۆدێلە کۆنەکان بوون. ئامانجی ستراتیژی ڕۆنشتد هێڵی ئۆدیسا و کیێڤ بوو، دواییش ناوچەی دۆنیتز، پاشتریش قەوقاز بوو. باڵی ڕاستی پاڵپشت بوو بۆ بەرەی باکووری چیای کەربات لە ڕۆژاوای بێرزمیسڵ و باڵی چەپیشی پاڵپشت بوو لە لای بێک لە ناوچەی کلۆدوا لە بەرەی باشووری ڕۆژاوا لە ناوچەی بێربێت سوپای حەوت بە سەرکردایەتی فۆن ستۆن کە پێکهاتەی باڵی ڕاستی هەمەچەشنی سوپا بوو، سوپای شەش لە ژێر فەرمانی فۆن ڕۆشناو کە لە پێکهاتەی باڵی چەپی هەمەجۆری سوپا بووە. پێکهاتەی زرێپۆشی یەکەم بە سەرکردایەتی فۆن کلیست بوو. دووەم، پێکهاتەی سوپای ناوەندی بە سەرکردایەتی مارشاڵ فۆن بوو و سەرۆکی دەستەی ئەرکانەکەی لیوا فۆن کریفن برێک بوو. ئەم تێکەڵەش مەڵبەندی قورسایی بوو، بۆیە نزیکی 50 تیپی بەخۆوە گرتبوو، لە نێوەندیشیان نۆ تیپیان زرێپۆش و حەوتی تریان ئالی بوون. تیپی زرێپۆش و ئالی دابەش کرابوون بۆ دوو سوپای پێکهاتەی زرێپۆش، پێکهاتەی دووەم بە سەرکردایەتی کۆدریان، پێکهاتەی سێیەم بە سەرکردایەتی هۆپ. مۆسکۆیش نیشانەیەکی دیاری ئەم پێکهاتە بوون. پێکهاتەی سوپای مەڵبەندی پێکهاتبوون لە دوو سوپا و سەرەڕای زرێپۆشیش سوپای چوار بە سەرکردایەتی فۆن کلۆکا لە لای ڕاست، سوپای نۆ بە سەرکردایەتی ستراوس لە لای چەپ. سێ. پێکهاتەی سوپای باکوور بە سەرکردایەتی مارشاڵ فۆن لی بوو، سەرۆکی دەستەی ئەرکانی لیوا برینک، هەروەها پێکهاتەی زرێپۆشی چوارەم بە سەرکردایەتی هۆبنەر و سێ تیپی زرێپۆشیش و لەگەڵ سێ تیپی ئالی و کۆی ئەم تیپانە بە پێکهاتەوە ئەبوون بە 30 تیپ و هێزی دوژمنیش لەو ناوچانە یەکسان بوون لەگەڵ هێزی ئەڵمانیا. سوپای شانزەش بە سەرکردایەتی بوج لە لای دەستە ڕاست و سوپای هەژدەش لە لای ڕاست بە سەرکردایەتی کۆهلەر بوو. لینینگرادیش لە باکووردا نیشانەیەکی سەربازی ئەم پێکهاتانە بوو، وامان بۆ ڕوون ئەبێتەوە کە سوپای ئەڵمانی لە بەشی ڕۆژهەڵات ئامادەباشی کرابوو لە تەک یەک لەسەر شێوەی چەند چینێکی گەورە کە درێژە بۆوە لە کەربات تاکوو دەریای بەڵتیق. بۆی هەیە ئەم ژمارە تیپانەی کە ئێمە ناومان بردن لەو ڕۆژانەیە گەلێ زۆر بن، بەڵام پێویستە کەوا بیخەینەوە بیرمان کەوا سەد تیپ لە ساڵی 1941 شتێکی زۆر نەبوو دژی دوژمنێکی وەکو ڕووسیا کەوا سەرژمێریان ئەگەڕایەوە بۆ چەند ملیۆن سەربازێک. بیری ژمارە لە ڕۆژهەڵاتی جیاوازی هەیە زۆر لەوەی کەوا لە ڕۆژاوا هەیە کە ژمارەی هەزاری ژمارەیەکی بچووک بوو. یەکەکانی هاوپەیمانی لە ڕۆمانیا بە سەرکردایەتی سەرۆکی دەوڵەتی ڕۆمانیا، مارشاڵ ئەنتۆنیۆسکۆ لە باشووری پێکهاتەی ڕۆشتن بوو. هەروەها ئەگەر ئەم یەکانەی سوپای ئەڵمانی یانزەهەم بە سەرکردایەتی فۆن ئەسکوپێرد بوو، ئەم یەکە ڕۆمانیانەش لەگەڵ یەکە ئەڵمانیەکان بە شێوەیەکی ڕاستەوخۆ لە ژێر سەرکردایەتی فۆن ڕۆنشتد دانەنران وەک ڕێزێک بۆ ئەنتۆنیۆسکۆ. ڕۆمانیا لە ڕۆژهەڵات هاوپەیمانێکی گرنگ بوو. مارشاڵ ئەنتۆنیۆسکۆ سەرۆکی باڵای دەوڵەتی ڕۆمانیا بوو. بۆیە ڕێکەوتنێک لە نێوان بەرلین و بوخارێست مۆر کرا. بەو پێیە ئەنتۆنیۆسکۆ سەرکردایەتی لە دوورترین شوێنی باشوور لە بەرەی ڕۆژهەڵات وەرگرت. بەڵام ئەبێت سەر بە ڕێنماییەکانی ستراتیژی ڕۆنشتدی بێ. لە سەرەتای شەڕی دژ بە ڕووسیا ئەم کەرتانەی خوارەوە لە ژێر فەرمانی ڕۆنشتددا بوون. هەردوو سوپای حەوت و شەش و پێکهاتەی زرێپۆشی یەکەم. هەروەها ئەم کەرتانەی خوارەوەی ئیتالیاش لە ژێر فەرمانی ڕۆنشتددا بوون. ئەوانیش فەیلەقی سێیەمی ئیتالیا لەگەڵ هەردوو تیپی پیادە و سووک بە سەرکردایەتی لیوا میس بوو. هەروەها فەیلەقێکی هەنگاریش هەر لەژێر سەرکردایەتی ئەودا بوون. سلۆڤاکییەکانیش لە دووتوێی تیپێکی ئالیدا و لەگەڵ کەتیبەیەکی کەرواتی هەر لەژێر سەرکردایەتی ئەودا بوون. لە دوورترین شوێنی باشووریش هەردوو سەرکردەی سوپای ئەڵمانی یانزە و سوپای ڕۆمانی بەڵێنیان دابوو کە لەژێر فەرمانی مارشاڵ فۆن ڕۆنشتەددا بن. ئەمەش لە توانای هیچ سەرکردەیەکی تری ئەڵمانیدا نەبوو کە ئەم هەموو کێشە دەروونیەی هەموو نەتەوەکان بە باشی چارەسەر بکا، جگە لەوەی کە ڕۆنشتد ئەنجامی دا. بەشی هەشتەم، گەڕانەوە بۆ ڕۆژاوا. دووبارە هێتلەر ڕۆنشتدی بە سەرکردەی ڕۆژاوا دامەزراندەوە و هەر لەو پلەیەدا مایەوە. تاکو ئاداری ساڵی 1942 جارێکی تر لە سەرەتای تەمموزی ساڵی 1944 خانەنشین ئەبێتەوە. ئەم ماوەیەش بۆ ڕۆنشتد زۆر سەخت و دژوار بوو، چونکە شەڕەکە چەندی بڵێی ناخۆش و دژوار بوو. هەروەها شەڕەکەش گەیشتبووە بارێکی ناخۆش و ئاڵۆز. بۆ ئەوەی ڕۆڵی ڕۆنشتدی سەرکردەی گشتی لە ڕۆژاوا بە تەواوی بزانین لە دوای ئەوەی لە ڕووسیا خانەنشین کرا، پێویستە ئاماژە بە ڕاپۆرتێکی فەریق زمرمان بکەین کە ئەو کاتە سەرۆکی دەستەی ئەرکانی حەرەکاتی سەرکردایەتی گشتی بوو لە ڕۆژاوا. دوای داواکردنەوەی ڕۆنشتد بۆ وەرگرتنەوەی پلە و پایە سەرکردایەتیە نوێیەکەی، فەریق زمرمان لەسەر داوای هۆبەی ئامریکی بۆ مێژوو بە هاوکاری هەندێ لە یاریدەدەرەکانی هەڵسان بە پۆلێنکردنی ناوی پیاوەکانی کە لە ڕیزی سوپادا بەناوبانگ بوون لە مێژووی سەرکردایەتی کردنی ڕۆژاوا لە دووتوێی کتێبێکی گەورە کە بریتی بوو لە 2300 لاپەڕە. ئەمەشی لە ساڵی 1945 1948 ئەنجام دا. فەریق زمەرمان ئەفسەرێکی ئەرکانی بەرز بوو، ناسراو بوو بە مکوڕ و کردەوەی بە بەرهەم. تا لە ساڵی 1918 و دوای کۆتاییهاتنی شەڕی یەکەمی جیهانی خانەنشین کرا. هەر لەو کاتەوە توانی بە تێکۆشانی خودی خۆی و لە ژێر ئەو بارە نالەبارە دەزگایەکی سەربازیی مانگانە بۆ بڵاوکردنەوە بە ناوی ئۆفین وۆرت دابمەزرێنێ و ئەمەش وای کرد ببێتە خاوەن ناوبانگێکی باش لە ساڵی 1939. لە ساڵی 1939 لە کاتی ڕاگەیاندنی باری نائاسایی دووبارە بانگ کرایەوە بۆ خزمەتی سەربازی و بوو بە سەرۆکی ڕوکنی حەرەکات و هەر لە ساڵی 1940 تا مایسی ساڵی 1945 لەم پلەیەدا مایەوە. لەم ماوەیەدا پلەی سەرۆکی ئەرکانی حەرەکاتی سوپای یەکەمی وەرگرت کە بە سەرکردایەتی فۆن ویتزلبن بوو. پاشانیش بوو بە سەرۆکی ئەرکانی حەرەکاتی سەرکردایەتی گشتی لە بەرەی ڕۆژاوا. هەر لە سەردەمانێکی زوودا لە بارەگای سەرکردایەتی گشتی ڕۆژاوا شتێکی زانراو بوو کە سەرکردەی گشتی بەم نزیکانە ئەگۆڕێ. چونکە ڤۆن ویتزلبن جەستەی بەهێز نەبوو، لەبەر خراپی باری تەندروستیەکەی، بێرۆکەیەکیش لە فەرمانگەکانی باڵا باو بوو، بێرۆکەکەش ئەوە بوو کە پێویستە ڕێوشوێنی ئاشتی بگۆڕێت بۆ ڕێوشوێنی شەڕ. ئەو ماوە درێژەش کە ئاگربەستی تیادا ئەنجامدرا کە لە ڕۆژی 25 ی حوزەیرانی ساڵی 1940 بوو تا ئەگاتە سەرەتای ساڵ 1942، بەمەش پێی نایە بارودۆخێکی تر لە ژیان کە جیاواز بوو لەگەڵ بارودۆخی بەرەی ڕۆژهەڵات. بێگومان بەهۆی زیادبوونی چالاکی هێزی ئاسمانی بریتانی و کۆماندۆکانی بریتانی باری شەڕ دروست ببوو، بەڵام بە گشتیش هێشتا هەر ئاشتی بوو. بەرهەڵستکارە فەرەنسییەکان دەستیان بە بڵاوبوون کرد لێرە و لەوێ، بەڵام ئەمە سەرەتای بوو. لە ڕووسیاش نەتوانرا سەرکەوتنێکی خێرا بەدی بێ وەک چاوەڕوان ئەکرا. بەڵام بە پێچەوانەوە سەرکردایەتیە سەربازی و سیاسیەکان هەستیان بە ترسناکی بارودۆخەکە ئەکرد لە ڕۆژهەڵاتدا و ڕووسیەکانیش کۆڵیان نەدا. هیوای بەدەستهێنانی سەرکەوتنێکی خێرا و بەدیهاتنی ئاشتی لە ڕۆژهەڵاتدا هەڵەیەکی گەورە بوو، چونکە هێزی ڕووسیا زیادی ئەکرد و ورەی بەرز بووبۆوە و بۆ شەڕکردن. لەگەڵ ئەمەشدا داوایان کرد چۆک بە ڕووسەکان دابدەن لە ساڵی 1942. پێویست بوو ئەم داواکارییە جێبەجێ بکرابایە بە هەڵمەتی نوێ لەلایەن هێزەکانی ئەڵمانی لە بەرەی باشووری ڕۆژاوا بە ئاراستەی دۆن و قەفقاس. بەڵام ئایە ئینگلیزەکان دەستەوستان ئەوەستن کاتێک ڕووسیا لەناوەبرێ؟ یان هەڵەسن بە دابەزاندنی هێزەکانیان لە بەرەی ڕۆژاوا و هێرشەکەن لەبەرئەوەی هاوپەیمانی ڕووسیایە؟ هەروەها ئایە بەرەی ڕۆژاوا ئامادەیە بۆ بەرگری کردن لە دژی دابەزاندن و هێرشی بریتانیەکان؟ ڕەنگە هەر ئەو هۆیانەش بێ وای لە هێتلەر و ڕاوێژکارەکانی کردبێ ڕۆنشتدی بە توانا و لێهاتوو دابمەزرێنێ بە فەرماندەی گشتی ڕۆژاوا. هەروەها هێتلەر لیوا زێتلەری دامەزراند بە سەرۆکی دەستەی ئەرکانی فەرماندەی گشتیی ڕۆژاوا. لە مانگی ئاداری ساڵی 1942 ڕۆنشتد گەیشتە پاریس. سەرۆکی دەستەی ئەرکانەکەی بارودۆخە گشتیەکەی بۆ ڕوون کردەوە. بۆیە لە دەستەی سەرکردایەتی هەستی بە شڵەژان کرد. ئەوەش ئەبێتە هۆی لەدەستدانی بەرپرسیارەتی. بۆیە ئەمە وای کرد دەستەی ئەرکان خۆی ڕێک بخاتەوە تاوەکو بگونجێت لەگەڵ خودی فەرماندەی گشتی نوێ. لەو کاتەدا کە ڕۆنشتد ڕاپۆرتی سەرۆکی هۆبەی گەورەکانی ڕاستەوخۆ بەدەست دەگەیشت لە ڕێگای تایبەتی خۆیەوەش کاری پێکردن. هەروەها وای بە باش ئەزانی کە کارەکانی خۆی بە تەنها ئەنجام بدا و سەرۆکی دەستەی ئەرکانیش بەشداری لەگەڵدا بکا. ڕۆنشتد مرۆڤێکی لەسەرخۆ بوو، هەموو بڕیارەکانی بە کورتی و بە توندی دەرەکرد. حەزی بە گفتوگۆی درێژ نەئەکرد. پێی خۆش بوو سەربەخۆیی تەواو بدات بە سەرۆکی دەستەی ئەرکانەکەی و ئەفسەرەکانی ڕوکن بە گەیاندنی ئەو فەرمانانەی کە دەریئەکرد. زۆر هەوڵیەدا بە هیچ جۆرێک دەستبەرداری بێرۆکە گشتیەکانی خۆی نەبێت بەبێ ئەوەی خۆی بێزار بکا بە ناوەرۆکی دوور و درێژ. ڕۆنشتد سەر بە قوتابخانەی مۆڵتکە شلیڤنی کۆن بوو. ئەم قوتابخانەیە سەربەخۆیی و ئازادیی تەواویەدا بە دەستەکانی ڕوکن و ئازادی لە کارەکاندا بۆ دابینەکردن. لەو کاتەی ڕۆنشتد لە ڕۆژاواوە دەستەی ئەرکانەکانی نوێی نەناسراوی ئەبینێ، شتێکی ئاساییە چەند گۆڕانکارییەکی تیادا بکا. سەرۆکی دەستەی ئەرکانی نوێ لە بەرەی ڕۆژهەڵات گەیشت. تا ئەم کاتەش سەرۆکی دەستەی ئەرکانی سوپای فۆن کلیستی زرێپۆش بوو. هەروەها لەو پەڕی چوست و چالاکیدا بوو. لەو کاتەی موشیر ڕۆنشتد لە ئاداری ساڵی 1942 گەیشتە ڕۆژاوا، خۆی پەردەی لەسەر بۆچوونەکانی یەکەم هەڵماڵی، کە ئەتوانرێ بە هەڵوێستێکی بنەڕەتی دائەنرێ بۆ لێکۆڵینەوەکان لەو کاتە. لێرەدا خاڵە گرینگەکانی ئەم هەڵوێستە چڕەکەینەوە کە ئەمانەن. یەک. شەڕ لە بەرەی ڕۆژهەڵات لە نێو بەفر و بەستەڵەکدا توند بوو. پلەی گەرما بە 35 تا 41 پلەی سەدی لە ژێر سفردا بوو. ئەوەش زیاد دەکەین کە ماندووبوون و مەینەتییەکی زۆر سەربازەکانی هیلاک کردبوو بە هۆی فراوانی بێ کۆتایی خاکی ڕووسیا، کە ئەمەش لە کۆتاییدا کاریگەری دەروونی بەسەر سەربازی سادەوە جێهێشت. کەچی بەرەی ڕۆژاوا هێمنی و ئاشتی و خۆشی باڵی بەسەر هەموو بوارەکانی ژیاندا کێشابوو. هەروەها شوێنی نشتەجێی چاک بۆ هێزەکان و دەستەی ئەرکانەکان دابین کرابوون. هەروەها جۆرەها خۆشی و شادیان بۆ دابین کرابوو، لەگەڵ ئەمانەش مۆڵەتیشیان زۆر بوو. ئێستاش ئامریکا بەشداری شەڕەکات وەک هاوپەیمانێکی ڕووسیا و بریتانیا. واش چاوەڕۆنەکرێ بەم نزیکانە کاریگەری زۆری هەبێ. دوو. لەسەر تیپەکانی ئەڵمانیا لە ڕۆژاوا پێویست بوو ئامادەبن بۆ جوڵەکردن بەرەو ڕۆژاوا، بۆیە ئەوێ بە بەردەوامی پێویستی بە یەکەی نوێ هەبوو. بەڵام چۆن ئەتوانرێ ئەم یەکانە ڕابهێنرێ لەسەر دۆخی ژیانی پڕمەینەتی ڕۆژهەڵات؟ ڕۆنشتد چەند فەرمانێکی نوێی جێگیری دەرکرد بە مەبەستی گۆڕینی ئەو بارودۆخەی کە هەبوو. ڕۆنشتد بە ڕاشکاوی ڕایگەیاند کە سەرزەنشتی کەرتەکان و دەستەی ڕوکن ناکات. چونکە نەئەتوانرا بە شێوازی سروشتی بارودۆخەکە بۆ بارێکی ناخۆش بگۆڕرێت. ئایە ئەتوانرێ بە زۆرە ملێ زستانی ڕووسیا بگوازرێتەوە بۆ شوێنە دڵڕفێنەکانی پاریس و نیس؟ دیمەنی جوان و دڵڕفێن لە هەموو لایەک دەوری کەرتەکانی دابوو لە ڕۆژاوا و نەئەتوانرا بگۆڕدرێن. سێ. زۆر گرنگە هەندێ لە بیروڕاکانی ڕۆنشتت بخەینەوە یاد دەربارەی سیاسەتی ئەڵمانیا بەرامبەر فرەنسا لە وتە تایبەتیەکانی خودی خۆی. ئەگەر مارشاڵ بیتان کاری لەسەر وەستانی شەڕ نەکردبایە لە ساڵی 1940، ئەوا هێتلەر فەرەنسای بێبەشەکرد لە سەربەخۆیی و ئەیکردە کۆڵۆنیەک، بەڵام بەلایەنی کەم حکومەتی فەرەنسا مایەوە. بیروڕای من لە سەرەتاوە تاوەکو کۆتایی دەربارەی ئەوەی کە پێی ئەڵێن ئەوروپای نوێ ئەوە بوو کە شتێکی کردەنی نابێ بەبێ حکومەتێکی سەربەخۆی فەرەنسی. لەبەر ئەوە هەوڵم دا بە هەموو تواناکانم یارمەتی مارشاڵ بیتان بدەم کە ئەو پەڕی ڕێزم هەیە بۆی. هەروەها هەوڵم دا هێتلەر و ئەوانی تر ناچار کەم کە لە کۆتاییدا ڕای بگەیەنن کە فەرەنسا ئەگاتە ئەو پلەیەی کە شایانی خۆیەتی پاش وەستانی شەڕ. بەڵام ئەم هەوڵانەم هەمووی بە با چوو. سەرەڕای ئەوەش بەردەوام هەوڵمەدا لە بوارەکانی تر یارمەتی ئەو مارشاڵە پیرە بدەم. بۆ نموونە هەوڵمەدا لە کاتی شەڕ کە دەست بکا بە بنیاتنانی هێزێکی فەرەنسی نوێ. ئەوەی کە پاڵی پێوەنام بۆ ئەم هەست و سۆزم بوو بەرامبەر بە فرەنسا. بەڵام ویستم ئەم هێزانە هەستن بە قەدەغەکردنی ئەو چەتانەی کە لە فەرەنسا دروستەبن. ئەم چەتانەی کە لەمپەری ترسناک بوون لە پێش هێزەکان لە کاتی هەڵگیرسانی شەڕ. هەروەها دەستکردنی ئەم چەتانە بە شەڕ ئەبێتە هۆی زیان گەیاندن بە دانیشتوانی فرەنسی. من ددانەنێم بەوەی کە هەموو هەوڵەکانم بەداخەوە شکستیان خوارد بەهۆی هەندێک هۆ کە لە توانای من بەدەر بوو. لێرەدا پێویستە ئاماژە بە کۆمەڵێک ڕاپۆرتی زۆر و بروسکە و پێشنیار و پێشنیاز بکەم لە بەرژەوەندی فەرەنسا کە پێشکەش بە هێتلەر کرابوون. ئەم بەڵگەنامانەش هەموویان لە لایەن هاوپەیمانانەوە دەستی بەسەردا گیرا پاش هەرەسهێنانی ئەڵمانیا. ویستی ڕۆنشتت بە تایبەتی بەرامبەر فرەنسا لە هەستیەوە سەرچاوەی گرتبوو، ئەو هەستەی کە لە خوێنی هەکەنوتیەوە هەڵقوڵابوو. و ئەبینین کە ڕۆنشتت بیری لە کردەوەکان و لەو کارانەی ئەکردەوە کە پێی ئەکرا، سەرەڕای ئەوەی کە ئەو سەربازێک بوو هیچ پەیوەندییەکیشی بە سیاسەتەوە نەبوو. چوار. هەڵوێستی دەریاوانی ئەڵمانی لە ڕۆژاوا لە ساڵی 1942 بەم شێوەیەی خوارەوە بوو. ئەگەر بە ڕاشکاوی بدوێین کاری سوپا ئەوکات تەنها چاودێریکردنی کەنارەکان و پاسەوانی شوێنە دەریاوانە قەڵەباڵغبەندەکان بوو. هەر شتێک لە دەریا ڕووبدات بە شەڕی دەریایی دائەنرێت. لێرەدا سوپا هیچ کارێکی نییە تەنها مەگەر دوژمن یەکەکانی خۆی دابەزێنێتە سەر کەنارەکان. بۆیە زۆربەی بەتاریەکانی کەنارەکان ئەوانەی کە لە ناو سوپاشدا بوون بەڵام لە ژێر دەسەڵاتی کەشتی گەل بوو شوێنەکانیان هەڵە بوو چونکە بە جوانی نەشاردرابوونەوە بەڵکو ئاشکرا بوون وەک ئەوەی مەدفەع لەسەر تاوەری پاپۆڕەکان دابنرێن کە هیچ کاریگەریەکی ڕاستەوخۆی لەسەر کەنارەکان نەبێ. هەروەها نەیەتوانی تۆپەکان جگە لە ئاراستەی دەریا زیاتر بهاوێژێ. نەک هەر ئەوەندە، بەڵکو ئەم بەتاریانە نەیدەتوانی هێمنی کەنارەکانیش دەستەبەر بکا. لە پێشدا ڕۆنشتت چەندین جار پێشنیاری ڕاستکردنەوەی ئەم شوێنانەی دا، بەڵام هێتلەر ڕازی نەبوو ئەمە بکا. پاش دەست لە کارهەڵگرتنی براوشتش لە کۆتاییەکانی ساڵی 1941، هێتلەر خۆی بوو بە سەرکردەی گشتی هێزەکانی ئەڵمانیای یەکگرتوو. بەم پێیە هێتلەر بوو بە سەرکردەی سوپا و دەریاوانی و هێزی ئاسمانی. بۆیە لە کاتی پێشکەشکردنی خزمەتگوزارییەکان بڕیارەکانی دژی خۆی بووە، کەچی هێزی دەریایی و هێزی ئاسمانی هێشتا فەرماندەی گشتی خۆیان هەبوو. ئەم دووانەش بەردەوام لە هێتلەر نزیک بوون، بۆیەش کاریگەریان لەسەر هێتلەر زیاتر بوو وەک لە سوپا کە زۆربەی کات بێبەش بوون لە فەرماندەی گشتی. ڕۆنشتت پێیوابوو نزیکبوونەوەی پاپۆڕەکانی دوژمن لە کەنارەکان بە مەبەستی دابەزاندن ئەبێتە شەڕی پیادە نەک شەڕێکی دەریایی. ئەم شەڕەش لەگەڵ شەڕی ڕۆژهەڵات بەراورد دەکات و ئەڵێ. هیچ جیاوازیەکی ئەوتۆی لەگەڵ تانکەکانی ڕووسیادا نەبوو کاتێک لە دەشتەکان یەکسەر بەرەو مۆڵگەکانمان شۆڕەبوونەوە. بەڵام لەگەڵ ئەوەش هەروەکو باسمان کرد هێتلەر هیچ بڕیارێکی تەواوی دەرنەکرد دەربارەی ئەم کێشەیە. جگە لەمە هاوکارییەکی بەهێز لە نێوان سوپا و هەردوو هێزی ئاسمانی و دەریاییدا هەبوو. لێرەدا پرسیارێکی زیندوو لە گوێچکەماندا دەربارەی هێرشکردن لە کاتی ئێستادا خۆی دووبارە ئەکاتەوە و ئەبێتە جێگای گرنگی پێدان. ڕۆنشتدیش وەڵامێکی تایبەتی بۆ ئەم پرسیارە هەبوو. ئەتوانرێ هێرشکردن لە هەر شوێنێکدا ڕوو بدا، بەڵام گەورەترین گومان هەبوو کە هێرشکردن بۆ سەر کەناری القنال ڕوو بدات. ڕاستە لێرەدا دابەزاندن ئەبێتە هۆی ڕووبەڕووبوونەوەی دوژمن لەگەڵ مۆڵگەکانمان، بەڵام دوای سەرکەوتنی دابەزناندنەکان ڕێگا بۆ دوژمن کورت و خێرا ئەبێ، ئەمەش ئەبێتە هۆی ئەوەی بەبێ ئاستەنگ بەرەو ڕاینی خواروو و ناوچەی ڕۆر بچن کە ئامانجی ڕوون و ئاشکرای هاوپەیمانان بوو. ئەڵمانیا لە ساڵی 1942 هێزێکی گەورەی لە بەلچیکا و سنووری دیواری ڕۆژاوا لە ڕاین، لەوێشدا سین و نۆرماندی نەبوون. سەرەڕای ئەوەش هێزی دەریایی پێیوابوو دابەزاندن لەم دوو ناوچەی ناومان بردن گونجاو نییە. ئامانجی ئەو دابەزاندنەش پاریسە. ئەوەی کۆنترۆڵی پاریسیش بکا ئەوە کۆنترۆڵی هەموو فەرەنسا ئەکا. هەروەها ئەتوانێ بەردەوام بێ لە پێشڕەویکردن لە باڵی لای ڕاستی تریێر بە تێپەڕبوون بە ئاخن لە هەردوولادا بە ئاراستەی ناوچەی ڕۆر بۆ ئەڵمانیای باکوور. لەم کاتەدا ئەتوانین هەر قەڵغانێکی کەناری ئەڵمانی لا بدەین کە تاکو ئێستا بە بێ دەنگی لە پشتەوەی کەنال بە ئاسانی ماوەتەوە. هەروەها ئەتوانین بەم ڕێگایە بنکەکانی چەکی سەرکەوتن لە ناو بەرین کە خەریک بوو دروسەکرا. هێتلەر بڕوای هێنابوو بە سوودە یەکلایی کەرەوەکەی قەڵابەندی هەمیشەیی کە لە ئاسن و چیمەنتۆ دروست کرابوون. بۆیە زۆر دڵخۆش بوو بە دروستکردنی دیواری ڕۆژاوا لەسەر سنووری ئەڵمانیا. لە ساڵی 1942 دڵەڕاوکێ هێتلەر بەرامبەر ڕۆژاوا دەستی پێکرد، دوای ئەوەی نەتوانرا دەست بەسەر ڕووسیادا بگیرێ، لەبەر ئەوە بە چالاکییەکی بە گوڕ و زۆرەوە هەوڵیدا بۆ دروستکردنی. دیواری ئەتڵەسی کە نەخشەی بنەڕەتی و ئامادەکاری بۆ کێشرابوو بۆ بەرگریکردنی لە کەنارە بەهێزەکان لە هۆڵەندا و جەزیرەی تسل تاکو ئەنتوێرپ. هەروەها لە قەڵابەندییەکانی ئۆستند درێژەبێتەوە بە تێپەڕبوونی بە کالیە و پۆڵۆن و دیپ و هاڤەر. هەروەها بڕیاردرا گرنگییەکی تایبەتی بە کەرتی ئۆستند، کالیە، بیڤێڵ بدرێ. لێرەدا شەڕەکە تەنگی بە دوژمن هەڵچنی و ئینگلتەرەش لە نزیکەوە بوو. بۆیە ئەم کەرتە بە بیروڕای هێتلەر لە لایەنی دابەزینی هێزەوە لە چاو کەرتەکانی تر لە هەموویان مەترسیدارتر بوو. لە ساڵی 1942 فەرمان دەرچوو بۆ ئەوەی دەستبکرێت بە چاککردن و توندکردنی مۆڵگەکان کە ئەنجامدانی کارەکەش تاکو هاتنی پایز بە هێواشی بەڕێوە ڕۆیشت. بۆ ئەمەش کۆنگرەیەکیان لە بەرلین بەست کە ئەفسەرەکانی ئەرکان و ئەفسەرەکانی ئەندازە و ئەندازیارەکانی ڕێکخراوی تود بەشداریان تێدا کرد. ئەم ڕێکخراوەش پێکهاتبوو لە هاووڵاتی سڤیلی هونەری کە ئەندازیاری تود ڕێکی خستبوون. هەروەها بریتی بوو لە دەزگایەک بۆ جێبەجێکردنی بەڵێندەرایەتییەکی گەورە. کەسەکانیش جلوبەرگی تایبەتی خۆیان هەبوو وەک سەرجەم دەزگا مەدەنییەکانی تر. وە نەبێت هێتلەر زۆر باوەڕی بە بەشی ئەندازەی سوپا هەبێ. ئەو لەو باوەڕەدا بوو کە ئەندازیارەکانی سەربازی زۆر بە هێواشی و زیاد لە پێویست بە وردی کارەکەن. بۆیە بۆ دروستکردنی دیواری ئەتڵەسی ڕێکخراوی تودی ڕاسپارد بۆ ئەم کارە. هەروەها ڕێگاشی دا بە سەرکردەی گشتی سوپا و ئەو سەربازانەی لە سەر کەنارەکان بوو بۆ دیاریکردنی مۆڵگەکان و هێڵەکان لە ڕووی تەیارکردنەوە. بەڵام بۆیان نەبوو لە ڕووی هونەرییەوە هیچ شتێک بڵێن. هێزەکانی دەریایی بە پلە یەک و هێزی ئاسمانیش بە پلە دوو بۆچوونی جیاوازیان هەبوو. هەر بۆیەش ئەم جیاوازیانە بوونە هۆی ئەوەی سزا و ئەشکەنجەیەکی زۆر دەوری ئەو یەکانەی سوپا بگرێ کە لەسەر کەنارەکان بوون. لە دواییدا قسە لەسەر هەندێک لە دیواری ئەتڵەسی لە ساڵی 1943 و 1944 ئەکەم. ناتوانین لە کارەکانی ڕۆنشتد لە ڕۆژاوا لە ساڵی 1942 بگەین بەبێ ئەوەی ئەو بنەمایانە بزانین کە کارەکانی ڕۆنشتدی لەسەر بنیاد نرابوون. چونکە لە ڕۆژاوا ژمارەیەک لە سەرکردە هەبوون کە هەریەکە و لە شوێنی خۆیەوە بە تەنها کاری ئەکرد لەبەر نەبوونی ڕێنمایی تایبەتی هێتلەر بۆیان کە بەم جۆرەی خوارەوە بوو، ئەلف، سەرکردەی گشتی ڕۆژاوا فۆن ڕۆنشتد. بێ، سەرکردەی گشتی کەشتیگەلی ئاسمانی سێ، سبێرڵ. جیم، سەرکردەی گشتی پێکهاتەکانی دەریایی ڕۆژاوا کرانکڵ. دال، سەرکردەی سەربازی لە فرەنسا فۆن ستوڵبناگڵ. هێ، سەرکردەی سەربازی لە بەلچیکا و باکووری فرەنسا فۆن فۆڵکنهاوسن. سەرەڕای ئەمانەش لەوێدا دەسەڵاتی تر هەبوون کە ئەوانیش دەسەڵاتی ڕێکخراوی مەدەنی تود و باڵوێزخانەی ئەڵمانیا لە پاریس و حکوومەتی فەرەنسی لە فیشی. کۆی هەموو ئەمانەش تێکەڵ و پێکەڵیەکی گەورەی لە جۆرەکانی دەسەڵات دروست کردبوو. بۆیە بۆ هەماهەنگی کارەکانی گشت بارەگاکان بە مەبەستی بەرگری کردن، لە بەهاری ساڵی 1942 هێتلەر کە گەیشتە لای ڕۆنشتد ڕێنماییەکانی فۆهرەری ژمارە چلی دەرکرد بۆ دیاریکردنی دەسەڵاتە فەرمییەکان، بەڵام مەبەستەکانی نەهاتەدی لە جێبەجێکردنی ڕێنماییەکان بە تەواوی، ئەی هۆکار چی بوو؟ ئەلف. نەریتی دیکتاتۆرەکان هەرگیز دەسەڵاتی فراوان بە یەک پیاو نابەخشن، لەمەش مەبەستێکی خۆیان هەیە وەک، فرق تسد، پەرتکە و زاڵبە. بۆیە ناوەرۆکی ئەم ڕێنماییانە هەر کەسێکی دوورە خستەوە لە دەسەڵاتی تەواو لە ڕۆژاوادا. هەروەها پەیوەندیش لە نێوان سەرکردەکان دیاری کرا بە ڕستە و دەستەواژەی ئاڵۆز، بۆیە ئەرکەکانی سەرکردایەتی باڵا زۆر گران بوو. بێ، لە ساڵی 1942 هێتلەر بوو بە سەرکردەی گشتی سوپا. کۆرەنکیش بووە سەرکردەی گشتی هێزی ئاسمانی و ڕیدەریش سەرکردەی گشتی هێزی دەریاوانی. کە لە دواییدا دۆنتس شوێنی گرتەوە. ئەم هەموو سەرکردانەش هەموو کاتێک لە پەیوەندی تونددا بوون بە هێتلەرەوە. بۆیە لە توانایاندا هەبوو تەعبیر لە سیاسەت و داواکارییەکانی خۆیان بکەن بە پلەیەکی کاریگەرتر لە سوپا، چونکە هێتلەر خۆی سەرکردەی گشتی سەربازی بوو. دەقی ڕێنماییەکانی بەرگریکردن ژمارە 40 فۆهرەر بەم جۆرەی خوارەوە بوو. یەک. ڕۆنشتد سەرکردەی گشتی لە ڕۆژاوا خاوەنی تەنها دەسەڵاتی تەیارکردن و ستراتیژییە بێ ئەرکەکانیشی بەرگریکردنە دژی داگیرکردنی کەنارەکان، هەروەها لە دەسەڵاتیدا نییە فەرمان دەربکا بۆ هێزەکانی دەریایی و هێزی ئاسمانی، تەنیا مەگەر لەژێر ئەو دەسەڵاتە تەسکەدان نەبێ، هەر بۆیە هیچ مەڵبەندێک نییە کە هاوشێوەی مەڵبەندی ئایزنهاوەر بێ، لەبەر ئەوەی یەکێک بوو لەو سەرکردانەی کە لە نێو هاوڕێکانیدا لە ڕۆژاوا لە دەسەڵاتەکانیان یەکسان بن. دوو. سبێرو. کە سەرکردەی گشتی کەشتیگەلی ئاسمانی سێ بوو کە سەربەخۆییەکی تەواوی هەبوو کە لە شوێنی خۆیدا دەسەڵاتی بەرامبەر دەسەڵاتی ڕۆنشتد بوو، ئەرکی تەنها جێبەجێکردنی فەرمانە ستراتیژییەکان بوو بۆ بەرگری کردن لە کەنار، کەچی شەڕەکانی ئاسمانی لە دژی بریتانیا و کۆکردنەوەی زانیاری لەسەر دەریای ئەتڵەسی و دەریای سپی ناوەڕاست، ئەمەشیان مەسەلەیەکی تایبەتە بە هێزی ئاسمانی، کە ڕۆنشتدیش نەیئەتوانی هیچ فەرمانێک لەبارەی هێزی ئاسمانییەوە دەربکا. سێ. پەیوەندی نێوان پێکهاتەکانی هێزی دەریایی ڕۆژاوا هاوشێوەی پەیوەندیەکانی بوو لەگەڵ هێزی ئاسمانیدا بە تەواوی. لەوەش زیاتر وا دائەنرا کە سەرکردەی گشتی لە شوێنی خۆیدا یەکسانە بە شوێنی سەرکردەی سەربازی و سەرکردەی هێزی ئاسمانی. هەروەها لە توانای سەرکردەی گشتی ڕۆژاوادا نەبوو فەرمان دەربکا، تەنها ئەو فەرمانانە نەبێ کە پەیوەندییان بە بەرگری کردنی کەنارەکانەوە هەبوو، چونکە هێزەکانی دەریایی ئەیانتوانی فەرمان لە بەندەرەکان دەربکەن نەک سوپا. چونکە سەرکردەی دەریاییەکان بە هەموو جۆرە هۆبەکانی بەندەرەکان لە ژێر فەرمانی سوپادا بوو، لە کاتێکدا ئەگەر پێویستی بە بەرگری کردن بوایە لە کەنارەکان. هەروەها هێزی دەریایی و بەتارییەکان تایبەت بە کەنار کە ئەرکەکانی تۆپ هاویشتن بوو بە شێوەیەکی هونەری و جێبەجێکردنی داگیرکردنی مۆڵگەکان بوو کە لەسەر شێوازی تۆپەکانی دەریا کە جیاواز بوو لە شێوازی تۆپەکانی سوپا. تۆپەکانی دەریایی یان تۆپەکانی کەنار هەموو کات نیشانەن بۆ بۆردومانکردنی لەلایەن تۆپەکان و باریجەکانی دوژمن. هەروەها ئەرکی تۆپەکانی کەناریش بۆردومانکردنی باریجەکانی دوژمن بوو بە شێوەی ڕاستەوخۆ. بەڵام تۆپەکانی کەنار کە بێ پارێزگاری کردن بوون لەسەر کەنارەکان بۆیە بە ئاسانی ئەتوانرا بە خێرایی لە ئاسمان و دەریاوە بێدەنگ بکرێ. بۆیە داوای کرد کە مۆڵگەکانی بە ئاسن و چیمەنتۆ چاک بکرێن. ئەنجامی ئەمەش دروستکردنی مۆڵگەی گەورە بوو لە سەرووی کریس یەنز کە بتوانێ بەرگەی هەموو جۆرە بۆردومانێ بگرێت. بەڵام سوپا ڕێگایەکی تری هەبوو کە ئەیتوانی لە شەڕی وشکانیدا بەکاری بێنێ، بەڵام لەبەر ئەوەی بەتاریەی تۆپەکان لەسەر یەک هێڵ نەبوون و یەکێک نزیکی ئەوی تر بوو، بەڵکو چی پێشەوە و پشتەوەی بە قووڵایی لەگەڵ زەویدا گونجاو نەبوون. هەروەها لوولەی ئاگرەکانیان بە تێکەڵاوی بەکار دەهێنا. هەروەها بەتاریەکانی سوپا بە شێوەیەک لە مۆڵگەکانیاندا دابنرێن کە بتوانن لە کاتی دابەزینی دوژمن لەسەر لێواری کەنارەکان و بەرەی دەریایی پێشەوە بەکاریان بهێنێ کە لە بارامبەریان بوو ماوەکەی دوور نەبوو. ئەمەش لە توانایی بەتاریەکاندا هەبوو یان نەبوو بۆ پلەیەکی دیاریکراو دەربارەی بەتاریەکانی قورسی دەریایی. کەواتە ئەمەش لە توانای ئەو بەتاریانەدا نەبوو تەنها بۆ بۆردومانکردنی ماوەی ناوەند و دوورەکان. هەموو ئەمانە بە ڕوون و ئاشکرا هۆکار بوون لە جیاوازی بیر و بۆچوونەکان لە نێوان سوپا و هێزەکانی دەریایی. هێزەکانی دەریایی داوایان کرد باڵادەست بن بەسەر ئەو بەتاریانەی کە سەر بە سوپا بوون، بەڵام سوپا ئەیویست وەکو خۆی بمێنێتەوە و هیچ شتێکی نەکرد. لە ئەنجامیشدا سێ جۆرە تۆپ لەسەر کەنارەکان هەبوو. بەتاریەی کەناری دەریا لە مۆڵگەکانی ئاسن و چیمەنتۆدا ئەبێ. بەتاریەکانی سوپا کە لەژێر فەرمانی هێزەکانی دەریادا بوو لەگەڵ بەشێک لەوان لە مۆڵگەکانی شەڕدا بوون. لە کۆتایی بەتاری سوپاکە مایەوە لەژێر فەرمانی سوپادایە تەنها هەندێک لەوان لە ناو مۆڵگەکانی چیمەنتۆ و ئاسندا بێ. هەروەها خاڵەکانی پشتگیریکردن واتە ژێرئاوییەکان پێویستی بە چاککردنێکی بەهێز هەیە کە لە چیمەنتۆ دروست بکرێن بە ئەستووری دە یاخود پانزە تاکوو 30 مەتر بێ. هەروەها پێویست بوو دەرووی هەموو مۆڵگەی هێزەکانی دەریایی و هێزی ئاسمانی بە دار و پارچە چیمەنتۆ چاک بکرێن بۆیە خەریکە هیچ ماددەیەک نەمێنێتەوە بۆ بەهێزکردنی مۆڵگەکانی پیادە. چوار، هەر یەکێک لەو دوو سەرکردە سەربازیەی پاریس و برۆکسل شوێنێکی بەرزیان هەبوو، کە هەردووکیان دوو دادوەری سەربازی بوون و دوو دەسەڵاتداری ناوخۆ بوون. ئەرکەکانی ئەم دوو سەرکردەیە کاروباری بەڕێوەبردن بوو لەو ناوچانەی داگیرکرابوون لەگەڵ پەیوەندیکردن بە حکوومەتی فەرەنسا یان لەگەڵ بەرپرسان لە ئاسایشی ناوخۆ و ڕێکخستنی پۆلیس و هەموو کاروباری سیاسی. هەروەها ئەوان لە بەرەی ڕۆژاوا ملکەچی فەرمانەکانی فەرماندەی گشتی نەبوون لە ڕۆژاوا، بەڵکو هەردووکیان ڕاستەوخۆ سەر بە بارەگای سوپای هیتلەر بوون. لە هەمان کاتیشدا فەرمانیان لە بەڕێوەبەری میرەی سوپا و جێگرەکانی هێتلەر وەرەگرت. زۆر جاریش ڕاستەوخۆ فەرمانیان لە هێتلەرەوە وەرەگرت لە پێناوی خزمەتکردنی پۆلیس کە لە ژێر فەرمانی ئەواندا بوون، ئەم فەرمانانەش سەرکردەی گشتی هیچی لەبارەیانەوە نەئەزانی. بۆیە ڕۆنشتد نەیەتوانی فەرمان بدات بەسەر ئەم دوو سەرکردەیە، تەنها ئەو فەرمانانە نەبێ کە پەیوەندیی بە بەرگریکردنی ستراتیژی هەبوو لە کەنارەکان لە دژی داگیرکەران. پێکهاتەکانی ئەم دوو سەرکردەیە تایبەت بوون. دووبارە ئەم پێکهاتانەی لە بەرپرسی ناوچەکانی و جێگرەکانی و لە پۆلیسەکانی تایبەتی و یەکەکانی ئاسایشی تایبەت و پێکهاتە بوون. لەم پێکهاتانەش بەدەر بوو لە سنووری دەسەڵاتداریەتی سەرکردەی گشتی لە بەرەی ڕۆژاوا. پێنج. هەروەها کەناری هۆڵەنداش لە ژێر فەرماندەیی ڕۆنشتدا بوو، واتە خۆی بەرپرسی کارە ستراتیژییەکانی بوو. لەو جۆرە دۆخەدا جۆرە یاسایەک جێبەجێ ئەکرێ کە جیاوازە لەوەی پێشوو. هیچ سەرکردەیەکی سەربازی لە هۆڵەندا نەبوو هەر وەکو لە فەرەنسا و بەلچیکا هەبوو. بەڵام لەوێدا جێگری ڕایخ هەبوو کە فەرمانەکانی ڕاستەوخۆ لە هێتلەر وەرەگرت. هەروەها سەرکردەیەکی ئەڵمانیش لە زەویە نزمەکاندا هەبوو بە ناوی لیوای فڕۆکەوان کریستیانسن. کە هەموو کەرتەکانی وەکو هێزەکانی سوپا و دەریاوانی و هێزی ئاسمانی لەژێر فەرماندەیی ئەودا بوون. ئەم سەرکردە سەر بە بارەگای گشتی سوپای ئەڵمانیا بوو. بەڵام سەرکردایەتی ڕۆژاوا تەنها سەبارەت بە بەرگریکردن لە کەنارەکان سەر بە هەمان بارەگا بوو. شەش. هەروەها باڵوێزخانەی ئەڵمانیا و ڕێکخراوی تود بەرپرس بوون لە دروستکردنی مۆڵگەی کەنارەکان. هەروەها زۆر لەو هێزانەی تر کە لەژێر فەرمانی ڕایخی باڵا دەست بوون بێ ئەوەی ببەسترێنەوە بە ڕۆنشتد. حەوت. هەروەها فەیلەقی زرێپۆشی بروسک فەرمانەکانی لە سەرکردەی گشتی لە ڕۆژاوا وەرەگرت کە پەیوەندییان بە بەکارهێنان و ئامادەکردن هەبوو، کەچی لە زۆر بواری تردا سەربەخۆ بوو، هەر وەکو سەربەخۆیی کەرتەکانی پێشوو کە باسمان لێوە کرد. هەشت. خراپترین دیاردەی ئەو دابەشکردنەی دەسەڵاتیش لە ڕۆژاوا ئەوە بوو کە سەرکردایەتی گشتی ڕۆژاوا ئەو تاکە دەسەڵاتە بوو کە بەرپرس بوو لە بەرگریکردن لە کەنارەکان، بەڵام دەسەڵاتێکی یاسایی نەبوو، بەڵکو پاشکۆیەک بوو لە دەستەی ئەرکان، بەڵام بەبێ دادگا بوو، کەچی دەسەڵاتی قەزا تەنها لەنێو تیپەکان و فەیلەقەکان گەمارۆ درابوو. سوپا توانا و دەسەڵاتی دادگای باڵای بەرامبەر تیپ و فەیلەقەکانی هەبوو، کەچی پێکهاتەکانی سوپا و سەرکردایەتی گشتی ڕۆژاوا دەسەڵاتی دادگایی نەبوو. هەروەها سەرکردە گشتییەکان لە پێکهاتەکانی سوپا و سەرکردایەتی گشتی ڕۆژاوا سیفەتی قەزایان لێ سەندرابۆوە کاتێک زەرورەت قسە ئەکات لە وەرگرتنی ڕێوشوێنی ئینزیباتی لەو سوپایەی کە لە ژێر فەرمانی ئەودایە ئەوا سەرکردایەتی ڕۆژاوا بە هیچ شێوەیەک پەیوەندی نییە بەسەر ئەو بابەتەوە لەبەرئەوەی ئەو کاتە مەسەلەکە پەیوەندی بە سەرکردە کاراکانی سوپاوە هەیە. هەروەها ڕۆنشتد هیچ دەسەڵاتێکی نەبوو بەسەر هێزی دەریاوانی و هێزی ئاسمانی و هێزە بروسک ئاساکان و هێزەکانی ئاسایشی سەر بە فەرماندە سەربازییەکان یاخود سەر بە فەرماندەی گشتی سوپای ئەڵمانی لە هۆڵەندا چونکە گشت ئەم هێزانە کە سەر بە پێکهاتەکانی سوپای ئەڵمانیان دەسەڵاتی قەزایی تایبەت بە خۆیان هەیە. ئەمەش نموونەیەکی سەیرە لەم بارەیەوە. ئەگەر پێویست بوو لێکۆڵینەوەی ئینزیباتی لە دەستەی ئەرکانی ڕۆنشتد خۆیدا بکرێ، ئەوا ئەم جۆرە دادگاییکردنە تایبەتە بە دادگایەک کە لە دەرەوەی دەسەڵاتی ڕۆنشتدە. ڕەنگە کارەکە وا پێویست بکا کە ڕەوانە بکرێ بۆ لای یەکێک لە سەرکردە سەربازییەکان. بۆیە ڕۆنشتد نەیەتوانی دەسەڵاتی ئینزیباتی خۆی هەتا بەسەر دەستەی ڕوکنی خۆیشی جێبەجێ بکا. ڕێنماییەکانی هێتلەری ژمارە 40 هیچ کەسێک پێی ڕازی نەبوو هەروەکو هەموو لایەک کەم و کورتیەکانی ئەزانی بەڵام تێکۆشانی هەموو سەرکردەکان لە دژی ڕوودان و مەترسیەکانی شەڕ بوو هەمووشیان بە یەک دەست بۆ ئەم مەبەستە هەوڵیان دا سەرەڕای ئەوەی هەندێک جار بۆچوونی جیاواز لە نێواندیاندا بەدیەکرا ئەمەش کە هەموو لایەک درکی پێ ئەکەن چاکەکەی ئەگەڕێتەوە بۆ ڕۆنشتد کە کاری ئەکرد بۆ نەهێشتنی ئەم ناکۆکی و بۆچوونە جیاوازانە. لەوانەیە ئەم کارە بە هیچ سەرکردەیەکی تر نەکرابا، کە سەرەڕای بوونی بارودۆخی سەیر و دژوار کەچی ڕۆنشتد توانی سەرکەوتن بەدەست بهێنێ. هەروەها ئەمە ڕوونەبێتەوە کە چەندە بێزاری و ئاستەنگ ڕووی لە سەرکردایەتی گشتیی ستراتیژی ڕۆژاوا کردبوو لەو کاتدا. لەگەڵ ماوەی ئاسەنگەکان و بێزاربوونە گەورەکان لە سەرکردایەتی گشتی سەربازی ئەو کاتەی ڕۆژاوا. بە بەردەوامی دەمارەکان گرژ بوون و دڵەڕاوکێ ڕووی تێکردبوون. لەوەش زیاتر دەسەڵاتێکی زۆر هەبوو لە یەک جۆر، لەگەڵ بوونی دەسەڵاتی تر کە فەرمانیان ڕاستەوخۆ لە ڕایخ وەرەگرت. زۆر جاریش دەسەڵاتە دیاریکراوەکەی ڕۆنشتد فەرامۆشەکرا و ڕاستەوخۆ پەیوەندییان بە هێتلەرەوە ئەکرد. کەرتی ڕۆنشتدی بەرگریکردن هێڵی کەنارەکانی خوارەوە ئەگرێتەوە، دورگەی تیسڵ، باکووری هێڵدەر، فلوشنگ، ئۆستەند، کالیێ، پۆڵۆن، دیپ، هاڤەر، شاربۆرگ، سەنت لۆ، بریست، لۆرنێت، لارۆشێل، سنووری ئیسپانیا. ئەو کاتەی ڕۆنشتد لە ساڵی 1942 گەیشتە ڕۆژاوا، دەریای سپی ناوەڕاست نەکەوتبووە ناو هێڵی بەرگریکردنی ئەڵمانیا، بەڵکو هەر لەگەڵ ناوچەی حکوومەتی فەرەنسیدا بوو لە فیشی. هێڵی بەرگریکردن لە دەریای باکوور و حەوزی دۆڤەر و ئەتڵەسی لە ساڵی 1942 بەم شێوەیە دابەش کرابوو. ئەلف. سەرکردایەتی گشتی سوپای ئەڵمانی لە هۆڵەندا، بە هێزەکانی سوپا و دەریاوانی و هێزی ئاسمانی بەرگری ئەکا لە کەناری هۆڵەندا، هەر لە دوورگەی تیسڵ ناوەوە بگرە تاکوو دەگاتە نزیک فلۆشینگ. هەروەها لە باکووری ئەڵمانیا بەرگرییەکانی کەشتیگەلی ئەڵمانیا لە وڵهێڵمسافن لە نزیک کەناری دەریای باکوور بوو. بێ، بۆ ڕۆژاواش سوپای پانزدەهەم یەکەمین سوپا بوو کە لە نزیک زیبرۆک و درێژە بۆوە بەرەو باشووری هاڤەر. ئەم سوپایە بەرگری لە ڕێژگەی سینە کرد. سوپای پانزەهەم بەهێزترین سوپا بوو، چونکە بە زۆری وا چاوەڕوانەکرا کە شەڕەکان لە نێوان ئەوستەند و هاڤەر ڕووبدەن. جیم، هێزی حەوتەم لە دەوروبەری ناوچەی کان تاکوو ڕێژگەی لوار ناوەوە بە سوپای پانزەهەم ئەگەیشتنەوە، بۆیە ناوچەی نیمچە دورگە گرنگەکانی کۆننتن بریتانی ئەکەوتنە ئەوێوە. هەروەها سوپای لاوازی یەکەم لە باشووری نزیک لاڕۆش بۆ سنووری ئیسپانیا بە سوپای حەوتەم ئەگەیشتەوە. هێزەکانی ئەم چوار سوپایەش لە ژێر فەرماندەیی ڕۆنشتدا بوون، بەڵام سەرکردەی سوپای ئەڵمانی لە هۆڵەندا سەری شۆڕ نەئەکرد بۆ فەرمانەکانی ڕۆنشتد، تەنها ئەوە نەبێ کە تایبەت بوو بە بەرگری کردن لە کەنارەکان. بارەگای کەشتیگەلی ئاسمانی سێیەم لە کۆشکی لۆکسۆمبۆرگ لە پاریس بوو. پێکهاتەکانیشی دابەش کرابوون لەسەر فرەنسای داگیرکراو و بەلچیکا و هۆڵەندا. هەروەها بارەگای پێکهاتەی دەریاییش لە پاریس بوو کە سوپایەکی بەهێز بوو، هەروەها پێکهاتبوو لە تێکدەرەکان و هەڵگرەوەی ئەلغام و بەلەمە هەڵمییەکان کە لە بەندەرە جیاجیاکاندا پەرت و بڵاو بوون. بە شێوەیەکی تایبەتی چاودێری کردنی ئەو ژێر ئاوانەیان ئەکرد کە لە نزیکەوە بوون و لە ئەرکەکانیان ئەگەڕانەوە و لە مۆڵگەکانی کە لە چەمەنتۆ دروست کرابوون لە لۆریانت و سانت نازیر و بەندەرەکانی تردا ئۆقرەیان ئەگرت. تا ئەو کاتە ڕۆژاوا بە هێمنی مابۆوە، کەچی ڕۆژهەڵات بە بەردەوامی شەڕی دژواری تێدا بوو. تیپەکانی سوپاش بە شێوەیەکی گشتی لەو پێکهاتانە پێگەهات کە لە نێو شەڕی ڕۆژهەڵاتدا لاوەز بووبوون و گوازرابوونەوە بۆ ڕۆژاوا تا سەر لە نوێ ڕێک بخرێنەوە. هەروەها لە یەکە بێهێزەکانی تریش. بەم جۆرە تیپەکان لە نێوان ڕۆژهەڵات و ڕۆژاوا لە ئاڵوگۆڕیدا بەردەوام بوون، بە تایبەتی تیپی زرێپۆشەکان. هەموو ئەم ئاڵوگۆڕکردنە وای کرد کە دروستکردنی مۆڵگەکانی کەنار و بەرگریکردنەکان زەحمەت و ناخۆش بێ. بە شێوەیەک وای لێهاتبوو نزیکەی هەر دوو هەفتەی جارێک ئاڵوگۆڕەکران، کە بەم پێیە ئەبوو کەرت و لقی نوێ دروست بکرێن، بەبێ ئەوەی بوار بڕەخسێت پلانی هەمیشەیی بۆ بەرگریکردن دابنرێت. بەشی نۆیەم، ترس لە داگیرکردن. ڕوودانی داستانی ستالینگراد پێشبێنی ئەکرا، سوپای شەشی ئەڵمانی بە فەرمانی هێتلەری نەخۆش کەوتە نێو تەڵەکە. ئەمەش یەکەم ناخۆشی بوو لە نێو بازنەی فراوانی ئەڵمانیا ڕوویدا و کاریگەرییەکی زۆر خراپی هەبوو. لە هەمان کاتیشدا ڕوون و ئاشکرا بوو کە جەنگ تەنها ئێستا لە بەرەی ڕۆژهەڵات دەستی پێکرد و بارودۆخیش لە ئەفریقیا هەر دژوار بوو. با چاوێک بە نەخشەی ئەوروپادا بخشێنین بە شێوەیەکی گشتی بەرەی ئەڵمانیا بەم جۆرە بوو. کەناری نەرویج، دانیمارک، کەناری دەریای باکووری ئاڵمانی، هۆڵەندا، بەلچیکا، کەنارەکانی فەرەنسا تاکوو سنووری ئیسپانیا نزیک ئەبرۆن تا ئەوپەڕی ڕۆژهەڵات. سنووری چیاکانی برانیس، بەرگری لە کەناری ئیتالی، گۆڕەپانی جەنگ لە باکووری ئەفریقیا، کەنارەکانی ئادریاتیک، یۆنان، دەریای ڕەشەکە. لە دواییدا بەرەی ڕۆژهەڵات بەرەو یەکێتی سۆڤیەت درێژ ئەبێتەوە بۆ ڕۆژاوای قەفقاس تاکو لینینگراد. جگە لەمەش فنلەندیەکان لە بەرەی خۆیان لە لینینگراد تاکو دەریای باکور پێویستیان بەوە نیە کە سەربازێکی لێهاتوو بن تاکو بزانن پاراستنی ئەم بەرە فراوانە چەند ناخۆشە کە سێ بەشی ئەوروپا ئەگرێتە خۆی. بەرەی ڕۆژاوا و ئەوروپای باشوور ناوچەیەکی فراوان بوو بەبێ ئەوەی یەکەکانی تەواوی تێدا هەبێت بۆ بەرگریکردن، بەڵکو چەند تیپێکی هەبوو بۆ بەرگریکردن نەک هیچی تر. ئەوەی ڕوویدا لە جەنگی جیهانی دووهەم وەک ئەوە وابوو کە لە جەنگی یەکەمی جیهانیدا ڕوویدا. بەرەکانی ئەڵمانیا بە خێرایی فراوان بوو بۆ چوار بەرە بۆ ئەوەی بتوانرێ ئەڵمانیا بەراورد بکەین بە وڵاتێک کە چواردەوری گیراوە. سەرەڕای ئەم کەموکورتیانەی لە پێویستیە سەرەکیەکانی داهاتووە کە بەشێوەیەکی باش دیار بوون ئەگەرچی ئەو داهاتووە زۆرەی جیهان لەژێر دەستی هاوپەیمانان بوو. لەم کاتەشدا هێرشەکانی ئاسمانی هاوپەیمانان بەردەوام بوو، هەروەها توانای هێزی ئاسمانی ئەڵمانیا کەم ببووەوە. ئەڵمانیا لە ساڵی 1943 هەموو توانای سەربازی و سیاسی خۆی وەگەڕهێنا و لە سەرەتادا بە شێوەیەکی کەم بەرەو ژوورە ڕۆیشت، لە پاشانیش بە شێوەیەکی خێرا. کەچی ناوچەی سەرکردایەتی ڕۆژاوا لە ئەوروپا فراوان بوو تەنها پارچەیەک نەبێ لە کۆی گشتی. ساڵی 1943 بەرەو ژوور هاوپەیمانانی ڕۆژهەڵات دەستیان کرد بە فێڵ و لەبەر بزر کردن لە کارەکانیان، ئێستاکە ئەبێت هێرش کردنەکە لە کوێ دەست پێ بکا؟ لەوانەیە لە هۆڵەندە دەست پێ بکا یان لە نێوان کالیە و هاڤر. هیچ جیاوازیەکیش نیە لە نێوان ئەو دوو ناوچەیە لە ڕووی دەسەڵاتەکانیانەوە بۆ هێنانە خوارەوەی هێزی ئاسمانی. هەردوو نیمچە جزیرەی نۆرماندی و بریتانی کە بە درێژایی دەریا بوو باش بوون بۆ بەکارهێنان و لە دوو لاوەش دەریا بە شێوەیەکی باش چواردەوریانی گرتووە. ڕۆنشتد لەو کاتەدا بیری لە مینا دەستکردەکان نەکردبۆوە و خۆی و دەستەی ئەرکانەکەی وایە نەزانی داگیرکردنەکە لە ناوچەیەکی کراوەی کەنار دەست پێیەکا. بەڵام لە دواییدا پێویست بووە مینایەکی باش هەبێ. لەوانەش شاربۆرگ و بریست یەکەم شوێن بوون کە جێگای سەرنج بوون بۆ هێنانە خوارەوەی هێزی ئاسمانی لە نێوان ڕێژگەی وار و سنووری ئیسپانیا واتە لیسلاندس. ئەم کەرتەش کە درێژایەکەی نزیکەی 300 میلە بوو تیپی پیادەی لێهاتووشی کەم تیابوو. کەواتە ماوەی هەر یەک تیپ لەم تیپە لاوازانە نزیکەی 100 میل بوو. ئەمەشیان بۆ بەرگری کردن نەبوو، بەڵکو بۆ چاودێری کردنی کەنار بوو، ئەگەری ترسیش لەلایەن ئیسپانیاوە بەرەو برانێس هەبوو. بەڵکو هەندێ پرۆپاگەندە بڵاو بووبووەوە دەربارەی هاوپەیمانان کە هەڵەسن بە هێنانە خوارەوەی هێزی ئاسمانی لە نیمچە دەریای ئەندەلوس. لەوێشدا بەرەی دەریای سپی ناوەڕاست هەبوو کە پێشتر ئاماژەمان پێکرد و هیچ قەڵابەندییەکیشی نەبوو. هەروەها هێزێکی واشی لێ نەبوو کە لە لایەنی سەربازییەوە گرنگی هەبێ. موقەدەم مێرترینگ، سەرۆکی بەشی جووڵە لە دەستەی ئەرکانی ڕۆنشتد هەموو ڕۆژێک نامەیەکی ڕۆنشتد دەکرد. نەوەی دەربارەی ئەو ناوچانە پێشکەش بە ڕۆنشتد دەکرد. کە ئەگەری داگیرکردنیان هەیە و ناوەرۆکی ئەم نامانەش لە نێو سەرچاوەکانی دەرەکی و ناوخۆ کۆکرێتەوە. چالاکیەکانی ئاسمانی دوژمن زیاتر بوو لە فەرەنسا بەتایبەتیش لە شەواندا، هەروەها فڕۆکەکانیش ئەفسەر و جێگرە بەریتانیەکانیان بۆ مەڵبەندی بزوتنەوەی بەرهەڵستکارەکان ئەگواستەوە. هەروەها چەکێکی زۆریشان بۆ فڕێدانە خوارەوە بەتایبەتیش جۆری غەدارە. جوڵانەوەی بەرهەڵستکاری فەرەنسی تاکو پێش ساڵی 1942 ترسناک نەبوو، چەند ئەندامێکی تێدا هەبوو کە بریتی بوون لە چەند کەسێکی ئەرکانی سوپا. بەڵام ئەمانە لە لایەنی سەربازییەوە جێگای ترس نەبوون. تا ساڵی 1943 شێوەی ئەو بەرهەڵستکارییە یان ئەو بزووتنەوەیە گۆڕا و ڕێکخستنەکانی ڕۆژ لە دوای ڕۆژ پەرەی سەند تاکو بوو بە سێ کۆمەڵ کە لە نێو خۆیان لە مەڕ کێشە سیاسی ناوخۆییەکان ململانێیان ئەکرد. لەم بارەیەوە زۆر لە حکوومەتی فیشی داوا کرا بە پۆلیس ئەم ترسناکیە لەناو ببا. هێرشەکانی مەغاویر لە زیادبووندا بوون و بریتی بوون لە هێرشی ڕێکوپێک بۆ سەر کەنارەکان. ئەم هێزانەش مەغاویری بەریتانیش پێی هەڵەسان بریتی بوون لە خراپەکردن و تێکشکان و لە زۆر حاڵەتیشدا هەڵەسا بە کۆکردنەوەی زانیاری. ئەم هەموو ڕووداوانە لە ساڵی 1943 لە ڕۆژاوا ڕوویاندا و توندوتیژییەکان زیاتر بوون. هەروەکو لەسەرم پێویستە ئاماژە بە لایەکی تر بکەم ئەویش گەشەسەندنی شیوعیەکان بوو لە ڕۆژاوا و چالاکیە ناوچەییەکانیشی لە پێشووتر زیاتر بوو. لە دوای هەرەسهێنان لە ستالینگراد هۆبەی هەواڵگری دوژمن دەستی کرد بە کارێکی چالاک کە لە دواییدا زانیان بە کۆمکاری ئەڵمانیای سەربەست لە ڕووسیا کە ئەفسەری ئەڵمانی پێشوو بەشداری تیادا کرد کە پێشتر لەلایەن ڕووسیا بە دیل گیرابوون. لە نێوانیان ناوی کۆن هەبوو وەکو فۆن سپێراتس. ئەمەش لەلایەن ڕۆنشتدەوە نەک هەر بڵاوەکردنەوەی نهێنیەکان بوو، بەڵکو ناپاکی و خیانەت بوو کە مەترسی هەبوو لەسەر بەفیڕۆدانی گیانی زۆر لە سەربازانی ئەڵمانیا لە بەرەی ڕۆژهەڵات. ئێستاکە شێوەیەکی نوێ لە پرۆپاگەندەی هاوپەیمانان دەستی پێکرد لە ڕۆژاوا. نامەکانی بێتەلی ئامریکی بریتانی گوێبیستە بوو کە لە بارەگای ڕۆنشتد بانگەوازی ئەکرد بۆ ئەوەی ڕێز لە ئەفسەرە ئەڵمانییەکانی بەشداربوو لە کۆمکاری ئەڵمانیای سەربەست و ڕێزلێنانێکی باشیان لێ بگیرێ. ئێمە لە ڕۆژاوا بووین و بۆ ئێمەیان ڕوونەکردەوە کە ئەم ناپاکانە نموونەی ئەفسەرە پاکەکانن و خاوەن ڕەوشتن و پێویستە ڕێزیان لێ بگیرێ. ئەمە پرۆپاگەندە بوون و بە شێوەیەکی تایبەت ئاراستەی ڕۆنشتد و دەستەی ئەرکانەکەی ئەکرا. وەڵامی ڕۆنشتد ئەوە بوو ئەیگوت، سیاسەت هەموو جۆرە ناپاکێک وەبەرئەهێنێت، بەڵام خیانەتکاران پایەدار ناکات. خەندەقی بەرگریکارەکانی ڕۆنشتد لەسەر کەنار بوو، بۆیە ئەم خەندەقانە بە هەموو هۆیەک دروست کرابوون، لە دواییدا دەرەکەوێ کە جێگای گومان لەلایەن ڕۆنشتدە. هەر سەرکردەیەکی سەربازی خاوەن بیرێکی ڕاست و یەکسان پێویستە بە باشی سەیری ئەگەری هەرەسهێنانی خۆی بێ، ئەگەرچی هەڵوێستیشی گونجاو بێ. ساڵی 1943 هەڵوێست لە ڕۆژاوا زۆر ترسناک بوو. جەنگی توندتریش لە ئەفریقیا بەردەوام بوو. لەوەش زیاتر لە بەرەی ڕۆژهەڵات کە سەرچاوەی ماندووبوونێکی زۆر بوو بۆ هەموو پیاوەکان و کەلوپەلەکان، ئەو هێزانەی کە جوڵەیان بەرەو ڕۆژاوا نەبوو، تەنها کەمێکیان نەبێ. هەندێک لەو تیپانەی ڕۆژاوا لە چەند پیاوێکی بەساڵاچوو پێکهاتبوو کە چەکی کۆنیان بەدەستەوە بوو، توانای جوڵانەوەیان کەم بوو کە نەیانەتوانی سەرکەوتن بەدەست بهێنن. هەروەها زۆربەی ئەو تیپانەی سەر کەنار وڵاغیان بۆ گواستنەوە بەکارەهێنا و لە هەمان کاتیشدا تۆپهاوێژەرەکانیان خێرا نەبوون. فەرمانەکان داوایانەکرد هێدی هێدی تیپە باشەکان بەرەو ڕۆژهەڵات بنێردرێن و تیپە ناچالاکەکان ئەوانەی کە مەشقێکی کەمیان کردبوو شوێنی ئەوان بگرێتەوە. لەمەش زیاتر تیپەکانی زرێپۆش و پیادە لە ڕۆژهەڵاتەوە بگوازرێنەوە بۆ ڕۆژاوا و مانەوەی بۆ ماوەیەکی کەم و دووبارە گەڕانەوەیان لە ڕۆژاواوە بۆ ڕۆژهەڵات. هەروەکو پێویست بوو بیر لەم جۆرە هەڵوێستانە بکرێتەوە بۆ ئامادەکردنی خەندەقەکانی پشتەوە و ئامادەکردنیان بە شێوەیەکی باش. نمونەش لەسەر ئەم جەنگی جیهانی دووەم خەندەقەکانی پشتەوە بەتایبەتی لە ڕۆژاوا زۆر بە شێوەیەکی ورد دروست کرابوون. ئەم خەندەقانەش جێگای زامنکردنی سەرکردە بەرزەکانی ئەڵمانیا بوو لە کاتی ئاڵوگۆڕکردنی هەڵوێستەکان. ئەگەرچی هێتلەر لەسەر ئەم جۆرە بیر و بۆچوونانە کۆک نەبوو کە پێویست بوون لە ڕووی سەربازییەوە لە بەرەکانی جەنگ دروست بکرابایە. بۆچوونی هێتلەر وابوو لە کاتی دروستکردنی ئەم جۆرە خەندەقانە مانای کشانەوەیە بۆ دواوە پێش ئەوەی هەڵەکان لە دەست دەرچن و بەرگرییەکی توند نەکرێ. هێتلەر هەر لە ساڵی 1943 وە ئەم دروشمەی بۆ خۆی گوتۆتەوە و ئەویش، لە جێگای خۆت جێگیر بە و لەسەر یەک بستە خاکی خۆت سازش مەکە. ئەم جۆرە مردنەش بە هەموو ڕوویەک لە ڕووەکانی سەرکردایەتی ڕاستن کە ئەبێت پشت بە جوڵان و ماندووبوون ببەسترێ. لەبەرئەوەی ڕۆنشتد و سەرکردەکانی ئەڵمانی دیکە هەر لەسەر ئەم جۆرە میراتەی سەربازی مەشقیان کردبوو. چونکە دەستکەوتەکانی سەربازی ئەڵمانی پێشوو یان سەدەی هەژدەهەم بەرەوژوور بەهۆی لێوەشاوەیی و جوڵەی ئەڵمان بە چاوی گومانەوە سەیری ئەم جۆرە پێشنیارانەیانە کرد لە دروستکردنی خەندەقەکانی پشتەوە وەک ڕێوشوێنێکی خۆپاراستن. چونکە لێرەدا دووبارە هۆکارێکی تر هەیە کە ئەویش ترسی هێتلەرە لە بەفیڕۆچوونی شکۆداریان. کەواتە خەندەقێکی تری ئامادەکراو لە ڕۆژاوادا هەیە. ئەویش لەو باوەڕەدایە تەنها دروستکردنی بەرگرییە ئەبێتە هۆی لەدەستدانی ناوبانگی کە نابێت چۆک بدەیت. کاتێک هێتلەر لە ساڵی 1940 لە وەدەستهێنانی پلەکانی سەرکەوتنی بەدەست نەهێنا، بۆیە لە ساڵی 1941 بەرەو ژوور ڕۆژاوا ئامادەبێ بۆ بەرگری کردن. بەڵام خۆئامادەکردن بۆ بەرگریکردن تاکو ساڵی 1941 لە ئامادەباشیدا نەبوو تا ئەگاتە سەرەتای ساڵی 1942. ئەگەرچی ئەڵمانیا لە ساڵی 1941 دەستی کرد بە خۆ ئامادەکردنی بەرگرییەکانی، بەڵام بە لێکدانەوەی ئەوە نەتوانرا لە ڕۆژاوا لە ساڵی 1944 بەرگری بکرێ. هەروەها ئەو شەڕەی کە بەڕێوە بوو ئاسانەبوو. وەنەبێت هیتلەر گرنگیەکی زۆری بە بەرگرییەکانی دەشتایی نەدابێ، بەڵکو پێی وابوو خەندەقە ئامادەکراوەکانی لە شیش و چیمەنتۆ بە تەنیا ئەتوانن خۆ ڕابگرن و بەرگری بۆردومانەکانی ئاسمانی و تۆپە قورسەکان و هێرشی زرێپۆشەکان بگرێ. بەڵام ئەبێ ئەمە تێبگەین کە زەحمەتە هیچ دەوڵەتێک لە جیهاندا هەبێ بتوانێ جۆرە خەندەقێک بە درێژایی هەزاران میل دروست بکا. ئەبێت ئەو قەڵابەندیە خراپانە بە وردی و لە قوڵایی زەویدا بە ڕێکوپێکی ئەنجام بدرێن. بەڵکو هەموو کاتێک ئەبێ گرنگی پێ بدرێت بۆ ئەوەی لە گۆڕەپانی جەنگدا بە خێرایی ئەنجام بدرێن. بەهێزکردن و چاککردنیش بە چیمەنتۆ و ئاسن نەبێت و بەس. چونکە تا ئێستاش فەرمانی زانیاری و لێکۆڵینەوە لەسەر خەندەقەکانی بەرگریکردن زۆر دواکەوتووە. دوای تێپەڕبوونی کاتێکی گونجاویش خەندەق تۆپەکانی کەنار بە شێوەیەکی گشتی هەر خراپ بوون. کە لە ڕاستیدا تۆپەکان کۆڵەکەی پشتی بەرگریکردن بوون. لەبەر ئەوە ئەبێت هەماهەنگیەک لەلایەن یەک سەرکردەوە هەبێ. هەروەکو لە پێشوودا قسە دەربارەی بەکارهێنانی تۆپەکان لە نێوان سوپا و هێزەکانی دەریایی، سەرکردەی تۆپەکان لە بارەگای ڕۆنشتد خەباتێکی زۆری ئەکرد بۆ لەناوبردنی کێشەکان کە کۆتاییان نەبوو. چونکە هێزی دەریایی هەر لە کۆنەوە باوەڕی وابوو کە ئەو زانیارییەکی زۆری هەیە لە بەکارهێنانی تۆپەکان، ئەگەرچی زانیارییەکانی ئەو دەربارەی بەکارهێنانی تۆپەکان وابوو لە جەنگی دەریایی. بەڵکو بۆ خەریککردنی نیشانەکانی دەریایی خێرا و ماوەی دوور و مامناوەندی بوو، بەڵام پیادە ئەم جۆرە زانیاریانەی نەبوو، باشتر وابوو ڕاستەوخۆ دوژمن لە کەناری ئاوەکان خەریک بکا، بە تایبەتی ئەو دوژمنانەی کە دائەبەزین، بۆ ئاسانکاری ئەبوایە ئەرکەکان بەم شێوەیە دابەش بکرایە. یەک. بەتاریەی کەنار، کە سەر بە هێزی دەریایی بێت و ئەرکەکانی سەرەکێشی خەریککردنی ئەو ئامانجانەیە کە لە دەریاوە دوورن. دوو. بەتاریەی کەنار ئەوانەی ماوەی تۆپەکانیان کەمە لە دژی ئەو دوژمنانە بەکاردێ کە لە ئاسمانەوە دێنە خوارەوە. بەڵام هیوای بەیەکگەیشتن دەربارەی دیاریکردنی ئەرکەکان زۆر بێهێز بوو لە بەیەکگەیشتینی بیروڕای هەردوولا دەربارەی بەکارهێنانی تۆپەکان. دوای ئەوەی ڕاسپاردەی فۆهرەری ژمارە 40 بڵاوکردەوە کە لە ئاستی ئەو هێزانەدا نەبوو تاکو ڕۆنشتت بتوانێ بڕیارێکی ئازایانە بدا. لەبەرئەوەی هێزەکانی دەریایی کە سەرکردایەتی ئەکرد لە هێڵێکی تونددا بوو لەگەڵ هێتلەر و لەژێر کاریگەرییەکی بەهێزتری سوپادا بوو. ساڵی 1943 هێتلەر لە ئەنجامی کارتێکردنی پێشنیاری سەربازە تۆپهاوێژەکانی دەریایی فەرمانەکانی دەرکرد و کەوتە ژێر کاریگەری بیر و باوەڕەکانی و پاڵی نا بۆ چاککردنێکی گەورە بە دانانی ژمارەیەکی زۆر لە بەتارییەکانی کەنار لە نێو خەندەقە چاکەکان. ئەنجامی ئەمەش چونکە بەتارییە نوێیەکان گرنگییەکی گەورە و دیاریکراوی بەسوودیان لە جوڵانەوە ئەبێ. لێرەدا نمونەی بەتارێکانی عەیاری 17 سانتیمەتر دوورهاوێژیان 18 میلە بێ بۆ هاناهاتن و بەدەستهێنانی لەسەر کاریگری ئاگری تەواو. چونکە لە بەندیخانەیەک بەند کراوە کە ئەبێت لە ئاسن و چیمەنتۆ دروست کرابێ. هەر لەبەر ڕووناکیەکانی داگیرکردندا کەر ساڵی 1942 لە دبیب ڕوویاندا، پێویستە چەند شتێکی ڕۆنشتد و هەندێک لە سەرکردەکانی وەک خۆی ڕوون بکەینەوە کە دژی لە گۆڕنانی چەکەکان بوون لە ئەو تۆپەڵانەی کە لە ئاسن و چیمەنتۆ دروست کرابوون. چونکە ئەو چەکانە ئەبوایە لە نێو ئەو خەندەقانە کار بکات و بەرەنگاری دوژمن ببێتەوە و بەرەو هەر لایەک کە پێویست بێت یان دژی ئەو دوژمنانە بەکار بهاتایە کە چەند هەزار یاردەیەک لە بەرەی جەنگدا دوور بوون. لەمەش زیاتر بەکارهێنانی بوو لە دابەزینی دوژمن بۆ کەنارەکان. ئەتوانین دەرەنجامی ناخۆشیەکانی کە بەسەر تۆپهاوێژەکاندا ڕوویاندا بەم جۆرە بوو. لە ساڵی 1943 لە ناوچەی ڕۆنشتد نزیکەی 140 بەتاریەی کەنار لە یەکەکانی سوپادا لە نێو خەندەقە باش و هەمیشەییەکاندا هەبوو. زۆربەی ئەم بەتاریانەش عەیارەکانیان لە نێوان 5 بۆ 10 سانتیمەتر بوو کە دەستکردی ئەڵمانیا بوو. لەوانەش ئەو تۆپانە فەرەنسی و پۆڵەندی و چێکۆسلۆفاکی بوو کە لە شەڕدا دەستیان بەسەردا گیرابوو. هەروەها تۆپەکانی ڕووسیا بوو کە عەیارەکەی لە نێوان دوانزە و دە سانتیمەتر بوو. لەگەڵ تۆپەکانی فەرەنسا کە عەیارەکەیان لە نێوان پانزە و 22 سانتیمەتر بوو. بەڵام تۆپە نزیکهاوێژەکان و هەندێک لە جۆرەکانی دیکەی تۆپەکان لە 340 تۆپ پێکهاتبوو کە عەیارەکەیان لە دوو بۆ پانزە سانتیم بوو کە هی زۆربەی نەتەوەکان بوون. زۆربەی ئامێری ڕاکێشانەکانیان کۆن بوون، بۆ ئەم تۆپانەش ناخۆش بوو بۆ خەریککردنی نیشانەکانی جوڵاوە لە شەودا. بەڵام هێزەکانی دەریایی لە لای دووەم و باشترین تۆپی نوێیان هەبوو کە باشترین ئامێری نیشانە پێکانیان هەبوو. بۆیە ڕۆنشتد هەموو کات بەم جۆرە تەنگژانە خەریک بوو. بۆیە دەستەوستان بوو لەسەر زاڵبوونی بەسەر هەڵوێستەکان. چونکە زۆربەی بڕیارەکان بۆ ئەو کەسانە بوو کە دوور بوون و کاریگەری زۆریان لە دەست و پێوەندەکانی هێتلەردا هەبوو، هەروەها دوودڵ بوو لە پێدانی چەک و تەقەمەنی بەو کۆمەڵە نێودەوڵەتییە. جگە لە هێزەکانی ئاسمانی و تیپی تانکەکانی یەدەگ کە باشترین هێز بوون بۆ بەرگریکردن لە ڕۆژاوا، ئەو تیپانەش هێزی گەورەی شەڕکردن بوون. زۆر لەبار بوون بۆ جوڵانەوە و لە توانایاندا هەبوو گەورەترین خزمەت بە هاوبەشی هێزی ئاسمانی پێشکەش بکەن. لیوای بەناوبانگ کێرڤن جۆینبێرگ بە سەرکردەی یەکەکانی تانک لە بارەگای ڕۆنشتد دامەزرێنرا، کە لە پێش جەنگدا پلەی پاشکۆی سەربازی هەبوو لە باڵوێزخانەی لەندەن. یەکێک بوو لە شارەزاکانی ڕۆنشتد دەربارەی ئەو شتانەی پەیوەندییان بە ئامادەکردنی سەربازەکان و گواستنەوە و بەکارهێنانی زرێپۆشەکان هەبوو. ناوبراو کەسێکی لێهاتوو و بیر و بۆچوونەکانی فراوان بوون. هیچ کاتێک بیر و بۆچوونی لەگەڵ ڕۆنشتد و دەستەی ئەرکانەکەی نەئەگونجا و کۆک نەبوون. پێویستە بڕیارێک بدا کە کەس پێشبینی نەئەکرد ئەوەندەی کاریگەری لەسەر هێزی ئاسمانی و جووڵانەوەی هێزەکانی گەورەدا هەبێ. لە دوای ساڵی 1943 چونکە جەنگی هێزی ئاسمانی بەسەو کاتە دەستی پێکرد. ئەگەر هاتوو لیوا فۆن جۆن بێرگ تووشی پێکان هات، لەگەڵ ئەوەشدا بە تێڕوانینی ڕۆنشتد و دەستەی ئەرکانەکەی گرنگییەکی زۆر بە تیپەکانی زرێپۆش نادرێت و ئەبێتە بەهانەیەک بۆ جوڵەپێکردنی. چونکە لەوێدا بەرەیەکی دەریایی بێشومار هەبوو کە لە جزیرەی تسڵ درێژە بۆوە تا ئەگەیشتە جزیرەی ئەپرون. لە لایەکی ترەوە بەرەیەکی تر هەبوو کە لە فێندرس درێژە بێتەوە تا ئەگاتە مێنتۆن. بۆیە دوژمن لە توانایدا هەبوو لە هەر شوێنێک لەو شوێنانە هێزەکانی ئاسمانی بێنێتە خوارەوە. گومان لەوەدا نەبوو کە هێزی زرێپۆشەکان ئامادەبوون بەرگری لەو شوێنانەدا بکەن کە لەوانەبوو هێزەکانی دوژمن لە ئاسمانەوە تیایدا دابەزن. بەڵام ئەگەری زۆری هەیە کەوا لە مرۆڤەکە کە دەستەوستان بێ بەرامبەر دابەزینی دوژمن کە پێویست بوو لەو شوێنانەدا دابەزن. کاتێک پێکهاتەی زرێپۆشەکان ئاگادارەکرێتەوە بۆ ئەوەی بە خێرایی بجوڵێن و بۆ ئەو ناوچەیەی هەڕەشەی لەسەرە لە ئەنجامی باڵادەستی هێزەکانی ئاسمانی دوژمن، ئەو کاتە نرخی زرێپۆشەکان لە ڕووی ئامادەکردنەوە کورت دەبێتەوە. لێرەدا پێویستە ئاماژە بۆ لێکدانەوەکانی مارشاڵ سیریڵ بکەین کە سەرکردەی گشتی کەشتیگەلی ئاسمانی بوو. ئەو پێی وابوو فریاکەوتنە گرنگەکان لە کاتی ڕوودانی جەنگدا بوو لەو پۆلانەی کە پێویست بوون لە بەرەیەکی جەنگەوە بگوازرێتەوە بۆ بەرەی جەنگی ڕۆژاوا ئەگەر پێویست بوایە. لە ساڵی 1943 نەتوانرا سەرکەوتنی ئاسمانی دابین بکەن. ئەگەرچی هێزێکی ئاسمانی تەواو هەبوو بۆ گواستنەوەی سەربازە دیاریکراوەکانی یەکەکانی زرێپۆشەکان. ڕۆنشتد سبیرڵ لە ساڵی 1943 ئەیزانی ئەو پەیمانەی کە دابووی بۆ گەیاندنی پێداویستیەکان کە لە ساڵی 1944 نەگەیشتن لەبەرئەوەی هەڵوێستەکان لەوێدا لە گەشەسەندندا بوون. دووبارە ئەگەڕێمەوە سەر پێناسە جیاوازەکانی نێوان بیر و باوەڕە هەمەجۆرەکان. لەو کاتەی ئەمەوێت چارەسەری بەکارهێنانی یەکەکانی سوپای بێ بە سەرکردایەتی ڕۆمڵ لە ساڵی 1944 بکەم، لێرەدا بەوەندە وازەهێنم کە تەنها بە دڵنیاییەوە کەوا بیروبۆچوونی ڕۆنشتد و سەرۆکی دەستەی ئەرکانەکەی وایانەزانی کەوا هێزەکانی زرێپۆشە یەدەگەکان بۆ هەڵوێستە ترسناکەکان زۆر پێویستن. بەڵام سەرکردەی بەرپرسی ناوچە فراوانەکانی بەرەی ڕۆژاوا پێویستە لەسەری کەوا هێزە یەدەگەکان لە ژێر فەرمانیدا بێ. هەروەها بۆی هەیە هەر کاتێک بیەوێت بەکاریان بهێنێ بە گوێرەی هەڵوێستە گشتیەکان بەبێ بوونی ئەم یەدەگانەش بەرگرییەکی سەرکەوتوو مەیسەر نابێ. سەرەڕای کاریگەری یەکلاکەرەوەی هێزی ئاسمانی لە جەنگدا، بە تەنهایی ناتوانێت بە تەنیا سەرکەوتن لە شەڕەکەدا بەدەست بهێنێ. لەبەرئەوەی هەردەم پێویستی بە هێزی پیادە ئەبێ بەتایبەتی هێزی زرێپۆش. بۆیە نابێت ڕۆڵی هێزی پیادە فەرامۆش بکرێ و ئەبێت مەشقێکی زۆر باشیان هەبێت و لەسەر هەموو جۆرە چەکێکیش ڕابهێنرێن. چونکە تاکو ئێستاش ناتوانرێ پشت لە هێزی پیادە بکرێ لە جەنگدا ببێتە ئامێرێکی سەردەمانە و ڕاهێنانێکی ورد ڕابهێنرێن و بە چەکی سەردەمانە پڕچەک بکرێن. ڕۆنشتد پێی لەسەر ئەمە داگرت و بەبێ دوودڵی. ساڵی 1943 خاڵی وەرچەرخانی سەربازی گەورە بوو. شەڕی وێرانکاریی ساڵی 1939 1941 بەسەر چوو، سەردەمی هێرشەکانی بەدوای ڕاکێشا لە بەرەی ڕۆژهەڵات و باکووری ئەفریقا. خاڵی تەوەرەی ناوەڕاست ڕقیان هەستا بە تایبەتی یابان لەسەر بەرگریکردن پاش ئەوەی ئابڵوقە دران. لە ساڵی 1943 بەرەنگاربوونەوەی گەورە لە هاوپەیمانان دەستی پێکرد بەرامبەر تەوەر و شەڕی ئاسمانی لەسەر ئەوروپای ناوەڕاست. جگە لە هەڵسانی هێزی هاوپەیمانانی ئاسمانی بووە بە گژاچوونەوەی ڕۆژاوا بۆ پێکهێنانی هێزێکی بێشومار لە فڕۆکەی ئامریکی و بریتانییەکان. کە بەردەوام بوون لەسەر چالاکیەکانیان بێ کۆڵنەدان، بە سەدان لەو تەیرە زیویانە لە باڵای ئاسماندا ئەسوڕانەوە بە پێکهاتەی لێک نزیک، ئەوە کاریگەری هەبوو لەسەر دەروون. جگە لە ڕاماڵینی دەشتەکان بە بۆردومانکردنی هێزەکانی ئاسمانی بۆ پێکانی فڕۆکەخانە و شەمەندەفەر، لەولاشەوە بۆردومانێکی ترسناک و ناڕەحەت پێ بە پێ لە زیاد بووندا بوو بە شێوەیەکی گشتی نیشانە سەرەکیەکانی وەک ئامێری مەکینە و ئەو ئامێرانە بوون کە وەستابوون و لە جوڵەدا بوون. ئەو هەموو جۆرە هێرشانەش ڕۆی ئەو هەموو جۆرە هێرشانەش ڕۆژ لە دوای ڕۆژ زیادیان ئەکرد. ڕۆنشتد بەسەر پیادەکانی هێڵی ئاسنی فەرەنسیدا هەڵدەگوت و بەتایبەتی ئەوانەی بەردەوام بوون لەسەر جێبەجێکردنی ئەرکەکانی خۆیان. سەرباری ئەو هەموو زەرەر و زیانانەی کە بەردەوام بوو. هەر لەبەر ئەمەش ڕۆنشتد دیاری تایبەتی پێ بەخشین، لەوەش زیاتر بڕیارێکی دەرکرد بە ئازادکردنی خزم و کەسی ئەم کرێکارانە ئەوە لە جەنگدا لەلایەن ئەڵمانیەکانەوە دەست بەسەر کرابوون لە ساڵی 1940 وەک ڕێزلێنانێک بۆ ئەوان. کاتێک هێرشە ئاسمانیەکان توند و تیژتر بوون، ڕۆنشتد پێشبینی لەوە کرد کە ئەمە سەرەتای دەستپێکردنی داگیرکەرانە لەلایەن هاوپەیمانانەوە. بۆردومانەکانیش زیاتر لەسەر شارە پیشەسازییەکان هێڵی بە یەکگەیشتنیان بوو، نەوەک لەسەر داترازانی ویستی ئەڵمانیا بۆ بەرگریکردن. بەڵکو هەوڵیدا بۆ بەدەستهێنانی پرۆپاگەندە لە نێو پێکهاتەکانی هێڵی ئاسنیندا. هێرشکردنی ڕاستەقینە لە سەرەتا هێندە ئاسان نەبوو بۆ سەر قەڵای ئەوروپی ناوەڕاست گەر هاتوو لاوازی بەردەست نەبێ. لە ئەنجامی شەڕی ئاسمانی وە لەسەر هەموو پێکهاتەکان وا پێویست بوو لە ڕۆژاوا پارێزگاری لە تۆماری هێرشەکانی ئاسمانی بکەن بە دیاریکردنی کەی و لە کوێ ڕوویدا بۆردومانە ئاسمانیەکە کە ئەمەش دیاری بکرێ لەسەر نەخشە تایبەتیەکان بۆ بەدەستهێنانی وێنەیەکی ڕوون لە بۆردومانکردنی قورسەکان کەوا هاوپەیمانەکان گەرەکیان بوو لەگەڵ کەشتیەکانی ئاسمانی ئاڵمانی سێیەم ساڵی 1943. هێزەکانی زۆر لە کورتیدا و کورتیەکی بەرچاو. هەروەها دوژمن هێشتا نەیتوانیوە گەورەیی هێزی ئاسمانی بەدەست بهێنێ. هەروەها فڕۆکەخانەکانی فڕۆکە جەنگیەکان نزیک بوون لە کەنار، هێواش هێواش بەرەو کورتیە ڕۆیشت. لەبەرئەوە وا پێویست بوو کە فڕۆکەکان بگوازێتەوە بۆ شوێنە دوورەکانی پشتەوە. ئەمەش ئەوە ئەگەیەنێ ئەو فڕۆکە شەڕکەرانە ڕقیان هەبوو لەوەی کە بچنە ناو قوڵایی خاکی فەرەنسا. بۆیە چالاکیەکانی ئاسمانی لە کەنار بەرەو کزی چوو. تۆپە دژە ئاسمانیەکانی عەیاری هەشت سانتیم و عەیاری 88 ملیمەترەکانی ئەوا بەریتانیەکان ئەیانهاویشت و دەستەوستان بوو بۆ ئەوەی بگات بە بۆمبەکانی پێکهاتەکانی کەوا لە پێشتر بەرزتر ئەفڕین. هەروەها تۆپە دژە عەیار هەشت و 12 سانتیم نەیانەتوانی ئاسانکاری بەرپا بکەن مەگەر بە شێوازێکی کەم نەبێ. کەشتی گەلە بچووکەکان زۆر لێهاتوو وشیار بوون، بەڵام سەرکەوتنی کەشتیە ژێر ئاوەکان لەگەڵ بەسەرچوونی ساڵ لە جەنگی یەکەمی جیهانی بەرەو نەمان چوون. بۆیە ئەڵمانیا ناچار کرا لەسەر بەرگری کردن لە خۆ لە ڕێگای دەریاوە، هەر لەو کاتیشدا بە مانای وشە هیچ کەشتی گەلێک نەما. چالاکیەکانی کەشتیگەلی ناوچەی دەریا ڕۆژاوا لە کەمیدا بوو بۆ بەرگری کردن لە کاروان و لە کەناری دەریاییە نزمەکان و کۆکردنەوەی زانیاری دیاریکراوی سنووردار. ئەو کاروانانەش مادەی خامیان لە ئیسپانیاوە ئەهێنا کە هەندێ لەو مادانە لە ئەڵمانیا کەم بوو. لەسەر ئەو کاروانانەش پێویست بوو کە قۆناغ بە قۆناغ لە بەندەرێکەوە بۆ بەندەرێکی تر بڕۆن تا ئەگاتە هۆڵەندا. چونکە ئەو کاروانانە هەموو کاتێک لەو خاڵە نیشانکرانە بوون کە هێرشیان ئەکرایە سەر لەلایەن هێزەکانی هاوپەیمانی ڕۆژاوا لە ڕێی ئاسمانی و دەریاییەوە. بۆیە پێکهاتەی ئەو ژمارە کەمە کەشتیە بچووکانەی کەوتبوونە دەریای ڕۆژاوا ئەرکەکانی خۆیان بەجێهێشت و خۆیان یەکلایی کردەوە بۆ بەرگری کردن لەم کاروانانە. ئەو کەشتیە باشانەی ژێر ئاوەکان کە چەندان هێرشیان ئەکردە سەر کەشتیەکانی دوژمن و ئەم هێرشانەش بە شێوەیەکی گشتی وەکو ئیشی لێدانی دەرزی وابوو لە سەریان هێندە کاریگەری هەبوو. هەروەها کە نەیانەتوانی زیانیاری تەواو بەرفراوانی دەریایی وەربگرن مەگەر لەسەر شوێنێکی دیاریکراو نەبێ لەبەر نەبوونی ژمارەیەکی کەم بۆ ئەم کارە. ئەو کەشتیانەی کە گەڕانەوەش کەوتنە ژێر چاودێرییەکی تایبەتیەوە. لە دوای گەڕانەوەشیان بۆ بارەگاکانی لە بۆرد و لە لاڕۆشێل یان نازیر یاخود هەر بارەگایەکی تر کە تیایدا ئەمانەوە و کەشتیەکانیان تیادا پاگەکردەوە و پشووشیان لەوێ ئەدا، کەشتیە ژێر ئاوەکانی ئیتالی و یابانیش ناوە ناوە ئەم شێوازەیان پەیڕەوە کرد. دەریایەکە کەشتیەکی کەمی هەبوو لەگەڵ کەسێکی زۆر کە بەکارهێنران بۆ تۆپهاویشتن و بەرگری کردنی لە زەوی. ئەوەش فەرمانێک بوو کە دەربازبوونیان نەبوو. ئەنجامیش هێزەکانی دەریایی هەستان بە جێبەجێکردنی ئەرکەکان لە جیاتی سوپاکانی کەنار. ئەگەرچی هێزەکانی دەریایی گەورە بوون هەروەکو لە جەنگی یەکەمی جیهانیش گەورە بوو، چونکە بەرگریکردن لە کەنارەکان مەسەلەیەکی سەرەکی بوون، کەواتە ئێستاکە ئەرکەکان بە شێوەیەکی هەڵە جێبەجێکران. ئەو دابەزینەی کەنار دیمەنێکی سەرسوڕهێنەری بەخۆیەوە بینی. هێتلەر زۆر حەزی لە قەڵابەندی ئەکرد. وشەی قەڵا کاریگەری زۆری هەبوو لەسەر بیروباوەڕ و دڵنیایی هێتلەر. بەڵام ئەو وشەیە هەمان کاریگەری نەبوو لەسەر ڕۆنشتد. بۆیە گرنگیەکی زۆر کەمی پێدا. بەرزبوونەوەش بۆ پلەی قەڵات کە ئێمە بە گاڵتەجاڕییەوە لە بارەگای ڕۆنشتدەوە ئەم باسەمانە کرد، چونکە لە ڕاستیدا هیچ سوودێکی بۆ ئێمە نەبوو. هێتلەر هەوڵ و تێکۆشان و کاتێکی زۆری بەفیڕۆدا بۆ بەردەوامبوون لە دروستکردنی قەڵاتەکان. ڕۆنشتد زڤۆر بە دڵنیاییەوە ئەیزانی کە دوژمن هێندە گێل نییە کەوا هەڵبکوتێتە سەر ئەم قەڵاتانە بە شێوازێکی ڕاستەوخۆ لە دەریاوە. لەبەر ئەوەی ئەیتوانی زۆر بە ئاسانی دەستیان بەسەردا بگرێ گەر لە ڕێگای کەنارەوە لە دەرەوەی ناوچەی قەڵا بێت. چونکە خاڵی بەهێزی قەڵاتەکە کەوتبووە لای وشکانیەکەی هەروەکو چەند جارێک دوژمن لە ساڵی 1943 ئەم لایەنەی بەکارهێنا بەهۆی پێگەی پەڕەشوتەکانەوە. لە کوێوە توانین بەرگری مسۆگەر بکەین لە ناوچەی قەڵاتەکان؟ بەڕاستی پێویست بوو تیپێک یان دوو تیپ لە قەڵاتە گەورەکان هەبێ لەگەڵ تیپێک لە قەڵاتە بچووکەکان، بەڵام ڕۆنشتد زۆر سوور بوو لەسەر باوەڕهێنان بە بەرگریکردنێکی لاواز بۆ ئاسانکاری کەوا لە چەند کۆمەڵێک پێکهاتبوو کە لای ئەو بوو. هەروەها تۆپەکانی بەرگریش لە بەرەیەکی بەرفراواندا کەم بوو، لەبەرئەوەی لە نزیکەی هەموو بەتاریەی تۆپهاوێژەکان لە ناو خەندەقە پەنا دراوەکان جێگیر ببوون. لەسەر ئەو بنەمایەی کە ئەتوانن بۆردومانەکانیان بەرەو کەنارەکان بتەقێنن، بێ ئەوەی گۆڕانکاری لە شوێنەکانیان هەبێت و ئاراستەکانیان بەرەو وشکانی بێ. ئەم دابەزینەش بووە هۆی دڵەڕاوکێیەکی گەورە بۆ سەرکردە ڕۆژاواییەکان. ئەگەرچی لە ساڵی 1944 دۆخەکان چاک نەبوون، بەوەی کەوا هێتلەر هەندێک ئەفسەری باوەڕپێکراوی دامەزراند و هەموو جۆرە متمانەیەکی پێ هەبوون. بە پلەی فەرمانی دابەزین لەسەر ئەم کەسانەش پێویست بوو سوێند بخۆن بە نووسراوێکی فەرمی کەوا بەرگری لەم قەڵاتە ئەکەن ئەگەر بەهەر نرخێ بێ. ئەم سوێند خواردنە نووسراوەش بۆ هێتلەر ڕەوانە ئەکرا. ئەگەرچی ئەو کەسانە یەکەیەک بوون پێویستیان نەبوو کە بتوانن پارێزگاری لە قەڵاتەکان بکەن. قەڵاتەکانیش تەنها چەند باڵەخانەیەکی ناتەواو بوون. بەپێی ئەو فەرمانەش کە تەنها مافی جوڵانەوەیان لە ناو قەڵاتەکەدا هەبوو، هەروەها بیروڕای دەریاوانەکانیش وابوو کەوا بەرگری لەو قەڵاتە بکەن. فەرمانی ئەو قەڵاتەش دەسەڵاتێکی کاریگەری بەسەر هێزەکانی و هێزە ئاسمانیەکانەوە نەبوو، بەڵام لەسەر بەشەکانی تر هەیبوو. گەر زۆر پێویستی بکردبایە بۆ سزادانی کەسانی دەریاوان و هێزی ئاسمانی لە قەڵات کە نەیانەتوانی بە تەنها بە یارمەتی دەسەڵاتی دادوەری هێزی دەریایی و هێزی ئاسمانیەوە جێبەجێ بکرابایە. هەر لەبەرئەوە ئەم فەرمانە لاوازەش هەموو کاتێک هەڕەشەی ترسناکی لە دادگا سەربازیەکانەوە ئاراستە ئەکرا. لەبەر بێهێزی ناو ئەم قەڵاتە یەکەیەکی ئاگادارکردنەوە دامەزرێنرا و کەسانی سەر بەو یەکەیەش زۆربەی زۆریان کرێکار و مەدەنی بوون لە جل و بەرگی سەربازیدا. بە هیچ شێوازێک کار لەگەڵ ئەم بارودۆخەدا نەئەکرا ئەوەش کەوا لە ساڵی 1944 ئەم ڕاستیە بەدیار کەوت. ڕۆنشتد هەڵسا بە پیاداچوونەوەیەک بە شێوازی ڕاپۆرتێکی تەواوی بێ پەردەیی و بەرپرسەکان ئاگادار کرانەوە لە سەختی هەڵوێستەکان و بە لێبوردنەوە کە ناتوانێ بەسەریاندا زاڵ بێ. بەڵام بێ سوود بوو. لێرەدا بە چاکیەزانین کە تێبینیەک باس بکەین کە پەیوەندە بە نێوان هێتلەر و بیتان. هێتلەر پاش داگیرکردنی باشووری فەرەنسا نامەیەکی درێژی تایبەتی بۆ مارشاڵ بیتان نارد، تیایدا باسی ئەو هۆیانەی کردبوو کە وای لێکرد فەرەنسا بە تەواوی بگرێ. بەم ڕستەیەی خوارەوەش کۆتایی پێهێنا کە ئەڵێ، ئەی مارشاڵ، گەر هەر داخوازی و تەنگ و چەڵەمەیەکت هەیە، لە لای مارشاڵ فۆن ڕۆنشتد باسی بکە. سەیر لەوەدایە هیچ یەکێک لەو نامانە نەگەیشتنە دەستی ڕۆنشتد. وا ڕوویدا لە ساڵی 1942 بە رێکەوت یەکێک لە فەرمانبەرانی ئەڵمانی باسی نامەکەی ڕۆنشتد دەکا کاتێک کەوا ئاگاداری هەندێک زانیارییە کردەوە. ئەم فەرمانبەرە سەری سوڕما لەوەی کەوا سەرکردایەتی ڕۆژاوا هیچ شتێک دەربارەی ئەو نامەیە نازانێ. وەکو ئەوەی کە مارشاڵ بیتان داوا ئەکات، بە گوێرەی نامەکەی هێتلەر ئەبوایە بچێتە لای ڕۆنشتد بە سەردانێکی فەرمی. ئیتر هەرچۆنێ بێ ئەم سەردانە ڕووی نەدا. بەڵام دوای چەند ڕۆژێک ڕۆنشتد دانەیەکی لەم نامەیە بە دەست گەیشت. دەرەنجامی ئەم نامەی هێتلەر لە ساڵی 1943 کەوا ڕۆنشتد لە پێشان زیاتر چاوی بە بیتان کەوتووە. لە هەمان کاتیشدا بۆتە هۆی گۆڕینەوەی بیروڕای ئەم دوو پیاوە بەو کارانەی کە پێویست بووە بە سیاسەتمەداران نەوەک پیاوانی سوپا. گەرچی ڕۆنشتد ڕقی لە سیاسەت دەبۆوە، بەڵام ڕازی بوو بە گواستنەوەی ناخی حەزەکانی بیتان بۆ هێتلەر لەگەڵ ئامۆژگاریەکانی بۆ ڕایی کردنی هەرچەند کە پێویست بوایە لەو پێناوەدا. دوای گەڕانەوەشی بۆ بارەگای خۆی هەموو خاڵەکانی ڕێگە خست و بە شێوەی بروسکە بۆ سەرۆکی گشتی سوپای ئەڵمانیا نارد. لیوا بارۆن فۆن نێرۆن کە پلەی ئەفسەری پەیوەندیەکانی فیشی لە نێوان بیتان و ڕۆنشتد کاریە کرد، وا دیارە کەوا نامەگۆڕکی هەبووە لە نێوان بیتان و ڕۆنشتد سەرەڕای سەردانەکانی. گەرچی باڵوێزخانەی ئەڵمانیا بەرپرس بوو لە سیاسەتەکانی دەرەوەی ئەڵمانیا، زۆر جاریش وا ڕوویەدا زیادەڕەوی لە ئەرکەکانە کرا لە نێوان پیاوی سوپا و سیاسەت. کاتێک کە ئەو دوو سەرکردە سەربازییەمان دێتەوە یاد لە پاریس و برۆکسل کە سەرقاڵ بوون بە سیاسەت، هێتلەر و گەورە پیاوانی حیزب سیاسەتێکی وایان پەیڕەوە کرد کەوا هەموو دەسەڵاتدارەکانی خۆیان ئەخستە دوای خۆیان. هەروەک وەزانین چەندی بۆی کرا بەرگری لە سیاسەتەکەی کرد. سەرباری ئەمەش بۆی نەبوو بە هیچ شێوەیەک کەوا ڕێگر بێ لە دەرنەکەوتنی نوێنەرەکانی فۆهر لەسەر شانۆی سیاسەت. ئەو کەسانەش زۆربەی کات فەرمانبەری حیزبی بوون و پلەی باڵایان هەبوو و پاڵپشتیان لەلایەن هێتلەرەوە لێکرا کە زۆر لە دەستەکانی ناوەخۆیی تر بەرزتر بوو. زۆر جاران ئەم فەرمانبەرانە دەستی دەسەڵاتی ناوخۆییەکانیان ئەبەستەوە. لە ڕۆژاواوەش داخوازیەکی پێویست هەبوو بۆ بەدواگەڕانێکی سەربازی لە وڵاتە لە ڕۆژاواوەش داخوازیەکی پێویست هەبوو بۆ بەدوادا گەڕانێکی سەربازی لە وڵاتە هاوپەیمانەکان یاخود پاڵپشتەکان بۆ پشکنینی دیواری ئەتڵەسی کە هێتلەر زۆر شانازی بەو دیوارەوە کرد. ئەم بەدواداچوونە سەربازییەش سەرکردەکان یەک لە دوای یەک سەرپەرشتیانە کرد لە تورکیا و بولگاریا و هەنگاریا و فنلەندە و ڕۆمانیا و ئیتالیا و ئیسپانیا و ئەوانی تر. ئەو ناوبانگەی ڕۆنشتدی نێودەوڵەتی وای لە خەڵکە میوانەکان کرد کە بێن لە نزیکەوە بیبینن و گەر بۆیان کرا بتوانن گفتوگۆی لەگەڵدا بکەن. پەیوەندی تەلەفۆنی بوو بە شتێکی ئاسایی لە نێوان بارەگای ڕۆنشتد و ئەو کەسە بەڕێزانەی کە ئارەزوویانە کرد و لەسەر منیش وا پێویست بوو ئەم ئارەزووانە بە شێوەیەکی دیپلۆماسی بگەیەنم بە ڕۆنشتد. بەڵام لە کاتی هاتنە ژوورەوەی میوانەکان سۆزێکی زۆر ڕووبەڕوویان نەبۆوە لەو پێشوازیە گەرمەی کە ڕۆنشتد لێیکردن بە خووڕەوشتێکی دڵسۆزانە کە هەموو پێی دڵخۆشە بوون. گفتوگۆکانی بە ئەڵمانی و فەرەنسی ئەنجامەدا، لە هەموو سەردانەکان خواردنیان پێشکەشەکرد و هەردەم کاتی سەردانەکانیش تەنها یەک کاتژمێر بوو لە دوای نیوەڕۆ. ڕۆنشتد گەر وەکو پێویست نەبوایە شتێکی وای نەئەخوارد وەکو باس بکرێ. بە خێرایی هەر لە دوای نان خواردنەکە ئەڕۆیشت، زۆر جارانیش لە خواردنەکانی ئێوارە ئامادە نەئەبوو. ئەتوانین ئاماژە بەم چیرۆکە بکەین، سەرۆکی نێردراوی تورکی بە پلەی لیوا دوای نانخواردن دەستی بە قسان کرد و بەردەوام بوو لەسەر ئازایەتی سوپای تورکی گەورە لە ساڵی 1930. ئەوەی کە تێبینیمان کرد هەرچەند پیاهەڵدانەکان زیاترە بوون، ئەوا ڕۆنشتد هێواش هێواش تەنگاتاوترە بوو. کاتێک لە درێژەی قسەکاندا بوو ڕۆنشتد هەڵسا سەر پێ و بە پەرداخ لە مێزەکەی پێش خۆیدا وتی، بەڕێزان با بخۆینەوە لەسەر شەرەفی وڵاتی تورکیا و گەلی تورکیا و سوپا ئازاکەی. میوانەکانیش بە کۆڵ یادگاری لەسەر کەسایەتی و کاریگەرەکان لەسەر هەڵس و کەوتەکانی پەروەردایەتی و ناوبانگی سەرکردەی نێودەوڵەتی زۆر بە ئاسانی ژەیتوانی کاریگەری خۆی لەسەر مرۆڤەکان جێ بهێڵێ. بەشی دەیەم، ماندووبوونەکانی بەفیڕۆچوو. بەهاری ساڵی 1943 ڕۆنشتد بۆ ماوەی سێ هەفتە پشووی وەرگرت و لە شاری باد تۆڵز بەسەری برد. ئەو کاتە هێتلەر لە بێرختسگادن بوو، ئەم دەرفەتەی قۆستەوە بۆ بانگهێشتنی ڕۆنشتد بۆ بارەگای خۆی بەر لەوەی پشووەکەی تەواو بێت و بگەڕێتەوە بۆ ڕۆژاوا. ڕۆنشتد لە کاتی پشوودا جلوبەرگی مەدەنی لەبەرەکرد. هەروەها خەڵک دڵخۆش بوون بە ناردنی ئەو ئوتۆمبێلەی کە هێتلەر بە پاسەوانەکان بەدوای ڕۆنشتدیدا نارد کە تاوەکو بیهێنێ بۆ بارەگای هێتلەر. سروشتی خەڵکەکەش وایان پێخۆش بوو کە ڕۆنشتد لە ناو بەرگی سەربازیدا ببینن. کاتێک خەریکی سواربوونی ئۆتۆمبێل بوو خێزانەکەی پێی وت، سەیرکە خەڵک چەندە تامەزرۆی بینینی تۆیە. ڕۆنشتد وەڵامی دایەوە و گوتی، ئا ئەوانە لە پێناو من نەوەستاون، بەڵکو چاوەڕێی پاسەکەن. سەرۆکی دەستەی ئەرکانی ڕۆژاوا، سەرۆکی هۆبەی جووڵەکردنی مارشاڵی باوەڕپێکراوی زمرمەن ڕەوانە کرد بۆ باد تۆڵز بۆ ئەوەی ڕۆنشتد لەگەڵ هێتلەر بدوێ سەبارەت بە هەڵوێستە ترسناکەکان لە ڕۆژاوا. هێتلەریش وای لێهاتبوو لە بەرپەرچدانەوەی بابەتە سەخڵەتدارەکان، بۆیە لەسەر بابەتی ترەوە قسەی ئەکرد. لێرەدا گەورەیی هێتلەر زیاتر ڕەنگی ئەدایەوە بە وتەکانی بەوەی کە بیری لێئەکردەوە لە ڕووبوەڕووبوونەوە گەورەکانی ڕۆژهەڵات. ئەم وشەیەش هێمایەک بوو بۆ قەڵات کە باشترین تیپ بەشداریان تێدا ئەکرد. هەروەها باوەڕێکی پتەوی بە زرێپۆشە سەردەمیەکان هەبوو کە ئاواتەخواز بوو بە لایەنی کەم 90 تیپی ڕووسی لەناو ببا. ئەم هێرشەش لە ڕووی بایڵ کرۆ دەگەیەنرا. هێتلەر زیاتر ترسی لە هەڵوێستی سیاسی ئیتالیا هەبوو، پێشبینی ئەکرد لە داهاتوویەکی نزیک بڕوخێ. لەو کاتەی ئیتالیەکان بچنە پاڵ هاوپەیمانەکان، ئەگەر ئەمەش ڕوویدا، ئەبێ سوپای چوارەمی ئیتالی لە چەک دابماڵرێت و مۆڵگەکانی بدرێتەوە دەست ئەڵمانیەکان، بۆ ئەوەی کەوا ڕۆنشتد لە قسە بوەستێنێ، هێتلەر کۆتایی بە قسەکانی هێنا و لەناکاو خوداحافیزی لە ڕۆنشتد کرد و گەڕایەوە بۆ پاریس بێ ئەوەی ویستەکانی بەدەست بێنێ. سەرۆکی بەشی جوڵە مارشاڵ زمەرمەن لە یادگارییەکانیدا نووسیوێتی وەڵێ ئێمە باوەڕمان وابوو هێتلەر بەبێ پچڕان قسەی کردبێ نەوەکو لەلایەن مارشاڵ ڕۆنشتدەوە گوێی لە شتێک بێ کە بە دڵی نەبێ. لەبەرئەوە ڕۆنشتد بڕیاریدا کەوا ڕاپۆرتێکی درێژ و بێ پەردە لەسەر هەڵوێستی ڕۆژاوا ئامادە بکا. کە دامەزرابێ لەسەر هەندێک ڕاستی کە هیچ شک و گومانێکی تێدا نەبێ، بۆ ئەوەی سەرکردەی باڵا لێکۆڵینەوەی لەسەر بکات. ئەم ڕاپۆرتەش لە بەهاری ساڵی 1943 نووسیوێتی جێگەی تێڕامانی هەموان بوو. هەر لە دەستپێکردنی هێرشەکانی هاوپەیمانان لە حوزەیرانی ساڵی 1914. ئەمەش لای ڕۆنشتد شتێکی ڕوون بوو کە لەلایەن هاوپەیمانانی ڕۆژاوا ساڵی 1943 هێرشی ئەکرێتە سەر. بۆیە دوودڵ بوو لە هەڵوێستی هێزی بارەگاوە لە ڕاستیا کەناری ئەوروپی ڕۆژاوایی لە ڕۆژاوا و باشوور بەرگری لێ نەئەکردن لەبەرئەوەی پارێزراو بوو بە درێژایی شەڕگەکان زۆر گوێی نەئەدا بە یەکە دوورەکان کە دەستبەسەرئەکران چونکە ئەوروپای ناوەڕاست بوو بە قەڵایەک بەڵام ئەو قەڵایە قایم و پتەو نەبوو هێزێکی تەواویشی لێ نەبوو. بۆیە هێزی هاوپەیمانان بە تەواوی چواردەوری ئەم ناوچەیەیان گەمارۆ دا، لەبەرئەوە لە توانایاندا هەبوو بە یارمەتی و هێرشێکی هاوبەشەوە هێرش بکەن. هەروەها هێزە ئاسمانیەکان لە هەڵوێستێکدا بوون کە ئەتوانرا فڕۆکەکانیان لە سێ لاوە هێرش بکەن و ئامانجەکانیان بپێکن. هاوپەیمانەکان دەستیان بەسەر دەریادا گرت. لە هەر شوێنێ، لە هەر جێگایەک لە ڕۆژاوای ئەورووپا و باشووریشیدا زۆر بە ئاسانی ئەیانتوانی بخزن. ئەوانە پاڵپشتیان لێ ئەکرا لە سەرچاوەیەکی بەهێزەوە، هەروەها لە توانایاندا هەبوو زۆر بە ئاسایی بە هۆی دەریاوانە بەتواناکان چۆنی بیانویستبایە جێگۆڕکێ بە هێزەکانیان بکەن. لە. هەموو لایەکی بەرەکان بۆ ونکردنی مەشقەکانیان تۆپهاوێژە ئەڵمانییەکان لە بارێکی ئامادەکراو نەبوون کەوا بتوانن تێکەڵ بە یەدەگە خێرا گرنگەکان بن لە کەناری ڕۆژهەڵات بۆ ڕۆژاوا یان لە باکوور بۆ باشوور لە پێناو پاراستنی خاڵە هەڕەشە لێکراوەکان. زۆر لە بەرەکانی شەڕ خامۆش بوون هەروەکو بەرەی نەرویج و فنلەندا و بەڵقان لەبەر کەمی هێڵی شەمەندەفەر و هێواش لە کشانەوەی ئەم بەرانە و ئاگادار نەکردنەوەیان. هێزی ئاسمانی هاوپەیمانەکان هەردەم بەربەستیان بۆ دروسەبوو سەبارەت بە هێڵی شەمەندەفەر بۆ گواستنەوە. ئەمەش وای کرد ببێتە بەربەستێک لەسەر جێگۆڕکردنی پێکهاتە گەورەکانی سوپا لە بەرەیەکەوە بۆ بەرەیەکی دیکە. هەر لە ساڵی 1943 هاوپەیمانەکان ڕووبەڕووی گواستنەوەی سەربازییە بوونەوە. لەولاوەش ئەڵمانیا قەیرانی کرایە سەر بۆ بەرگریکردن، بۆیە تەرازووی هێزەکان ئاوەژوو بووەوە و هەروەکو لە بەشی دووەمی جەنگی یەکەمی جیهانیدا ڕوویدا. ڕۆنشتد وایە بینی کەوا ئەڵمانیا دەوڵەتێکی دەشتاییە کە چواردەوری بە هێزەکانی ئەوروپای ناوەڕاست دراوە، بۆیە پێویستە بە شێوەیەکی تایبەتی گۆڕانکاری لە پرۆگرامی سیاسیدا بکەن، ئەگەر نا چارەنووسی ئەبێتە لەناوچوون هەر بە هێزەکانی دەوروبەر. بە پێوانەیەکی چاک نێوان سیاسەت و ستراتیژی دەنرخاند. هێتلەریش لەو باوەڕەدا نەبوو لەم ڕۆژانە هێرشی بکرێتە سەر و ڕاستیشیەکرد بە دەست نیشان کردنی شوێنی هێرش کردنەکە، بۆ نموونە سەرکردە ئەڵمانیەکان ڕوودانی شەڕیان وا پێشنیارە کرد کە لە جەنەوەی یان لە باشووری ئیتالیا و یۆنان ڕووبدا. لێکدانەوەکان بە بەردەوام لە گۆڕاندا بوو هەر وەکو بە دەرکەوتنی هەندێک پرۆپاگەندە و ناردنی ڕاپۆرتی درۆ بە دەستی ئەنقەست. زیادبوونی ئەم دیاردانەش زیاتر هێتلەریان خستبووە گومانەوە، تا گۆڕانکارییەکی سەرتاسەری بنەڕەتی لە بێرۆکەی هێتلەر گۆڕا و گەیشتە ئەو باوەڕەی کە پێویستە بەرگری لە بستێک زەویدا بکا تاکو دواین سەرباز و دواین گوللە. ئەوەش لە ئەنجامی بێزاربوون و گۆڕانی بەخت ساڵی 1943. بەمەش توانای جوڵە و هونەری سەرکردایەتی بە تەواوی گۆڕا کە پێشتر زیاتر جەختی لەسەر ئەو فەرمانە کردەوە بۆ یەکلایی کردنەوە کە نابێ دەستبەرداری پارچەیەک زەوی بن و ناتوانن هیچ زەویەک چۆڵ کەن تاوەکو بڕیار وەرنەگرن. بۆی هەیە دوژمنەکانمان بە سەرسوڕمانەوە هەستیان بەوە کردبێ کەوا سەرکردایەتی باڵای ئەڵمانی شتێکی وای نەکردبوو هەر لە ساڵی 1943 وە تاکو کۆتایی جەنگەکان. لەوەش زیاتر دەستی بە هێڵی بەرگری کردنێکی مات کرد بۆ سوڕان بە دەوری هەموو بەرەکان و دەرچوونی فەرمانی وازهێنان لە بەرگری کردن کە زۆر بە درەنگەوە کرا. ئەمەش بوو بە هۆی لە دەستدانی زەرەر و زیانێکی زۆر لە گیانی و ماڵی. لە هەمووی گرنگتر ئەو باوەڕ بەخۆبوونە لە دەست درا. سەرکردە سەربازیە ئەڵمانیەکان لە ساڵی 1943 زنجیری زۆر قورس پەل و بەست کرابوون و بێ بەش بوون لە هەموو سەربەخۆ بوونێک. ئەمەش گەیشتبووە دوا ترۆپ کاتێک پلەدارە کۆنەکانە سوڕان لە ناوچە بەرفراوانەکان لە کاتێکدا نەیان ئەوێرا یەک تیپ بجوڵێنن بەبێ بڕیاری هێتلەر. تاکو ئەگاتە ئەندامەکانی دەستەی ئەرکانی هێتلەر هەروەکو لیوا جودڵ دەبا ڕازی بوون لە لای هێتلەرەوە بەدەست بێنن. ئەمەش وای کرد سەرکردایەتی بەرەو تەسکبوونەوە بچێت و بوو بە هۆی دواکەوتنی گشت هەنگاوەکان. بارەگای هێتلەر کەوتبووە پروسیای ڕۆژهەڵات. بۆ دەرهێنانی هەر نەخشەیەک کە پێویست بوو لە بارەگاکەی لە هەر تیپێک لە تیپەکان چ لە ڕۆژهەڵات یا لە ئەفریقیا یا لە ڕۆژاوا بۆ فەرمان دەرکردن زۆر دواکەوت. هێڵی کەناریش تاکە شت نەبوو کە داگیر بکرێ لەبەرئەوەی زۆر دوورگەی گەورەتر لە پێشەوە هەبوو تەنها بۆ 20 تا 30 سەرباز بۆی تەرخان کردبوون. لە ڕاستیا سەرکردایەتی بەرەی ڕۆژاوا تەنها بەشێک بوو لە بەرەی ئەوروپی، بەڵام بەشێکی زۆر گرنگی هێرشیش چاوەڕوانکراو بوو لە هەر کاتێک لەلایەن هۆڵەندا و بەلچیکا و فرەنساوە. ڕێگای دڵی ئەڵمانیا و ئەو ناوچەیەی ڕاست بە بەلچیکادا ئەڕوات تا ئەگاتە باکووری فەرەنسا بۆ کۆڵۆن. بەم پێیەش سەرکردایەتی ڕۆژاوا بە تەواوی و لە ڕاستیدا بەرەی باکووری ئەفریقا و ئیتالیا لە ئەڵمانیا دابڕابوون. لەسەر ئەم بنەمایەش ڕۆنشتل و سەرۆکی دەستەی ئەرکانەکەی و سەرۆکی هۆبەی جوڵە لەو باوەڕەدا بوون هێرشی سەرەکی لە نێوان عالیە و رێگای سەرەکی سوم ڕووبدا کە بەدوای داڵدەی لە پاڵپشتی هاوپەیمانان بە شێوازی خێرا و بەرەو پێشەوەچوون بۆ کۆدریان بە تێپەڕبوون لە بەلچیکاوە لەسەر ئەلایسن کۆلۆن یان نزیکەی 200 بۆ 250 میل بە شێوەیەکی ڕاست. ئەمەش کارێکی سەیر نەبوو. ڕۆنشت دەیزانی هەواڵگرەکانیش ئەم زانیاریانەیان بەدەست گەیشتبوو کە دیواری ئەتڵەسی لە بەرەی کالیان کاریگەریەکی تەنها ڕووکار بوو. هێندە بەهێز نەبوو لە هیچ لایەنێکەوە. ڕۆنشت دەیزانی هەواڵگرییەکان لە بەرەی بەلچیکاوە دیواری ڕۆژاوای سنووری ئەڵمانیا بێ بەرگرییە. هەروەها ناوچەی ڕاین و ڕۆر بەبێ پارێزگارین. ژمارەیەکی زۆریش لە بیانییەکان لە هەموو جۆرەکان کاریان ئەکرد، بۆیە خزمەتی هەواڵگری هاوپەیمانان لە ئاستێکی خزمەتگوزاری هەواڵگرییەکانی ئەڵمانی بوون. ڕۆنشتد و سەرۆکی دەستەی ئەرکانەکەی ئەیانزانی کەوا بارەگای هێزی هاوپەیمانان هەموو زانیارییەکیان هەیە کە پەیوەست بێ بە هەڵوێستەکان. هێرشە سەرەکیەکەی کە بە درێژایی هێڵی کالیا ئەبیڤن بەرەو ئەیش کۆلۆن دەستی پێکرد، هەروەکو چۆن ڕۆنشتد پێشنیاری کردبوو. بەرەی ئەوروپای ڕۆژاوا و باشوور بە تەواوی تووشی داڕووخان بوون و بە تەواوی لە ئەڵمانیا دابڕان. ئەگەرچی ئێستا بۆتان ڕوونەکەمەوە هەندێک لەو بیروبۆچوونانەی کە تۆزێک گۆڕان لە سەرەتای دەستپێکەکەی ساڵی 1944 ڕوویدا. بۆی هەیە هاوپەیمانە ڕۆژاواییەکان هۆکارێکی گرنگیان هەبوو کە وای لێکردن هێرش نەکەن وەکو ئەوەی ڕۆنشتد پێشنیاری کردبوو. بۆی هەیە هەندێک هۆی پێشنیارێکی ڕۆنشتد داینابوو دەستی پێکرد بەو هێرشەی کە لە کورترین هێڵ کە ئەگاتە ئینگلتەرا، هەروەها چەندان ئاسانکاری هەمەجۆری پێشکەش بە هێڵی ئاسمانی هاوپەیمانەکان کرد. بۆی هەیە هاوپەیمانەکان ترسابن لەوەی کە ئەڵمانیا و لە بەری باشوورەوە بەرەو ڕوویان ببنەوە. گەرچی ئەو ڕووبەڕووبوونەوەیە هیچ سەرکەوتنێکی نییە. لەبەرئەوەی بەشی هەرە گەورە لە تیپە ئەڵمانیەکان بێبەش بوون لە جوڵە و پەرتوبڵاو بوون لە کەنارە فراوانەکان. ئەمەش چەند هەفتەیەکی ویست بۆ کۆکردنەوەی ژمارەیەکی زۆر لە یەکەکان. بۆی هەیە ئەم یەکانەش هێزێکی ئەوتۆیان نەبووبێ بۆ ئەوەی لەسەر هاوپەیمانان زاڵ بن وەکو ئەوان کە خۆیان ئامادە کردبوو. سەرباری سەرکەوتووییان لە هێزی ئاسمانیدا. پێویستە ئەوەش تۆمار بکەین کە ئەم قەڵاتە ڕووپۆشێکە بۆ شاردنەوەی فێڵەکانی هەڵخەڵەتاندن. هەر ئەم بۆچوونەش هەبوو سەبارەت بە دیداری ڕۆژاوا. ئەم ڕایەی خۆشی لەلایەن دوو میوانی بیانی دەربڕیبوو، بەڵام بە شێوازێکی لەبار. ڕۆنشتد کەسایەتییەکی بەزاخ بوو، لەسەر شێوازی لاساییکردنەوەی کۆنینە پەروەردە کرابوو. سەرکردەیەکی متمانەپێکراو و بەتوانا بوو لە ڕاگوێزانی سوپا. وایەبینی کە تاکە هونەری شەڕ لەوەدایە کە هەر لەگەڵ ڕۆنشتددا بەرگری بکەین. زۆر گرنگە بۆ هەموو خوێنەرێک کە بزانن بەم شێوازە بیروباوەڕی ڕۆنشتد دیاری بکەین. گەر واش نەبێ ناتوانن وەکو پێویست لە بەسەرهاتەکانی داهاتوو بگەین. ڕاپۆرتێکی سەبارەت بەرامبەر هەڵوێست بۆ بارەگای سوپای ئەڵمانی نارد و لە بەهاری ساڵی 1943 پێشکەش بە هێتلەر کرا. ئەم ڕاپۆرتەش لە بەدبەختی وەکو پێشتر باسمان کرد وەڵامی خێرا نەدرایەوە. بەڵام سەرکردایەتی باڵا دەستی کرد بە بیرکردنەوە، گەرچی تا ساڵی 1943، 1944 هیچ بڕیارێکی یەکلاکەرەوەیان وەرنەگرت. پاش ئەوەی ڕۆنشتد ڕاپۆرتێکی نوێی لە کۆتایی تشرینی یەکەمی ئۆکتۆبەری ساڵی 1943 پێشکەش کرد. ئەم ڕاپۆرتەش گڕی بەردایە سەر ئەفسەرە پایەبەرزەکانی بارەگای سوپا. لە بەشێکی تردا هەر لە دەرگای ئەم باسانە ئەدەم. لەسەر سوپای پانزە بوو کە بەرگری لە کەرتی کەناری نێوان ئەوستد و ڕۆژاوای هاڤەر بکەن. هەر لە هاوینی ساڵی 1943 ئەم سوپایە بە ڕۆنشتدی ڕاگەیان کەوا چەند گاریگەرییەکی زل لە ناوچەی ڕێکخراوی تود دائەمەزرێنرێ بێ ئەوەی بزانرێ مەبەست لە دامەزراندنیان چییە. ئەم دامەزراوانەش بە شێوەیەکی زۆر نهێنی ئەنجامەدران هەتاکو سەرکردەی گشتی سوپای پانزە نەئەگەیشتە دیتن و شوێنی ئەم دامەزراوانە. هەروەکو شتێکی ئاسایی بوو سوپاش ناڕەزاییەک بەرز بکاتەوە لەسەر دروستکردنی ئەم دامەزراوانە بێ ئەوەی هیچ زانیارییەکی لەسەر هەبێ، هەروەها سوپاش هەستی بە مەترسی بوونی ئەم دامەزراوانە کرد کە لەو ناوچەیەدا هەبوون. چونکە ئەم دامەزراوانە ئەبێتە تاکە هۆکارێکی بەرچاو بۆ بۆردومانکردنی لەلایەن دوژمنانەوە. ئەمەش وایکرد ببێتە مەترسییەک بۆ سەر یەکەکانی دەوروبەری خۆی. ڕۆنشتد و دەستەی ئەرکانەکەی بێئاگا بوون لەم شوێنە و ئەم کارە نهێنییە. بۆیە ڕۆنشتد داوای ڕوونکردنەوەی لە بارەگەی باڵا کرد لەسەر ئەم دامەزراوانە. ئەو کەسانەی کە لە بارەگای هێتلەر بوون سەریان سوڕما بەوەی کە تاکو ئێستا سەرکردایەتی ڕۆژاوا هیچ هەواڵێکی پێ نەداوە. ئەوانیش بەڵێنیان پێدا بۆ چارەسەرکردنی ئەم هەڵەیە کە بێ ئەنقەست ڕوویداوە. ئەمەش قسەیەکی سەرزارەکی بوو لەگەڵ توندبوون لەسەر نەدرکانی نهێنیەکانی ئەم دامەزراوانە. هەندێک نوێنەر کە دامەزرابوون لەلایەن سوپا و هۆبەی ئازوقەی بارەگای لیوا هەڵسان بە پێدانی زانیاری بۆ ڕۆنشتد. زانیاریەکانیش ئەمانە بوون، پاش ماوەیەکی کورت ئامێرێکی نوێ دائەهێنرێ و لە ڕۆژاوا بۆ یەکلاکردنەوەی ئەنجامەکان بەکاردێت، وەک، چەکی سەرکەوتن ژمارە یەک، چەکی سەرکەوتن ژمارە دوو. ئەم جۆرە چەکانەش لە زۆر شوێنی تایبەت دەهاوێژران کە بۆ ئەم مەبەستە دروست کرابوون. وەک خەندەقی بە ترپە قورسەکان. شێوازی هاویشتنیان تاکو ئێستاش نهێنییەکی پارێزراوە. کەچی چەکی ژمارە دوو مووشەک هاویشتن بوو کەوا لیوا دورنبێرکەر دایهێنابوو لە هۆبەی سوپا. کاریگەری گەلێک لە مووشەکی ژمارە یەک زیاتر بوو. بۆیە ئەم چەکە زیاتر تایبەتمەندی بە تۆپە قورسەکان ئەچوو. ئەم دوو چەکەش دوورهاوێژ بوون کە ئەیانتوانی بگەن بە باشووری ئینگلتەرا. بەڵام پاش کاتێکی درەنگ فەرمانی هێتلەر گەیشت کە پێی داگرتبوو لەسەر بەشداریکردنی ڕۆنشتد لە بەکارهێنانی و ئامادەکردنی ئەم چەکانە. بۆ ئەم مەبەستەش لێژنەیەکی تایبەتی لە ژێر فەرمانی دانا. ناوەکەشی بە دەستی ئەنقەست ناونا بارەگای گشتی بۆ بەکارهێنانی تایبەتی. ئەم دەستەیەش پێکهاتبوون لە ئەفسەر و ئەندازیارانی هێزی ئاسمانی و هۆبەی ئازووقە و هەندێک ئەفسەری تۆپە قورسەکان کەوا سوپا دایمەزراندبوون. بەڵام دوایی زۆر بەخێرایی ڕوون بۆوە کە ئەم دوو چەکە بەتایبەتی ژمارە دوو بەکار نەهاتبوو لە ماوەیەکی زۆر ئەوانە هێشتان لە ژێر تاقیکردنەوەدا بوون و زۆر هەڵەی هەمەچەشن ڕوویدا لە کاتی دروستکردنیان. ئەمیش بەو تاقیکردنەوەی کەوا لە ڕۆژهەڵاتی ئەڵمانیا بەڕێوەچوو بە ئەنجام گەیشت. مامەی دوورهاوێژی چەکی ژمارە یەک لە نێوان 110 بۆ 125 میلە. چەکی ژمارە دوو ماوەی دوورهاوێژیەکەی لە نێوان 160 بۆ 190 میلە. بە ئاماژەیەکی تر ماوەی دوورهاوێژیەکەیان بۆی هەیە بگاتە 500 میل یان زیاتر گەر هاتوو دەرفەتی پێویست هەبێ. واش بڕیار بوو کە چەکی ژمارە یەک بۆ یەکەم جار بەکار بێ. بەڵام کاتی بەکێرهێنانی دیاری نەکرابوو. شوێنەکانی دانانی ئەم چەکانەش لە نێوان کالێ و ڕێژگەی سیندا بوو. دواتر هەڵسان بە دروستکردنی خانووبەرە لە شێوەی گوند، بەڵام زۆر بە فێڵاوی. ئەم ئامادەکارییەش لەلایەن دوژمن و هاوپەیمانان ئاشکرا بوو، بۆیە ناوچەکەی لە شێوەی مافوور تۆپباران کرد. شوێنی چەکی ژمارە دوو جێگای زۆر بڵند و بەرز بوو، بە ڕوونیش لەبەرچاوان بوو، بۆیە لە کاتی تۆپبارانە ئاساییەکان نیشانەیەکی لەبار بوو. سەرکردایەتی ڕۆژاوا دوای تاقیکردنەوەیەکی ناخۆش وای پێشنیار کرد کەوا مۆڵگەی چەکی ژمارە یەک زۆر بە ئاسانی و سروشتی دابمەزرێ تاکو لەبەرچاوان نەبێ. هێتلەریش لەسەر ئەم شێوازە ڕازی بوو. دەستکرا بە دروستکردنی ئەم مۆڵگانە بە شێوازێکی نوێ کە ژمارەیان 90 تا 100 دەبوو. کاتێک کەوا هێرش ساڵی 1944 دەستی پێکرد، نزیکەی 90 تا 100 مۆڵگە لە نێوان کالیە و هاڤەر دروستکرابوون. کێشەی دەسەڵات لەسەر ئەم چەکە ڕوون نەبوو. چەکی ژمارە یەک بە دەست سوپا و هۆبەی ئازووقەوە بوو. دروستکردنی ئەم مۆڵگانە تایبەت بوو بە ڕێکخراوی تود. کاتێک چەکی ژمارە دوو ئامادە بوو بۆ بەکارهێنان، سەرۆک هیملەر ئەم چەکەی داماڵی لە سوپا. ڕۆنشتد ئامادەباشی لەم دوو چەکە وەرگرتبوو، گەیشتبووە ئەم بیروڕایەی بێ دوودڵی وێرانکەرن، بەڵام ناتوانن یەکلاییکەرەوە بن. سەرباری ئەمەش چەکی ژمارە یەک هەندێک کەموکووڕی دیاریکراوی تێدا هەبوو، هەندێک جار وا ڕوویەدا. ئەم چەکانە لە دواوەی دوژمنان بە زەوییە کەوتنەوە یان لە بەلچیکا لەسەر زەوییە کەوتنەوە. ئەمەش بەهۆی هەڵەکردن لە دروستکردنی ئامێری سەرکردەی ئەم چەکەیە. دوودڵی ڕۆنشتد لە زیادبووندا بوو. چالاکییەکانی دوژمن لە ڕێگای ئاسمانییەوە بۆ سەر ناوچەی سوپای پانزەهەم. ئەمەشە بووە هۆی لێکەوتنی زەرەرێکی زۆر لە بەرەکانی جەنگ و زیاتر لە زەرەرەکانی دوژمن لە ئینگلتەرا. هەرچۆنێ بێ گرفتی ئەم دوو چەکە هونەری بوون. ڕۆنشتد و دەستەی ئەرکانەکەی هەرچەندی پێیان کرا پارێزگاریان کرد لەم نهێنیانە. چەکی ژمارە یەک لە شەوی دوانزە و سیانزەی حوزەیرانی ساڵی 1944 بەکار هات. بەڵام چەکی ژمارە دوو تاکو هاوینی ساڵی 1944 بەکار نەهات. هەرچۆنێ بێ دەستەکانی هونەری ئەم دوو چەکە پێویستیان بە چەند یەکەیەکی ڕاهێنراوی تایبەتی هەبوو. لە پڕ و لە مایسی 1944 دا وا روویدا کەوا هێتلەر فەرمانی دەرکرد بە هاویشتنی یەکەم جار لە شەشی حوزەیرانی 1944 کە ئەکەوێتە هەمان رۆژی دەستپێکردنی هێرش. کارگەکانی چەکی ژمارە دوو بە شێوەیەکی گشتی کەوتبوونە چواردەوری ئاراس لە کۆنتەنتن لە نێوان کان و سانت لو. دوایی پاش ماوەیەکی درەنگ گوازرایەوە بۆ هۆڵەندا. هەروەها باو بوو سوپای ئەڵمانی پێشوو کە فەرمان و ڕێنمایی دەربکەن، فەرمانی یەکلاکەرەوەشی نا، بەڵکو ئاراستەیەکی گشتی لە سەرکردایەتی باڵاوە بۆ سەرکردە پێشڕەوەکان دەرکرد دەربارەی ئەرکەکانیان. ئەم شێوازەش زۆرجار ئاسایی بوو لە ڕۆژانی ڕابردوو لە سەردەمی مۆڵتکە و شیڵڤن. ئەم شێوازەش دەستەی ئەرکانی ئەڵمانی گشتی پراکتیکی کرد لە ماوەی نێوان 1914 1939. ئەم ڕێنماییانەش بە چاوێکی هەند و شوێنێکی بەرز و خزمەتێکی درێژ و تاقیکردنەوە و سەربەخۆیی سەرکردە پێشینەکان بوو. هەروەها ئەم ڕێنماییانە سەربەستییە دا بە سەرکردەکان لە جێبەجێکردنی و جوڵەکردن بە گوێرەی بارودۆخ. هەرچۆنێ بێ ئەم شێوازەش لە ساڵی 1942 ون بوو، پاش ئەوەی کەوا هێتلەری سەرکردەی باڵا هاتە سەر کورسی دەسەڵات و بوو بە سەرکردەی باڵا، فەرمانێکی درێژی تایبەتی دەرکرد بە یارمەتی دەستەی ئەرکانی و بە بێ گوێدان و بە بێ هەند وەرگرتنی پلە و پایەی سەرکردە، ئینجا گەر مارشاڵ بێ یا پلەی عەقید بێ. ڕۆنشتد ساڵی 1943 هەستی کرد کە هەردوو دەستی کەلەپچە ئەکرێ گەر مەترسی هێرش لابچێ و یان دوژمن لە دابەزینەکان ڕزگار بن. ئەو کاتە یان ناتوانێ بە سەربەستی کار بکا سەرباری ئەو 25 ساڵە خزمەتەی کە هەیبوو، بەڵکو ناچارە بێ دەست بکا بە پاڕانەوە بەر لەوەی هیچ فەرمانێک دەربکرێ. بۆیە داوای سەربەستی لە کار و دەرکردنی چەند پێشنیارێکی گشتی لە سەرکردایەتی گشتی کرد. بەڵام داواکانی بە با چوو. ڕۆنشتد بە کردەوە هەڵوێستی وەرگرت و فەرمانی دەرکرد بە پشکنینی بە شێوەیەکی نموونەیی لە هەموو خاڵە لاوازەکانی سەرکردایەتی ڕۆژاوا. بۆ جێبەجێکردنی ئەم ئەرکەش چەند دەستەیەکی پێکهێنا لە نێو هەموو ئەو سوپایەی کە لەژێر فەرمانی خۆیدا بوو، کە پێکهاتەی ئەفسەر و سوپا و هەردوو هێزی دەریایی و ئاسمانی لە پۆلی ئەندازەیی و تۆپهاوێژ و دژە بەرگرییەکان و زرێپۆشەکان و ئەندازیارەکانی ڕێکخراوی تود لە سەرووی هەموو ئەو دەستەن. دەستە تێکەڵاوەکان لە لیوایەک لە ناو سوپادا پێکهاتبوون. ڕاپۆرتی ئەم دەستانەش پێشکەشی سەرۆکی سوپای شارەزا ئەکرا. پاشتر لە لایەن سەرکردەی سوپاکەوە ئەدرایە ڕۆنشتد بۆ ئەوەی بە سەریاندا بچێتەوە بۆ جێبەجێکردن و پشکنینی بە شێوەیەکی نموونەیی بۆ ئەوەی بە وردی بەڕێوە بچێ. ئەم دەستانە کۆمەڵێک پرسیاریان دایە دەست کە پەیوەست بوون بە فەرمانگەکان تا وەڵامیان بدەنەوە. جگە لەوەش ئەو دەستانە کاتێکی درێژیان پێدرابوو بۆ چاودێریی بەرفراوان بۆ یەکە جیاجیاکان لە هەموو بەرە فراوانەکاندا بە ئازادی. گرنگترین پرسیارەکانیش ئەمانە بوون، یەک. بارودۆخی ئێستا و بایەخی سەربازی و خۆڕاگری و ئامادەکردن و ڕێکخستن و مەشقی یەکەکان. دوو. دەربڕینی بیر و ڕادەربڕین لەسەر ئەوەی کە ئامادەیە بۆ شەڕ یاخود شتی تر هەیە، هەروەها ئەشێت بۆ ڕووبەڕووبوونەوە یان بەرگری کردن. سێ. پشکنینی قەڵابەندی هەمیشەیی و قەڵابەندی کەناری گۆڕەپان. چوار. هێز و ڕێکخستنی پارێزراوەکان و یەدەگ و چەک و بەرگری کردن. پێنج. ئایا هاوکاری لە نێوان هەر سێ لای پڕچەک بەتینە؟ شەش. پشکنینی پلانی هێڵە ئاگرییەکان و چەکە قورسەکان. حەوت، ئایا هەموو قەڵابەندیەکان بە شێوەیەکی چاک کراون لە لایەنی پزیشکی و ئاو و دابینکردنی داو و دەرمان؟ هەشت، ئایا ڕژێمی هاتوچۆ لە نێوان هەموو ڕەگەزە هێزە چەکدارەکانی پێشەوە بەردەوامە؟ نۆ. چ هەڵوێستێک وەرگیراوە بۆ چارەسەرکردنی یەکەکانی پەڕەشوت و یەکەکانی هێڵی پشتەوە کە دابەزن؟ دە. ئایا یەدەگەکان بە شێوەیەکی چاک دانراون بۆ ئەوەی بە خێرایی بجوڵێن؟ ئەمانەش گرنگترین خاڵی پرسیارەکان بوو کە لەلایەن ڕۆنشتدەوە ئاراستەیان کراوە. داوا لە دوو سەرکردەی سەربازی لە پاریس و برۆکسڵ کراوە کە لەژێر فەرمانی سەرکردەی ڕۆژئاوا نەبوون تاکو بەشداری لە پشکنین و ئامادەسازی لە ناوچەکەیاندا بکەن بۆ بەرگری کردن. چەند ئەفسەرێک لە دەستەی ئەرکانی سەرکردەی ڕۆژئاوا دامەزران بۆ ئەو پشکنینەی کە باس کران. بەمەش توانرا خاڵە لاوازەکان چاپکرێت کەوا ئەتوانرا لە ناوخۆدا چاپکرێن. بەڵام ئەوانەی کە پەیوەست بوون بەو کێشانەی کە بە سەختی چارەسەرەکران، بڕیاردرا بە ڕاپۆرتێک لە سەرەنجامی ئەو پشکنینانەی کە لە پایزدا کران بۆ هێتلەر ڕەوانە بکرێت. و ئەم ڕاپۆرتەش بە کردار جێبەجێ کرا. بەڵام پاشان چی ڕوویدا لە دواییدا باسی ئەکەین. ڕۆنشتد وا هەستی کرد لە کۆتاییەکانی بەهار بەهۆی داهێنانەکانی کەوا ئیتالیا لە هاوپەیمانان دوورەکەوێتەوە سەرباری دوودڵی و هەڵوێستی گشتی بەرامبەریان. ئەم هەواڵەش ڕەوانەی بارەگای هێتلەر کرا بە شێوەی بروسکە کە هیچ وەڵامێکیشی نەبوو. بەڵام ئەم بابەتە بە تەلەفۆن لە نێوان دەستەی ئەرکانی ڕۆنشتد و بارەگای سوپا تاووتوێ کرا. جەنگی ئەفریقیا کۆتایی پێهات بە لەناوچوونی بارەگا هاوپەیمانەکان لە سقلیە دابەزین، زۆر ڕوون و ئاشکرا بوو کە لە دۆڵی مسینا تێدەپەڕن بۆ ئیتالیای باشوور. هەموو زانیارییەکانیش دووپاتیان ئەکردەوە کەوا یەکەکانی ئیتالی بەبێ ئارەزووی خۆیان شەڕیان ئەکرد. بارەگاکانی ئەڵمانیا لە ئیتالیا زۆر کەم بوو لەبەر ئەوەی زۆربەیان ئیتالی بوون بە بیانووی ئەوەی کەوا ئیتالیا وڵاتی خۆیانە و بەرگری لێیەکەن. بەڵام ئەم هیوایەش لە جێگای خۆی نەبوو، یاخود یاخیبووەکان لە بازنەی جێبەجێکردن بوون دژی مۆسۆلۆنی و ڕۆژانە لە زیادبووندا بوون. بەڵام زۆربەی ئەفسەرەکان دڵسۆزییان بۆ مەلیک نەئەشاردەوە. هەروەها ئەڵمانیاش هیچی تر نەیەتوانی پیشەسازییە کاریگەرەکان و یارمەتی سەربازی بگەیەنێتە سەربازە ئیتالییەکان. ئیتالییەکانیش زۆر سەقڵەت بوون بە لەدەستدانی هەموو سەروەت و سامانیان لە ئەفریقیا. ئێستاش ئەبینن دوژمن خۆی ئامادە ئەکا بۆ هەڵکوتانە سەر ئیتالییەکان لە باشوور. ئەمەش لە زووەوە لای ڕۆنشتد لە بیرۆکەیدا هەبوو کە ئیتالییەکان لە هاوپەیمانانی دابڕێن. ئەم ئامانجەش زۆر ترسناکە بۆ سەرکردایەتی ئەڵمانیا لەبەرئەوەی سەرکردە بەردەوام لە بەرەی باشوورەوە هەڕەشەی لێکرا. یانی لە بەرەی کەناری دەریای سپی ناوەڕاستی فەرەنسی. بەڵام گەر هاوپەیمانان باکووری ئیتالیا بگرن ئەو کاتە ئەکەونە دواوەی بەرگرییەکانی ڕۆژاوا. هەروەها ئەتوانێت لە باشووری ڕۆژهەڵاتی ئیتالیا کار بکا دژی فەرەنسا. ڕۆنشتد زۆر ئەترسا لەوەی هاوپەیمانان ئیتالیا بە گشتی هێواش هێواش بەم هێرشانە بخەنە ژێر دەسەڵاتی خۆیان. زۆریش دوودڵ بوون لە دابەزینی خێرایی لە کەنداوی جەنەوە یان لە بوندوقیە. بەمەش ئەبوو دوورکەوتنەوە لە هەموو شەڕەکانی چیا و کە ئامادە کرابوو لە سالابریا تاکو ئەلبۆ. ئەمەش تەنها هەر ئیتالیای ئازار نەئەدا بەڵکو ئەڵمانیا و سەرکردایەتی ڕۆژاوا بەشێوەیەکی ناڕاستەوخۆ لە ناوجەرگەی زیندوودا. ئەمەش شتێکی ڕوونە کەوا هاوپەیمانەکان بیریان لەم پلانە کردبێتەوە، بۆی هەیە لەبەر چەند هۆیەکی گرنگ جێبەجێیان نەکردبێ. ڕۆنشتد هیچ زانیارییەکی لەسەر هۆیەکان لە ساڵی 1943 نەبوو. ئەوەی کە زاڵ بوو بەسەر ئیتالیا زاڵ دەبێت بەسەر سەردینیا و کۆرسیکا و سەر کەناری دەریای سپی ناوەڕاست. یانی ئەمەش هەڕەشەیەکی بەرگریکەرانی ڕۆژاوایە لە باشوور، بە تایبەت کەناری فەرەنسای باشوور کە بۆ یەکەمجار لە تشرینی دووەمی ساڵی 1942 داگیرکرا. پلانیش دانرا بۆ جێبەجێکردن و پارێزگاریکردنی، بەڵام جێبەجێ نەکرا. هێزەکانی ئەڵمانی لە نێوان سنووری ئیسپانیا لە نزیک فێندەرس و تۆلۆن زۆر بێهێز بوو. تۆپهاوێژەکانی کەنار زۆر خراپ بوون. ئەم یەکانەش لەسەریان پێویست بوو کە پارێزگاری لە مەیدانی جەنگ بکەن بە پێی توانای خۆیان. بە تایبەت خاڵە گرنگەکان، تیپێک یان دوو تیپ لە تیپەکانی ڕۆژاوا هەبوون لە دۆڵی ڕۆن چواردەوری تۆلۆز. بەڵام هەموو یەکەکان بەردەوام جێگۆڕکێیان پێکرا و لە بەرەی ڕۆژهەڵات بەکاریان ئەهێنان. هێزی دەریایی و ئاسمانی لە ساڵی 1943 زۆر لەوەی بێهێزتر بوو کە ئەتوانێت پارێزگاری لە بەرەی باشووری نوێ بکا. بەڵام چی ڕوو ئەدات ئەگەر هاتوو ئەوەندەش زیاد بکەین بەوەی کە سوپای ئیتالی شەڕ نەکەن لە تۆلۆن و منتۆن، ئەوانەش لە ژێر فەرمانی ڕۆنشتد بوون. بەوەی کرا ئەم سوپایە شەڕ نەکات ئایە دەبێ هەڵوێستی سەرکردایەتی ڕۆژاوا چی بێ؟ بەرامبەر ئەم سوپایە؟ ئایە چ یەکەیەک جێیان ئەگرێتەوە؟ ئەو کاتە وەڵام گەلێ ئاسان بوو کە هیچ هێزێکی لەبار نەبوو بەکاری بێنن لە جیاتی سوپاکە. بۆی هەیە سوپای ئیتالی فەرمان لە ڕۆما وەربگرێت بۆ شەڕکردن لەگەڵ ئەڵمانیا، ئەو کاتە چی ڕووئەدات، ئەمەش هەمووی ڕوونکردنەوەیەکە لەسەرەوەی کەوا ڕۆنشتد چەند مانگێک بەر لە ڕووخانی ئیتالیا چەند ڕاپۆرتێکی بۆ هێتلەر بەرز کردبۆوە و ئاگاداری کردبۆوە. جێگای خۆی بوو یەکەکانی ئیتالیا دوور بکەونەوە لە هەر شتێک کەوا ئازاریان ئەدات یاخود ئەو پەیوەندیەی پاشکۆ بوو لە سەرکردایەتی ڕۆژاوا. ئەندامانی ئەم دەستەیەش خۆیان لە هەڵوێستێکی دژوار و سەخت دۆزیەوە، ئەوانی هەر وەکو هۆیەک بوون لە هۆیەکانی سیاسەت. بە پێی سروشت بە نهێنی ڕێنماییەکانیان لە ڕۆما وەرەگرت، هەروەها لە لایەکی دیکەش سەر بە ڕۆنشتد بوون، ئەمەش فەرمانی ڕۆنشتد ئاسانکاری لە هەڵوێستەکانیدا کرد. لە کۆتایی هاوینی ساڵی 1943 هێتلەر فەریق کۆدریانی بە سەرپەرشتیاری بەشی زرێپۆشەکان دامەزراند، بەمەش پیاوێکی لێهاتوو و چالاک ئەم پلە و پایە وەربگرێ. دامەزراندنی ئەم پیاوەش سوودێکی زۆری هەبوو بۆ ئەوەی سەرکردەکانی باڵا و سەرکردەکانی سوپا تێکەڵاو ئەو یەکانەی کە لە هێزی زرێپۆشەکانەوە لەژێر فەرمانی ئەودا بوون بۆ ئەوەی بە شێوەیەکی ڕاست لە ڕووی سەربازییەوە ئامادە بکرێت و بەکار بهێنرێن. پێویستە ئەوە بزانین زۆربەی سەرکردە پلەدارەکان و زۆر لە ئەفسەرەکانی ئەرکانی گشتی لەم بەشەدا خزمەتیان نەکردبوو، بۆیە بێ شک ئامادەکاری و بەکارهێنانی سەربازی ئەو بەشە باشتر بوو هەروەک لە ساڵی 1939، 1943 دا هەبوو. چونکە بەکارهێنانی بە شێوەیەکی باش و تێگەیشتووانە کە لە لای سەرکردە کۆنەکان بەم شێوەیە نەبوو. ئەرکی کۆدریان بوژاندنەوەی ئەم تێگەیشتنە بوو لە نێوان سەرکردە کۆنەکان. ئەمەش ئەرکێکی وا ئاسان نەبوو لەبەرئەوەی کۆدریان نەیئەتوانی فەرمان بکات. بەڵام لە توانایدا هەبوو هەوڵیان لەگەڵ بدا و یان ڕازییان بکا. لە هەمان کاتدا نەیەتوانی لە یەک کاتدا لە بەرەکانی جەنگدا ئامادە بێ. پێویستیش نەبوو زۆر لە بارەگای هێتلەر یا شوێنێکی تر ئامادە بێ. زۆر لە پلە و پایەی تری وەکو زرێپۆشی لە بەشە گرنگەکانی سەرکردایەتیدا هەبوو. لیوا بارۆن کێر فۆن جۆینبێرکی دامەزراند بە سەرکردەی یەکەکانی زرێپۆشی ڕۆژاوا و بوو بە پسپۆڕێک لە هەموو بوارەکانی وەک بەکارهێنانی زرێپۆش و پاشکۆیەکیش بۆ لیوای ئەرکانی ڕۆنشتد. لیوا بارۆن کێر فۆن جۆینبێرگ لە بەشی سوارچاکی بوو لە ڕۆتنبێرگ. هەروەها ئەفسەرێکی ئەرکان و ناوەندێکی ڕۆشنبیری بەناوبانگ بوو. بیروبۆچوونەکانی زۆر لەگەڵ بیروبۆچوونەکانی ڕۆنشت دەگونجا. لەبەرئەوەی هەردووکیان توانای جووڵەکردن و تاکە گەوهەری هونەری شەڕی ڕاستەقینەن. بۆیە مانەوەی هێزێکی گەڕۆکی زرێپۆشی یەدەگی لەژێر فەرمانڕەوایی سەرکردایەتی ڕۆژاوا بە پێویست زانی، ئەو هێزە یەدەگانەش ئەبێت چەند تیپێک بن لەتەک پاریس. لە تشرینی یەکەمی ئۆکتۆبەری ساڵی 1943 لەگەڵ ڕۆنشتد بۆ داوەتنامەیەکی تایبەتی چوو لە سان جێرمان. لەو کاتەی کەوا مۆسیقا سەربازیەکان دەنگیان ئەهات، لەناکاو بانگ کرا بۆ سەر تەلەفۆن تاکو لەگەڵ بارەگای سوپا گفتوگۆ بکات و پێیان ڕاگەیاند کەوا ئیتالیا بە یەکجارەکی دابڕا و لەگەڵ هاوپەیمانان کەوت. ڕۆنشتد ئەوەندە ملهڕ نەبوو پێویست بەوە بکا کە بڵێن ئەم بانگەوازە ئیتر تەواو بوو. لەبەر ئەوەی ئیتالیا زۆر گرنگ بوو سەبارەت بە هەڵوێستی گشتی ئەڵمانیا، بۆیە هێتلەر بڕیاریدا کارەساتێک بەسەر ئیتالیادا بهێنێ. گەرچی ئەو وا بڕیاری نەدا کەوا هێزی ئەڵمانی بەرەو باشوور دابەزێ بۆ ئەوەی پاڵپشتی بکەن لە هێزەکانی ئاسمانی هاوپەیمانان بۆ بەگەڕخستنی باکووری ئیتالیا تاکو ببێ بە بنکەیەک بۆ هێرشەکەیان. هەروەها هێتلەر چەند تیپێکی ئەڵمانی نارد بۆ پاڵپشتی کردن لە سەرکردەی گشتی باشووری ڕۆژاوا. موشیر کیسرلنگ لەو کاتەدا گیانی شەڕکردنی ئیتالییەکان دەستی پێکرد، ڕۆژ لە دوای ڕۆژ بەرەو دوو دڵییە چوو. فریاگوزارییەکان لە ڤیەننا و میونیخ بە یارمەتی هێڵی شەمەندەفەرەوە بە تێپەڕبوون لە ئەلپ یان لە ڕۆژاوا بە تێپەڕبوون لە مۆنت سنێس بە شەمەندەفەر بە درێژایی کەناری دەریای سپی ناوەڕاست کە بە تۆلۆن، نیس، جەنەوەیدا بەرەو ئیتالیا ڕاتەبوون. هێڵی شەمەندەفەر لە لیۆنەوە تا مۆنت سنیس تاکو تۆرین بەسەر بەرزایەکانیدا ڕەتەبوو لە بەرزایی 6500 پێ بەناو تونێلی مۆنت سنیس. گەر هاتوو ئەو هێڵەش گیرا یان بۆردومان کرا یان شەمەندەفەرەکان لە کار کەوتن، وا پێویست دەبێ ئەو کاتە کە هەموو شەمەندەفەرەکان لە تونێلی ڕۆژاوادا لە شوێنە نزیکەکان بەتاڵ بکرێن. هەروەها دوو تیپی تریش بەلای مۆنت سنیسدا ڕەوانە کران. سەرباری بە فەرمی ڕانەگەیاندنی ئیتالیا لە جیابوونەوەکەی، بەڵام سوپای چواری ئیتالی فەرمانی نهێنی لە ڕۆما وەرگرت و بۆ ئاسانکاری هەڵوێستی ئەم سوپایە تیپی ئەڵمانیا کەوا لە ناوچەی ئیتالیەکان لە ژێر فەرمانیدا بوون ڕێگایان دا بە تێپەڕبوون لە سنووری ئیتالیا. ڕۆنشتد لەوە زیاتر نەیتوانی هەڵسوکەوت بکا لەوەی کەوا بەرامبەر هاوپەیمانەکان کردی کە ببوون بە کۆسپ. ئەم تیپەی ئەڵمانیاش چەند ڕۆژێک لە ناو سوپاکانی ئیتالیا مانەوە لە دواییدا گواسترانەوە بۆ باکووری ئیتالیا زۆر بە هێواشی. ئەم هەڵوێستەش زۆر هەڵوێستێکی دەگمەن بوو. ئەم گۆڕانکاریەش لە ئیتالیا بە شێوەیەکی ئاشکرا لە تشرینی یەکەمی ساڵی 1943 بەدیار کەوت. کەسیش نییە گلەیی لە پێداگری هێتلەر بکا لە ڕەنگدانەوەی کارەکانی. بۆیە یەکەم جار فەرمانی بۆ سەرکردایەتی ڕۆژاوا دەرکرد کەوا بەشی 14 سوپا بە زووترین کات لە چەک دابماڵرێ. ئەم جۆرە کارەش بۆ بەدبەختی ئەم بەشە زۆر گرنگ بوو لە هەڵوێستی وادا. ئەتوانین بە شێوەیەکی گشتی بڵێین ئەمەی کە ڕوویدا بەبێ پەرپەرچدانەوە. بەمەش بەرەی باشووری فەرەنسی بە تەواوی لە بەندەری فێندرس تاکو مانتۆن کەوتنە ژێر دەسەڵاتی ئەڵمانیا. لە پێناو ئەمەش سوپای 19 بە سەرکردایەتی لیوای لێهاتوو فۆن سودنستێرن پێکهات. هێتلەر وا فەرمانی دا کە پرسیار بکا لە دەستەکانی سوپای ئیتالی داماڵدراو لە چەک، بەوەی کەوا گەر ئەیانەوێت بە خۆبەختانە بەردەوام بن لە کوشتار لە تەک ئەڵمانیەکان یاخود نا. ئەمەش شتێکی ئاساییە کە ئیتالەکان ڕەتیان کردەوە و ڕازی نەبوون بە شەڕکردن لە تەک ئەڵمانییەکان، تەنها چەند یەکەیەکی تۆپهاوێژ نەبێت، کە ئەمەش لە کەناری دەریای سپی ناوەڕاست دانران. لەبەرئەوەی باتاریەی کەنار دوای ئەمە نەخۆشی و سۆز و خۆشەویستی گەڕانەوە بۆ ناو خزم و کەسوکار کەوتە ناویان. ڕۆنشتد زۆر بە ڕێز بوو ڕێگای پێدان بگەڕێنەوە بۆ ئیتالیا نەوەک بە دیل بگیرێن. ئەو هەموو هەڵوێستەش بە گشتی شەرمەزاری بوو بە تایبەتی بەرامبەر دەستەی پەیوەندیەکانی ئیتالیا و پەیوەست بوونیان بە سەرکردایەتی ڕۆژاوا هەر لە زووەوە لیوای نایابی مارازانی بانگ کرد. سەرکردایەتی ڕۆژاوا هەوڵیاندا یارمەتی پێشکەش بە ئەندامەکانی تری ئەم دەستەیە بکەن کەوا لە شەش سەرباز و هەندێک سەربازی پۆل بکەن بە هەر شێوازێک بێت بۆیە جارێکیان لەگەڵیان چووین بۆ ئۆپێرا لە پاریس تاکو کوکی بەناوبانگ گەرچی ئیتالیەکانی لەو هەڵوێستە ڕاستەقینەی ئێمە نەگەیشتن، تاکو ئێستاش هەندێک لە ئەفسەرە ئیتالیەکان نامە بۆ ڕۆنشتد و منە نێرن. هەروەها سەرۆک فەرمانگەی کۆماری ئیتالیا لیوا مارازانی نامە بۆ ڕۆنشتد دەنێرێ. هەروەها موقەدەمی خانەنشینکراو سیکنۆرینی کەوا خاوەنی میوانخانەی فلۆرای بەناوبانگ بوو لە ڕۆما ئەمیش بە هەمان شێوە نامە ڕەوانە ئەکا. ئەم هەڵوێستەش تەنها یەک جار کارەساتێکی ترسناکی لێکەوتەوە لە مۆنتسنیس وەکو پێشتر باسمان کرد. زۆر گرنگ بوو بۆیە هێتلەر وای دانا ئەم تونێلە گرنگە بە ساغ و سەلامەتی کەوتە دەست ئەڵمانەکان کە دەستکەوتێکی گەورە بوو. هەروەکو یەکەی چیاییەکان توانیان بە فرتوفێڵ دەستی بەسەردا بگرن. بەڵام کاتێ کە تیمێکی بچووک ڕووبەڕووی بەرهەڵستێکی زۆر بەهێزە بوونەوە لە دەرگای چوونە ژوورەوەی ڕۆژهەڵات لە یەکەکانی شاخاویی ئیتالیا، بەشی ڕۆژهەڵاتیش کەوا بە تەڵە درکەکان دەورە درابوو ڕووخێنرا و ئاو هاتە ژوورەوە. بەمەش زەرەرێکی زۆری لێکەوت لە ئەنجامی تەقینەوەی غازەکان. بۆیە هەڵوێستی ئەم دەستە بچووکانەی ئەڵمانی زۆر قورس بوو بۆ بە دەستبەسەراگرتنی ئەم خاڵانە بە خێرایی. هەندێک یەکەی تر لە یەکە چیاییەکان لە دوولای تونێلەکەوە لە سەرەوەی ڕۆژهەڵاتی ڕێڕەوەکان، تۆپهاوێژەکانیش بە شێوەیەکی چاک پاڵپشتی ئەم دەستانەیانە کرد و خاڵە گرنگەکانیش ڕووخان و کەوتنی ژێر دەستی ئەڵمانەکان. دوای دوو مانگ شوێنە ڕووخاوەکانیشیان چاک کردەوە و کاروباری ڕۆژهەڵاتی مۆنتۆنیان لە ڕێڤێرا چۆن بوو؟ ئایا سەرکردەی گشتی لە باشووری ڕۆژاوا، کیسرلینگ، هێزێکی تەواوی هەبوو بۆ بەرپەرچدانەوەی دابەزینی هاوپەیمانانی چاوەڕوانکراو لە کەنداوی جەنەوەی؟ ئێستاکە سەرکردایەتی ڕۆژاوا و سەرکردایەتی باشوور لە نزیک مێنتۆن بوون بە دوو سەرکردەی هاوسێ، کیسرلنگ لە باشووری ئیتالیا بەردەوامە جەنگا و نەیەتوانی بچێتە ناو گۆڕەپانی ئەو جووڵانەوەی کەوا هاوپەیمانان لە نزیک جەنەوەی بە شێوەیەکی کتوپڕ خۆیان بۆ ئامادە کردبوو. بۆیە وا پێویست بوو لەسەر ڕۆنشتد کەوا یەکە بەهێزەکەی سەرباری بەرگری کەنارەکانی کەنداو ئامادە بکا بۆ پێشڕەوی کردن بەرەو ئیتالیا بە تێپەڕبوون بە جەنەوەی. گەر بهاتباو هاوپەیمانان لە ساڵی 1943 دابەزیبان هیچ بەرگریەکی وایان توش نەئەهات. گەرچی ئەوان هێرشێکیان ڕووەو ڕۆژاوا کرد بە تێپەڕبوون بە ئەلپ ڕووەو لیۆن کرد بو ئەوەی لە پشت ڕا دەست بەسەر هێزی سەرکردایەتی ڕۆژاوادا بگرن. گەر بهاتباو ئەوان هەستیان بە خاڵە لاوازەکانی نێوان مۆناکۆ و گۆلۆن بکردبایە ڕووبەرووی بەرهەڵستێکی زۆر بەهێز ئەبوونەوە لەبەرئەوەی ئەم کەرتانە وەکو پێویست ئامادە نەکرابوون بۆ بەرگری کردن. دوای ئەوەی سوپای چواری ئیتالی ئەم شوێنەی جێهێشت لەو کاتەدا ئەیانتوانی بەرەو پێشەوە بۆ لیۆن بڕۆن یان بەرەو ڕۆژهەڵات پەرت و بڵاو ببن تاکو باکووری ئیتالیا لە ئاستی ئەلپەوە. ئەرکەکانی سەرکردایەتی ڕۆژاوا زیادی کرد، سەرباری زیادبوونی بەرەیەکی بەرفراوان بۆی لە نێوان مۆنتۆن و سنووری سویسرا لە تەنیشت مۆنت بلاک، لەم لایەنەشەوە تەنها دەستکرا بە داگیرکردنی ڕێڕەوی چیاییە زیندووەکان بە ڕێگایەک تاکو بتوانن کەڵک لە خۆ پەنادانی ئیتالیا و فەرەنسا وەربگرن. ئەم خاڵە بەهێزانەش بۆیە دامەزران بۆ ئەوەی لە هەموو لایەکەوە بەرگری بکەن، لەبەرئەوەی زۆر شارەزا نەبوون لەو گۆڕانکاریانەی شەڕ کە لای ڕۆژهەڵات یان لە لای ڕۆژاوا ڕووئەدەن. هەر بەو پێیەش داڕمانی ئیتالیا بوو بە هۆیەک و ئامانجێکی ترسناک بۆ سەرکردایەتی ئەڵمانیا و بەتایبەتی سەرکردایەتی ڕۆژاوا. ناوچەی ڕۆنشتد و بەرەکانی زۆر لەم زیاتر درێژبوونەوە، بۆیە پێویست بوو باشترین تیپی بۆ ئیتالیا ببا، هەروەها چەند بەرەیەکی نوێی بە هەموو بەشەکانیەوە داگیرکرد. ئەمەش کاریگەریەکی لەسەر بەرەی سەرەکی هەبوو لە کەناڵ و ئەتڵەسی. بەشی یانزەهەم، ساڵی هێرشەکە. تێگەیشتنەکانی مارشاڵ ڕۆنشتد لە ئان و ساتی هێرشەکەی هاوپەیمانان بەم شێوەیە بوو. ڕۆمڵ لە پاش نوشوستی ئەفریقا بێکار و بەرپرسیایەتی بوو. هێتلەریش هیوایەکی زۆری بەو مارشاڵە لاوە هەبوو کە هەموو گیانی چالاکی و داهێنان بوو. پیاوەکانیشی زۆر خۆشیان ئەویست. ڕۆمڵ خۆی ئەیویست لە کار و چالاکیدا بێ. لە هەلێکیش ئەگەڕا بۆ ئەوەی بۆشایی نوشوستیەکەی ئەفریقا کە شایەنی ئەو نەبوو پڕ بکاتەوە. مارشاڵ کیسرلینگی سەرۆکی گشتی بەرەی باشووری ڕۆژاوا لە ئیتالیا ئەجەنگا، بەرەکەشی لەو کاتەدا زۆر لە باشووری پێڵاوە درێژەکە واتە نەخشەی ئیتالیا درێژتر بوو. بۆیەش بڕیاریدا مارشاڵ ڕۆمڵ لە دەستەی ئەرکانی سوپای بێ لە باکووری ئیتالیا دەست بەکار بێ. ئەرکەکەشی کۆنترۆڵکردنی بەرگرییەکانی دوورگەی جەنەوا و بندوقیە بوو دژی دابەزینەکانی هێزی هاوپەیمانان. لە هەمان کاتدا بەرپرسی دابینکردنی پاڵپشتییەکانی ئاڵمانیا بوو بۆ ئیتالیا لە ڕێگەی چیای ئەلپەوە تا سنوور و پاشان ناردنی پاڵپشتییەکان بۆ بەرەی کیسرلینگ. ئیشەکەی دیکەشی داماڵینی هێزی ئیتالی بوو بە شێوەیەکی ئاشتییانە لەو چەکانەی کە لەژێر دەستیاندا بوو. پاشان ئەو یەکە ئیتالیانە ڕێک بخاتەوە بە تایبەتی ئەوانەی بڕوایان بە وەفاداریەتی یەکێتیی ئەڵمانیا هەیە. ئەوەش لەو کاتەی کە ئیتالیا دائەڕمێ. ئەم ئەرکە تازەیەش لەگەڵ ڕۆمل وەکو سەربازێک هەرگیز نەئەگونجا. دابەشکردنی بەرپرسیارێتیەکان لە ئیتالیا هەر وەک لە سەرکردایەتی ڕۆژاوا زۆر خراپ بوو. چونکە پێویست بوو بەرپرسیاریەتی لەژێر دەستی یەک سەرکردەدا بێ نەک دوو سەرکردە. بۆیە چاوەڕوانەکرا کێشە لەسەر بەرپرسیارێتیەکان ڕووبدا، ئەگەرچی هەردوو مارشاڵەکە هاوڕێیەتی و یەک مەبەستیان هەبوو لەم ژیانەدا. ئەتوانیت بە خوازراوی بڵێیت کە ڕۆمڵ پێشبڕکێی کیسرلینگی ئەکرد، بۆیەش کیسرلینگ داوای لە هێتلەر کرد کە یەکێکیان بۆ سەرکردایەتی هەڵبژێرێ. هەر بۆیەش لە دەستەی ئەرکانی سوپای ئەڵمانیا بێرۆکەی هەڵوەشانەوەی دەستەی ئەرکانی سوپای بێ دروست بوو. بەڵام هێتلەر داوای کرد ئەو دەستەیە پاڵپشتی لێ بکرێ چونکە چاوەڕێی دروستبوونی ڕووداوی گرنگی ئەکرد لە بەرەی ڕۆژاوا یان هەر بەرەیەکی تر. بۆیەش وەکو یەدەگ دەستەکەی هێشتەوە. پاشان ڕۆمل دەستەکەی ڕاسپارد کە لە ماوەی داهاتوودا بەرپرسیارێتییەکی مەترسیداری پێ ئەسپێررێ لە شوێنێکی دیاریکراودا. بۆیەش هێتلەر بەرپرسیارێتی پشکنینی بەرگرییەکانی ڕۆژاوای بە ڕۆمڵ سپارد و چەندان ئامۆژگاری کردن کە سەرکردایەتی ڕۆژاوا لە مەبەستی ناوەرۆکەکەی تێنەئەگەیشتن. مەبەست لە دامەزراندنی ڕۆمڵ بریتی بوو لە، یەک. ئاشناکردنی بەو یەکەیەی بەرەی ڕۆژاوا کە پارچەیەکی یەکلاکەرەوە بوو لە بەرەی کەناڵ. دوو. پەیڕەوکردنی توندترین یەکەی بەرگریکردن لە بەرەی ڕۆژاوا لەلایەن ئەو مارشاڵە لاوەی کە جێگەی متمانەی تەواوی هێتلەر بوو لە لایەک، لە لایەکی تریشەوە پەیوەندی بەهێزی بە ئەندامانی پارتی نازی و ڕێکخراوی تود و ئەپسیر و گۆبڵزی وەزیر هەبوو، بۆیەش ئەتوانیت هەموو شتێکی لێیانەوە دەست بکەوێ. سێ. سوودوەرگرتن لە ئەزموونی ڕۆمڵ لە شەڕی دژی بریتانییەکان. ئەم خاڵە گرنگانە لە ڕاستیدا ناوەرۆکی تایبەتی پێشنیارەکانی هێتلەر بوون بۆ ڕۆمڵ. زۆر لە ئەفسەرە کۆنەکانی سەر بە هێتلەر پێشنیارەکانیان جێبەجێ کرد. سەرۆکی ئەرکانی سوپای ئەڵمانیش فەریق جودڵ بۆ جێبەجێکردنی ئەو هێڵانەی هێتلەر داینا پەیوەندی بە ڕۆمڵەوە کرد. هێتلەریش لەلایەن خۆیەوە داوای لە ڕۆمڵ کرد کە ئەنجامی پشکنینەکانی بۆ ڕۆنشتد ڕوون بکاتەوە. ئەم ئامادەکارییانە بەپێی سروشتی کارەکان چاک نەبوو وەکو ئەوەی پێشتر لە ئیتالیا پێشنیاری بۆ کرابوو، یان ئەو ببوایە بە سەرکردەی گشتی یان ئەوی تر، چونکە ئەبوایە یەک سەرکردە هەبێت و بەرپرسیارێتیەکان وەربگرێ نەک دوو سەرکردە. هیچ جیاوازییەک لە نێوان ڕۆنشتد و ڕۆمڵدا نەبوو بەقەد ئەوەی لە نێوان سەرۆک ئەرکانەکاندا هەبوو، بەڵام نەشتوانرا ڕێگە لەو بەیەکداچوونانە بگیرێ کە لە ئەنجامی تێکەڵبوونی ئەرکەکان دروستبوو. ڕۆمڵ هەموو کات ڕێزی لە پیاوەتی ڕۆنشتد دەنا. ڕۆنشتد بە هۆی تەمەن و کولتوور و پێگەیاندنی جێگەی ڕێزی کەسانی دەوروبەر بوو. ڕۆمڵ لەسەر حەق بوو کاتێک ڕاستەوخۆ پەیوەندی بە هێتلەرەوە کرد، بۆیە نەیەتوانی ڕێگری لە بەرپرسیارێتی سوپا بکا کە بە سەرکردایەتی ڕۆنشتد بوو. ڕۆنشتد یان ڕۆمڵی پشکنەر. ئەم بەرپرسیایەتیە کێبڕکێی لە نێوان خەڵکی هەردوو بازنەکەدا دروست کردبوو، لە سەرکردایەتیش ئەم کێبڕکێیە ڕەنگی دابۆوە بەتایبەتی لە سەرکردایەتی هێزی چەکداری ئەڵمانیا و هێزی ئاسمانی سێیەم و دەریایی ڕۆژاوا. پشکنینەکەی ڕۆمڵ بۆ ئامادەکارییەکانی بەرگری کەناری ڕۆژاوا تا دانیمارک درێژە بۆوە و هەتاکوو لە ناوچەی ڕۆنشتدیشی ڕەت دەکرد. لە تشرینی دووەمی ساڵی 1943 مارشاڵ کایتل لەسەر فەرمانی هێتلەر گەیشتە پاریس بۆ ئەم مەبەستە. هەروەها ڕوونی کردەوە کە هێتلەر بڕیاری گۆڕینی کەسەکانی داوە. ڕۆمڵیش ئەبێت لەژێر فەرمانی ڕۆنشتددا بێ کاتێک سوپای بێ ئامادەکاری ئەبێ بۆ شەڕکردن. لە سەردانەکەیدا کایتل ڕای هێتلەری دەربارەی ڕۆمڵ گوێ لێ بوو کە ئەڵێ ڕۆمڵ سەرکردەیەکی ستراتیژی نییە، ئەو سەربازێکی ئیشکەری زیرەک و پێشکەوتووە لە مەسەلەی ئامادەکارییەکاندا. پێویستە لێرەدا باس بکەین کە هێتلەر هەردەم ئاماژەی بە ڕۆڵی مارشاڵ کلۆکا ئەکرد و ئەیوت ئەو جێگەی ڕۆنشت دەگرێتەوە ئەگەر نەخۆش بکەوێ یان نەمێنێ. ڕۆمڵ پاش ئەوەی گەیشتە ڕۆژاوا لەگەڵ کوزی سەرۆک ئەرکانەکەی حەزی کرد گفتوگۆی پێشەکی لەگەڵ ڕۆنشتدا بکا. هەروەها ئارەزووی کرد بارەگاکەی نزیک بێت. ڕۆنشتد بەم داواکارییە ڕازی بوو. هاوکاری گواستنەوەی ڕۆمڵ و سەرۆک ئەرکانەکەی کرد بارەگای پێکهاتەی سوپای بێ بۆ فۆنتنبلۆ. لە کانوونی یەکەمی ساڵی 1943 ڕۆنشتد ڕۆمڵی لە بێرۆکە تایبەتیەکانی هەڵوێستی گشتی لە ڕۆژاوا ئاگەدار کردەوە. هەروەها باسی ویستەکانی هاوپەیمانانی بۆ کرد لە هێرشکردنە سەر مۆڵگەکان. لەگەڵ توانا ڕاستەقینەکانی بەرگری، بێرۆکەی ئەو ئامۆژگاریانەش بەم شێوەیە بوو. لە ئینگلتەرا نزیکەی 60 تیپی تەواوی ئامادەکراو هەیە، پیاوەکانی لە پلەی یەکەمن بۆ شەڕکردن. ئەو تیپانە چەندان ڕاهێنانیان لە بواری دابەزیندا کردووە. هەروەها تیپی تۆپهاوێژ و چەتردارەکانی لە نێوان هەشت بۆ 10 تیپ خەمڵێنراوە. زانیاری زیاتر لەم زانیاریانەش دەست ناکەوێ، چونکە چاودێریەکانمان بێ هێز بوون، نەتوانراوە زانیاری بەسوودی دیکە وەربگیرێ. هەرچەندە ئەم زانیاریانە بەردەست بوون، بەڵام نەتوانرا تا ئەو کاتە شوێنی دابەزینی دوژمن بزانرێ، تەنانەت ڕۆژی دابەزینەکەش نەزانرابوو. چونکە سوپای ئەنگلۆ ئەمریکی لەسەر هێڵی دۆڤەر پلیموس بوو، بۆیەش هێرشەکە لە بەشێکی ئەو بەرەی شەڕەدا ڕووئەدات. ئەو کەشتیانەی هاوپەیمانان کە لە کەنارەکانی ئینگلتەرە بوو، ئەتوانرا لە هەر خاڵێک بیانەوێت کۆی بکەنەوە. دەسەڵاتی ڕەهای ئاسمانی لە ژێر کۆنترۆڵی هاوپەیمانان بوو، بۆیەش هێزی ئاسمانی سێیەم لە هەڵوێستێکدا بوو کە کاریگەری بەسەر شەڕدا نەبوو، لەو کاتەدا داوای پاڵپشتی و هاوکاری ئاسمانی ئەکرد. لەوانە بوو کاتی هێرشەکە لە ڕۆژەکانی مانگی مایس و ئەیلولی ساڵی 1944 دا بێ، ئەو کاتە کەشوهەوا لەبارە بێ و کەناری کەناڵیش لەژێر هەڕەشەدا بوو، چونکە نزیکترین ڕێگا بوو بۆ ناوچەی ڕاین کە بەرگری لێ نەئەکرا. ئەم جۆرە هەڵچوونەش ئەبێتە هۆی لێکدابڕاندنی سەرکردایەتی ڕۆژاوا لە ئەڵمانیا بە یەک لێدان. شەڕ لە هۆڵەندا چاوەڕوان نەئەکرا، چونکە زەویەکەی یارمەتی گواستنەوەی یەکە گەورەکان نادا، ئەی ئەگەر ئەو یەکانە تانکیشی لەگەڵدا بێ؟ لێکۆڵینەوەی ئەم باسانە بە دوور نەئەزانرا کە دابەزینەکە لە نۆرماندی بێ. ئەم باسانە جموجوڵەکانی درێژە پێدا، چونکە ڕێگەی نۆرماندی بۆ ئەڵمانیا دوور بوو، بەڵام مەترسیدار نەبوو وەکو ڕێگەی کالێ بۆ ئەڵمانیا. لە کۆتاییدا بە دوور نەئەزانرا چاوەڕێ هێرش بکرێ بۆ هەردوو لای هاڤەر، بۆ ئەوەی بگەن بە پاریس و بە پاڵپشتی هۆی سیاسی و گەڕاندنەوەی شکۆ. دابەزینە گونجا لە بریتانی بێ، تەنانەت لە بەرەی دورگەی باسکایش، بەڵام بە هۆی پاڵپشتی یەکە و سەرزەمینیەکان بێ. دابەزین لە دورگەی باسکای هیچ ئەنجامێکی ستراتیژی بە دەستەوە نەئەدا، چونکە رێگاکەی بۆ ئەڵمانیا دوور بوو. بە پێچەوانەشەوە کەناری فەرەنسی دەریای سپی ناوەڕاستیش لە ژێر هەڕەشەدا بوو. ئەتوانرا لە ڕێگەی ئیتالیا یان ئەفریقا یان سەردینیا و کۆرسیکا هێرشی بکرێتە سەر. بۆیە گفتوگۆی زۆر هەبوو بۆ ئەوەی هێزەکان لە کەناری باشووری فەرەنسا جێبهێڵن و بەرەو ناوچەی ناوەڕاستی دەوروبەری پاریس بگوازرێنەوە. ڕۆمێل چەندان زانیاری تری دەربارەی یەکەکان و ئامادەکاری و چەک و بەرگرییەکانی پێگەیشت. ڕۆنشتد لە کاتی گفتوگۆی لەگەڵ ڕۆمڵ ئاماژەی بە دیواری ئاتڵەسی ئەدا و بە دیواری پرۆپاگەندەی وەسفەکرد. لە کۆتاییدا ڕۆمڵ زانی ئاسانکاری نابێ بکرێ لە بەرگرییەکان و تیپی سەرزەمینی، چونکە هیچ باسێکی لە دواوە نەبوو، تەنها هێڵێکی دیاریکراو هەبوو لە سوم ساون سنووری سویسرا. گفتوگۆی ڕۆنشتد و ڕۆمڵ تەواو بوو بە وتەیەکی ڕۆنشتد. بارەکە بە تاریکی بە دیارەکەوێ. کاریگەریەکانی ڕۆمڵ بە ئاشکرا دیار بوو، بەڵام هیوا بڕاو نەبوو لە چارەسەرکردنی هەڵوێستەکە. بە کاریگەریەکی گەورەی لەسەر هێتلەر و پیاوەکانی ڕایخ لە پرۆپاگەندەکانی گۆبڵز بە ئاشکرا ناوی ڕۆمڵ ئەهات. تەنانەت باسی ڕۆمڵ لە هەواڵەکانی هەفتانەش بڵاوەکرایەوە. لە ڕاستیدا پشکنێنەری گشتی بە پەرۆشییەکی مەزنەوە ئەرکەکانی جێبەجێکرد. بەبێ ماندووبوون هەموو ناوچەکانی بەرەی کەناری بەسەرکردەوە. لە سوپایەکەوە بۆ سوپایەکی تر و لە تیپێکەوە بۆ تیپێکی تر. هەوڵیدا داواکارییەکانی هێتلەر بۆ پاڵپشتیکردنی بەرگری جێبەجێ بکا. بەڵام نەیەتوانی فەرمان بەسەر سوپادا بکا، چونکە. ئەو پشکنێنەرێک زیاتر هیچی تر نەبوو. هەندێک جار بە یەکهەڵشاخانی سەخت لە نێوان ڕۆمڵی پشکنێنەر و سەرکردە ناوچەییەکان ڕوویدا کە لە ژێر فەرمانی ڕۆنشتددا بوون. ئەمە وای کرد کە لەبەرێکی گەورە لە نێوان سەرکردایەتی ڕۆژاوا و ڕۆمڵدا ڕووبدا. ڕۆنشت داوای لە هێتلەر کرد هەڵوێستەکانی بگۆڕێ. ڕۆمڵ بەو ئەرکانەی پێی سپێردرابوو ئەرکی زیاتری ئەکرد و خۆی لە زۆر شت هەڵەقورتاند. بۆیەش ڕۆنشتد چەند پێشنیارێکی ئاراستەی هێتلەر کرد لەسەر حەز و ئارەزووەکانی ڕۆمڵ. ڕۆمڵ دەستەی ئەرکانی سوپای بێ بکرێتە دامەزراوەیەکی بەرگری و بەرپرسیار بێت لە، یەک. سەرکردایەتی کردنی یەکەکانی بەرگری لە زەویە نزمەکان لە کەناری هۆڵەندا. دوو. سوپای پانزەهەم لە نێوان ئاوستند و ڕۆژاوای هاڤەر و ئاوڕێژی لوار، نیمچە دوورگەی نۆرماندی و بریتانی بگرێتەوە. بۆیەش ڕۆمەڵ مەترسیدارترین یەکەی هەبوو کە یەکەی کەناڵ و هەردوو نیمچە دوورگەی ناوبراون. ئەو کاتە ڕۆمەڵ ئەبێتە بەرپرسیاری ئەو ناوچانە و ئەتوانێت فەرمان لەو ناوچانە بدا کە لە ژێر دەسەڵاتیدایە وەکو سەرکردەیەک. سوپای جیم بەسترابۆوە لەگەڵ سەرکردایەتی تیپی بلاسکۆلێتس و ئەم یەکانەی لە ژێر دەسەڵاتدا بوو. یەک. سوپای یەکەم لە ئاوڕێژی لوار تا بیارتیز یان بەرەی دوورگەی باسکای. دوو، یەکەکانی باکووری برانیس. سێ، سوپای نۆزدەهەم لە دەریای سپی ناوەڕاست لە فندرس تا منتن. چوار، یەکەکانی چیای ئەلپ لە منتن تا مۆنتی بلانک. بەم جۆرە هێزەکانی ڕۆژاوا کە لە ژێر فەرماندەیی ڕۆنشتددا بوو ئەمانە بوون، یەک، پێکهاتەی سوپای بێ لە ژێر سەرکردایەتی ڕۆمڵ. دوو، پێکهاتەی سوپای جیم لە ژێر سەرکردایەتی بلاسکویتس. لەوەش زیاتر ڕۆنشتد هاوکاری گەلە کەشتی دەریایی سێیەم و سوپای دەریایی ڕۆژاوا و هەردوو سەرکردەکەی تری ئەکرد. پاش چەندان ڕوونکردنەوەی تر لەلایەن هێتلەرەوە ڕازی بوو لەسەر پێشنیارەکانی ڕۆنشتد و فەرمانیدا ئەم پێشنیارانە جێبەجێ بکرێن ئەگەرچی سیستەمی سوپای جیم تا ئەو کاتە شێوەی ئاسایی خۆی وەرنەگرتبوو. هێتلەر گۆڕانکارییەکی گەورەی دروست کرد، بەڵام گۆڕانکارییەکان تەنها ڕواڵەتی بوون. لە باشووری فەرەنسا چاوەڕوانەکرا بلاسکوویتس لە سەرکردایەتی سوپای جیم بمێنێتەوە، بەڵام ئەو لەبەر چەند هۆیەکی تایبەت بە خۆی ئەم کارەی نەکرد. گەرچی بلاسکوویتس سەربازێکی نایاب بوو، بەڵام هێتلەر خۆشی نەئەویست بە تەنها گەیشتبووە سەرکردایەتی سوپا. ڕەنگە هێتلەریش حەزی نەکردبا بیکاتە هاوشێوەی ڕۆمڵ. لەو کاتەش پەیوەندی ڕوون لە نێوان ڕۆنشتد و ڕۆمڵ دروست ببوو. هەر یەکەیان ئەرکی دیاریکراویان هەبوو و بەرپرسیار بوون لە سەرئەنجامدانی. لە ڕۆژەکانی یەکەمی گۆڕانکارییەکان چەند بار گرژییەک دروست بوو، چونکە ڕۆمڵ تا ئەو کاتە پشکنێنەری هەموو کەنارەکان بوو. حەقی ئەوەی هەبوو سەرپەرشتیاری هەموو بەرەکانی جەنگی بلاسکوویتس بکا لە لایەنی بەرگرییەوە. بەڵام ئەو حەقەی کەم ببووەوە چونکە ئەو سەرقاڵی بەهێزکردنی ناوچەکەی خۆی بوو. لە دەستپێکی ساڵی 1944 لە پاریس چەند ڕاهێنانێک دەربارەی تفاقدان ئەنجام درا کە بەرپرسی خۆراکی سوپا ئامادەی بوو. ڕاهێنانەکە لە کارەکانی بەرپرسی هۆبەی جموجوڵی سەرکردایەتی ڕۆژاوای زمرمان بوو. ناوەرۆکی ڕاهێنانەکان تا ڕادەیەکی زۆر ڕاستی پێوە دیار بوو. ڕاهێنانەکان وەکو ئەوە بوو کە لە شەڕێکی ڕاستەقینەدا بێ. وا دانرا کە هاوپەیمانان لە ئاسمانەوە دابەزیون بۆ نۆرماندی و لە کەناری باکووریش دابەزیونەتە سەر کۆنتێننتن. هێتلەر زۆر شپرزە بوو بە ئاگادارکردنەوەکانی ڕۆنشتد کە لە تشرینی یەکەمی ساڵی 1943 پێشکەشی کردبوو. دەست بەجێ سەرۆک ئەرکانی سوپای ئەڵمانی جوودڵی ناردە ڕۆژاوا. ئەمە شتێکی ئاسایی نەبوو، چونکە هێتلەر هەرگیز نزیکەکانی دەوروپشتی خۆی نەئەنارد تەنها بۆ کاری زۆر گرنگ نەبوایە. لەسەر جۆدڵ پێویست بوو پشکنین بۆ کەناری کەناڵ و سوپای پانزەهەم و سوپای لیوا بارۆن ڤۆن لە بێتلەر و سوپای حەوتەم لە نۆرماندی و بریتانی و لیوا وێرلیمۆنت لە کەناری باشوور بکات و هەموو هەڵوێستەکانیش بە هێتلەر ڕابگەیەنێ. جودڵ بارودۆخەکانی سوپای بە ڕۆنشتد ڕاگەیاند. ڕۆنشتد هەلەکەی قۆستەوە و بێ پێچ و پەنا ڕا و بۆچوونی خۆی بە سەرۆک ئەرکانی سوپای ئەڵمانی ڕاگەیاند و شێوازی سەرکردایەتی باڵای ڕوون کردەوە و ئەتوانین بڵێین بە شێوەیەکی کورت دوو ڕای جیاواز لە ڕۆژاوا هەبوو. یەک. ڕۆنشتد و سەرۆکی دەستەی ئەرکان و سەرۆکی ژووری جموجۆڵ وایەبینن پارێزگاری لە کەنار بکرێ لە دووری 2500 میل و چەند یەکەیەکی بەهێز تیایدا بهێڵرێتەوە. ئەگەر دوژمن توانی ئەو خاڵانەی بەرگری ئەڵمانی ببڕێ ئەوا یەکەکان کە لەو دووریەدان ئەتوانن دابەزینی هاوپەیمانان دوابخەن. بەڵام ئەبێت بەرگرییەکان لە ڕۆژاوا پاش ئەم ڕووداوە بە خێرایی بێت و بەرگرییەکی چوونە پێش بێت. بۆیەش پێویستە یەدەگێکی ناوەندی گەورە لە دەوروبەری پاریسدا هەبێ کە چەندان جاری تریش ئاماژەی پێ درابوو پاڵپشتی ئاسمانی بەردەوامیشی هەبێ. دوو. ڕۆمڵ بە هۆی ئەزموونی خۆی لە ئەفریقا و ئیتالیا وایەبینێ بە هەموو هێزەکانەوە لە نێویشیاندا تیپی تانکەکان لە بەرەی کەنار پارێزگاری لە کەنارەکان بکەن. ڕۆنشتد بیروڕای ڕەوانەکردنی هێزی هەبوو، بەڵام ڕۆمڵ بیروباوەڕی ئامادەکاری و خۆسازدانی هەبوو. ڕۆنشتد سەرکردەی گشتی هێزەکان بوو، لەسەری پێویست بوو چاوی لەسەر هەموو بەرەکانی جەنگ بێ، بەڵام ڕۆمڵ تەنها پەیوەست بوو بە ناوچەکەی خۆی کە سەر بە سەرکردایەتی ڕۆژاوا بوو. ئەو تێگەشتنە بە شێوەیەک بوو کە ڕۆمڵ بایەخ بدا بە یەکەکانی کەناڵ و بەس. بەڵام ڕۆنشتد سەرکردایەتی ئەو شەڕەی کرد کە چاوەڕوانەکرا لە دوورگەی باسکای و کەنارەکانی دەریای سپی ناوەڕاست ڕوو بدا. چار چییە بۆ ئەوە؟ لەو کاتەی شەڕ دروست ببوایە هەموو تیپەکانی سەرزەمینی کە توانای کارکردنیان هەبوو و هەموو تیپە زرێپۆشەکانی ناوچەی کەناریان نزیک کەنار نە ئەتوانرا پاشەکشەیان پێ بکرێ. یان زۆر بە زەحمەتی لە ژێر ئاگری دوژمندا پاشەکشەیان ئەکرد. ئەو جێگرەوانە چی بوون کە لە لای ڕۆنشتد بوون بۆ بەرگری کردن لە ناوچەی بەرفراوان؟ ڕۆمڵ چەند هۆیەکی بەهێزی هەبوو کە هیچ شارەزایەک نەیئەتوانی گفتوگۆی لەگەڵدا بکا. ڕۆنشتدیش بە هەمان شێوە لەو کاتەدا دوو بێرۆکەی دژ بە یەک و بەرپرسیاریەتییەکی هاوبەش هەبوو لە یەک کاتدا. گەر ڕۆمڵ سەرکردەی گشتی بوایە لە ڕۆژاوا، ئەوا چەند یەکەیەکی زرێپۆشی لە دەوروپەری پاریس جێگیرەکرد بۆ ئەوەی لەو بەرانە بەکاربهێنرێت کە 2500 میل دوور بوون لێیەوە. چەندین گفتوگۆی ئەکادیمی لەم بارەیەوە کرا، بەڵام لە ڕاستیدا زۆر سادە بوون. ئەگەر هەست بکرایە کە لە چ بەرەیەکەوە دابەزینی هاوپەیمانان ئەنجامەدرێ، ئەوا هەموو هێزەکان لەم شوێنەدا کۆکرایەوە. بەڵام ئەگەر شوێنی دابەزینەکە نەزانرێ، سەرکردایەتی باڵا چۆن ئەتوانێ هێز لە شوێنێکی دیاریکراو کۆ بکاتەوە؟ جودڵ هەردوو بۆچوونەکەی بە هێتلەر گەیاند. نێردراوەکەی هێتلەر چەند بۆچوونێکی نوێی لە قسەکانی لیوا مارکس، پیاوێکی ناسراوی سوپا بوو، بێ باکانە بە جودڵی ڕاگەیاند کە ئەو هێزەی لە ژێر دەستیدایە نەک هەر ناتوانێت ئەرکی بەرگری کردن، تەنانەت ناتوانێت ئەرکی دواخستنی هێزی هاوپەیمانانیش بگرێتە ئەستۆ. گەر هێزەکانی ئەویش تێکشکا، ئەوا بەرەی کەناری ئەبێتە پاروویەکی نەرم و بە ئاسانی و بە ماوەیەکی کەم داگیرەکرێ. جودڵ گەیشتە ئەو قەناعەتەی کە بەهانە هێنانەوەیە گەر بڵێین بەو هێزە بچووکەی نۆرمەندی ئەتوانرێت پارێزگاری لە نۆرمەندی بکرێت و هێڵێکی بەرگریش بۆ بەرەی کەناری دروست بکرێ. لەگەڵ بۆچوونەکانی ڕۆنشتد هاوڕا بوو. پێویستە هێزێکی بەهێز لە زرێپۆشەکان لە دەوروبەری پاریس کۆ بکرێتەوە بۆ ئەوەی ببێتە یەدەکێک بۆ ئەم بەرەیە. هێتلەر لەسەر بۆچوونەکانی بڕیاریدا کە پارێزگاری لە کەنارەکان بکرێ، لەسەر بۆچوونەکەی ڕۆمڵ ڕایگەیاند دەبێ هێزێکی یەدەگ کە پێکهاتبێت لە زرێپۆشەکانی ڕۆژهەڵات و بەشێوەیەکی تر ڕێکبخرێتەوە و لە دەوروبەری پاریس جێگیر بکرێن. ئەگەر نەتوانرا یەکەی نوێ دروست بکرێت و لەژێر سەرکردایەتی خۆیدا بێ. هێتلەر زۆر حەزی بە پیاهەڵدانی سیستەمی بەرگری ئەکرد. وا بڕوای ئەکرد کە ڕۆخی کەنارەکان چەند هێزی ئامادەباشی تێدا جێگیرە و فێڵی هونەری بەکارەهێنێت بۆ داخستنی کەنارەکان بەڕووی دوژمندا. ئەو لەسەر ئەو نەخشانە بۆچوونەکەی بنیادەنا کە 900 میل لە شوێنی ڕاستەقینەی ڕووداوەکان دوور بوو. ئەو نەخشانەی سەر مێزەکەی زۆر چاک بوون بۆ دامرکاندنەوەی تووڕەیی هێتلەر. هێتلەر حەزی ئەکرد ئەڵمانیا لە نەگبەتی و نوشوست هێنان دوور بخاتەوە بەهۆی بەرگری کردن بە ئاسن و کۆنکرێت. هێتلەر زۆر دوودڵ بوو چونکە بۆچوونەکەی ڕۆمڵ کاری لێ کردبوو. هێتلەر هەرگیز خاوەنی ئیرادەیەکی چەسپاو نەبوو وەکو بە ڕواڵەت دەبینرا. تەنها ڕۆنشتد و ئەوانەی لە چواردەوریەوە بوون چاکیان ئەناسی، کە زۆر لە بڕیاردان بە گومانە و زۆر بە ئاسانی ئەتوانرێت کاری تێ بکرێ. بۆ ئەو کەسانەی کە حاڵەتی دەروونی هێتلەریان ئەزانی، هیدەر، کە سەرۆک ئەرکانی سوپا بوو لە ڕۆژهەڵات زۆر هەوڵیەدا هێتلەر بە بۆچوونێک ڕازی بکا، هەر لەو کاتەدا ڕازی ئەبوو، بەڵام پاش کەمێک ڕایەکەی خۆی بە پێچەوانەوە گۆڕی، ئەمەش لەبەر ئەوە بوو کە کەسێکی تر بۆچوونێکی تری بۆ پێشنیار کردووە. ڕۆمڵ هەموو ڕۆژێک پەیوەندی تەلەفۆنی لەگەڵ هێتلەر ئەکرد، بەڵام ڕۆنشتد ئەو کارەی نەئەکرد. گەر بە ڕوونی سەیری گفتوگۆکانی ڕۆمڵ و هێتلەر بکرێ، دەرەکەوێ هەردووکیان زۆر بە گەرمی باسی شتەکانیان ئەکرد و هەردووکیان هەستی یەکتریان بەرزەکردەوە و زۆر بە درێژی باسی داهێنانە سوپاییەکانیان ئەکرد کە هێتلەر زۆر حەزی بە بیستنی ئەکرد. ڕۆمڵ توانی بە هۆی باوەڕی تایبەتی خۆی و یارمەتی سەرکردە دیارەکانی حیزب بیروباوەڕەکانی هێتلەر لە بیروباوەڕەکانی تایبەتی خۆی نزیک بکاتەوە. بۆیەش پێش دەستپێکردنی هێرشەکە دەستبەرداری دەزگای بەرگری ڕۆژئاوا بوون بە تەواوی. ئەو دەزگایە ماوەیەکی زۆر خەریکی ئامادەکردنی بوون و بە پێی بنەما سەرەکیەکانی سوپا، لێرەدا پێویستە بڵێین گەرچی جیاوازی و بەیەکداچوون هەبوو بەهۆی ئەو ڕاستیانەوە، بەڵام ڕۆمڵ و ڕۆنشتد هەرگیز دەستبەرداری ئەو پەیوەندیانە نەبوون کە لە نێوانیاندا بوو. ڕۆمڵ لەسەر ڕایەکانی سوور بوو، پەیوەندێکی باشی لەگەڵ هێتلەر هەبوو، بەمەش خۆی بەسەر ڕۆنشتددا سەپاندبوو، بەڵام ڕۆنشتد دڵی فراوان بوو. ئەمە لەسەر سەرۆکی ڕوکنەکەشی سپێدڵ ئەچەسپێ کە لە بەهاری ساڵی 1944 جێگەی لیوا کوزی گرتەوە. سپێدڵ ئەفسەرێکی زیرەک بوو، ڕۆڵێکی باشی هەبوو لە هێورکردنەوەی ئەو بارە دژبەیەکەی کە لە نێوان دەستەی ئەرکانی ڕۆمڵ و ڕۆنشتددا هەبوو. هەردووک سەرۆک ئەرکانی سەرکردایەتی ڕۆژاوا و سوپای بێ لە ساڵی 1920 ەوە یەکتریان ئەناسی و کاریان بەیەکەوە کردبوو. زۆر چاویان لەسەر هەردوو سەرکردە بوو، بە ئەرکی خۆیان ئەزانی هەر کاتێک کێشەیەک لە نێوان هەردوو مارشاڵەکە دروست بوو ئەوا ئەوان خۆیانی تێدا هەڵبقورتێنن. لە شوباتی ساڵی 1944 مارشاڵ ڕۆنشتد لە مۆڵەتدا بوو لە باد توێڵز. ئەو ئەفسەرەش کە جێگەی ئەوی ئەگرتەوە لە هێزی ئاسمانی سێیەم مارشاڵ سپیدڵ بوو. مارشاڵ ڕۆمڵ داوای لێکردم بە یەکەوە بەرگرییەکانی کەناری بریتانی بپشکنین. هەلێکم بۆ ڕەخسا لە نزیکەوە ڕۆمڵ بناسم. گەشتی پشکنینەکە سێ ڕۆژی خایاند لە سانت نازیر دەستی پێکرد بۆ لۆرین و بریست و سەنت بریۆس و پاشانیش بۆ سەرکردایەتی سوپای حەوتەم لە ڕیمز کە لە لایەن دۆلمانەوە سەرکردایەتی ئەکرا. ڕۆمڵ بەیانیان زوو لە خەو هەڵەسا و کاتژمێر هەشت دەستی بە کارەکانی ئەکرد، بێ ئەوەی ماندوو بێت یان ناڕەزایی دەرببڕێ. سەری لە هەموو یەکەکان ئەدا و لەگەڵ بەرپرسەکانی گفتوگۆی ئەکرد و داوای ڕوونکردنەوەی لێ ئەکردن دەربارەی سیستەمی بەرگری کردن. کاتێک هەستی بکردایە ئیشەکان وەکو پێویست و بە ئارەزووی ئەو بەڕێوە ناچن، ڕەخنەی توندی ئەگرت. وام تێبینی ئەکرد بەرپرسی یەکە سەربازییەکان زۆر لە ڕۆمڵ ئەترسان و هەناسەی خۆشیان هەڵەمژی کاتێک ڕۆمڵ بەجێ ئەهێشتین و خواحافیزی ئەکرد. ڕۆمڵ زۆر بایەخی بە ئەندازیارییەکانی ئەدا و بە خۆشحاڵییەوە ڕایەگەیاند کە هونەری ئەندازەیی لای ئەو زۆر گرنگ بووە کاتێک قوتابی کۆلێژی سەربازی بووە. لە گەشتەکانی پشکنین هەموو جارێک سەرکردەی ئەندازەیی سوپای بێی لەگەڵدا بوو کە ناوی دکتۆر میز بوو لەگەڵ ڕاوێژکاری دەریایی ئادمیراڵد ڕانج. ڕۆمڵ شەو و ڕۆژ چەند کێشەیەک لە مێشکیدا ئەخولایەوە. یەک. کێڵگەکانی مین. نەی ئەتوانی ڕێژەی پێویستی لە مین دەست بکەوێ. ئەو داوای ملیارەها مینی ئەکرد بۆ ئەوەی کێڵگەی فراوان دروست بکا. ئەڵمانیا نەی ئەتوانی ئەو ڕێژەیە بەرهەم بهێنێ. بۆیە ڕۆمڵ داوای لە کارگەکانی فەرەنسا کرد مین دروست بکەن. مێشکە فراوانەکەی هەردەم بیری نوێی بۆ ئەهێنایە خەیاڵ. ئەیویست مین لە ژێر هەموو درەختەکاندا بچێنێت و مینی ساختەی دروسەکرد بۆ ئەوەی دوژمن ڕێگەی لێ تێک بچێ. دوو. میوە نایابەکانی ڕۆمڵ، ئەو ناوە گاڵتەجاڕییە بوو کە یەکە سەربازییەکان لەو دارستانە بەرفراوانەیان نابوو کە ڕۆمڵ لە مێخی دروست کردبوو. مەبەستەکەشی لەو مێخانە دواخستنی هاوپەیمانان بوو لە کاتی دابەزینیان و دروستکردنی کۆسپ و تەگەرە بوو بۆ سەربازەکانی دوژمن کە لە ئاسمانەوە ئەهاتنە خوارەوە بە تایبەتی لەو دارستانانەی کە دار و درەختەکان بەرزاییان دە تا پانزە پێ بوو. داوای لە دانیشتوانی ناوچەکانی نزیک ئەو دارستانانە کرد یارمەتی بدەن و تەنانەت مووچەشی بەو جووتیارانە ئەدا کە هەماهەنگیان لەگەڵا ئەکرد. سێ. ڕۆمڵ زۆر بایەخی بە بەندەرەکانی کەناری ناوەند دەدا تاکو دوژمن دوابخا. بە درێژایی کەناری بەندەرەکان هێڵێکی چڕوپڕی مێخی چاندبوو، هەر سەرێکی مێخێکیش پۆپکەیەکی دڕکاوی هەبوو. ئەگەرچی ئەمە کارێکی گران و قورس بوو هەموو دار مێخەکانی دەوروبەریان گواستەوە کەنارەکان، بەڵام ئەو کارانە لە ئارەزووەکانی مارشاڵیان جێبەجێ نەکرد. بێرۆکەی چاندنی هەر مینێکی لەژێر دارمێخێکدا هاتبووە مێشکیەوە. بەهەرحاڵ کات و ئیشکردن نەئەتوانرا لە هەموو بەرەکاندا بقۆزرێتەوە. بۆیەش زیاتر کارکردنیان خستبووە سەر ئەو بەرانەی کە لەژێر هەڕەشەدا بوون. ڕۆمڵ زۆر تووڕە ئەبوو کاتێک هەستیئەکرد یەکە سەربازییەکان بە کارەکانی خۆیان هەڵناستن و هیچ بەهانەیەکی بەڕەوا نەئەبینی. کاتێکیش دەستەی ئەرکانی سوپاکەی لە چواردەوری مێزی نانخواردن کۆئەبوونەوە وا هەستەکرا ڕۆمڵ زۆر هەستی لێیان دوورە. مێشکی بەردەوام لە بۆچوونی نوێ گەڕا. هەرگیز بایەخی بە دیمەنی سروشتی و باڵەخانەی مێژوویی نەئەدا. ئەو تەنها سەربازێک بوو بەس. زۆر جار قەڵەم و کاغەزێکی لە دەست دەگرت لە کاتی نان خواردندا، چەند بۆچوونێکی خۆی ئەکردە پلان و پێشکەشی سەرکردەی ئەندازەیی ئەکرد بۆ ئەوەی لە بەیانیدا کاری لەسەر بکا. هەندێک جار داوای لە پیاوە ئەندازاریەکانی ئەکرد یارمەتی یەکەکانی تر بدەن و بۆچوونی نوێش دروست بکەن. ڕۆمڵ ئێواران زوو ئەخەوت، بۆ ئەوەی بە ئاسانی لە بەیانیدا لە خەو هەڵبسێ. هەردەم دوو پەیامنێری ڕۆژنامەوانی لەگەڵ خۆیدا ئەگێڕا. ئەو دوو کەسە وێنەی ڕۆمڵیان ئەگرت و هەواڵەکانیشیان بە ڕۆژنامەکان ئەگەیاند. ڕۆمڵ تەنها تامەزرۆیی و چاونەترس و چالاک و خاوەن بیری نوێ نەبوو، ئەو خاوەنی بەهرەی تێڕوانینیش بوو. مەبەستی بوو چەند یەکەیەک لە ژێر زەویدا جێگیر بکا، بەڵام ڕۆنشتد ئەو پێشنیارەی ڕەت کردەوە، چونکە بێ بایەخ بوو بەرامبەر دانیشتوانی فەرەنسای ئەو ناوچەیە. بەڵام لە لایەنی ئامادەباشیەوە بیرێکی سەرکەوتوو بوو کە کۆتایی بە گەشتەکەی هێنا بۆ دنیس و بەرەو پاریس گەڕاینەوە. دەست و پێوەندەکەی لە ئۆتۆمبێلەکانی لە پێشەوە ئەڕۆیشتن و من و ڕۆمڵیش بەیەکەوە لە نێو ئۆتۆمبێلێکدا بووین کە خۆی لێ ئەخوڕی. ڕۆمڵ ئەو هەلەی بۆ ڕەخسا ئەوەی لە نێو دڵی دایە بۆ منی هەڵبڕێژێ. هەر کە دنیسمان بە جێهێشت دەستی بە قسەکانی خۆی کرد. بە شێوەیەکی سەرەکی باسی شەڕی باکووری ئەفریقایە کرد، ڕەخنەی زۆری لە هەندێک کەسایەتی خاوەن بڕیار گرت کە لێرەدا ناویان ناهێنین. باسی ئەو کێشە و ئەستەمیانەی کرد کە لە سەرکردایەتی ئەفریقاوە بەسەری هاتووە. ئەمەش بەهۆی نەرمونیانی سیستەمی ڕێکخستنی سوپاوە بووە. بڕیارەکانی لە هێتلەر و مۆسۆلۆنی و سەرکردایەتی سوپای ئەڵمانی بۆ دەرەچوو، تەنانەت سەرکردایەتی باڵای ڕۆماش فەرمانی بەسەرا ئەکرد. پیاوێکی وەکو ڕۆمڵ چۆن ئەتوانێت لەو بارودۆخەدا بۆچوونی خۆی دەربڕێ کاتێک ئەو ژمارە زۆرەی بەرپرس و خاوەن بڕیارەکانی بەسەرەوەیە و لەژێر کۆنترۆڵی ئەواندایە؟ بارودۆخی ئەفریقای زۆر بە بارودۆخی ڕۆژاوا ئەشوبهاند. ڕۆنشتد داوای لێکردبوو ئامادەکاری گونجاو بکا، چونکە چەندان بەرەنگاری هاتۆتە پێشەوە کە ئازادی بڕیاردانی بەرتەسکەکەنەوە. سوپای بریتانیا زۆر قازانجی کرد کاتێک پاشەکشەیان بە ئاراستەی سنوورەکانی میسر کرد لە پاش شەڕێکی بەردەوام. بەمەش خاڵی تفاقدان و بنکەکانی زۆر لێیەوە نزیک بوون لە سویسەوە. بەڵام لە لایەکی تردا ڕۆمڵ دڵی تێکشکابوو، چونکە نەئەتوانرا یارمەتی بۆ ڕەوانە بکرێ لەسەر هێڵی گشتی. لەو کاتەدا ڕۆمڵ 80 فڕۆکەی بچووکی شەڕکەری جیکەر و هەندێک سووتەمەنی و تفاقی هەبوو. ژمارەی زرێپۆشەکانی تا ئەهات کەمەبوونەوە بۆ ڕێژەیەکی مەترسیدار و یارمەتیەکانی لەسەر ڕێگای دەریایی لێبڕا بەهۆی کاریگەری هێزی دەریایی و ئاسمانی بریتانیا و هەردوولای دەریایی و ئاسمانی دەریای سپی ناوەڕاستی لەدەستدا. چەندان کەشتی ئەڵمانی کە یارمەتی سووتەمەنی و چەکیان تێدابوو نوقم بوون. ڕۆمڵ چەندان ڕاپۆرتی لەسەر ئەم مەترسیانە گەیاندە هێتلەر، بەڵام گۆڕانکاری ڕووی نەدا. چونکە نەئەتوانرا یارمەتی لە ڕێگای ئاسمانەوە بۆ سنووری مسر بگوازرێتەوە. ڕۆمڵ خۆی بە فڕۆکە سەفەری کرد بۆ لای هێتلەر بۆ ئەوەی بە دەمی خۆی کێشەکانی بۆ باس بکا. هێتلەر چەندان وشەی ناخۆشی بەرامبەر ڕۆمڵ بەکارهێنا و بارەگای سوپای ئەڵمانیش بە ئاگادارییەوە پێشوازیان لێکرد، چونکە لە شەڕەکەدا سەرکەوتنی بەدەست نەهێنابوو لەو کاتەدا. ڕۆمڵ هۆی توڕەبوونی خۆی بۆ دارودەستەکەی هێتلەر ڕوون کردەوە، بەڵام فۆهرەر پاشنیوەڕۆی ئەو سەردانەی داوای لێکردبوو سەردانی بکات و بەیەکەوە چایان خوارد، بالۆرەی بۆ هەڵوێستی ڕۆمڵ هێنابۆوە. بۆیەش دار و دەستەکەی هێتلەر هەوڵیان دابوو لە لای ڕۆمڵ خۆیان شیرین بکەنەوە. لەمەشەوە لە مانگی شوباتدا ڕۆمڵ هیچ ڕەخنەیەکی دژی هێتلەر نەگرت، بەڵام چەندان وشەی ناخۆشی بەرامبەر ڕژێمەکەی بەکار هێنا و ئەو هەردەم بایەخی بە لایەنی سەربازی ئەدا و لایەنی سیاسی لەلا گرنگ نییە. ڕۆمڵ وتی تا مانگی مایس ئەگەر هاوپەیمانان نەیەن زۆر چاکە، بەڵام پاش ئەو مانگە ئەتوانن بێن. مەبەستی ئەوە بوو تا مانگی مایس یەکە بەرگرییەکانی بەهێزەکا لە کەناردا و زۆر باسی چۆنیەتی و شێوازی شەڕی هێزی بریتانیای کرد لە ئەفریقا. ڕۆمڵ لە گەشتەکەیدا باسی لایەنی مرۆڤایەتی خۆی کرد و وتی، ئارەزووی مەزنم پاش جەنگ بریتییە بێ لە دروستکردنی چەندان کێڵگەی میوەیی و سەوزەی نێو ماڵە شووشەییەکان کە لە هۆڵەندا زۆر سەرنجی ڕاکێشابوو. لێرەدا ئارەزووەکانی ڕۆمڵ و ڕۆنشتد یەکەگرنەوە و هەردووکیان حەزیان لە چاندنی نەمام و بەخێوکردنی ئاژەڵ بوو. ڕۆنشتد زۆر زیرەک بوو لە کێشانی نەخشەی کێڵگەی میوە و سەوزەکان. زۆر دڵگرانەبوو کاتێک باخچەکەی بە ناڕێکیە بینی. ڕۆمڵ زۆر بە قووڵی باسی ژیانی خۆی کرد، بۆیەش زۆر ماندوو ببوو. کاتێک هەستمان کرد لە گەڕەکەکانی پاریسین، ڕۆمڵ و دەستەی ئەرکانی سوپای بێ لە لاروش کۆیۆن نیشتەجێ ئەبوون و منیش لە هوتێلی جۆرجی پێنجەم لە پاریس ئەگیرسامەوە. بەو چەند کاتژمێرە زۆر دڵخۆش بووم بە ناسینی ژیانی مرۆڤایەتی ڕۆمڵ، جۆم لە گلەیی و تامەزرۆیی بوو بۆ جەنگی ئەفریقا. بەڵام هەڵوێستی سیاسی و سەربازی و مرۆڤایەتی ئەڵمانیا لە ساڵی 1944 گەیشتبووە ڕاددەیەکی پێگەشتووی دوودڵی. مین و مێخەک و ڕێگرییەکان کاریگەرییەکی گەورەی بەسەر دوژمنەوە نەبوو. هێتلەر زۆر دڵگران بوو بە توانای سەرکردایەتی بۆ سەرکەوتن و بەرگری کردن کە 500 میل لێیەوە دوور بوو. هیچ داهێنراوێکی نوێش نەیەتوانی ئەم ڕاستیانە بگۆڕێ. هێرشەکان لە شەشی حوزەیرانی 1944 دا سەرکەوتوو بوون بێ ئەوەی ئەو ڕێگەیانەی کە باس کران هیچ لە ڕاستیەکان بگۆڕن، چونکە زانیاری هاوپەیمانان زۆر ڕاست بوو لەو سەرچاوانەی کە لە ڕێگەی وێنەی ئاسمانی و دەریاییەوە گیراون لە خزمەتگوزاریەکانی هەواڵگریەکانەوە بەدەست کەوتبوون. ئەڵمانیەکان بۆیان دەرکەوت کە ئەو ڕێگریانە ناتوانن بەرگری بکەن. لە مانگەکانی زستاندا بارەگای سەرکردایەتی ڕۆژاوا کە لە هوتێلی جۆرجی پێنجەم لە پاریس بوو، بەڵام لە بەهاردا گوێزرایەوە سانت جێرمان بەهۆی کەمی سووتەمەنی لە هوتێلەکانی پاریس. ڕۆنشتد و سەرۆکی دەستەی ئەرکانەکەی و یارمەتیدەرەکانی لە ماڵێکی لادێیی لە کێڵگەیەکی سانت جێرمان نیشتەجێ بوون. ئەم خانووە لەگەڵ ئارەزووەکانی ڕۆنشتد دەگونجا چونکە باخچەی تێدا بوو. ڕۆژانەش لەگەڵ جووتیارە فەرەنسییە پیرەکان قسەی ئەکرد. لە ساڵی 1943 ئەو خانووە هیچ حەشارگەیەکی دژی هێرشی ئاسمانی نەبوو، هەر مووشەکێک ئەیتوانی خانووەکە تەخت بکات و هیچ پاسەوانێکیشی نەبوو. ڕۆنشتد بۆ ماوەی کاتژمێر و دوو کاتژمێری بەیانی لە سان جێرمان ڕۆژانە پیاسەی ئەکرد بەنێو باخچە و کێڵگەکاندا بێ ئەوەی هیچ چەکێک هەڵبگرێت یان کەسێکی تری لەگەڵدا بێ. ڕۆنشتد لەلایەن دوو پیاوی هەواڵگری ئەڵمانییەوە چاودێری ئەکرا لە دوورەوە. بەڵام زۆر بە خێرایی هەستی پێ کردن و بە گاڵتەجاڕییەوە ئاماژەی بۆ کردن و خۆی لێیانە شاردەوە. زۆر جار لە پیاسەکردنیدا ڕووداوی دڵخۆشکەری بەسەرەهات. زۆر جار مارشاڵ پارچە کێک و شیرەمەنی بەسەر مناڵاندا دابەشەکرد و مناڵەکانیش کاتی پیاسەکردنی ڕۆنشتدیانەزانی، هەندێک جار پیاوێکی ئایینی یان ئەفسەرێکی فەرەنسییەبینی بە جلی شارستانییەوە. هێتلەر بە نەبوونی حەشارگە و بێ پاسەوانی سەرکردەی گشتی هێزەکانی زانی، لە سان جێرمان تەنها چەند تۆپهاوێژێکی دژە فڕۆکەی لێ بوو. دانیشتوانی سان جێرمانیان گوت مارشاڵ ڕۆنشتد باشترین پارێزگارییە بۆمان. ڕۆنشتد ڕێگەی نەئەدا هیچ ژێرزەمینێک لە بیناکان تاوەکو لە کێڵگەکانی سان جێرمان دروست بکرێت و ئەیوت مردن لە هەموو شوێنێک دێت. ئەگەرچی هێتلەر ئەیزانی مارشاڵ پێشنیازی دروستکردنی حەشارگەیەک ڕەتەکاتەوە، بەڵام هێتلەر داوای لە ڕێکخراوی توت کرد کە حەشارگە دروست بکەن و پاشان بە کۆتایی هاتنی پێی ڕابگەیەنن. کاتێک ڕۆنشتد مۆڵەتی وەرگرت و چوو بۆ باد توێڵز لە ساڵی 1943، هەموو شتێک ئامادەکرابوو بۆ دروستکردنی حەشارگەیەک لە نهۆمی خوارەوەی باڵەخانەیەک کاتێک تەواو بوو، هێتلەر داوای کرد لە ژێر زەویدا ڕێگەیەکیشی بۆ دروست بکەن بۆ دەرەوەی کێڵگەکانی سان جێرمان. کارەکان تەواو بوون و ڕۆنشتد سەیری کرد و دڵخۆش بوو کە هیچ کێڵگە و دار و نەمامێکیان تێک نەداوە. حەشارگەکەیان بە کۆنکریت داپۆشیبوو. لە ناویشیدا چەند ئامێری لاسلکی و تەلەفۆنی تێدا بوو، بۆ ئەوەی هەرچەندە بارودۆخیش دژوار بێ بتوانن بە بەردەوامی کار بکەن. لەگەڵ ئەوەش باقی خەڵکەکەی تر بەبێ ژێرزەمین بوون بە درێژایی ئەو ماوەیەی کە لە سەن جێرمان مانەوە تاکو نیوەی مانگی ئابی ساڵی 1944. بەشی دوانزەهەم، خەباتی زرێپۆشەکان. ڕۆمڵ ئەیویست تیپی زرێپۆشەکان لە خوارودا و نزیک لە کەنارەکە جێگیر بن، بەڵام ڕۆنشتد داوایە کرد کە شوێنەکەیان دوورتر بێ. لەبەر ئەوەی وەکو یەدەگێک بۆ بەرەی سەرکردایەتی ڕۆژاوە بەکارەهات. هەریەکە لە لێکۆڵەرەوەی یەکەی زرێپۆشی گشتی کۆدریان و سەرکردەی یەکەی زرێپۆشەکانی ڕۆژاوا فۆن گۆینبێرگ پاڵپشتی بیروڕاکانی ڕۆنشتدیان کرد و وەک ڕۆنشتد داوای کرد کە یەدەگێکی بەهێز ئامادە بکەن بۆ سەرکردایەتی ڕۆژاوا لە پاریس. هێتلەر جارێکی دیکە مەیلی بۆ بیروڕاکانی ڕۆمڵ چوو. هەردوولامان بینی کە بەدوای هۆکاری بڕوا پێهێنەردا ئەگەڕان، بەڵام بارەکە گەیشتبووە ئەو قۆناغەی کە ئەبێ ڕای یەکێکیان بە تەواوی جێبەجێ بکرێ. هەر شتێک ئەگەر بچووک بوایە یان گەورە پەیوەندی بە هێتلەر هەبوو. بڕیاری بەکێرهێنانی زرێپۆشەکان لە دەستی ئەودا بوو. نەخشەکانی سەرکردایەتی ڕۆژاوا لە ساڵەکانی 1943، 1944 ئاماژەی بە بوونی دە تیپی زرێپۆشە کرد. بۆیە ئەبوایە ئەو تیپانە بەس بوایە ئەگەر پێکهاتەکەی ڕاستەقینە بوایە. بەڵام زۆربەیان لە ڕۆژهەڵاتدا تووشی گورزی کوشندە بووبوون، تەنها چەند ژمارەیەکی کەمیان لێمابۆوە. ئەو تیپانەی دیکەش کە باسیان لێوە کرا هێشتا دروست نەبووبوون و زرێپۆشیان نەبوو، ئەمانە هەموو تراوێلکە بوو. ڕۆنشتد چەند ڕاهێنانێکی لەسەر سەرکردایەتی هێزی زرێپۆشی لە ڕۆژاوا چەسپاند، مەبەستیش لەم ڕاهێنانە بەرگری کردن بوو دژی دوژمن. ڕۆمڵ خۆی و سەرۆکی دەستەی ئەرکانەکەشی لیوا سپێدڵ ئامادەی ڕاهێنانەکە بوون. لە ڕاهێنانەکەدا چەند دابەزینێکی ئاسمانی لە ناوچەی کەناری نۆرمەندی جێبەجێ کرا. هەروەها چەند دابەزینێکی تری ستراتیژیش لە دووری کەنارەکان کرا، چونکە لە چەند ڕاپۆرتێکدا کە لە یۆرماوە هاتبوون. ئاماژەی بە ئەگەری دابەزینی ئاسمانییە کرد. هەروەها کێر ڤۆن جۆبنبێرگ کە بەپێی ئەوەی پاشکۆیەکی سەربازی پێشوو بوو لە لەندەن زۆر بایەخی بە ئامادەکارییە ئاسمانییەکانی بریتانیا ئەدا. سەرکردایەتی ڕۆژاوا لای ڕوون بوو کە هیچ شتێکی نییە بۆ ئەوەی بەرگری لە دابەزینێکی ئاسمانی بکا لە دەوروبەری پاریس یان بۆ پاشکۆی لەشکری پانزەهەم. هیچ ئامادەکارییەکی گشتی یان ئامادەکارییەکی خێرا نەبوو، ئامادەکارییەکان هەمووی لە نزیک کەنارەکان بوون. ئەم ڕاهێنانە چەند بیرۆکەیەکی دیکەی لای ڕۆنشتد دروست کرد. ئەگەر دوژمن لە سەرەتادا دابەزینێکی گومڕاکردنی کرد، ئێمەش بە هەموو توانایەکەوە بۆ ڕێگە لێگرتنیان تۆپبارانیان ئەکەین. ئەو کاتە هێرشی ڕاستەقینە بۆ هەموو خاڵەکانی تر ئەکرێ. کۆمەڵەی سوپای ئەنگلۆ-ئەمریکی کە لە باشووری بەریتانیادا بوو، ئەم دەرفەتەیان هەبوو. ئەیانتوانی چەند هێزێکی بێ هێز بۆ گومڕاکردن لە نزیک ئامیانس یان لە هەر شوێنێکی تر دابەزێنن بۆ ئەوەی هێزی ئەڵمانی بۆ ئەو شوێنە بهێنن و لەوانەش بوو پاشان هێزی دابەزینی سەرەکیان لە سەر نۆرمەندی یان بریتانی بێ. ئەو کاتەش ئەڵمانیەکان هیچ یەدەگێکی سەربازیان نەبوو. بەڵام چارەسەر چیە ئەگەر دوژمن هێزەکانی لەسەر کەناری دەریای سپی ناوەڕاست دابەزاند؟ بێرۆکە کۆنەکان دووبارە دروسەبێتەوە و سەرکردەش ناتوانێ لە شەڕکردندا سەرکەوتوو بێ ئەگەر هێزی ئامادەباش و یەدەگی نەبێ. بەڵام ئەم بێرۆکەیە لەسەر بەرگریکار ئەچەسپێ وەکو ئەوەی لەسەر هێرشبەر ئەچەسپێ. چونکە وەکو لە هونەری شەڕ و جەنگدا هاتووە کە بەرگریکار کاری پاراستنی هێڵە پارێزراوەکانە. لیوا کێر ڤۆن جۆبنبێرگ داوای لە ڕۆنشتد کرد کە بیروڕاکانی کە بە شێوەیەکی داڕێژراو ڕێکخرابوون بۆ خودی هێتلەر بخاتە ڕوو لە بارەگاکەی لە بێرخێتسکادن. ڕۆنشتدیش لەسەر ئەم داواکارییە ڕازی بوو، ئەنجامەکەشی لە کۆتاییدا دروستکردنی یەدەکێک بوو لە چوار تیپی زرێپۆش. بەڵام ئەمە دوا چارەسەر نەبوو، چونکە سەرکردایەتی ڕۆژاوا نەیەتوانی ئەم یەدەگە بەکاربهێنێ تا هێتلەر ڕازی نەبێ. بۆیە دووبارە شتەکان دەستاودەست کران. بێجگە لەمەش ئەم چوار تیپە نەیانەتوانی وەکو کۆمەڵەیەک لە ناوچەکانی دەوروبەری پاریس جێگیر بن، بۆ دابەشکردنیشیان کات پێویست بوو. تیپی وێرانکەری زرێپۆشی دوانزەهەمین و تیپی ڕاهێنەرانی زرێپۆش لە ڕۆژاوای پاریس جێگیر بوون. تیپی وێرانکەری زرێپۆشی یەکەم لە بەلچیکا، تیپی وێرانکەری زرێپۆشی حەڤدەهەم لە باشووردا بوون. لە دواییشدا دەرکەوت کە تیپی وێرانکەری زرێپۆشی حەڤدەهەم تا ئەو کاتەش لە قۆناغی دروستبووندا بوو. لە سەرکردایەتی ڕۆژاوا پێویست بوو کە هەموو تواناکان بخاتە کار و هەموو جۆرە ڕاهێنان و کارێک بکا بۆدروستکردنی یەدەگێک بۆ خۆی. دروستکردنی تیپی تۆپهاوێژەکان شێوازێکی نوێ بوو، لە ڕابردووشدا ئەم شێوازی دەستگرتن بە یەدەگی تۆپهاوێژەکان بەکارهاتبوو. ناپلیۆنی یەکەم لە یەکێک لەو تیپانە کاری کردبوو، بەڵام لەو کاتەدا ئەوان ئامانجێکی تریان هەبوو. ڕووسەکان لە ڕۆژهەڵاتدا هەڵسان بە دروستکردنی تیپی تۆپهاوێژێکی جیاواز و بە قەبارەی جیاجیا و ئامێری نوێ. ئەم تیپانەش وەکو ئامرازێکی چالاک بوو بەدەست سەرکردایەتی باڵا. سوپای ئەڵمانی لە ساڵەکانی 1944، 1945 چەند تیپێکی تۆپهاوێژی هەبوو کە لە شەش جۆر یان زیاتری تۆپهاوێژ پێکهاتبوو، ئەندازەکانیشیان لە نێوان پێنج و حەوت تا 21 سانتیمەتر بوو. ئەم تیپە تۆپهاوێژانەش زۆر چالاک بوون لە جەنگی ئاخن. بەڵام دروستکردنی تۆپهاوێژەکان تا بەهاری 1944 جێبەجێ نەئەکرا، پێویستی بە کاتی زیاتر هەبوو. لە نێوان 300 سەرە تۆپهاوێژ بڕیار درا کە دە جۆری ئەندازە جیاواز بۆ دروستکردنی چوار تیپ بەکار بهێنرێ. بەڵام جیاوازیە گەورەکانی کاتی ئیشکردن وای کرد کە دروستکردنەکەی تا کاتی بەرپابوونی شەڕ دوابکەوێ. شارەزای گشتی زرێپۆشەکان کە کۆدریان بوو سەردانی بەرەی ڕۆژاوای کرد لە نیسانی 1944 دا، بۆ ئەوەی چاودێری چۆنێتی دروستبوونی یەکەی زرێپۆشەکان و ڕاهێنانەکانیان بێت و گفتوگۆی چۆنێتی بەکارهێنانی ئەو زرێپۆشانەش بکا. ئێمە ئەمانزانی کە کۆدریان پشتگیری بیروڕاکانی ڕۆنشتد یەکرد بۆ بەکارهێنانی ئەو تیپە زرێپۆشانە لە ناوچەی کەنارەکان نەک لە کەنارەکاندا. لەو سەردانەیدا لەگەڵ ڕای سەرکردایەتی ڕۆژاوا کۆک بوو کە ئاگاداری لەو شوێنانەوە بڵاوبکرێتەوە کە دوژمن تیایدا دائەبەزێ. پێشنیارەکانی کۆدریان گواستنەوەی یەکە زرێ پۆشەکانی کەنار بوو بۆ ئەو شوێنەی کە ئەتوانرێت کۆنترۆڵی ڕاست و چەپی پێ بکرێ. ئەگەرچی وێرانکردنی پردەکان بە هێرشی ئاسمانی و تێکدەرانە کارێکی چاوەڕوانکراو بوو، بۆیە پێویستی ئەکرد کە ڕێڕەوی پەڕینەوەی کاتی بۆ شوێنی ئەو پردانە دروست بکرێ. کۆدریان داوای کرد کە ئەو گۆڕانکاریانە و گواستنەوانە لە ڕێگە لاوەکیەکانەوە بێت و لەسەر زەویە چۆڵەکان بکرێت دوور لە ڕێگا گشتیەکان و ئامادەکاری تەواویشی بۆ بکرێ. هێتلەر بەم شێوەیە وەڵامی پێشنیارەکانی کۆدریانی دایەوە. ئەو پێشنیارانە زۆر باشن، بەڵام من زۆر متمانەم بە ڕاستیەکانی ڕۆمڵ هەیە. بڕۆ بۆ لای ڕۆنشتد و ڕۆمڵ پاشان هەواڵم بدەرەوە. کۆدریان بە ئۆتۆمبێلەکەی خۆی لە سان جێرمانەوە بۆ لای ڕۆمڵ ڕۆیشت لە لاڕۆشت کویۆن، بەڵام نەگەیشتنە هیچ ڕێکەوتنێک. ڕۆمڵ سوور بوو لەسەر بیروڕایەکانی خۆی و باری کەرتە زرێپۆشەکانی نزیک کەنار. کۆدریان لە ڕێگەی گەڕانەوەی بۆ سان جێرمان پەیوەندی بە ڕۆنشتد کرد و هەردووکیان لەسەر بڕیارەکانی پێشوویان سوور بوون. لە سەرەتای مایس کۆدریان ئەنجامی ئەو گفتوگۆیانەی بە هێتلەر ڕاگەیاند، ئەویش پشتگیری ڕۆمڵی کرد. وەکو لە پێشووتردا باسمان کرد ڕۆنشتد پێشنیاری دروستکردنی لەشکرێکی نوێی کرد کە لەو لەشکرەی کە لە دوورگەی بێسکای و دەریای سپی ناوەڕاست پێکهاتبێت و پاشان چەند یەکەیەکی نیشتەجێی ئەلپیشی بۆ زیاد بکرێ. سەرۆکی گشتی ئەو لەشکرەش بۆ لیوا بلاسکۆویتس و سەرۆک ئەرکانەکەشی لیوا فۆن کێلرن فیلدتی بۆ دەستنیشان کرابوو. بڕیار بوو کە دەستەی ئەرکانی ئەم لەشکرە لە ڕۆژی دەی مایسدا ئامادە بن، بەڵام ئەو دابەزینەی کە ڕۆنشتد چاوەڕوانی ئەکرد تا ئەها زیاترە بوو لە مانگەکانی ئازار و نیسان و مایسدا. چالاکیە ئاسمانیەکانی هاوپەیمانان بە پلەی یەکەم زیادی کرد. کاتێک کۆدریان سەردانی سەرکردایەتی ڕۆژاوای کرد و هەستی بە فراوانی کۆنترۆڵی هاوپەیمانان کرد، هێرشی هاوپەیمانان بەردەوام بوو، تەنها بۆ سەر فڕۆکەخانەکانیش نەبوو، بەڵکو ناوچەی ڕاهێنان و هێڵی شەمەندەفەریشی گرتەوە. بۆیە ئەو یەکانەی کە ئەیانویست بچن بۆ پاریس ڕۆژ لە دوای ڕۆژ کەمترەبۆوە. هێرشەکان سەنتەری گەیاندنی ڕۆژاوای لە هۆڵەندا و بەلچیکا و باشووری فەرەنساشی گرتەوە. هێرشەکانی هاوپەیمانان بەربەستی لەبەردەم کۆمەکی ئەڵمانیەکان دروست کرد. لە مانگی مایسدا دەستکرا بە خاپوورکردن و وێرانکردنی پرد و بەربەستەکان. هەردوو ناوچەی نۆرماندی و بریتانی لە باکوور و باشوور لە یەکتر جیاکرایەوە. ئێمە هەستمان بەوە کردبوو کە دوژمن مەبەستی ئەوەیە تیپی لەشکری پێنجەم نەگوازینەوە ڕۆژاوا و ڕێگە بگرێت لە جموجۆڵی هێزی ئەڵمانیا لە باشووری فەرەنساوە بۆ باکوور. بە شێوەیەکی ڕێکوپێکیش ئەیویست هەردوو ناوچەی بریتانی و نۆرمەندی لە ناوچەی سەرکردایەتی ڕۆژاوا جیا بکاتەوە. هێرشەکانی بزووتنەوەی بەرگریکار و کارتێکدەرەکانیش تا ئەها زیاترەبوون. ئەمەش مانای ئەوە بوو دوژمن مەبەستی هێرشێکی یەکلاکەرەوەیە. پاریس هەر بە ئارامی مایەوە. سەنتەری بزووتنەوەی بەرگریکاری فەرەنسی لە ناوچەی ئەلب بوو لە ڕۆژهەڵاتی ڕۆن. بە شێوەیەکی بەردەوامیش تۆلۆز و لیمۆکس و کلیرمۆنت فێرانتیان کردبووە ئامانج. زۆربەی زۆریشیان لە ناوچەی براینس و بریتانی بوون. ئەوان بزووتنەوەیەکی هەماهەنگی کار و ڕێکخراو بوون و لەلایەن ئەفسەرانی فەرەنسییەوە بەڕێوەبران. بێجگە لەمانیش چەندان دەستەی چەتەگەر هەبوو جلی شارستانی و هەندێک جاریش جلی میرییان لەبەردا بوو. ئەو چەتانە بەزۆری لە ئیسپانی و خوێنڕێژە پەرتوبڵاوەکانی سوپای ئیتالی هەڵوەشاوە بوون لە ساڵی 1943. بۆیەش دانیشتوانانی فەرەنسا داوای پاراستنی گیانی خۆیان لە ئەڵمانییەکان ئەکرد. لە ساڵی 1944 کار گەیشتبوو ئەو ڕادەی کە کاروانی چەکداری دروست بکرێت لە باشووری فەرەنسا بۆ پارێزگاری کردن لەو بارە خۆراک و کەلوپەلانەی کە ئەگوازرانەوە بۆ شوێنە ئارامەکان. لادانی شەمەندەفەرەکان لە هێڵی ڕاستەقینەی خۆیان و ئەنجامدانی هێرشی زەمینی و خاپوورکردنی وێستگەکانی بەرهەمهێنانی کارەبا و ئامرازەکانی گواستنەوە. نەنگییەکی گەورەی دروست کرد. تەنانەت مەترسییەکی گەورە بوو بۆ بەشی دواوەی بەرەی ئەڵمانی. هەردوو سەرکردەی سەربازی لە پاریس و برۆکسل هەوڵیاندا کە کۆنترۆڵی جموجۆڵی بزووتنەوەی بەرگریکاری بکەن بە یارمەتی پۆلیسی نهێنی. سەرۆکی پۆلیسی فەرەنسا ئاماژەی بەوەدا کە هێزەکانی ژمارەیان کەمە و چەکدارکردنیان ماوەیەکی زۆری ئەوێت بە جیاوازیکردن لەگەڵ پەناهەندە دوژمنەکانیان. سەرکردەی سەربازی لە پاریس داوایەکی پێشکەش بە هێتلەر کرد بۆ ئەوەی ژمارەی پۆلیسی فەرەنسی زیاد بکات و بە باشترین چەکیش چەکداریان بکات. ڕۆنشتد فەرمانەکەی جێبەجێ کرد و بڕواشی وابوو کە ئەو چەکانە دوولایەنە ئەبن. هێتلەریش زۆر بە ئاگا بوو، بەڵام هەر ڕازی بوو لەسەر زیادکردنی پاسەوانە میللیەکان بۆ 6000 کەس و پاشان بە باشترین چەکیش چەکدار بکرێن. بەتایبەتی بە دەمانچەی بەریتانی کە شەوان بۆ بزووتنەوەی بریگریکاری فرێ ئەدرایە خوارەوە. لە کاتی شەڕدا زۆر جار چەند یەکەیەکی تەواوی پۆلیسی فەرەنسی لەگەڵ یەکە ئەڵمانیەکان یەکیان ئەگرت. ڕێژەی بزووتنەوەی بەرگریکاری هەرگیز نەئەتوانرا بە شێوازێکی ورد دیاری بکرێ. دەسەڵاتدارانی فەرەنسا هێزی بزووتنەوەی بەرگریکاریان بە 60 تا 90 هەزار کەس ئەخەمڵاند. بەڵام زۆربەی ئەڵمانییەکان ژمارەکەیان لەوە زیاتر ئەزانی. سیفەتی هەر بزووتنەوەیەکی شۆڕشگێڕی ئەوەیە نایەوێت ڕێژەی بەشداربووەکانی بدرکێنێت، چونکە ناو بە ناو ژمارەیان زیاد و کەمی ئەکرد. بە هەرحاڵ گەشەسەندنی ئەم بزووتنەوەیە بەم شێوەیە مەترسیدارە لە کۆتایی بەرەی کەنارەکان بەڵگەیەک بوو لەسەر نزیکبوونەوەی بەرواری هێرشکردن. زۆربەی دانیشتوانەکان ئارام بوون، بەڵام بەشێکی زۆریشیان دڵیان لەگەڵ ئەواندا بوو. هێتەر مانگی نیسان یا ناوەڕاستی مایس 1944 بە سەرکردایەتی ڕۆژاوای راگەیاند کە هەندێک ڕاپۆرت ئاماژە بە دابەزینێک ئەکەن لە نۆرماندی. ڕۆنشتد داوای هاتنەخوارەوەی سوپای ئەڵمانی کرد، ئەو تیپەی ڕاهێنانی تۆپهاوێژەکانیان ئەکرد گواسترانەوە بۆ ناوچەی باشووری ڕۆژاوای پاریس، ئەگەرچی تا ئەو کاتە بە تەواوی ڕێک نەخرابوون. تیپی وێرانکاری تۆپهاوێژەکانی دوانزەهەمیش لە باشووری پاریس لە ئامادەباشیدا بوون. بەڵام ئەو دوو تیپە وەکو یەدەگێکی گشتی بەکارئەهاتن. ئەمەش مانای ئەوە بوو هێتلەر خۆی سەرپەرشتی بەکارهێنانیان ئەکا. ژمارەی کۆتایی تیپەکان گەیشتە 60 تیپ. هاوپەیمانان لە بەریتانیا هێزێکی زیاتریان لەو هێزانەی ئەڵمانیەکان هەبوو، بەڵام جیاوازیەکە لەوەدا بوو ئەڵمانیا 1500 میلی لەژێر دەستا بوو، بەڵام هێزەکانی هاوپەیمانان ئەیانتوانی لە هەر ناوچەیەک بیانەوێ کۆببنەوە. تیپە ئەڵمانیەکان زۆر جیاواز بوو لە توانا و سیفەتە سەربازیەکان، بەڵام لە ڕووی چەک و سوتەمەنی و کەلوپەل هەژار بوون، ئەگەر جیاوازیمان لەگەڵ یەکەی هاوپەیمانان پێ بکردایە. لە بەهاری ساڵی 1944 هێتلەر زانیاری باوەڕپێکراوی وەرگرت کە هاوپەیمانان لە نۆرماندی دائەبەزن. بەڵام سەرکردایەتی ڕۆژاوا ئەم زانیاریانەی نەئەزانی، بۆیەش لەم ناوچەیەدا هێزێکی زۆریان کۆکردەوە هەر لە یەکەی یەکەم و نەوەدی ئاسمانی و چەند یەکەیەکی بەهێزی تیپی 243 زەمینی و دەستەی چەترداری جیکەری دووەمیشیان نارد بۆ ئەو شوێنە کە ئەو کاتە تازە دروست کرابوو. لە دەوروبەری پاریسیش لیوای تانکی دەیەم کە لە لایەن سەرکردایەتی ڕۆژاواوە دروست کرابوو جێگیر بوو کە بۆ ماوەیەکی کاتی ئامادە کرابوو چەندان تانکی فەرەنسیان هەبوو. ئامادەکارییەکان تا کۆنتنتین بەردەوام بوو. سوپای حەوتیش بۆ ئەم ناوچە هێرش لێکراوە گوازرایەوە. سەرکردەی سەربازیی پاریس دەستەیەکی پاراستنی بۆ ئەم مەبەستە تەرخان کرد، ئەم خۆ ڕێکخستنە سوودێکی زۆری نەبوو، بەڵام کارێک بوو ئەبوایە بکرایە. سەرکردایەتی ڕۆژاوا هیچ هێزێکی تری نەبوو بێجگە لەم هێزانە. ئەتوانرا چەند یەکەیەک بە تەواوی لە ناوچەی سوپای پانزەهەم بگوازرێتەوە. بەڵام کەس نەیەزانی ئەم ناوچە گرنگە لە لایەکی ترەوە هێرشی بۆ ناکرێت. ئەتوانرا وا بزانرێ کە نۆرماندی تەنها ناوچەیەکە بۆ خەڵەتاندنی ئەڵمانیەکان بۆ ئەوەی هەموو هێزەکانیانی تیادا کۆبکەنەوە. یان ئەوەتا هێرشی سەرەکی لە سوم و سین یان لە باکوری سوم ڕوەدات. ئەم هەموو پرسیارە بوون بە مەتەڵێک وەکو ئەو بارەی لە کەناری دەریای سپی ناوەڕاست بوو. ئایا دابەزینی تیادا ڕووەدا یان نا؟ ڕۆمڵ هەڵوێستی خۆی لەبارەی سوپای بێ پێش دابەزینەکە بەم شێوەیە دەربڕی. ئامێرە لاسلکیەکانی بەریتانیا بۆ ماوەیەکی زۆرە بێدەنگن، بەڵام لە سی مایس چالاک بوونەتەوە و لە یەکی حوزەیراندا چەندان نامەی لاسلکی کۆدئامێزیان بە ئاراستەی بزووتنەوەی بەرگریکاری فەرەنسی ناردووە. لەبەرئەوەی گواستنەوە لاسلکیەکان زۆر بوون، بۆیەش نەئەتوانرا بزانرێت ئایە دوژمن لە چ ناوچەیەک دائەبەزێ. هێرشە ئاسمانییە بەردەوامەکانی سەر بەرەی شاری دەنکرک دیپ و پردەکانی سین و ئەیسن ئاماژەیەکی دیار بوون کە گەڕانی هێرشی سەرەکی بۆ سەر ناوچەی سوپای یانزەهەمە بێ. پێش دەستپێکردنی هێرشەکان ڕۆمڵ هەستی بە دابەزین کرد بۆ سەر یەکەی سوپای حەوتەم و ناوچەی سوپای یانزەهەم، بۆیەش بیروڕاکەی لەگەڵ هێتلەر و ڕۆنشتد یەکی گرتەوە. سپێدڵ کە سەرۆک ئەرکانی دەستەی ڕۆمڵ بوو ژمارەی هێزەکانی دوژمنی بە چوار لەشکر مەزەندە کرد کە زۆربەیان هێزی سەربازی بن. ڕۆنشتد و ڕۆمڵ و سپێدڵ لەو بڕوایەدا بوون کە ئەگەر دوژمن لەم شەڕەدا سەرکەوت ئەوا ڕاستەوخۆ بەرەو ناوچەی پاریس ئەچێ. ئامادەکارییەکان لەسەر داوای مارشاڵ ڕۆنشتد کران بۆ ئەوەی چارەسەری هەموو هێرشەکان بکرێ ئەگەر کرانە سەر بەرەی سەرکردایەتی ڕۆژاوا کە 2500 میل بوو، ئەکرا چەند یەکەیەک لە کەنارەوە بگوازرێتەوە ئەو شوێنانەی کە چاوەڕوانی هێرشی لیەکرا. ئەو فەرمانانە تەنها ئەو هێزانەی نەگرتەوە کە بەرپرسیار بوون لە شوێنی هێرشەکە، بەڵکو ئەو هێزانەش ئاگادار کرابوونەوە کە لە شوێنەکانی تردا بوو، تەنانەت ئەو ڕێگایانەشی بۆ دیاریکرابوو کە لێیەوە جموجۆڵی تیادا بکەن. هەموو ئەو کارانەش خرابوونە ئەستۆی سەرۆکی هۆبەی جموجۆڵی سەرکردایەتی ڕۆژاوا کە ناوی زمرمان بوو، لە پێشووشدا زۆرمان باس کردووە. سەرکردەی گشتی لەشکری حەوتەم کە لە نۆرمەندی و بریتانی جێگیربوون ڕاهێنانێکی سەربازی لە ڕیمز دەست پێکرد. چەندین بەرپرسی یەکە سەربازییەکان تیایدا بەشدار بوون. هەر لەو کاتەدا ئەو لەشکرە بڕیاریدا کە ئاگاداری سەخت بۆ سەر یەکە سەربازییەکان بڵاو نەکاتەوە، چونکە ماندوو بوونیان پێوە دیار بوو. ڕۆمڵ بارەگاکەی خۆی بەجێهێشت و گەڕایەوە ئۆڵم و مۆڵەتی لە سەرکردایەتی هێزەکانی ئەڵمانی وەرگرت لەبەر چەند هۆیەکی خێزانی و بۆ ئەوەش لە بێرخستنکادن هێتلەر ببینێت و بەشداری کۆنگرەیەکیش لەوێ بکا. یەکەم زەنگی ئاگادارکردنەوە بۆ سەرکردایەتی ڕۆژاوا بریتی بوو لە نامەیەکی لاسلکی نهێنی کە لە کاتژمێر نۆ و چارەک و نۆ و نیوی شەو بوو. لە نامەکەدا بەریتانیا داوای لە بزووتنەوەی بەرگریکاری فەرەنسی کرد لە شەوی پێنج لە شەشی حوزەیران شەڕ بکەن. زمرمان یەکەم کەس بوو کە ئەو نامەیەی بەدەست گەیشت و بارەگاکەی ئاگەدار کردەوە بۆ کارکردن و پرسی بە سەرۆکی ئەرکانی سەرکردایەتی ڕۆژاوا کرد و نامەیەکی ئاگادارکردنەوەی بۆ بارەگای لەشکری بێ و لەشکری جیم لە باشووری فەرەنسا و هێزی ئاسمانی سێیەم و هێزەکانی دەریایی ڕۆژاوا و هەردوو سەرکردەی سەربازیی پاریس و برۆکسلی ئاگادار کردەوە و لە سەعات دە و نیودا هەموو ئامادەییەکان جێبەجێ کرابوون. لەشکری پازدەهەمیش کە لە گۆڕەپانی شەڕەکەدا بوون، ئاگاداری سەربازەکانی کردەوە کە لە ئەو پەڕی ئاگاداری و خۆپارێزیدا بن. پاش ئەنجامدانی ئەم کارە سەرەتاییانە بە نامەیەک ڕۆنشتدیان ئاگادار کردەوە لە ئیش و کارەکانیان. ئەمیش لە لایەنی خۆیەوە کۆمەڵێک بروسکەی بۆ هەموو سەرکردایەتی و بەرپرسانی ناوچەکە نارد. سەعات 21 ی بەیانی ڕۆژی شەشی حوزەیران لاسلکییەکان ئەو بروسکەیان گەیاندە دوا وێستگە. ئەمەش مانای خێرایی و وەرگرتنی بروسکەکان بوو. هەمان هەڵوێستیشیان بە مێرد لترنێک، بەرپرسی ژووری هەواڵگری بارەگای هێزە چەکدارەکانی ئەڵمانیا ڕاگەیاند. لیوا سویدڵ لە شەشی حوزەیراندا خۆی بە سەرکردایەتی ڕۆژاوای ڕاگەیاند کە لە نێوان کاتژمێر دوو سێی بەیانی هێزە چەتردارەکان و یەکەکانی هاوپەیمانان هێرشەکەنە سەر دوورگەی کۆنتنتین. لە کاتی خۆ ئامادەکردندا لە خولەکی سی پاش نیوەشەودا و لە کاتژمێر یەکی و نیوی بەیانیدا بۆ ماوەی کاتژمێرێک لە ئاسمانەوە چەتردارەکانی هاوپەیمانان دابەزین. ڕاپۆرتەکان ئاماژەیان بە هیچ فڕۆکەیەک نەکرد هێرش بکاتە سەر نۆرماندی. یەکەکانی سوپاش لەگەڵ دوژمندا کەوتنە شەڕ، بەڵام ئەنجامی شەڕەکە لەو کاتەدا نەزانرابوو. ڕۆنشتت چاوەڕوانی دابەزینێکی سەختی لەو جۆرەی نەئەکرد، وای ئەزانی دابەزینەکە درۆ و هەڵخەڵەتاندنە، چاوەڕوانی ئەکرد دابەزینی سەرەکی زۆر مەترسیدار بێ. بەڵام چاکیەزانی کە بەرەی باکووری کەناری نۆرمەندی لە ژێر هەڕەشەدایە و لەوانەشە دەروازەکانی ڕووباری وۆرن و ڤایر ببنە شوێنی دابەزینێکی تر. بەڵام هەرچەندە سەرکردایەتی ڕۆژاوا توانای تێگەیشتنی ئەو بێرۆکەی نەبوو کە ئەو ڕووداوانەی لەو چەند کاتژمێرەدا ڕوویدا سەرەتا شەڕێکی ڕاستەقینەیە. بەڵام هەندێک گومان هەبوو لەوەی ئەو هێرشانە تەنها هێرشێکی مامناوەندییە و پشتی بە دابەزینی ئاسمانی بەستووە و هیچ هێرشێکی دەریایی لە پشت نەبووە تا ئەو کاتە. سەرکردایەتی ڕۆژاوا وای دانابوو هاوپەیمانان ناتوانن هێرشەکان تەنها بە دابەزینی ئاسمانی بکەن ئەگەر هێرشی دەریایی نەکەن، چونکە دابەزینی ئاسمانی خۆ بە کوشتدانی ڕاستەقینەی ئەو هێزە دەوڵەمەندەیە و بەس. ڕۆنشتد لە بەرەبەیاندا بڕیاریدا هێرش بکاتە سەر دوژمن بۆ ڕێگەگرتن لەو یەکە چەتردارانەی لە ئاسمانەوە دائەبەزن. ئەگەر هێرشەکە سەرکەوت، ئەوا نیەتەکانی دوژمن دەرەکەوێت و ئەزانرێت ئایە بیر لە هێرشی ڕاستەقینە ئەکاتەوە بۆ سەر کەنارەکان. نە ئەتوانرا چاوەڕێ بکرێ بۆ ماوەیەکی زۆر. پێویست بوو لەشکری بێ کە ناوچە مەترسیدارەکان بوو بەهۆی هێزە تایبەتەکانەوە داخی دڵی خۆی بە دوژمن دابمرکێنێتەوە. ئەو ئامانجانە ئامادەکارییە خێرا و دووربینەکانی ڕۆمڵ بوو. ڕۆمڵ لە سەرکردایەتی ڕۆژاوا بوو هەموو ئامرازەکانی خستبووە کار بۆ بەرەنگاربوونەوەی دوژمن. نە ئەتوانرا لە 24 سەعاتی یەکەم هیچ زیادەیەکی بۆ بکا. ئامێرەکان کەوتنە کار و لە 24 سەعاتی دواییدا چەندان هێزی ئامادەکراوی گەورە لە گۆڕەپاندا بەر چاوە کەوتن. پێشەوەی ئەو هێزانە بەشداری شەڕ بکەن هیچ دەستێوەردانێکی تایبەتی نەبوو. لە شەوی پێنج لەسەر شەشی حوزەیراندا ڕۆمڵ بە ئۆتۆمبێلەکەی خۆی بەرەو بەرەی شەڕ بەڕێ کەوت. لەشکری حەوتەم زۆر ماندوو بوو لە شەڕی بەرەنگار بوونەوەی چەتەدارەکانی هاوپەیمانان، تەنها تیپی 21 ی وەکو یەدەگ هەبوو، ئەم تیپەش ئامادەکاری تازەی بۆ کرابوو هەر لە تانکی فەرەنسی کە دەستکەوت بوو، ئەو تانکانە سڵیان نەئەکردەوە لە بەرەنگار بوونەوەی تانکە تازە بابەتەکانی هاوپەیمانان. ڕۆنشتد لە نیوەی شەوی پێنج لەسەر شەشی حوزەیران بروسکەی بۆ هەردوو ناوچەی سەربازی هەردوو تیپی زرێپۆش نارد بۆ ئەوەی ئامادەباش بن هەر کاتێک فەرمانیان پێکرا بە ئاراستەی کان و سانت لۆ بجوڵێن. لە لایەکی ترەوە لە نێوان کاتژمێر دوو نیو و سێ و نیوی بەیانیدا فەرمانی بەسەر هەموو شوێنەکان ڕاگەیاند بەرپرسیارێتی خستە سەر شانی هەردوو ئەو تیپەی سەر بە بارەگای هێزە چەکدارە گشتیەکانی ئەڵمانیان بەم شێوەیە. تیپی وێرانکاری زرێپۆشی دوانزەهەم بە خێرایی بەرەو ئاراستەی لی سیۆکس ئەڕوات و تیپی ڕاهێنەرانی زرێپۆشیش لە ئامادەباشیدا بن لە جموجوڵیان بەرەو وێستگەی ئێلبرت، پاشان هەردوو تیپەکە کاتێک چوونە گۆڕەپانی جموجوڵەکان ئەکەونە ژێر سەرکردایەتی لەشکری بێ. بۆیەش ئەو یەکانەی لەو دوو تیپە زرێپۆشە کە ئێوارە ئەچنە نێو شەڕەکە. سەرۆکی دەستەی ئەرکان و سەرۆکی هۆبەی جموجۆڵی سەرکردایەتی ڕۆژاوا چەند پەیوەندییەکی تەلەفۆنییان لەگەڵ بارەگای گشتی هێزە چەکدارەکانی ئەڵمانیا کرد بۆ ئەوەی ڕەزامەندی بدەن لەسەر دەرچوونی ئەو دوو تیپە. پەیوەندییە تەلەفۆنییەکان لە نێوان کاتژمێر سێ و شەشی بەیانیدا بوو. لە نێوان ئەم کاتژمێرانەدا هێزی ئاسمانی سێ هەواڵیان نارد، ئەو پاڵپشتیانەی کە بەڵێنیان پێدابوون ناتوانن جێبەجێی بکەن، چونکە هەڵوێستی ئەوان لە ڕۆژهەڵات لاوازە، ئەمەش مانای ئەوە بوو هەموو ئەو ئامادەکاریانەی لە پێشووتردا بڕیاری لەسەر درابوو لە پلانەکانی سەرکردایەتی ڕۆژاوا لەگەڵ بادا ڕۆیشت. هێزی ئاسمانی سێیەم لە بەرەبەیانی شەشی حوزەیران تەنها 90 فڕۆکەی هەبوو کە توانای کارکردنی هەبێ لەگەڵ 70 فڕۆکەی شەڕکەریش نەئەتوانرا هیچ دابەزینێک بە ڕێژەیەکی گەورەی ئەو هێزانە بکرێ. سەرکردایەتی گشتی هێزە چەکدارەکانی ئەڵمانیا بڕیاری جوڵەی هەردوو تیپە زرێپۆشەکەی ڕاگرت، ئەو بڕیارەی ڕۆنشتد لەسەر ئەرکی خۆی دابووی. لە بەشی باکووری کۆنتنتین چەندان هێزی ئەمریکی لە هێزە ئاسمانییەکان لە شەڕدا بوون، ژمارەیەکیان نزیک لە نیمچە دوورگەکە دابەزیبوون، ئەمەش لەوانەیە لەبەر هۆی باوبۆران بێ. ئەو یەکە ئەمریکیانە دژی تیپی حەفتاویەکی ئاسمانی ئەڵمانی و چەند یەکەیەکی زەمینی دووەمە جەنگان. بۆیەش ئەو یەکانە سەرگەرمی شەڕ بوون لەگەڵ هێزە سەرەکییەکانی دوژمن. زۆربەی یەکە دابەزیوەکان لە کەنارەکەدا کۆبوونەوە و. پاشان لە دەریاوە پشتگیرییان لێوە کرا. وەکو لە پێشووتردا باسمان کرد سەرکردەی تیپی 91 ی ئاسمانی لە پێنجی حوزەیراندا لە ڕیمیس بوو. پاش گەڕانەوەی لە شەوی هێرشەکەدا بە ئۆتۆمبێلەکەی خۆی کەوتە نێو بۆسەی یەکەی چەتردارە ئەمریکییەکان و خۆی و هاوڕێکانی کوژران. ئەو ڕووداوانە لە نیوەی شەو تا کاتژمێر شەشی بەیانی لە بەرەی کەنارەوە ڕوویاندا. هەر لەم کاتەدا بەرگرییەکانی کەنار خۆیان ئامادە کردبوو بۆ بەرگری کردن. وا دەرکەوت ئامادەکارییە پێشوەختییەکانی چەتردار و یەکە ئاسمانییەکانی هاوپەیمانان هێرشی سەرەکی بەدوادا دێ. لەشکری بێی سەرکردایەتی ڕۆژاوا لە نێوان کاتژمێر شەش و شەش و نیوی ڕۆژی شەشی حوزەیران لە دابەزینی یەکەی هاوپەیمانان لە ناوچەی بەرفراوانی نێوان لاون و فایەر ئاگادار کردەوە کە بەردەوامیش دابەزاندن هەبوو. ئەم دابەزینەش لە ژێر تۆپبارانێکی سەخت لە لایەن تۆپهاوێژەکانی دەریا و هێرشی ئاسمانی بەڕێوە چوو. ئەم ڕاپۆرتەش بۆ هەموو ناوچەکان و سەرکردایەتی گشتی هێزە چەکدارەکان نێردرا. لەو کاتانەدا سەرکردایەتی باڵای ئەڵمانیا فەرمانێکی بۆ ناوچەکە نارد و هەر لەو فەرمانەدا جموجۆڵی هەردوو تیپە تۆپهاوێژە بەناوبانگەکەی ڕاگرت بۆ ئەوەی تیپی دوانزەهەم بەردەوام بێت لە جموجوڵی بەرەو لی سیۆکس. تیپی ڕاهێنەرانی تۆپهاوێژیش لە شوێنی کۆنی خۆیان لە ڕۆژاوای پاریس بمێننەوە و سەرکردایەتی ڕۆژاواشی ئاگادار کردەوە کە تەقەبولی ڕەخنە لەخۆگردن بکەن بەهۆی بەکارهێنانی ئەو دوو تیپە تۆپهاوێژە لەسەر بەرپرسیارێتی خۆیان و بێ ئەوەی فەرمانی فۆهرەر وەربگرن. کاتێک بەرپرسی ژووری جموجۆڵەکان، زەمەرمان، بەو ئەفسەرەی ڕاگەیاند کە بۆ سەرکردایەتی باڵای ئەڵمانیا نارد، دابەزینەکان بەردەوامن و داواشی کرد هەردوو تیپی زرێپۆشەکان بەکاربهێنن. ئەفسەرەکە گوتی، تۆ ناتوانی بڕیاری لەسەر بدەی چونکە دابەزینی سەرەکی لەوانەیە لە شوێنێکی تر بێ. سەرکردایەتی ڕۆژاوا زۆر هەوڵی دا بۆ ئەوەی سەرکردایەتی باڵای ئەڵمانیا ڕازی بکا بەوەی کە کاتی بەرگری کردن هاتووە و نابێ دوا بکەوێ ئەگەر دوژمن هێرشی کردە سەر بەرەیەکی تر ئەبێ بتوانرێت پاڵپشتی بۆ ئەو بەرەیە ڕەوانە بکرێت و ئەگەر هاوپەیمانان لە نۆرماندی سەر نەکەوتن ئەوا هێزی زیاتر ئەنێرینە ئەو بەرەیە. بە تەلەفۆن پەیوەندیم بە بارەگای هێزە چەکدارەکانی ئەڵمانیاوە کرد لەمەڕ ئەم بابەتەوە. لە بەیانییەوە تا چەند کاتژمێرێکی دوای نیوەڕۆژ هەر خەریکی پەیوەندییەکان بووم، بەڵام بێ ئەنجام بوو. وەڵامەکانیان دووبارە بوو ئەیانگوت، ئەبێت فۆهرەر بڕیاری بدا. هیتلەر تا کاتژمێرەکانی بەیانی کاری ئەکرد و نیوەڕوانیش ئەخەوت. بۆیەش لە بارەگای سەرکردایەتیی باڵای ئەڵمانێ کەسێک نەبوو بتوانێت هێتلەر لە خەو هەڵسێنێ. بۆیەش زانیارییە گرنگەکانی پێ نەگەیشت تا چەند کاتژمێرێکیش کە دوژمن پەلی هاویشتبوو. لە کۆتاییدا هێتلەر لە کاتژمێر سێ و چواری شەو بڕیاری بەشداری پێکردنی هەردوو تیپە زرێپۆشەکەی دا تا بەشداری بکەن، بەڵام ئەو کاتە زۆر درەنگ بوو، چونکە ئەو دوو تیپە تا حەوتی حوزەیران نەیانەتوانی بەشداری شەڕ بکەن. تەنانەت وا بیرەکرایەوە کە بۆ هەشتی حوزەیران بەشداری ئەکەن لەبەر چەند هۆیەکی خەتەرناکی ئاسمانی. ئەو کاتەش هاوپەیمانان زەفەری بە چەند بنکەیەکی کەناری ئەگەیەنن و چەند پردێکی دروستکراویش بنیادەنێت، بۆیەش لەو باوەڕەدا نەبوون هێرشی بەرامبەر سەرکەوتوو بێ. ڕەشبینی باڵی کێشابوو شەڕەکەش لە داخورپان بوو. هەردوو تیپە زرێپۆشەکە لە نیوەشەوی شەشی حوزەیران بەڕێکەوتن. بەهەرحاڵ ڕۆنشل و سەرۆکی دەستەی ئەرکان لە هەڵوێستەکە دوودڵ بوون کە ئایە ئەتوانرێت بەم شێوەیە ڕێگە لە دابەزینی دوژمن بگیرێ؟ ئەگەر ئەو دوو تیپە زرێپۆشە لە کاتژمێر یەکی بەیانی جموجۆڵیان بکردایە، یەکە پێشکەوتووەکانیش نەیانەتوانی لە بەرەبەیانی ئەو ڕۆژەدا بگەنە شوێنی شەڕەکە کە ئامانجی هێرشی ئاسمانی هاوپەیمانان بوو. تیپی کاولکاری زرێپۆشی دوانزەهەم زۆر لە ناوچەی دابەزینەکە نزیک بوو، ئەیتوانی لە نیوەڕۆدا بەشداری شەڕەکە بکا، یان بە لایەنی کەمەوە لە شەودا بەشداری بکا، چونکە سەت میل لە دابەزینەکە دوور بوو. ئەگەر ئەو دوو تیپە زرێپۆشە پێکەوە بڕۆشتبانایە لە بەرەبەیانی ڕۆژی حەوتی حوزەیراندا بەشدارییان بکردایە، بەڵام ئەو لێکدانەوانە لە ڕاستییەوە زۆر دوور بوون. هێرشی هاوپەیمانان ناوچەی کەناری گرتەوە و بەرگرییەکانی ئاڵمانیا لە ژێر هێرشی ئاسمانی سەختدا بوو. ئەگەرچی هێرشەکان سەخت بوون، بەڵام کاولکاری نەبوون. بۆیەش هەموو یەکەکان ئاگەدار کرانەوە کە ئەوان لەژێر هێرشێکی تۆپبارانی سەختدان لەلایەن تۆپهاوێژە قورسەکانی دەریایی. سەرکەوتنی هاوپەیمانان بە ئاسانی بوو، بەڵکو بەهۆی ئەو لایەنە هونەری و مادیەی کە هەیانبوو کەمێکیش سوودیان لە هەڵەی ئەڵمانەکان وەرگرت. چەکی ئەڵمانی لە ساڵی 1944 ەوە پێشکەوتنی بەخۆوە نەبینیبوو. هەندێک لە تیپەکان باش بوون و هەندێکی تریان زۆر خراپ بوون. هاوپەیمانان لە بەرەیەکەوە بە هەموو هێزی ئاسمانی و مادییەوە هێرشیان کرد. بەرگرییەکانی ئەڵمانیایان تێکشکاند، وەکو بەرگرییەکانی ساڵی 1944، 1945. ئێوارەی شەشی حوزەیران شتەکان ڕوون بۆوە و هیچ هیوایەک نەما بۆ هەوڵی ڕێگەگرتن لە دابەزاندنی ئەو هێزە مەزنە. لەوانەشە دژەهێرشیش هەبێ کە ڕەنگە سەریش بکەون، بەڵام ئەمەش بارودۆخی گشتی ناگۆڕێ. تیپی 88 ی ئەمریکی جەختی کردبۆوە سەر دەوروبەری فالۆن. هەروەها تیپی 101 ی ئەمریکیش لە نزیک کارینتان بوو. ناوچەکانیشی درێژ دەبۆوە تاکوو ئۆرۆن. ڕاپۆرتەکانیش ئاماژەیان بەوە ئەکرد کە سنووری هەردوو تیپەکان تاکو ڕۆژاوای بابۆکس درێژە بۆوە. شەڕکردنی زووی دژ بە تیپی 82 ی ئامریکی سەرکەوتوو بوو، بەڵام دژە هێرشەکانی ئەڵمانی سەرکەوتنی یەکلاکەرەوەیان بەدەست نەهێنا. هاوپەیمانان ئێستا دوو ئاراستەیان هەیە کە ئەتوانن هێرشی لێبکەن، بەرەو ئارون بە ئاراستەی پاریس، هەروەها بەرەو باکووری کۆنتنتین بە ئاراستەی قەڵای شاربورگ. بەشی سیانزەهەم دواهەمین تیر. ڕۆنشتد لە شەشی تەمموزەوە تا سەرەتاکانی مانگی ئەیلولی 1944 بە خانەنشینی مایەوە. بەڵام بۆ ئەوەی مانای دووبارە بانگکردنەوەی بزانین بۆ دووبارە وەرگرتنی سەرکەردایەتی شەڕ، پێویستە باسی هەموو ئەو ڕووداوانە بکەین کە لە ماوەی خانەنشینی ڕۆنشتددا ڕوویاندابوو. پاش چەند ڕۆژێک لە وەرگرتنی پۆستەکەی سەرکردەی گشتیی فۆن کلۆکا هەستی بە هەڵوێستی ئەڵمانییەکان کرد کە لە ڕۆژاوادا دژی هاوپەیمانان شەڕیان ئەکرد. هاوپەیمانان کۆنترۆڵی ئاسمانیان کردبوو. هەستی کرد ئەو هەڵوێستەی ئەو پێشتر چاوەڕوانیەکرد زۆر جیاوازترە لە هەڵوێستی ڕاستەقینەی ئێستا. لە سەرەتا زۆر بە توندی لەگەڵ ڕۆمڵ بە گژ یەکدا چوون. ئەو داوای لە ڕۆمڵ ئەکرد هەموو فەرمانەکانی جێبەجێ بکا. کلۆکا زۆر چالاک و بەهەڵوێست بوو. هەردەم لە هێڵەکانی پێشەوەی شەڕ بوو. پێویست بوو لەسەری پێش هەموو شتێک ڕێکخستنی سەرکردایەتی ڕۆژاوا ڕێکبخاتەوە. ئەو ڕێکخستنەی کە پێشتر لە بەرەی ڕۆژهەڵات ئەزموونی ئاوای نەبینیبوو. لە نۆرماندی نە تەنها هەڵوێست لە خراپەوە بۆ خراپترە چوو، بەڵکو لە بەدبەختییەوە سەرکردەی پێکهاتەی سوپای بێی ڕۆمڵ زۆر بە خەستی بریندار بوو. ئەمەش کاتێک چەند فڕۆکەیەک هێرشیان کردە سەر ئۆتۆمبێلەکەی لەو کاتەی بەرەو بەرەی ڕۆژاوا لە سەردانێکدا بوو. شۆفێرەکەی کوژرا و ئۆتۆمبێلەکەشی خۆی بە درەختێکدا کێشا و ڕۆمڵیش خۆی فڕێدا بۆ دەرەوەی، چەند ئەندامێکی لەشی زۆر خراپ شکابوو. چارەسەری سەرەتایی بۆ کرا و گواسترایەوە نەخۆشخانەی ڤینسنت لە یەکێک لە گەڕەکەکانی پاریس. هێتلەر بەم هەواڵەی زانی و داوای لە کلۆکا کرد ببێتە بەرپرسی سوپای بێش بێجگە لە کارەکەی خۆی. لەو هەڵوێستە ناخۆشەدا فۆن کلۆکا لە هەڵوێستێکی دژواردا بوو کە نەئەتوانرا بەردەوام بێ، چونکە ئەو لە یەک کاتدا سەرکردەی بەرەی ڕۆژاوا و سەرکردەی گشتی پێکهاتەی سوپای بێ بوو. کلۆکا بڕیاریدا بچێتە لاڕۆش کویۆن واتە بۆ بارەگای پێکهاتەی سوپای بێ بۆ ئەوەی شەڕی نۆرماندی لەوێوە بەڕێوە ببا. لە هەمان کاتدا کارەکانی خۆی بەهۆی دەستەی ئەرکانەکانی لە سان جێرمان بەڕێوە برد. بەمەش دوو بارەگای گەورەی هەبوو کە 40 میل لە یەکترەوە دوور بوون. لە نێوان هەردوو بارەگاکە پەیوەندی بێتەل هەبوو. منیش هەموو ڕۆژێک سەردانی لاڕۆش کوێنم ئەکرد بۆ ئەوەی هەرچی ڕووداوی نوێیە پێ ڕابگەیەنم و ڕاپۆرتەکانی وەربگرم. لەم هەڵوێستانەدا لە بیستی تەمووز چەند ڕووداوێکی ناخۆش ڕوویان دا. هەوڵی کوشتنی هێتلەر و لە پانزەی ئاب هاوپەیمانان هێزەکانیان لە کەناری دەریای سپی ناوەڕاستی لای فەرەنسا دابەزاند و ئەنجامەکانی ڕووداوی بیستی تەمووزیش بە ڕوونی پاش هەفتەیەک دەرکەوتن. لە ناوەڕاستی مانگی ئاب بەرەی ڕۆژاوا ببووە مەترسیدارترین بەرەکانی جەنگ. کلۆکا لە ڕێگای گەڕانەوەی بۆ لای کەسوکاری لە مێتز ژەهر ئەخوات و مارشاڵ مۆدڵ لە جێگای ئەودا دەست بەکار ئەبێ. سەرکردەی سەربازی لە پاریس لیوا فۆن ستولبناگڵ لە 21 ی تەمووز هەوڵی خۆکوشتنی دا کاتێک لە ڕێگای گەڕانەوەی بوو بۆ بەرلین و هەردوو چاوی لە دەست دا. لە ڕاستیدا ئەو ڕۆژانە ڕۆژانێکی سەخت بوو. مۆدڵ هەر وەکو سەرکردەی گشتی لە ڕۆژاوا سەرکردەی گشتی سوپای بێ بوو لە بارەگای سوپای بێ. کاتێک هاوپەیمانان هێرشیان کردە سەر سین لە ناوەڕاستی مانگی ئابدا، مۆدڵ بارەگای هێنایەوە دواوە. من فەرمانی گواستنەوەی بارەگای گشتی سوپام وەرگرت بۆ ناوچەی چیایی نزیک ڕیمس. بەمەش دووری نێوان هەردوو بارەگاکە بووە نزیکەی 60 میل. مۆدڵ لە بارەگای پێکهاتەی سوپای بێ سەرقاڵ بوو بە شەڕی سەختی باکووری فەرەنسا. من و سەرۆکی ژووری حەرەکە سەرقاڵ بووین بە دروستکردنی پەیوەندی لەگەڵ فڕۆکە ئاسمانی و هێزی دەریایی و سوپای جیم لە باشووری فرەنسا. لە بارەگای سەرکردایەتی ڕۆژاوا چەندان دەنگ داوای گەڕانەوەی ڕۆنشتدیان ئەکرد بۆ خزمەت. پاشان چەند گفتوگۆیەک لەگەڵ زمرمانی سەرۆکی هۆبەی حەرەکات، بڕیارمدا نامەیەک بۆ فەریق جودڵ بنێرم. لە نامەکەدا بۆ سەرکردایەتیم ڕوون کردەوە و گوتم سەرکردەی گشتی تاکە کەسێکە و بەرپرسی دوو بارەگایە کە لە یەکترەوە دوورن و بەرپرسی دوو ئەرکیشە و داوام کرد فۆن ڕونشتد وەکو سەرکردەی گشتی لە ڕۆژاوا دابمەزرێتەوە. مۆدڵ ئەم داواکاریەی گەیاند بە بارەگای سەرکردایەتی باڵای ئەڵمانیا. پاش چەند ڕۆژێک هەواڵی خۆشمان پێ گەیشت ئەوە بوو هێتلەر داوای لە مارشاڵ ڕۆنشتد کردبوو جارێکی تر پۆستی سەرکردایەتی هێزە گشتیەکانی لە ڕۆژاوا وەربگرێتەوە. هەڵوێستەکەی هیچ ئامانجێکی لێ چاوەڕوان نەئەکرا، بەڵام دووبارە مارشاڵ گەڕایەوە. لە مارشاڵ فۆن ڕۆنشتدیان پرسی بۆچی گەڕایتەوە پۆستی سەرکردایەتی لە ڕۆژاوا، هەرچەندە ئەوەش ئەزانیت هەڵوێستەکە بۆ ئەڵمانیا سەختە. بەڵام وەڵامی دایەوە و گوتی، هۆیەکە زۆر ئاسانە، من ئەرکی سەربازی جێبەجێیەکەم، ڕێگر نیم لە ئەرکی خۆم جا لە هەر مەترسییەکدا بێ. ئەشزانم یەکە سەربازییەکان دڵگران بوون بە خانەنشینکردنی من لە 1944. هەروەها ئەوەشەزانم کە هەڵوێستەکە سەخت بووە بە تێکەڵکردنی سەرکردایەتی ڕۆژاوا و سەرکردایەتی پێکهاتەی سوپای بێ. سەرکردە گەورەکانی هاوپەیمانان و هەرێمەکانی تر هەستیان بە گەڕانەوەی مارشاڵ ڕۆنشت دەکرد و لە ناوەرۆکی گەڕانەوەیە گەیشتن و وەکو ئەوە بوو وڵاتەکەیان مەترسییەکی بەسەردا هاتبێ. ڕۆنشتد دوور بوو لە هەر مەبەستێکی تاکەکەسی لە گەڕانەوەیدا. ڕۆنشتد لە 1940 گەیشتبووە پلەی مارشاڵ پاش ئەو سەرکەوتنە مەزنانەی کە بەدەستی هێنابوو. ئەمەش بەرزترین پلەیە کە ئەفسەرێکی سوپا هەوڵی بۆ بدا. ئەو هەرگیز پێویستی بە نیشانەی ئازایەتی و لاواندنەوە نەبوو. جانتاکەی پڕ بوو لەو دیاری و بەخشینانەی کە لە ماوەی خزمەتی درێژدا بەدەستی هێنابوو. ئەیتوانی لە ئەڵمانیا دوور لە هەموو بەرپرسیەتییەک بژی. ڕۆنشتد چەندین جار هەستی بە هەڵوێستە مەترسیدارەکان ئەکرد هەر لە دەستپێکردنی هەڵمەتەکان بۆ سەر ڕووسیا لە ساڵی 1943 نەیتوانی هەڵوێستە مەترسیدارەکانی بگۆڕێت و بوونی لە نێو پیاوەکانیدا بەرز بووبووەوە، چونکە لە کاتی تەنگانەدا بەجێی نەهێشتبوون. ئەو وڵاتانە چەند دڵخۆشن کە پیاوی لەو جۆرەیان هەبێ، ئەوانەی خزمەتی ئەکەن بەبێ بەرامبەر. لە تەممووزی 1944 داوام کرد بمگوازنەوە یەکە چالاکەکان، بەڵام سەرکردایەتی باڵا داوایەکەی ڕەت کردمەوە. بەڵام ئێستا و لە سەرەتای ئەیلوول داواکەیان قبووڵ کردم. لە پشتی منەوە لیوا وێستڤاڵ هەبوو کە ئەفسەرێکی خاوەن ئەزموونی مەزن بوو لە ئەفریقا و ئیتالیا. لە سەرەتادا پۆستی سەرکردایەتی فەیلەقێکی وەرگرت، پاشان بوو بە سەرکردەی سوپا لە ڕۆژاوا. بەم دوورییە زۆر دڵتەنگ بووین، بەڵام بڕیارەکانی هێتلەر هەرگیز هەوڵی ڕەتکردنەوەی تیا نەبوو. لە پێنجی ئەیلولدا ئۆتۆمبێلەکەی مارشاڵ گەیشتە سەرکردایەتی ڕۆژاوا لە ئارنبێرگ نزیک کۆبلنز. هەموو ئەفسەر و سەربازەکان بەدەم زەردەخەنەوە سڵاویان لە سەرکردەکەیان کرد. ڕۆنشتد زانیاری تەواوی وەرگرت و هەڵوێستی گشتی لەلا ڕوون بووەوە. لە کاتێکدا سەرۆک ئەرکانی نوێ لیوا ویستڤاڵ لە بارەگای هێتلەر کاری ئەکرد، ڕۆنشتد هەڵوێستەکەی بەم شێوەیە ڕوون کردەوە. ئێستا ئێمە لە سەرەتای ئەیلولی 1944 داین، ئایە هاوپەیمانان ئەتوانن چی بکەن؟ هێڵی گشتی جموجۆڵەکان وەکو لە پێشتردا باسمان کرد لە نۆرماندیەوە بەرەو هەردوولای پاریس و هەردوولای ئیخن درێژەبێتەوە بە ئاراستەی ڕوور و باکووری ئەڵمانیا و بۆ ناوەوە بە ئاراستەی بەرلین. بۆیەش باکووری ئەڵمانیا زیاتر لە باشووری ئەڵمانیا و ناوچەکانی تر مەترسیدارترە بۆ شەڕکردن. بریتانییەکان هێڵی جموجوڵەکانی تایبەت بە خۆیان گۆڕی و بەلچیکایان بڕیوە و بەرەو ڕاین هاتن بەرەو باکووری ئەڵمانیا و کەنارەکانی. فەرەنسیەکانیش لەگەڵ هێزێکی بێهێزی ئەمریکی بەرەو پێشە هاتن بە ئاراستەی ڕاین لە باشووری ئەڵمانیا بە پێی پلانە کۆنەکەیان لە سەردەمی لویسی چواردەهەم. ئایە بەشێکی ئەو هێزە سەرکوتکەرەی ئامریکا بەرەو کوێ دێ؟ ئایە ئەتوانن بە هەماهەنگی سوپای باشووری هەوپەیمانان بەرەو فرانکفۆرت بێت یان هاوکاری لەگەڵ هێزە بریتانیەکانەکەن و بە ئاراستەی ئەیخن ڕور بەرلین دێن؟ بڕوام وابوو بەشێکی مەزنی سوپای ئەمریکا بەرەو باکووری ڕۆژهەڵات دێن لەسەر هێڵی ترێر ئێخن و بە ئاراستەی یەکەی کۆڵۆن ڕۆر باشوور بەرەو باکووری ئەڵمانیا. پاش ئەوەی هاوپەیمانان ئەگەنە سنووری ئەڵمانیا، ئەڵمانیای باشووریش کە بەرگەی هێرش ناگرێ بە ئاسانی ئەکەوێتە دەستیان. کاتێک جموجۆڵەکان ڕێڕەوی خۆیان گرت هەستم کرد ڕایەکانی خۆم زۆر ڕاست دەرچوون. پێشبینیم کرد هاوپەیمانان پێش ڕووسەکان هەوڵەدەن بگەنە بەرلین. بێرۆکەی ڕۆنشتد کە پەیوەست بوو بە باشترین پلانی هاوپەیمانان لە پاییزی 1944 زۆر دڵخۆش بوو، چونکە دەستەی ئەرکانەکانی بریتانیا و ئامریکا و فرەنسا و کەتیبە سەربازییەکان ماندوو بووبوون بە باسکردنی ئەو کێشەیە. وا دیترابوو مارشاڵ مۆنتگمری بێرۆکەکانی زۆر لە مارشاڵ ڕۆنشتد نزیک بوو، پێشبینی کردبوو لە ئەیلوولدا ئەم ڕووداوانە ڕوو بدەن. ئەرکی سەرەکی سەرکردایەتی ڕۆژاوا بریتییە لە ڕاوەستاندنی جموجۆڵی پاشەکشەکردنی گشتی و بەهێزکردنی یەکەی بەرەکەیە، لەبەر ئەوەی سەرکردایەتی باڵا زۆر دەست وەرئەداتە ئەرکەکان. بۆیە ئەم هەوڵدانە سەرکەوتنی تەواو بەدەست ناهێنێ. هۆڵەندا کە لە بازنەی لای ڕاستی بەرەی گشتی بوو، ئەبوایە پارێزگاری لێ بکرێ جا بە هەر شێوەیەک بێ، دوور لە چۆڵکردنی ئەو وڵاتە بە شێوەیەکی ڕێکخراو. و بەشێکی ڕێکنەخراوی یەکەکان کە بە سوپای نۆزدەهەم ناسرابوو، ئەبوایە پارێزگاری بکردبایە دوور لە ڕۆژاوا. چونکە هێتلەر فەرمانی دابوو هێزی زرێپۆشی پێنجەم هێرش بکاتە سەر دەشتی لانکرس. سوپای نۆزدەهەم لەسەری پێویست بوو زۆر بە خێرایی هێڵی ڕۆژاوای چیایی فوجی بێلفۆرت بگرێت. بۆ ئەوەی لەو شوێنەدا سوپاکەی ڕێک بخرێتەوە و بە هاوکاری سوپای یەکەمیش کە ئامادەباش بوو لە باکووردا پارێزگاری بکەن لە بەرەکە. ڕۆنشتد بە سەیرکردنی توانای بەرگری هەڵوێستی بەم شێوەیە ڕوون کردەوە. من ئەتوانم بڕیار لەسەر ڕاستەقینەیی دیواری ڕۆژاوا بدەم کە هیچ گونجاو نییە. دیارترین کەموکوڕییەکانی ئەم دیوارە درێژبوونەوەیەتی لە یەکەی باشوورەوە بۆ شاربورگ. ئەبوایە درێژبوونەوەکەی لە چیاکانی فۆجەوە بە ئاراستی بێلفۆرت بوایە لە کاتێکی گونجاودا. ئەم هێڵەش لەسەر نەخشەی ئاماژەی بۆ کراوە، بەڵام هەرگیز دروست نەکراوە. قەڵای میتزیش هەمان ڕۆڵی خەمناکی بینی وەک ئەوەی قەڵاکانی کەنارەکانی فەرەنسا بینیان. ئینجاش هیچ بڕیارێک دەرنەکرا بۆ ئەوەی لە کاتێکی گونجاودا فەرامۆش بکرێن. ئەمەش پاشئەوەی بەرە بەرە بایەخی نەئەما لە بەرەی جەنگ. ئەو قەڵایانەش بەردەوام ئەبوونە هۆیەوەی سەربازەکانمان قووت بدرێن بەبێ ئەوەی بتوانین دوژمنەکانمان ڕابگرین. هیچ بەرگرییەک نەبوو بۆ ڕاین. پارێزگارییەکەش بە شێوەیەکی گونجاو نەبوو. سەرکردە هەرێمییەکانی نازییەکان چەندان بەرگرییان بە هاوکاری دانیشتوانی ڕۆژاوای ڕاین لە نێوان دیواری ڕۆژاوا و ڕووبارەکان دروست کردبوو، بەڵام لە لایەنی سەربازییەوە ئەو بەرگرییانە سوودیان نەبوو. بێرۆکە سەربازییەکان پێیان وابوو ئەبێت بەرگرییەکی سەخت بکرێت بۆ ماوەیەکی زۆر لە ڕۆژاوادا بۆ ئەوەی کات بەدەست بهێنرێ، پاش ئەوەش ئەتوانرێت پاشەکشە بکرێ بۆ دواوەی ڕاین. کاتێک ڕۆنشتد گەڕایەوە سەرکردایەتی ڕۆژاوا لە ئەیلولی 1944، بەرەکە بەم شێوەیە درێژ بووبووەوە. ئۆستند، ئەنتوێرب، ماستریخت، لیج، وڵاتی لۆکسمبورگ، میتز، نانسی، بەرەو باشووریش. هیچ پەیوەندییەکیش لەگەڵ بێلفۆرت نەبوو تاکوو سنووری سویسرا. ئەبوایە پەیوەندی هەبوایە لەگەڵ سوپای نۆزدەهەم لە باشووری فرەنسا. بەڵام ئەو سوپایە لەم ڕۆژانەدا شەڕی ئەکرد لە ڕۆژاوا. سەرکردایەتی ڕۆژاوا لە دوو تێکەڵە سوپا پێکئەهات کە بەم شێوەیە بوو. یەک، پێکهاتەی سوپای بێ بە سەرکردایەتی مۆدڵ بوو، هەریەکە لە سوپای پانزەهەم و سوپای چەتردارەکان و سوپای حەوتەمی لەخۆ گرتبوو. دوو، پێکهاتەی سوپای جیم بە سەرکردایەتی بلاسکویتس، هەردوو سوپای یەکەم و نۆزدەهەمی لەژێر کۆنترۆڵدا بوو. سنووری جیاکەرەوەی نێوان هەردوو پێکهاتەی سوپاش لە هۆزدن درێژ بووبۆوە بە بیتبێرگەوە ئەچووە ئاندەرناخ و ئینجا بۆ ڕاین. ڕۆنشتد لە لایەنی سەربازییەوە هەستی ئەکرد کە شەڕەکەیان دۆڕاندووە و سیاسییەکانیش بە ئاراستەیەکی خراپ هەنگاوەنێن. بەڵام لە گۆشەنیگای سەربازی و لاوەکییەوە بێجگە لەمە چارەسەری تر نەبوو کە گونجاو بێ. مارشاڵ کاتێک گەیشت درکی کرد و فەرمانی دەرکرد بۆ هەردوو سوپاکە تاکو بەرەکانیان بگوازنەوە بۆ هێڵی زۆڵ، لیسڵ، ئارنهێم، مۆن، دیواری ڕۆژاوا، لایەنی ڕۆژاوای چیاکانی فۆج، بلفۆرت. و دوور بکەونەوە لە هەر شەڕێک کە پێویست نییە و ڕێگا بگرن لە هاتنە ژوورەوەی دوژمن. بەمەش کات بەو یەکە ماندوانە ئەدات لە شەڕەکەدا زیندوێتی و ڕێکخستنی خۆیان وەربگرنەوە بۆ بەرگری کردن. بە پێی بڕیارەکانی ڕۆنشتد یەکەی زرێپۆشەکان ئەبوایە شوێنی خۆیان بگرن لە دوورەوەی ئەو بەرەیەی کە بۆیان دەستنیشان کرابوو. لەو کاتەدا هاوپەیمانان پێویستیان بە ڕاوەستانێکی کورتەبێ بۆ ڕێکخستنەوەی هێزەکان. ئەم ڕاوەستانەش سوود بە ئەڵمانێکان ئەگەیەنێ. بەڵام ئەو هەموو بێرۆکانە چ سوودێکی هەیە کاتێک فەرمانی سەرکردایەتی باڵا بە نا وەڵام بدرێتەوە؟ وەکو پێشتر وتمان ڕۆنشتد حەزیەکرد واز لە هۆڵەندا بهێنێت و هەموو هێزە بەرگرییەکان بگەڕێتەوە بۆ ئەوەی لە کاتی پێویستدا بەکاریان بهێنێ. بەهەرحاڵ ڕۆنشتد ئەیزانی دوژمن پاشەکشێ ناکات و ئەویش ناتوانێ لاببرێ یان گۆڕانکاری تیادا بکرێ. هۆڵەنداش کاریگەرییەکی ئەوتۆی نییە لە لایەنی سیاسییەوە. ئەگەرچی هێتلەر بیری لێیەکاتەوە. پارێزگاری کردن لەو زەویە نزمە کشتوکاڵیەکان بایەخێکی ئابووری هەبوو، بەڵام هۆڵەندا خۆی تووشی کێشەیەکی خۆراکی و کەمیی خۆراکی ببوو. بنکەیەکی چەکی سەرکەوتنیش لە باکووری هۆڵەندا بوو، بۆیە ئەبوایە پشت لەو بنکەیە بکرێ، بەڵام ئەو بنکەیە کاریگەری بەسەر جەنگەوە نەبوو. هاوپەیمانان بەرەو ڕۆژهەڵات هاتن و گەیشتنە هێڵی بێلفۆرت فۆج میتز لیونج. هەندێک لە یەکە سەربازییەکانیش ئاراستەیان بەرەو باکوور بوو بۆ ڕاینی خواروو. بەڵام هێزەکان لاواز بوون. بێرۆکەیەک هەبوو بۆ ئەوەی لە هۆڵەنداوە ئەڵمانییەکان هێرش بکەن بەرەو ئانتوێرب، بەرەی هاوپەیمانان لە باکوور کۆنترۆڵ بکەن. بەڵام لە ساڵی 1944 ئەم جۆرە بیرکردنەوەیە گونجاو نەبوو، چونکە ئەو هێزانە ئەبوایە ئامادەباشییەکی چاکیان هەبوایە و کاریگەری دوو هێزیان تیابوایە. لە هەمان کاتدا ئەبوا هێزی ئاسمانی ئەڵمانی بەهێزتر بکرابایە. هەروەها زۆر ئەستەم بوو هێزە ئەڵمانییەکان بەربەستە تەکنیکی و زەویە تەنگەکانی خوارەوەی ڕاین و مۆز و ناوچەی ژێر ئاوکەوتووەکان ببڕن. لە مارتی 1944 دا ڕۆنشتد بڕوای وابوو کە ڕووبار و ناوچە بەرزاییەکان شوێنێک نین کە بتوانرێت پارێزگاریان لێ بکرێ بۆ ماوەیەکی زۆر. بەڵام بۆ ماوەیەکی کورت کێشە دروست ناکا. جارێکی تر لێڵییەک دروست بوو لە پەیوەندییەکانی نێوان سەرکردە ناوخۆییەکان. ڕاین لە نێو دەشتەکانی ئەڵمانیا بوو. بەمەش بۆیە نەئەکرا دەسەڵاتی ناوخۆیی بارەگاکان سەرقاڵ بن بەو ناوچەیەوە. سەرکردە نازییەکانیش هەوڵیاندا لەگەڵ خەڵکدا ڕێگریان دروست کرد بۆ بەرگرییەکانی ڕاین، بەمەش هەوڵەکانی ڕۆنشتدیان سەختتر کرد بۆ پارێزگاری کردن لە ڕووبارەکان. لە دواییدا بڕیاردرا دەسەڵاتی پارێزگاری کردن لە ڕووبارەکان بدرێتەوە دەست سەرکردایەتی ڕۆژاوا، لەم کاتەشدا ڕۆنشتد تەنها توانای دەرکردنی بڕیاری پارێزگاری کردنی لە ڕاین لە دەست دابوو. ئەگەرچی هەستی ئەکرد کاتەکە زۆر دواکەوتووە. ڕووداوەکانی لایەنی ئەڵمانی لە ڕۆژاوا لە نێوان ساڵەکانی 1944، 1945 جەنگێکی دۆڕاو بوو کە پیاوە سیاسییەکان دەستیان لێ شتبوو. لە ناوەرۆکیشدا پاڵەپەستۆیەکی گەورەیان لەسەر بوو لە هەردوو لایەنی ڕۆژهەڵات و ڕۆژاوا. ڕووسییەکان زۆر بە خێرایی بەرەو ڕۆژهەڵاتی سنووری ئەڵمانیا و باشوورە ڕۆیشتن و ئاراستەی وڵاتی هەنگاریا. هاوپەیمانان پاڵەپەستۆیان خستبووە سەر باکووری ئیتالیا و لە ناوچەی دۆڵەکانی ئەلب و ئەلەب نزیک ئەبوونەوە. دوژمن هەنگاوەکانی بەرەو سنووری ڕۆژاوای ئەڵمانیا ڕێک خستبوو. هێزە ئاسمانییەکان ئەیانتوانی لە چوار قۆڵەوە هێرشی ئاسمانی بکەن و گواستنەوەی بەروبوومە پیشەسازی و خەڵووز و ئاسن و ماددەی تریش کارێکی گران بوو لە ژێر هێرشی هێزە ئاسمانییەکانی هاوپەیمانان. لە مانگی ئەیلولی ساڵی 1944 شەڕ لە ڕۆژاوا زۆر سەخت بوو، سەرکردایەتی باڵاش بڕیاری دابوو کە ئەبێ پارێزگاری لە هەموو زەوێکان بکرێ جا بە هەر شێوەیەک بێ. سوپای پانزەهەم و خۆی لە بارێکی مەترسیداردا بینیەوە لە باشووری هۆڵەندا و باکووری بەلچیکا. لە چرکەی کۆتاییدا ڕێگە درا بە پاشەکشێ کردن بۆ خوارەوەی سکێلدت. بەڵام ئەم پاشەکشێکردنە لە ڕاستیدا بەزین بوو. سوپای بێ توانی بەرەیەکی هەماهەنگ دروست بکا بۆ پارێزگاری کردن لە هۆڵەندا. ڕۆنشتد توانی بەرەیەکی پتەو دروست بکات ئەگەرچی دەستەی ئەرکانی هێزە گشتیەکانی ئەڵمانیا هونەری جەنگیان بەرەو گاڵتەجاڕی گۆڕیبوو. چاوەڕواننەکرا پاش چەند هەفتەیەک هاوپەیمانان بتوانن ئەم هێڵە ببڕن. تیپی چەتردارانی جیکەر تا ئەو کاتەش توانایەکی باشی شەڕیان هەبوو. چەند تیپێکی زرێپۆشیش ئەیانتوانی چارەسەری بارە ناهەموارەکانی بکەن. بەڵام ئەم تیپە زیاتر لە 40 تا 50 زرێپۆشی هەبوو. جەنگەکە تا ئەها سەختترە بوو، چونکە هێتلەر بەردەوام فەرمانیەدا کە جێگاکانی خۆیان جێ نەهێڵن و یەکە سەربازییە ئەڵمانییەکانیش ڕۆژ بە ڕۆژ لەبەر یەک هەڵەوەشایەوە. ئایە بۆچی هاوپەیمانە ڕۆژاواییەکان ئەم هەلەیان بۆ شەڕ نەقۆستەوە؟ لەسەریان بوو بە ئاراستەی ناوچە زیندووەکان بچن و بەرەی ئەڵمانی ببڕن، ئەگەر هیچ بەرگرییەک نەبوایە ڕێگریان لێ بکا. ڕۆنشتد چاوەڕێی هێرشێکی گەورەی ئینگلتەرا و ئەمریکایە کرد بە ئاراستەی باکووری ڕۆژاوا لە ناوچەی ئەیخن ڕۆد تاوەکو بەرلین. ڕۆنشتد خۆشحاڵ بوو کە هاوپەیمانان هەلێکی تریان داوەتێ تاوەکو بۆ ماوەیەکی کاتی تیشک بخاتە سەر سنووری ئەڵمانیای ڕۆژاوا. سەرکردە ڕۆژاواییەکانی هاوپەیمانان لەوانەیە چەند هۆیەکیان هەبووبێ بۆ ئەوەی ڕاستەوخۆ هێرش نەکەن. لەوانەیە دیواری ڕۆژاوایان بە بەربەستێکی سەخت دانابێ لەبەردەم هێرشەکانیان، یان ئامادەکاری پاڵپشتی هێزەکانیان نەبووبێ. بۆیەش بۆ کاتێک لە جموجۆڵ وەستان. ئەم بیر و بۆچوونانە لە کاتدا لە سەرکردایەتی ڕۆژاوای ئەڵمانیا باسکرا، بەڵام هۆی سەرەکی وەستانی جموجۆڵی دوژمن نەئەزانرا لە ساڵی 1944 دا. هەواڵگری ئەڵمانیا هێزەکانی دوژمنیان بە نۆ یەکەی ئاسمانی بریتانی مەزەندە ئەکرد. نیوەی ئەو هێزانە لە ناوچەی نۆرمەندی بوو، بەڵام نیوەکەی تر نەئەزانرا لە کوێیە. سەرکردایەتی ڕۆژاوای ئەڵمانیا پێشبینی دابەزینی دوژمنیان لە ناوچە زیندووەکانی بەرەی دیواری ڕۆژاوا و نزیک بێلفۆرت دەکرد و ئەو کات لەگەڵ ئەو هێزە ئەڵمانیەی کە پاشەکشێیان کردبوو ئەکەوێتە جەنگەوە. سەرکردایەتی ڕۆژاوای ئەڵمانیا هەستی کرد کە لە ناوەڕاستی ئەیلولدا بەریتانی و کەنەدیەکان هێرش ئەکەنە سەر ڕاین، چونکە دوژمن هەموو ناوچەکانی خوارەوەی ڕاینیان لە ڕێگەی ئاسمانەوە وێنە گرتبوو. لەگەڵ پێشبینی دابەزانیان لە ناوچەی ئایمێرج و ئارنهێم. هێزە چەتردارەکانی یەکەمیش لەو ناوچەیەدا بوون، لە 17 ی ئەیلولدا ئەوەی چاوەڕواننەکرا ڕوویدا. لە حەڤدەی ئەیلولدا ڕۆژێکی خۆش بە دەرەوە بوو، بۆیە چاوەڕوانی شتێک ئەکرا. بارەگای پێکهاتەی سوپای بێ بە سەرکردایەتی مارشاڵ مۆدل گوازرایەوە بۆ ناوچەی ئارنهێم بۆ کاتی فریاکەوتن. ناوچەی دابەزینی چەتردارەکانی هاوپەیمانان و یەکە ئاسمانییەکان زۆر بەرفراوان بوو. ناوچەی ئارنێم کلیفس هوڤن تیبڵی گرتەوە. بەڵام کوا دابەزینی ستراتیژی لە ڕاینی خواروو وەک ئەڵمانییەکان پێشبینیان ئەکرد؟ ڕۆنشتد وای ئەبینی کە دابەزاندن لە ئاسمانەوە هیچ مانایەکی نییە گەر مەبەستێکی ستراتیژی بەدواوە نەبێ، واتە داگیرکردنی ڕاین، یاخود مەگەر هێرشێکی پیادەی لەگەڵ نەبێ کە سوپای 21 ی بریتانی پێی هەڵسێ. ڕۆنشتد زۆر دڵخۆش بوو چونکە سەرکردەیەکی زیرەکی وەکو مودڵ سەرکردایەتی هێزەکانی ئەکرد و نزیکیش بوو لە ناوچە ترسناکەکان. هێرشی بریتانییەکان لەسەر زەمیندا سەرکەوتوو نەبوو. سەرکردایەتی ڕۆژاوای ئەڵمانیا ئەو هێزانەی هاوپەیمانانی بە شەش تا حەوت تیپی سەرزەمینی و چوار تا پێنج تیپی زرێپۆش مەزەندە کردبوو. وای چاوەڕوان کردبوو کە بازگەکانی ڕاین لە ڕێگەی ویسڵ و ئارنەمەوە ئەبڕن. لە هەژدەی ئەیلوولدا هێرشی دووەمی بریتانییەکان بەهۆی زرێپۆشەکانیانەوە بەرەو ناوچەی ئایترهۆڤن ئەهاتن. لەوێش توانیان بگەن بەو هێزانەی کە لەو ناوچەیە دابەزیبوون. لە هەمان ڕۆژدا لە ناوچەی ئارنم دابەزینی دوژمن تا ئەهات زیاتر ئەبوو. توانرا یەکەی بەریتانی یەکەم و تیپی دووەم و هەشتەم و 101 ی ئەمریکی لە یەکتر جیا بکرێتەوە. تەنانەت بەپێی ڕاپۆرتی هەواڵنێرەکان لیوایەکی پۆڵەندیش بەشدار بوو تیایدا. لە ڕۆژەکانی دوای ئەو بەروارە شەڕێکی سەخت ڕوویدا لەنزیک ئارنم کە لە شەشی ئەیلولەوە تا 23 ی ئەیلول بەردەوام بوو. هێزەکانی بریتانیا هێرشەکانیان سەرکەوتوو بوو بە ئاراستەی ڕاینی خواروو. بەهەرحاڵ کوشتوبڕ لە هەردوولا زۆر بوو. 3000 ئەڵمانی بریندار بوون و کوژران. ئەمەش سەختی شەڕەکە ئەسەلمێنێ. سەرکردایەتی باڵای ئەڵمانیا هەردەم چاوەڕێی جموجۆڵی تری ئەکرد لە ڕۆژاوا. وا بیریان ئەکردەوە کە ئەتوانرا بە هێرشی پێچەوانە ئەو زەویانەی کە کەوتبووە دەست دوژمن جارێکی تر بگەڕێتەوە ژێر کۆنترۆڵیان. لە ئەیلولدا سوپای زرێپۆشی پێنجەمیان بە سەرکردایەتی مانتوفل لە ڕۆژاوای ساربێرگ جێگیر کرد. بەڵام ئەو هێزە تا ئەو کاتە ئامادەباشی شەڕی تێدا نەبوو. چونکە لە شەڕەکانی پێشووتردا یەکەکانی تووشی زەبرێکی کوشندە بووبوون. بڕیار درا تیپی زرێپۆشی دوانزەهەم بهێنرێت، پلانەکەی هێتلەر و ڕاوێژکارەکانی بۆ ڕەوانکردنی ئەو هێزە بۆ ڕۆژاوا لە ناوچەی ناسنی بۆ ئەوەی بگاتە هێڵی مۆزڵ. بۆ ئەوەی یەکەکانی ئەمریکا لە یەکتر بترازێنێ. بەڵام ڕۆنشتد بەم هەنگاوانە دڵخۆش نەبوو، چونکە وای دانابوو ئەو هێزانە ئەبێت بۆ ناوچەی ستراسبۆرگ بنێردرێت. کاتێک فەرمانەکانیان جێبەجێ کرد، ئەوسا ڕەوانەی سوپای ناوچەی ئێخن بکرێ. سوپای زرێپۆشی یەکەم توانی ڕێگە بگرێ لە هاتنە ژوورەوەی ئەمریکاییەکان. هێتلەر بەبێ پرسکردن بە ڕاوێژکارەکانی، چەندان سەرکردەی خاوەن ئەزموونی لە سەرکردایەتی هێزەکانی ئەڵمانی دوورخستەوە و سەرکردەی دیکەی لە جێگە دانان بۆ ئەوەی چارەسەری ئەو هەڵوێستە مەترسیدارە بکەن. لەم چەند هەفتەی کۆتایی ئەیلولدا بلاسکوویستی لە سەرکردایەتی گشتی پێکهاتەی سوپای جیم دوورخستەوە، مارشاڵ بالکی لە جێگەی دانا کە پێشتر لە بەرەی ڕۆژهەڵات بوو. هێتلەر وای بیر کردبۆوە کە گۆڕینی سەرکردەکان ئەتوانێت ئەم بارە ناهەموارەی هێزەکانی ئەڵمانیا بگۆڕێ. بلاسکوویست سەرکردەیەکی گەورە بوو، بە لابردنی ئەو سەرکردەیە ڕۆنشتد زۆر پێی ناخۆش بوو. ئەگەرچی باڵک زۆر ناسرابوو لە ڕۆژهەڵاتدا، بەڵام بۆ ناوچەی ڕۆژاوا کەسێکی نەناسراو بوو. ڕۆنشتد کاتێک سەرکردایەتی ڕۆژاوای وەرگرت لە ئەیلولی 1944 زۆر بایەخی بە ناوچەی ئێخن نەدا. پێشبینی ئەکرد کە هاوپەیمانان بەرەو باکووری ئەڵمانیا ئەچن لە ڕێگای ناوچەی ئێخن ڕۆدەوە، بەڵام ئەم بۆچوونەی ڕاست دەرنەچوو. ڕۆنشتد بڕوای وابوو کە سەربازی ئەڵمانی لەو ماوەیەدا، 1944، 1945، بەرزترین توانا و متمانەیان هەبوو بە خۆیان بە جیاوازی کردن لەگەڵ سەربازەکانی ساڵی 1918.